بەرخۆدان ژیانە بۆ ژیاننامەی کامیل ئەحمەدی، وەرگێڕ نەسیم غولامی، ئیدیتۆرەکان دکتۆر فاتیمە موسەوی میرەک، دکتۆر مەهناز عەلیزادە، سوسەن ڕەزایی، دیزاینەری بەرگ سیپان شوکری، چاپەمەنی ئاڤایی بوف دانیمارک، چاپی یەکەم کانونی دووەمی ساڵی 2025. شابەکی کتێبی دەنگی 978 879 429 59 32. خوێندنەوە و هەڵەچنی ناسر عەبدوڵڵاهی. سەرەتا، بەرخۆدان ژیانە. بەرخۆدان ژیانە لە فەزای هونەری و سیاسی کوردستاندا دروشم و پەیامێکی ئاشنایە کە سەرەڕای ئەوەی کارکردێکی هەمەگیر و باوی ئەوپەڕ حیزبی هەیە، ڕەگ و ڕیشەی لە ئەدەبیاتی سیاسی یەکێک لە گەورەترین حیزبەکانی کوردستاندا داکوتاوە و تا ئاستی فەلسەفەی خەباتکارانەی خۆی زەقی کردۆتەوە. سەرباری ئەمەش هەڵبژاردنی بەرخۆدان ژیانە بۆ ناوی سەرەکی ئەم کتێبە دوور لە ڕوانگە و بۆچوونی سیاسی و لایەنگری حیزبی، بۆ مانا و پەیامە دەروونی و فەلسەفە وجودییەکەی دەگەڕێتەوە کە زۆر بە جوانی و ڕاشکاوی بۆچییەتی و چۆنیەتی ژیان لەم نیشتیمانەدا پیشان دەدات. لەبەر ئەوەی ژیان لەم جوگرافیایەدا پێویستی بە ڕکابەری و خۆڕاگرییەکە بە بارتەقای ژینجیهانی تاکەکەسی و کۆمەڵایەتی. واتە خۆڕاگری بە مانای ژیان چەمکێک نییە کە تەنیا تایبەت بە مەیدانی خەباتی سیاسی و سەربازی بێ، بەڵکو خۆڕاگری لە هەمبەر هەموو ئەو شتانەیە کە ناهێڵێ تاک مافی هەڵبژاردن و ژیانێکی ئازادی هەبێت. لەم خوێندنەوەدا شورای بیروباوەڕ و نەریتە ئاینی و عورفییەکان، سنووردارێتییە کۆمەڵایەتی و ئایدۆلۆژیکییەکان و تەنانەت کلیشە زەینی و کۆتوبەندە تاکەکەسییەکانیش پەرژینێکن کە بەپێی شیکاری بەرخۆدان ژیانە دەبێ بەرەنگاریان ببینەوە و لە ڕووبەڕووبوونەوەیاندا مانایەکی نوێ بە پێکهاتەی ژیان ببەخشین. بۆیە بەرخۆدان ژیانە، سەرەڕای هەموو شیکاری و لێکدانەوەیەکی تایبەت و ناوازە، فەلسەفەی ژیانە. سەرەتا، ڕۆژێکی باراناوی زستانی ساڵی 1351 هەتاوی، باجە مەحسوم مامانی گەڕەکی مەعروفی شاری نەغەدە کە ئێستا ناوی شەقامی شافعی دووەمە، منی لە هەناوی ئامینی دایکم هێنایە دنیاوە. کوڕی گەورەی بنەماڵەی کاک کەریم بووم و بەهۆی ئەوەی ڕوانگەی ڕەگەزێتی لە مێشکی خەڵکی ئەوسادا زۆر تۆخ و چەسپاو بوو، لەدایکبوونم دوای دوو کچ وەک ڕووداوێکی گرینگ لە قەڵەم دەدرا. پەراوێز. لەگەڵ ئەوەی کە لایەنگری ئەو ڕوانگە ڕەگەزێتییە نیم کە لە ناو کۆمەڵگا نەریتییەکاندا بەرامبەر بە منداڵەکان دەکرێ و زۆر باش لە خەسارەتەکانی ئاگادارم، بەڵام پێمخۆشە بەر لە گێڕانەوەی بەسەرهاتی ژیانم، ئەم خاڵە ڕوون بکەمەوە کە ئەم باوەڕە تا ڕاددەیەکی زۆر لە سازوکار و میکانیزمی کۆمەڵگا نەریتییەکاندا ڕەگ و ڕیشەی داکوتاوە. لە وەها کۆمەڵگاگەلێکدا منداڵی کوڕ جیا لەوەی وەک هێزی کار و کۆمەک حاڵ و یارمەتیدەری باری ئابووری لە خانەوادە سەیری دەکرێ، دەشتوانێ شان بە شانی باوکی یان لە نەمانی باوکیدا پارێزەر و دەستەبەری ئاسایشی بنەماڵە بێت. هەروەها بەهۆی ئەوەی لەم چەشنە فەرهەنگانەدا کوڕان درێژەپێدەری ناوبانگی بنەماڵەیین و بە ژن هێنانیان پەرە بە بنەماڵەکەیان دەدەن، لە دایکبوونی کوڕ بە واتای بەردەوامی و بەرفرەوانتر بوونی بنەماڵەیە. کە من پێم وایە ئەم پرسانە بۆ خوێنەری کورد شتێکی تازە نییە. دەق. لە ناسنامەدا ناویان نا محەممەد. ڕەنگە لەبەر ئەوە بێ کە محەممەدێکی دیکە لە داوێنی ئامینێکی دیکە کەوتبێتەوە. بەڵام بە کامیل بانگیان دەکردم و من بووم بە کامیل و هەرگیز محەممەد بە ناوی خۆم نەزانی. محەممەدێک کە نە وەحی بۆ دابەزیبوو و نە ڕیسالەت و ئەرکێکی لەسەر شان بوو. کامیل ئەو ناوەی بوو کە لەگەڵی ڕاهاتم و ئاراستەی ژیانی دیاری کردم. پەراوێز. لە زۆرێک لە فەرهەنگەکاندا بە کوردیشەوە هەڵبژاردنی ناو بۆ کۆرپە زۆر گرینگە. ناوی کوردان زیاتر وەبیرهێنەرەوەی ئاوات و خۆزگەکانیانە. ناوگەلی وەکوو ژینا، ئازاد، کوردستان و. لە دیکەی ناوە زۆر باوەکانی کوردستان ئەو ناوانەن کە ئاماژە بە دیاردە و توخمە سروشتییەکان دەکەن. دەق. ناوێک کە لە زمانی عەڕەبی فارسیدا بە واتای کامڵ، تەواو و بێ کەموکورتییە و وای کرد کە بە درێژایی ژیانم، سەرەڕای هەموو کەمایەسییەکانم، هەوڵ بدەم بەشێک لە ماناکەی وەدی بێنم. ڕەنگە لەبەر زەقکردنەوەی ناوی کامیل بوو کە هەدام نەدا و لە بەشێکی زۆری ژیانمدا بە بێ وچان و ماندوونەناسانە هەڵوەدای بووم و بۆی گەڕام. منی کامیلی ئەم گێڕانەوە ڕێگایەکی پڕ هەوراز و نشێوم تێپەڕاند کە لەم کتێبەدا بۆتان دەگێڕمەوە. ئێستا کە ماوەیەکی زۆر نییە تەمەنی 50 ساڵانم تێپەڕاندووە، بە نیازم چیرۆکتان بۆ بگێڕمەوە. نازانم ئاخۆ ئەو ڕۆژەی کە من چاوم بە دنیا پشکوت چەند منداڵی دیکە لەو جیهانەدا لەدایک بوون. چەند کەسیان لە سەرەتای سەدەی نوێی هەتاویدا هێشتا زیندوون و چەند کەسیان بەرگەی جەنگ و هەژاری و بەدبەختیان نەگرت و ماڵاواییان لەم جیهانە کرد. ئومێد و ئاواتی چەند کەسیان لە ناو فەرهەنگە نەریتییەکان و چەقبەستوویی هزریدا کە باڵی بەسەر کۆمەڵگادا کێشاوە بەدی نەهاتووە. ئاخۆ توانیویانە جیهانێکی گەورەتر بە ئەزموون بکەن یان خۆشیان چەقیونەتە ناو ئەم بارودۆخەوە قوربانی کراون و خەڵکیان قوربانی کردووە؟ وا باشترە لێی گەڕێن. من ناتوانم بیر لە چارەنووسی هەموو یان وەک سەبت ئەحواڵیەکان دەڵێن مەوالیدی مانگی ڕێبەندانی ساڵی 1351 ی هەتاوی بکەمەوە کە چوونەتە ناو تەمەنی 50 ساڵیەوە. من بەسەرهاتی خۆمم هەیە و ئەوانیش بەسەرهاتی خۆیان. کەواتە من بەسەرهاتی خۆم دەگێڕمەوە. من ڕۆڵەی کوردستانم. ئەو نیشتمانەی هەمیشە لە هەوڵی ئازادی و ڕزگاریدایە. مێژوویەکی پڕ هەوراز و نشێوی هەیە کە بارتەقای مێژووی مەشریق زەمینە. پڕ بە باڵای بەرزی و نزمییەکانی ئەو زاگرۆسە وا کوردستان لەسەری نوستووە، بەڵام نا، نەنوستووە، بەڵکو بە شان و شکۆوە لەسەر بنار و لوتکەکانی دانیشتووە. بێدارە و نەنوستووە، بێدارییەک کە تێکەڵی ئێش و سرتەی ئازادی و ڕزگاری بێ وچانە. کاتێک چاوم بە زاگرۆس پشکوت، لە وڵاتەکەمدا کەم نەبوون ئەو کچ و ژنانەی کە لە بەریەتی خوێنی پیاوانی هۆزەکان ئاڵوگۆڕیان پێدەکرا و زۆرێک لە پیاوانیش سەرباری ئەوەی ڕەگەزی باڵادەست بوون و هێزی پیاوانەیان هەبوو لە ناسنامە کە یەکەمین مافی کۆمەڵایەتی و ئامرازی سەلماندنی شوناسە بێبەش بوون. ئەم میکانیزمی نکۆڵیکردنە بەهۆی پێویستیە ناچارییەکانی وەکو سەربازی بوو کە دەوڵەت لە چوارچێوەی دامەزراوەی دەسەڵاتدا دەیسەپاند. ئەو ڕۆژەم باش لەبیرە کە کاک کەریم باوکم چووە ئیدارەی باری کەسێتی و وتی سجیلم دەنێ با منداڵەکانم سجیلدار بن. باوکم زۆری چاوەڕوانی کرد بۆ ئەوەی تەمەنی سەربازی ئیجباری تێپەڕێنێ و بتوانێ ببێتە خاوەنی ناسنامە. ئێمە هەندێ جار باوەڕ بە حەقایەتەکان دەکەین و بە دڵ قبوڵیان دەکەین و هەندێ جار دەیاندەینە دەست خەیاڵ و هەروا بەلایاندا تێدەپەڕین. بۆ منی وەگێڕیش لە گێڕانەوەی بەسەرهاتی ژیانمدا هەندێ شوێن هەیە کە باوەڕپێکردنی ئەستەمە و لە هەندێ شوێنیشدا حەقایەت بەرەو دنیایەکم دەبا کە لە واقعی پێش چاومان ڕووناکترە. بەڕاستی ئەزموونی ژیاوی ئێمە ئاوێتەیەک لە ڕاستی و خەیاڵە کە هەندێ لە پاژەکانی ئەم ئەزموونە ژیاوە بەهۆی دابڕانی لە کاتی ئێستامان وەک ئەوپەڕ ڕاستییەک خۆی دەردەخا کە باوەڕپێکردنی چەتوونە و هەندێ لە چرکەساتەکانی وەها لە مندا ڕۆچووە کە بەشێکی گرینگی بیر و باوەڕەکانی ئێستام لە خۆ دەگرێ و لە ڕاستیدا لە حەقیقەتەکانی داهاتوو نزیکتر و بەرهەستتر دەبێت. هەمیشە چیرۆکەکان لە هاتنەوە دەست پێ دەکەن، بەڵام بەسەرهاتی من لە ڕۆشتنەوە دەست پێ دەکات. ئەو ڕۆژەی بازە مەحسوم بە دەستە خاراوەکانی منی هێنایە دنیاوە، بنەماڵەکەم زۆر خۆشحاڵ بوون و بەبێ ئەوەی بزانم ئەو هەموو شادومانی و پیرۆزباییە لەبەر چییە، لە باوەشی دایکمدا دەگریام و شیرم دەخوارد. ئامۆژنە ئەسمەر بە ڕاکەڕاکە ڕۆشت بۆ ئەوەی بە کاک کەریم بڵێ کوڕت بوو. بۆ مەگەر بەتەما بوون من چی بکەم؟ بۆچی لەدایکبوونی کۆرپەیەکی سێ کیلۆیی لەو ڕۆژە بارانییەدا ئاوا بۆ خێزانەکەم گرینگ بوو؟ من هیچ تێنەگەیشتم. نە ئەو ڕۆژەی وا بە لێدانی باجە مەحسوم قیژاندم و ماڵەوە لە دەنگی گریانەکەم زمەی هات و نە هەتا ساڵانی دواتر و تەنانەت ئێستاش نازانم کە ئایا ئەوەی دەیزانم. دروستە یان نا. ئەو ڕۆژە ساردەی مانگی شوبات یان هەمان ڕێبەندان نەمدەزانی لە هەناوی شاری نەغەدەوە چ ڕووداگەلێک دەکەونەوە. نەمدەزانی کە لە کووچە و کۆڵانەکانی زێدەکەمدا و لە باغاتی گوندەکاندا خولیای چ شتێک دەبم. ئایا ئێستا دەزانم؟ بۆ باسکردنی، دەبێ لە بەسەرهاتی هاتنم بۆ ئەم دنیاوە دەست پێ بکەم یان گێڕانەوەی ڕۆیشتنەکانم. ئەوەی ڕاستی بێ نازانم و هەر لەبەر ئەوەش نووسیم و نووسیم و ڕەنگە دیسانیش هەر نەزانم. ڕەنگە بۆ ئەوەی بڵێم کە لە کوێوە هاتووم، چاک وایە بەسەرهاتەکەم لە ڕۆیشتنەوە دەست پێ بکەم و هەموو ئەم ڕۆیشتنانە بەسەرهاتی منە، ئەو ڕۆیشتنانەی کە هەمیشە لە دووڕیانی ناچاری و هەڵبژاردندا گیریان خواردبوو. هەندێ جار خوازراو و هەندێ جاریش نەخوازراو، ئەو ڕۆشتنانەی کە هەمیشەیی و بەردەوام بووە، دەڵێی ژیانی من تێهەڵکێشێکی ڕۆیشتن و نەمانەکان بووە و دەربازبوون لێیان حاشاهەڵنەگرە. کامیل ئەحمەدی، مارسی 2024 ی زاینی، بەرابەر بە خاکەلێوەی 2724 ی کوردی. سپاس و پێزانین. مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتییە و هەر ئەمەش وای کردووە کە ڕەوتی ژیانی هەر کەسێک بە شێوەی ناچاری پەیوەندییەکی دیالیکتیکی لەگەڵ زۆر پێکهاتەی وەکوو ئابووری، کۆمەڵایەتی، فەرهەنگی و هتد. هەبێت. منیش لە گێڕانەوەی گەشتێک بە ڕابردووی ژیانمدا نەک هەر مێژووی ڕۆژگاری خۆم باس دەکەم، بەڵکوو ناچارم ئەو بابەتانە هەڵکڕێنم کە لە مێژووی سیاسی، ئابووری و فەرهەنگی و کۆمەڵایەتی شار و وڵات و ناوچەکەدا ڕوویان داوە و کاریگەرییان لەسەر ژیانی من و خانەوادەکەم داناوە. هەر بۆیە ئەم دەقە جیا لەوەی سەرگوزەشتەیەکی تاکەکەسییە، هەندێ لە ڕەهەندەکانی مێژووی هاوچەرخی کوردستان و ئێران کە تا هەنووکە مێژووزانان و کۆمەڵناسان باسیان نەکردووە، ڕووماڵ دەکا و وێنەیەک لە خەڵکناسی کۆمەڵایەتی و سیاسی ناوچەکە دەخاتە ڕوو. لە ئێستادا فایلی کوردی و فارسی ئەم بەرهەمە بە شێوەی ئەلێکترۆنی و بێ بەرامبەر کەوتۆتە بەر دەست هۆگران، توێژەران و خوێنەرانی خۆی و بەم زوانە بۆ سەر زمانی ئینگلیسی وەردەگێڕدرێتەوە و دەخرێتە بەر دەستی هۆگران. ئەم بەرهەمە بۆ نووسین و ڕێکخستن و ئامادەکردن سێ ساڵ و نیوی خایاندووە. کە لەم ماوەدا کەسانێکی زۆر لە ڕۆڵی جۆراوجۆردا بەشداری و هاوکاریان کردووم کە چاوی یەک بە یەکیان ماچ دەکەم. هەندێک لە دامەزراوە و ڕێکخراوەکان، هەندێک کەس لەسەر ئاستی خۆجێیی، نیشتیمانی و ناوچەیی و جیهانی کە ڕاوێژی باشیان پێدام و ڕاستی دەیتا و زانیارییەکانیان کۆنترۆڵ دەکرد. هەندێ لە پیران و بەساڵاچووانی ناوچەکە، پیرەکانی بنەماڵە و ناسیاوە تێگەیشتووەکان کە بە هۆی ئەوەی یادەوەری و ئەزموونەکانی ڕابردوو و گێڕانەوەی ناوەرۆکی بینراوی مێژووی ژیاویان خستە بەردەستی من، بوونە هۆی ئەوەی کە هەندێ لە بەشەکانی ئەم ڕابردووە شاراوە تازە ببێتەوە. دەستخۆشی لە دووبارە خوێنەکان، وەرگێڕان، ڕاوێژکاران، دیزاینەران و ئیدیتۆرەکان و هەموو ئەو دۆستانەی دەکەم کە لە پرۆسەی نووسین، توێژینەوە و ئامادەکردن و بڵاوکردنەوەی گەشتێک بە ناو مێژووی من و ئێمەدا ڕۆڵیان گێڕاوە و پاڵپشتی و هاوڕێیەتیان لە بەرەو پێشخستن و دەوڵەمەندکردنی ئەم کارە سوودبەخش بووە. من خۆم بە قەرزداری مێهر و پیاوەتی خێزانەکەم دەزانم کە بە سینگفراوانی بەرگەی نەبوونی منیان لە ناو ماڵدا گرتووە و بە گیان و دڵ لە خۆیان بووراون و بە ڕاوێژ و هاوبیرییەکانیان ناوەڕۆکی ئەم بەرهەمەیان دەوڵەمەند کرد. سپاسی خۆم ئاراستەی یەک بە یەکی یاران و هاوڕێیان دەکەم و ئومێد دەخوازم ئەم بەرهەمە ببێتە هەوێنی ڕوونتر بوونی ئاسۆی ئاشتی و زەمینەسازی یەکیەتی بێت بۆ دروستکردنی داهاتوویەکی گەشتر. ناوی هەموو بەشداربووان لەم چەند دێڕەدا جێی نابێتەوە و هەندێ لە هاوکاران کە دەورێکی سەرەکیان لەم بەرهەمەدا هەیە بەهۆی هەلومەرجی کاری و پرسی دیکەوە نەیانویست لە بەشی سپاس و پێزانیندا ناویان بهێنرێت. بەڵام من بەو پەڕی خاکەڕاییەوە هەموویان لە ئامێز دەگرم و لەبەر ئەندێشە جوانەکانیان کە لەم بەرهەمەدا دیارە، ماندووبوونیانم لەبەرچاوە. پێویستە سپاسێکی تایبەتی هەندێ لە هاوکارەکانم بکەم و پێیان دەڵێم کە دڵگەورەیی لە هەوراز و نشێوەکانیان لە کاتی توێژینەوەدا بەرز دەنرخێنم. دەستی ئێوەی هاوڕێیانی ئازیزم دەگوشم و لەبەر ئەندێشە و هزرە مەزنەکانتان ئاواتی بەرزفڕینتان بۆ دەخوازم. ئەو ڕاوێژکار و دووبارە خوێنە هێژایانەی ئەم ژیاننامە کە بە ڕێنوێنییەکانیان هەمیشە لە گەڵم بوون، دکتۆر فاتیمە موسەوی میرەک، سوێسن ڕەزایی، دکتۆر مەهناز عەلیزادە. شەفەق ڕەحمانی، خالید ئەحمەدیان، زۆر سپاسیان دەکەم. لە ئاگادارانی ناوچەیی و خۆجێیی، دۆستان و خزم و کەسەکان کە بۆ کۆکردنەوە، لێکدانەوەی ڕووداوەکان، ناو و گێڕانەوەی ژێدەرەکان هاوکاریان کردووم، لەوانە حامید ئەمین عەشایری، ئەحمەد حسێنی، ئاگری ئیسماعیل نژاد، تاهیر قەدیریان، مامۆستا حەسەن واژی، دکتۆر ئەحمەد بوخارایی، عەلی بوداغی، پەیمان عەبدوڵڵازادە، ساڵح ڕەحیمی، دکتۆر موحسین ڕەحیمی، حسێن ڕەحیمی، ئەحمەد ئەحمەدی، مەحبوبە و تەبیبە و کانی ئەحمەدی، ساڵح ئیمامی، مستەفا ئەحمەدی، عەلی کەریمی، زێنەب و مریەم و خەجیج ئەحمەدی، مراد ئەحمەدی، ڕەسوڵ ڕەحمانی، یەسب سوڵتانی، ئەبوبەکر قادری، هیلاری بورج، هارڤی بێرگێس، دانیکا ئێسڵ، جان فلاکلەند، جۆردی سێلێمولا، مۆرای ڕەمەزان، کامەران سەنایی، ئەسعەد ئەمین عەشایری، حەمزە بایزیدی، بڵێسە دێهقان، ئەحمەد سەفا، مامۆستا حەسەن شیوەسەڵ، جەلال لاهیجانی، حسێن کرمانج، سلێمان کاشانی، مامۆستا جەماڵ واژی، دکتۆر یەحیا شەریعەتنیا، پەروین فەرهەنگ، سابیر ئیمامی، موحسین ئەحمەدی، تەها مستەفاپوور، دکتۆر شەرمین ئەلحەق، ئومێد مستەفاپوور، عەلی یەکاو، جەعفەر یەکاو، تەها ئەحمەدی، قادرو عەلی ئینفرادی، خەبات مەنگوڕی و حەسەن ڕەشیدی ئەو پەڕی دەستخۆشیان لێ دەکەم. پەڕڕازێنی جوانکار و بەسەلیقە و بەسەبر، مەحموود ڕەزا تەفەقودی و ڕازێنەری ڕووبەرگ، دەستی ماندووبوونی دەگوشم. هاوکاران و ئۆرگان و ڕێکخراوەگەلی وەکوو، کتێبخانەی نیشتیمانیی بەریتانیا، ئەرشیڤی نیشتیمانی، کتێبخانەی هامێرسمیس، کتێبخانەی ئێرانیان، کتێبخانەی ناوەندیی کوردانی باکووری لەندەن، زانکۆی هەولێر و سلێمانی، ئەرشیڤی هەندێ لە حیزبە ئێرانی و کوردستانییەکان، ناوەندی فەرهەنگ و ئەدەبی ئامەد و مۆزەخانەی هەولێر، بەوەی کە ئیمکانیات و ئەرشیڤ و ژێدەر و کتێبیان نایە بەر دەستم و منیش توانیم بە هۆی ئەوانەوە ئەم ژیاننامە بنووسم، تا ماوم قەرزداری هاوکارییەکانیانم. وەرزی یەکەم خەباتی بێوچان بۆ ژیان. پێشەکی. ڕۆشتن لەوانەیە وەک شتێکی بۆماوەی بە میرات بۆمان بەجێ مابێ. ڕەنگە بتهەوێ بمێنیتەوە و لە سوچێکی ئەم جیهانەدا داهاتووت دیاری بکەی. بەڵام وازت لێ ناهێنێت، بانگت دەکا. بژنەوی یا نەژنەوی، دەبینی کە بەڕێوەی. هەندێ جار ئەم بیر و خەیاڵانە لای خۆم تاوتوێ دەکەمەوە و لە دواجاردا دەڵێم، ڕەنگە ڕۆیشتن لە خوێنی هەندێ لە بنیادەمەکاندایە، چارەنووسێکی حەتمی بێت کە بژاردەیەکی بۆ نییە. ڕۆشتن هەمیشە جووڵە لە شوێنێکەوە بۆ شوێنێکی دیکە نییە و هەندێ جار گەشتێکی دەروونی گەورەیە. نازانم باپیرانم تەنیا لە ڕەوتێکی جوگرافیاییەوە لە جێگایەکەوە چوونەتە جێگایەکی دیکە یان سەفەری دەروونیشیان هەبووە. بەڵام باش دەزانم کە خۆم هەردوو گەشتەکەم بە ئەزموون کردووە. پێدەچێ سەفەر خۆی مرۆڤەکانی دەستنیشان دەکات. دەڵێی بە پەنجە هەڵیان دەبژێرێ و پێت دەڵێ خۆ ناکرێ هەر لەو شوێنە بمێنیتەوە وا دڵت لەوێیە. پاشان تۆ دڵت لە نێوان مان و نەمان دڕدونگ دەبێ. دەزانی لەگەڵ دانیشتوانی وڵاتی دایکیت تێکەڵ بووی و وەکوو گیایەکی نەوڕەس ئاتاجی خاک و ئاو و خۆری، بەڵام جگە لە بەجێهێشتنی زێد و نیشتەجێ بوون لە دوورە وڵاتان هیچ دەرەتانێکی دیکەت نییە. وێدەچێ هەمیشە ئاڵۆزییەک لە نێوان ڕۆشتن و مانەوە تێهەڵکێشی من، ئێمە و هەموو دانیشتوانی وڵاتی دایکیم بووە و ژیانی کۆمەڵایەتی ئەم وڵاتە هەمیشە ئاوێتەی هەڵاتن و کۆچکردن بووە. باسی باپیرانم و باسی ڕۆیشتنە بەردەوامەکانیان دەکەم. ڕۆیشتنی میراتی و بۆماوەیی کە لە دوو سەدەی ڕابردووەوە دەستی پێکردووە و گەیشتووە بە من. بۆ گێڕانەوەی بەسەرهاتەکەم دەبێ ئێوەش لەگەڵ خۆم ببەمەوە بۆ 200 ساڵ لەمەوبەر بۆ ئەوەی بزانن باوانم بۆچی هەر جارێک بە هۆکارێک لە دەڤەرێکەوە بۆ دەڤەرێکی تر و لە لادێیەکەوە بۆ لادێیەکی دیکە کۆچیان کردووە و. ئەم سێبەری قورسی ڕۆیشتنە بۆچی دەستبەردارمان نابێت؟ لە ئەنجامی ئەم ڕۆیشتنە هەمیشەییانە لە سەردەمانی کۆندا شتێکی ئەوتۆ نازانم. بەڵام من کەسێکی بەختەوەرم کە پێوشوێنی بەسەرهاتی ڕۆیشتنەکەیانم کردووە و لە گەورەترەکانمەوە بەسەرهات و گێڕانەوەی زۆرم لە بارەیانەوە بیستووە و لەبەرم کردووە. ئەم بەسەرهاتانە یان چاکتر بڵێم ئەم ڕەگ و ڕیشانە لە سوچێکی زەینمدا ماوەتەوە و لە ڕێگە و کوێرە ڕێگاکانی ژیانمدا ئەو ڕۆیشتنانەم وەبیر خۆم هێناوەتەوە. تەنانەت هەندێ جار هەر لەو ڕێگایانەوە تێپەڕیوم وا باپیرانم لەوێوە جەنگاون و کۆچیان کردووە. بۆ گێڕانەوەی حەقایەتی ژیانم لە پێشدا ئێوە دەبەمە ناو ڕابردوو و فەزای ژیاوم. کەواتە لەم بەشەدا قسە لەسەر ڕابردووی خانەوادەیی، فەرهەنگ و جوگرافیای ناوچەکە، تەنانەت سیاسەت و مرۆڤەکانی ژیانم دەکەم. لە ئەویترە گرینگەکانی ژیانم ئەو کەسانەی لە ئێستای مندا پشتی سەرەکیان بەردەکەوێت. دەڵێی من بەرساز و بەرهەمی ئەزموونێکی ژیاوم کە لە بوونی ئەوان مانای وەرگرتووە. لەوانەیە هەندێ جار وابزانن بڕێ لەم زانیارییانە سوودێکی وایان بۆتان نییە، بەڵام کەسایەتییەکانی ناو ئەم بەشە بە شێوەی بەرهەست و نابەرهەست لە سەرتاسەری ئەم کتێبەدا بوونیان هەیە. ئەوان هەتا دواپەڕی ئەم کتێبە لەگەڵتانن، هەروەکو چۆن ماوەی تەمەنێکە لەم جیهانەدا لەگەڵ من هاوسەفەرن. بەشی یەکەم، کۆچەرانی ماڵە باوان. بەسەرهاتی گەورە ساڵەکان دەیبردم بۆ قەمتەرێ و لە خەیاڵمدا بەرەو مەحاڵ سەفەرم دەکرد. ئەو شوێنەی کە زۆرێک لە باپیرانم بە ڕەچەڵەک خەڵکی ئەوێن. لە ماوەی دوو سەدەی ڕابردوودا، واتە ناوەڕاستەکانی سەدەی یازدەهەمی هەتاوی لە مەحاڵ دوو برا بە ناوەکانی ڕەسووڵ و محەممەد ناسراو بە ڕەسوو ئاڵی و حەمەداڵی دەژیان. پاشگری ئاڵی کە تێکەڵی ناوەکەیان بووە، پەیوەندی بە نازناوەکەیانەوە هەیە کە دەگەڕێتەوە بۆ حەقایەتێکی سەرنجڕاکێشی مێژووی بیر و باوەڕی ئەم وڵاتە. لە ئێران هەتا سەدەی ڕابردوو، دەبێتە 103 ساڵ بەر لە ئێستا، ناسنامەمان نەبوو، خەڵک بە پیشە، لێهاتوویی یان پێناسەیەکی دیاریکراو دەناسرانەوە، ڕێک وەکوو ئەم دوو برا. ئەگەر شارەزای زمان و فەرهەنگی کوردی نەبن، ڕەنگە نەزانن پاشگری ناوی ئەم دوو برا ڕەگ و ڕیشەی لە کام بیر و باوەڕدا داکوتاوە و بۆچی خەڵکی مەحاڵ ناوی ڕەسووڵ و محەممەد بۆ ڕەسوو و حەمەد کورت دەکەنەوە و ئاڵی بە ناوەکەیانەوە دەلکێنن. بڕواداربوون بە هەبوونی بوونەوەری ئەوپەڕسروشتی لە بیر و باوەڕە باوەکانی زۆربەی فەرهەنگ و ئیتنیکەکاندا هەبووە. کورد بەم جۆرە بوونەوەرانەی وتووە ئاڵ یان شەوە. وەک دەڵێن ئەم جەنابی ئاڵە دەچووە سەر ژنی دووگیان و پاش ئەوەی پەلاماری کۆرپەکەی دەدا ئەوی دەکوشت. بە باوەڕی خەڵک کەم کەس ئەم توانایانەیان هەبوو کە بە دەرزی قولابی ئەم بوونەوەرە ئەوپڕسروشتیانە بگرن و بەم کەسانەیان دەوت ئاڵگر واتە جندۆکەگر. لەو ڕۆژگارانەدا ئەگەر کەسێک بیتوانیبایە ئەم جندۆکانە بگرێ زۆر خۆشبەخت و جێی ڕێز و سەرنجی هەمووان بوو. چونکە لە ڕووی کۆمەڵایەتییەوە خاوەن هێزێکی سەیر بوون و خەڵکیش بۆ چارەسەری ئاریشە و کێشە ئاڵۆزەکانیان لە ڕێگەی ئەم جندۆکەگرانەوە دەستەودامێنی بوونەوەر ئەوپەڕسروشتییەکان دەبوون. خەڵکی دەڤەری مەحاڵ پێیان وابوو کە حەمەداڵی و ڕەسووئاڵی ئەم هێز و توانایەیان تێدا هەیە. لە حەقایەتە زارەکییەکاندا دەگێڕنەوە کە حەمەداڵی بە دەرزی قولاو جندۆکەیەکی لە ماڵەکەیدا زیندانی کردبوو. لێتان نەشارینەوە سوودمەندبوون لەم توانایە کە بەگوێرەی بیر و باوەڕی جەماوەر بۆ ماوەیی بوو، ئامرازێکی باش بۆ بەدەستهێنانی دەسەڵاتی کۆمەڵایەتی و ڕێز و پێگە نە تەنیا لە شار یان گوندەکەی خۆیان بەڵکو لە ناوچەکانی دەوروبەریش بوو. ئەم کەسانە لە ناو کۆمەڵگادا ڕێزێکی زۆریان هەبوو، خەڵک بۆ کێشەکانیان دەچوونە لای ئەوان. ماڵەکانیشان هەمیشە شوێنی هاتوچۆی کەسانی جۆراوجۆر بوو کە هەر ئەم بابەتە وای کرد کە ئەمانە لە ناو خەڵکدا پێگەیەکی چاکیان هەبێت. جندۆکەی قوڕبەسەر بە پاڕانەوە و لاڵانەوە و بە بەڵێنی ئەوەی کە ئەگەر بەڕەڵڵام بکەی فڵان و فیسارت بۆ دەکەم، خۆی لە دەست برا گەورەکە ڕزگار دەکرد. براکان ئەویان بەڕەڵڵا دەکرد، بەڵام جندۆکەی ڕزگار بوو، لە خزمەتیاندا دەبوو و فڵان و فیساری بۆ دەکردن. ڕوون نییە ئەم ئەفسانە و گێڕانەوە زارەکییانە حەقیقەتیان هەیە یان تەنیا حەقایەتن. بەڵام بەشێکی بچووکی ئەو زانیارییانەن کە من و ئەندامانی دیکەی خێزان لەمەڕ باپیرانمان بیستوومانە. حەمەداڵی و ڕەسوو ئاڵی ناوەڕاستەکانی سەدەی یازدەهەمی هەتاوی لە گوندی خاتوونباغ لەدایک بوون و ماوەیەکی زۆر پێکەوە ژیاون. پاشان دەچنە گوندی قەمتەرێ لە میرەدێی ئاغتاچی ڕۆژاوا کە پێی دەوترا دەڤەری مەحاڵ و بە زستانە با و بۆران و بەفرییەکەی بەناوبانگە. بەپێی دەقە مێژوویەکانی کوردستان و گێڕانەوەی زارەکی خەڵکی ناوچەکە، لە کۆنەوە هەتا هەنووکە لە هەردوو لای جادەی مهاباد سێ تاقم یان تایفە دەژیان. مەحاڵییەکانی بەری ڕاست نێوان مهاباد و بۆکان و عەشیرەتەکانی موکری و مەرزینگ لای چەپ و ڕۆژهەڵاتی جادە سنووری میاندواو و مهاباد. لە ساڵانی نەزۆر کۆن پیشەی سەرەکی هەرسێ تایفەکە ئاژەڵداری و جوتیاری و باخەوانی بووە و هێشتاش لەم گوندانەدا سەرقاڵی ئەم ئیشانەن. بگێڕەوە زارەکییەکان بەسەرهاتی زۆر سەبارەت بە زەماوەندی نێوان ئەم دوو تایفە دەزانن. بەرخۆدان ژیانە خۆژیان نامەی کامیل ئەحمەدی وەرزی یەکەم خەباتی بێوچان بۆ ژیان بەشی دوو لە کوێوە هاتوو؟ ئا دەکرێ ئاشنا و شارەزای زانستی خەڵکناسی و مرۆڤناسی بی، بەڵام بڕوات بە وشە و چەمکی ڕەسەن و هەموو لقەکانی هەبێت؟ ڕەسەنایەتی ئەویش لە نیژاددا لە ڕووی زانستی ژێنێتیک و بۆماوەییەوە گاڵتە بە خۆکردنە. مرۆڤ میلیۆنەها ساڵ ڕەوتی گوورانی تێپەڕاندووە و لە کیشوەری ئافریقای ئێستاوە بارگە و بنەی لە کۆڵ ناوە و بە هەموو جیهاندا گەڕاوە. لە ماوەی ئەم هەموو ساڵەدا تێکەڵی هەموو چەشنە گوورانێکی مرۆڤەکان بووە و بە گوێرەی تەمەنی پیری جیهان ماوەیەک لە سووچێکدا حەساوەتەوە و ناوێکیان بەسەر نیژاد و ڕەچەڵەکیدا سەپاندووە. پاش سەدەها کۆچکردن و کۆچەری لە شوێنێکی دیاریکراودا نیشتەجێ بووە و ئەو شوێنەی بە ماڵ، گوند و شار و وڵات ناوزەد کردووە. ئاڵایەکی هەیە و پاسپۆرتێک کە بەوە دەتوانێ گەشتی ئەو وڵاتانەی بکا کە وەکو خۆی شوناسی تایبەتیان هەیە. دەمزانی ئەوڕۆکە هەندێ کەس لە ڕێگەی تاقیکردنەوەی دێ ئێن ئەیەوە دەیانهەوێ ئاراستەی کۆچکردنی باپیرانی خۆیان و ئەم حەقیقەتە بدۆزنەوە بۆ ئەوەی بتوانن وڵامی ئەم پرسیارە بدەنەوە کە ئایا تۆ هەمان ئەو کورد یان عەڕەبە ڕەسەنەی کە جەختی لەسەر دەکەیتەوە؟ لە من وابوو کە تەنانەت ئەنجامدانی ئەم تاقیکردنەوە ڕەگەزپەرستییە، چونکە ئەم پرسیارە سەرەکییە هێشتا وەکو خۆی مابوو کە، ئاخۆ ئەوە زمان و فەرهەنگ و شارستانییەت و هتدە کە منی کردووە بە تاکێکی کورد، یان خوێن و گۆشت و پێکهاتەی پڕۆتینی ناو لەشم؟ بەردەوام لە خۆم دەپرسی مەگەر بەشێک لە بیر و باوەڕەکانی حیزبگەلی وەکو نازیسم و فاشیزم لەسەر بنەمای ژێنێتیک و بۆماوەیی نەبوو؟ بەڵام لە کاتی نووسینی ئەم ژیاننامەدا زۆر لەگەڵ خۆم جوابەجەنجێم کرد و لە کۆتاییدا بۆ تاقیکردنەوەی هێڵی گوورانی مێژووی زارەکی خێڵ و ڕەچەڵەکم کە گەورەترەکان لەم بارەوە بۆیان باس کردووم ئەم تاقیکردنەوەم ئەنجام دا. ئەوەی کە لە چوارچێوەی تاقیگە ئەمە تا چەندە دروستە و چەندە ئەم ئوستوورە و کۆچکردن و چیرۆکە ورووژێنەرانە و تێکەڵ بوون لەگەڵ خەڵکانی دیکە من ڕاکێشی ئەم گەردوونە دەکا لە خۆیدا جێی سەرنجە. پاش ڕاگەیاندنی ئەنجامەکە لە دوو ڕووەوە سەرسام مام. یەکەم ئەوەی کە چیرۆکی زۆرێک لە کۆچ و شوێنەکانی ژیانی باپیرانم لە ناوچەی مێزۆپۆتامیا و کوردستانی ئەوڕۆیی لە مێژووی هاوچەرخدا ڕاستە و ڕابردووی لەمێژینەی ئاخافتنمانی بە زمانی کوردی لە بناری زنجیرە چیاکانی زاگرۆس پشتڕاست دەکردەوە. ڕوانگەکەی دیکە ئەوەیە کە ئەنجامی تاقیکردنەوەکە ئاراستەی کۆچکردنی مرۆڤی لە چەند ملیۆن ساڵ لەمەوبەر لە کیشوەری ئەفریقاوە بۆ کیشوەری ئەوڕوپا پیشان دەدا. لە درێژەی ڕێگەی ڕزگاربوونی مرۆڤ لە سەردەمی سەهۆڵبەندان بە تێپەڕبوون لە ناوەندی ئەوڕوپای ئەوڕۆیی و هاتنە ناو کیشوەری ئاسیا و لە کۆتاییدا نیشتەجێبوون لە پارێزگای مەلەدیە لە باکوری کوردستان و. ژیانکردن لە دەوروبەری زاگرۆس دیار بوو، ئینجا بەرەو کوردستانی ڕۆژهەڵات و تەنانەت دەگاتە هەندێ ناوچە لە ناوەند و باکووری ئێران. باپیرانی من دوای چەندین قۆناغی دوور و درێژی کۆچکردن و گەرمێن و کوێستانکردن، لە چەند سەدەی بەر لە ئێستا دواجار لە ناوچەی مەحاڵ و ئینجا موکریان یەکجێ نشین بوون. ئەم تاقیکردنەوە جیا لە پیشاندانی ڕێگاکانی تێپەڕینی باپیرانم، پەیوەندی کەسانی دیکەی خزمانی دایکی و باوکیشم بۆ دەرخست و دەرچەیەکی نوێی بەرەوڕووی پەیوەندی خزمایەتی نوێ کردەوە کە هەندێکیان لەسەر بنەمای هاوبەشی DNA ەوە وەک خزمی خوێنی بۆ من لە قەڵەم دەدرێن. سەیر لەوەدایە هەر کورد نین و لە ناویاندا عەڕەب، قەوقاز، گورجی و نیژادە ئەوڕوپی و ئاساییەکانیشی تێدایە. بێینەوە سەر باسەکەمان، شوێنی ژیانکردنی مەحاڵییەکان پڕ حەشیمەت بووە و هەندێکیان چەندین جار شوێنی ژیانی خۆیان گۆڕیوە. حەمداڵی و ڕەسۆئاڵیش وەکو زۆرێک لە خەڵکی ئەم دەڤەرە چەندین جار لە لادێیەکەوە بەرەو لادێیەکی دیکە کۆچیان کردووە. لەو سەردەمەدا ئاغاکان دەسەڵاتێکی زۆریان بووە و دەیانتوانی بە هەر پەڵپ و بیانوویەکی وەکو باش کارنەکردن یان لاساری ڕایەت لە گوند دەربکەن. پێدەچێ حەمداڵی و ڕەسوئاڵی لە بارودۆخی هەژموونی سیستەمی ئاغاڕایەتیدا بوونەتە هەڕەشەیەک بۆ سەر دەسەڵاتی ئاغاکانی دێ و جار نە جارێک ناچار بە کۆچکردن دەبوون. باپیرانم دوای خاتوون باغ چوونەتە دەرمان و لەوێشەوە بەرەو حاجی ئالیکەندی کۆچیان کردووە. مانەوەیان لەم گوندانەدا زۆری نەخایاندووە هەتا ئەوەی کە پاش ئەو هەموو کۆچکردنە پەیتا پەیتایە ئیتر بۆ هەمیشە لە دێی قەنترێ گیرساونەتەوە. بە گوێرەی بیستراو و خوێندنەوەکانم لە حەمداڵی و ڕەسووئاڵی دوو خێزان کەوتوونەتەوە. حەمداڵی چوار کوڕی بە ناوەکانی، مستەفا، ڕەحمان، ڕەحیم و مام حەمەدەمین بووە کە مستەفا گەورەکەیانە و باوکی عەلی باپیرم بووە. خەلیل، مەحموود، کەریم و ئەحمەد و ڕابی منداڵەکانی تری مستەفا حەمداڵین. ئەحمەد هەر لە تافی منداڵی و کەریم لە هەڕەتی گەنجێتی دەمرن و دوای چەند ساڵ باوکم و مامم بە ناوی ئەوانەوە ناو دەنرێن. کەریم کچێکی بە ناوی زارا لێ بەجێ دەمێنێ کە پێیان دەوت دادە زارا و مامی بەخێوی کردووە. پاش مەرگی مستەفا، خەلیلی کوڕە گەورەی دادە زارا و محەممەدی کوڕی دێنێتە لای خۆی. مام حەمەدەمین ڕۆڵەی لێ نەکەوتەوە. منداڵەکانی ڕەحمان ئێستا شۆرەتیان جیاوازە و شۆرەتیان ڕەحمانییە، بە سەرکردایەتی کوڕە گەورەکەی، واتە کاک ڕەسوو، پاش نیشتەجێبوون لە دەڤەرەکانی شاماتی مەهاباد، چوونەتە گوندی ماسوێ کە یەکێک لە دێهاتەکانی نەغەدەیە و هەتا هەنووکەش لەو شارە دەژین. زۆربەی نەوەکانی تایفەی ڕەسووئاڵی بە شۆرەتگەلی وەکوو خزری، قادری ئەقدەم و سوڵتانی نیشتەجێی گوندی باپیری دایکیم، واتە گرداشەوانن و هەندێکی تریشیان لە دێهاتەکانی دیکەی ئەو دەڤەرە، واتە شاوەلە و وەزنێ لە نزیک شاری نەغەدە بڵاو بوونەتەوە. لقە لاوەکییەکانی دیکەی تایفەی ئاڵییەکان کە گەورەکەیان ناوی حەسەنە، ئامۆزای ئاڵییەکانن. پاش ساڵانێکی زۆر یەکێک لە کوڕەکانی کە جوتیارێکی تەردەست و لێهاتوو بوو، بە یەکجار ئاودێرکردنی زەویەکەی، گەنمێکی زۆری بەرهەم هێنا و بە یەکاو ناسرا. بە پێچەوانەی نەوەکانی تری ئاڵییەکان، لقێک لە کوڕانی ڕەسوو ئاڵی، حەسەن، برایم و ناسر، کۆچیان بۆ ناوچەکانی دیکە نەکرد و پاش خاتوون باغ چوونە گوندی بەناوبانگی سەهۆڵان. پاشان چوونە ئاچی دەرە و کانی ڕەش و لە دەڤەری مەحاڵ نیشتەجێ بوون. ئێستا نەوە گەنجترەکانیان بەرەو هەردوو شاری مەهاباد و بۆکان کۆچیان کردووە و لە ماوەی چەندین ساڵدا لە ڕێگەی هاوسەرگیری لەگەڵ خزمان پەیوەندی خزمایەتی نێوان ئەم دوو لقە پارێزراوە. دەستپێک و کۆتایی کۆچەکانی کوێخا. بەپێی ڕێککەوتی تۆمارکراوی ناسنامە، خەلیل لە ساڵی 1272 هەتاوی لەدایک بووە، بەڵام لەوە دەچێت لەدایکبووی 1280 هەتاوی بێت. ناوبراو کوڕی گەورەی مستەفا بوو کە چارەنووسی زۆرێک لە ئەندامانی تایفەی ئاڵییەکان بە تایبەت لقی حەمداڵی و خانەوادەی خۆی کە دواتر شۆرەتی ئەحمەدیان هەڵبژارد گۆڕی. بە گوێرەی گێڕانەوەی کەسانی دەوروبەر، خەلیل پیاوێکی پڕ هەیمەنە، باوک سالار، بوێر و بیرتیژ و کاسب بوو. ناوبراو لە گوندی قەمتەرێ دەچێتە خوازبێنی و کاتێک ماڵی باوکی کچە ڕازی نابن و کچەی پێنادەن، ئەویش کچەکە هەڵدەگرێ و پاش مەسڵەحەتێک کە لە کۆمەڵگای ئەوسادا باو بووە، هاوسەرگیری لەگەڵدا دەکات. پەراوێز، ڕەدووکەوتن واتە ڕاکردنی کچێک لەگەڵ ئەو کوڕەی وا خۆشی دەوێ و بۆ کوڕیش هەڵگرتن واتە ڕاکردن لەگەڵ ئەو کچەی وا خۆشی دەوێت. کە لە هەردوو حاڵەتدا پیاو بکەرە و واتایەکی ڕەگەزێتی هەیە. ئەم نەریتە بە ناو و تایبەتمەندی جۆراوجۆرەوە لە ناو تورک و نەتەوەکانی دیکەشدا بوونی هەیە. لە ناوچەی موکریان هاوسەرگیری لە جۆری ڕفاندن، هەڵگرتن و ڕەدووکەوتن تا ڕاددەیەک باو بووە و هێشتاش جار جار ڕوو دەدا. با بەر لە درێژەدان بەم بەسەرهاتە، سەبارەت بە جۆرەکانی هاوسەرگیری لە ناو کوردان بدوێم. هاوسەرگیری ناوەندێکە و لە کۆمەڵگای کوردیدا چەندەها جۆری جیاوازی هەیە. جیا لە هاوسەرگیری ڕفاندن یان هەڵگیرانی کوڕ و کچ لەگەڵ یەکتر، هاوسەرگیری ژن بە ژن یەکێکی دیکە لە جۆرەکانی هاوسەرگیری بوو کە خوشک و برایەک لەگەڵ خوشک و برایەکی دیکە هاوسەرگیریان دەکرد. هاوسەرگیری سەر لانکە جۆرێکی دیکەی هاوسەرگیرییە کە بنەماڵەکان لە کاتی لەدایکبوونی منداڵەکانیان ئەوانیان بۆ یەکتر نیشانە دەکرد. هاوسەرگیری بە خوێن کە لە درێژەدا باسی دەکەین. کاتێک کچ و کوڕێک دڵیان بە یەکەوە دەبێ و خانەوادەی کچە نایدەن بە کوڕە، هەندێ جار کوڕە کچەی هەڵدەگرت. ئەم هەڵگرتنە لە ڕاستیدا نواندنی دەسەڵات و پیاوەتی کوڕێکە کە دەیهەوێ باڵق بوون و گەورەساڵی خۆی بسەلمێنێ و کاتێک ڕوو دەدا کە کەسەکە بێجگە لە ڕاکردن لە یاسا باڵادەستەکانی کۆمەڵگا ناتوانێ بە هیچ شێوازێکی دیکە ئامانجی خۆی بپێکێت. کچە بە پاڵپشتی کوڕە بڕیار دەدا بەدزیەوە لە ماڵی باوکی ڕابکا بۆ ئەوەی دواتر لە کاتی مەسڵەحەتکردنی بنەماڵەکاندا هاوسەرگیری بکەن. کۆمەڵگا نەریتخوازەکان بۆ چارەسەری ئەم کێشە کە دەرەنجامی هەڵگیرانە ڕێگە چارەیەکیان دۆزیوەتەوە کە هەڵبەت قوربانی زۆریشی لێکەوتۆتەوە. بۆ ئاشتکردنەوە و سازان کچێکیان لە ماڵی باوکی ئەو کوڕەی وا ژنی هەڵگرتووە دەدا بە کوڕی ئەو ماڵەی وا کچەکەیان ڕەدوو کەوتووە بۆ ئەوەی بەم شێوە داوێنیان پاک بکەنەوە. لە ڕاستیدا کۆمەڵگا شێوازی ئاڵوگۆڕ کردنی وەک ڕێکارێک بۆ سڕینەوەی ئەو کارلێکە ناڕەزایەتی و هەستانە بەکار دەبرد کە دەرەنجام ئەم دیاردە کۆمەڵایەتیە بوو. زاراوەی بەرخوێنیان بۆ ئەم دیاردە بەکار هێناوە کە بە واتای خوێنباییە. لە گۆشەنیگایەکی دیکەشەوە دەتوانین ئەم جۆرە هاوسەرگیرییانە لەلایەن کچانەوە بە خەباتێکی ڕەگەزێتی تەوەر و ژنانە دژ بە هەیمەنەی خانەوادە و کۆمەڵگا لێک بدەینەوە کە هەڵبەت ڕووبەڕووی کاردانەوەی توندوتیژ بوونەتەوە. هەروەها دەتوانین ئەم هاوسەرگیرییانە بە جۆرێک لە بەرەنگاربوونەوەی دژ بە هاوسەرگیرییە باوەکانی ئەوسا لە قەڵەم بدەین. ئەو هاوسەرگیرییانەی کە هەمیشە لە لایەن کچ و کوڕەوە بڕیاری بۆ نەدەدرا و لە هەڵبژاردنی هاوبەشی ژیانیان دەسەڵاتێکی ئەوتۆیان نەبوو. ڕەنگە بە هۆی پێکهاتەی پیاوتەوەری زاڵ بەسەر کۆمەڵگا نەریتییەکاندا ژن وەک نامووس و مڵک و ماڵ لێی دەڕوانرا و ڕەدووکەوتنی کچ لەگەڵ دۆستەکەی هەندێک گرژی و ئاڵۆزی لەناو بنەماڵەیەکدا دروست دەکرد کە لە هەندێ حاڵەتیشدا هۆکاری تێکهەڵچوونی بەردەوامی هۆز و عەشیرەتەکانی لێدەکەوتەوە. کچانی ماڵی کوڕە ژن هەڵگرتووەکە بە ملدان بە هاوسەر گیری زۆرە ملێ پێشی خوێن ڕشتنیان دەگرت کە لە ناو تووڕەیی کۆمەڵگادا خۆی حەشاردابوو. دەق. لە بەسەرهاتی ئێمەشدا خەلیل ئەو کچەی وا خۆشی دەویست هەڵیدەگرێ و دواتر ڕابی لە بەریەتی دەدەن بەو ماڵەی کە کچەکەیان لەگەڵ خەلیل ڕەدوو کەوتبوو. خەلیل کە دواتر بە کوێخا خەلیل ناوی دەرکرد بەم شێوە بە خۆشەویستەکەی گەیشت. شێوازێک کە زۆرێک لە لاوانی کورد لەو ڕێگاوە بە نازدارەکانیان گەیشتن، بەڵام لە بەرامبەردا ئارەزووی زۆرێک لە کچان و کوڕانی دیکە لەناو چوو. خوشک و براکانی خەلیلیش لە قەمتەرێ و گوندەکانی دەوروبەری لەدایک بوون و لە هەڕەتی منداڵیدا پاش نیشتەجێبوونێکی کەم خایەن لە دەڤەری سندوس چوونە لاجان. دەڤەرێک کە دەکەوێتە ڕێگای مهاباد و خانێ و لە بەری باکوورەوە دەڕوانێتە نەغەدە. چونکە خەڵکی دەڤەری مەحاڵی مهاباد و بۆکان بوون، پێیان دەوترا مەحاڵی. سەیر لەوەدایە کە نەک هەر عەلی باپیری باوکیم، بەڵکو مینە قازیش باپیری دایکیم، خەڵکی هەر هەمان ناوچە بوون و ئەوانیان بە زاراوەی خۆشی مەحاڵی دەناسی. ئەم زاراوە لەگەڵ زاراوەی ناوچەییە کوردییەکانی دەڤەری لاجان کەمێک فەرقی هەیە. کوێخا خەلیل پاش لاکەوتەیی و پیربوونی مستەفای باوکی دەبێتە کوێخا. لەو سەردەمەدا کوێخا دوای ئاغا دەسەڵاتداری دووهەمی گوند بووە و فەرمانەکانی ئاغای جێبەجێ کردووە. کوێخا وەک نوێنەری ئاغا ئەرکی جۆراوجۆری هەبوو. هەندێ جار ئەو گوندانەی بەڕێوە دەبرد وا ئاغا خۆی نەیدەتوانی تیاندا نیشتەجێ بێ. کێشە و ئاریشەی لادێیەکانی یەکلایی دەکردەوە. هەندێ جار چاودێری کردنی پیاوانی ئاغا کە نۆکەریان پێ دەوترا لە ئەستۆی کوێخا بوو لە کۆکردنەوەی دەغڵ و دان و پشکی گەنمی ئاغا کە زیاتر دوودا واتە 20% بوو ڕۆڵێکی گرنگی هەبوو. ڕاپەڕاندنی فەرمانەکانی ئاغا زۆر جار گوندنشینانی دەشەمزاند. نەوەکانی حەمداڵی بەخۆوە بوون و خەلیلیش جەستەیەکی بەهێز و خورتی هەبوو. هەمیشە سواری ئەسپی کوردی دەبوو. هەمیشە پەسەکی لەبەر دەکرد و خەنجەرێک لەبەر پشتوێنەکەی و بڕنەوێکیش بە دەستیەوە بوو. سەرباری ئەوەی پێگەی کۆمەڵایەتی حەمداڵی و ڕەسووئاڵی و مستەفای باوکیان لە بوونە کوێخایەتییاندا کاریگەری هەبوو، بەڵام بۆخۆشی کوێخایەتی لێدەهات و شیاوی بوو. کەچی دەوڵەتەکەی هێندەی نەخایاند و هەر زوو لەگەڵ ئاغاکانی ناوچەکە تووشی ناکۆکی هاتن. ئاغاکان خێزانە پڕحەشیمەتەکانیان بە مەترسییەکی پەنگراو دەزانی و هەمیشە نیگەرانی ئەوە بوون کە ئەم خێزانانە تاقمێکی بەهێز و تۆکمە پێکبهێنن و لەدژی ئاغا بوەستنەوە. کەواتە بە هۆکار و پەڵپ و بیانووگەلێک ئەمانەیان لێک هەڵدەبڕی. ئەگەر گەورەی خانەدانێک کەسایەتییەکی کاریزماتیک و خاوەن هەیمەنە و جوانچاک بایە و جێی سەرنجی خەڵکی ناودێ بایە، مەترسی بۆ سەر ئاغا دوو هێندە زیاد دەکرد. خۆشەویستی خەڵک بۆ کوێخا دڵەڕاوکێی خستە ناو دڵی ئاغاکانەوە و کاتێک کە ناکۆکی کەوتە نێوان خەلیل و ئاغاکان، بڕیاریان دا ئەو و تایفەکەی دەربکەن. ڕاسپاردەیەکی ناردە لای خەلیل و پێی ڕاگەیاند کە بۆ دەرچوون لەم گوندە تەنیا چەند ڕۆژ دەرفەتی هەیە. نەوەکانی دیکەی ڕەسووئاڵی و حەمداڵی سەرەڕای ئەوەی لەو گەورەتر بوون، گوێڕایەڵیان کرد و چاوەڕێ بوون کە بزانن ئەو چ بڕیارێک دەدا. خەلیل کە دەیزانی ئەگەر کەسە گەنج و جوانترەکانی خێزانەکەی لە لادێدا بمێننەوە، لەلایەن ئاغاوە زیانیان پێدەگا، زۆربەی خزم و خوێشانی لە گوندەکانی دەوروبەر کۆکردەوە و ئاژەڵ و کەرەسە و شمەکیان هەڵگرت و ملی ڕێگایان بەرەو شامات و شاروێران لە ناوچەی مەحاڵ گرتە بەر و هاتنە ئەم بەری موکریان. کوێخا دەوروبەری ساڵی 1298 ی هەتاوی بەرەو مەهاباد کە شار یان میرەدێ بوو وەڕێ کەوت و بەنیاز بوو پەنا بباتە بەر حاکم. بەڵام نەیدەزانی ئاغاکان یان ئاغای پێشوو لە نامەیەکدا بۆ قازیلقوزاتی شار نووسیویانە کە ئەو و تایفەکەی بەهۆی لاساری و سەرکەشییەوە وەرناگرن. خەلیل پەنای بۆ حاکمانی شار و قازی عەلی برد و داوای نیشتەجێبوون لە شار یان یەکێک لە گوندەکانی دەوروبەر کرد و تەنانەت چەند ڕۆژێکیش لە دەوروبەری مەهاباد مایەوە و بۆ ئەوەی ڕازی بن، بەڵام هیچی بۆ نەچووە سەر. دەوترێ قازی زۆری هەوڵ داوە کە ئەم تایفە گەورە لە مەهاباد ڕابگرێت. چونکە ئەم حەشیمەتە تازە هاتووەی پێ گەنج و کارزان بووە و دەیانتوانی بۆ دەسەڵاتداران و خەڵکی ناوچەکە قازانجی ئابووری و تەنانەت سەربازیشیان هەبێت. بەڵام گەورەکانی تری شار لە ترسی ئەوەی کە نەکا دوژمنایەتی ئەو ئاغایانە ببزوێنن کە نامەیان بۆ نووسیون، کوێخایان وەرنەگرت و نەیانهێشت لە مەهاباد بگیرسێتەوە. کوێخا خەلیل کە بینی لە هەموو جێیەک ڕاونراوە، لەگەڵ تایفە و خێڵەکەی بەرەو سندوسی نزیک لە نەغەدە وەڕێ کەوت. هەرچەندە کوێخا خەلیل لە لایەن خانەوادەی قازی و دەسەڵاتدارانی مهابادەوە وەرنەگیرا و پێشوازییەکی ئەوتۆی لێ نەکرا، بەڵام دوای چەند دەیە لە هەڵمەتی ڕاکێشانی هێزی پێشمەرگە بۆ پشتیوانی لە کۆماری کوردستان بە سەرکردایەتی قازی محەممەد، چالاکی نواند و کارێکی وای کرد کە کەسانی ناوچەکە و ئەندامانی تایفەکەی بچنە ناو ڕیزەکانی حیزبەوە. هەروەها ئەو و هەندێ لە پیاوانی تایفە سوێندی وەفاداریان بۆ کۆماری کوردستان یان هەمان کۆماری مەهاباد خوارد و هەتا دواساتی ئەم حکوومەتە چەک بەدەست لەسەر سوێند و بەڵێنەکەیان سوور بوون. زۆر کەس ئەو و پیاوانی دیکەی خانەوادەی ئەحمەدیان بە باپیری منیشەوە بە قۆڵسووری دێموکڕات ناو دەبرد. ئەوان تەنانەت بۆ ڕێوڕەسمی دروستبوونی حکوومەتی کوردستان و نمایشی سەربازیی بەناوبانگی مەیدانی ناسراوی چوارچرا، چوونە مەهاباد و لە بەرەکانی جەنگی بۆکان و سەقز لە دژی سوپای شا شەڕیان کرد. کوێخا خەلیل و ئەندامانی دیکەی خێزانەکەی بۆ ماوەیەکی کورت لە گوندی بارانی کورد لە نزیک گردی مێژوویی و بەناوبانگی حەسەنلوو نیشتەجێ بوون و پاشان چوونەتە گوندی وەزنێ کە لەو نزیکانە بووە. بەڵام لەوێش نەماونەتەوە و دیسان بارگە و بنایان پێچاوەتەوە و پاش ماوەیەک گەیشتوونەتە دەڤەری گەورەی لاجان. خانەوادەی پڕ حەشیمەتی خەلیل لە مەودای ئەم هەموو نیشتەجێبوون و کۆچکردنەدا هەوراز و نشێوێکی فرەیان بینیوە هەتا ئەوەی کە گیرساونەتەوە و یەکجێنشین بوون و گەیشتوون بە ئارامی و ئۆقرەیی. ئەوان بە هۆی ترسی ئەو ئاغایانەی کە لەسەر پێچی و پێکهێنانی دەسەڵاتی ناوەندی بنەماڵە دەستڕۆیشتووەکان دەترسان، باجێکی قورسیان داوە. لەوە دەچێ لە حەشیمەتی بنەماڵەی خەلیل ترسابێتن، بەڵام کەسایەتی کاریزماتیکی خەلیلیش زیاتر ئەم ترسەی دەتەنییەوە. لە میانەی نیشتەجێبوون لە دەڤەری لاجان کۆمەڵێکی دیکەی خزمان پاڵیان دا بە کوێخاوە. ئەوان لە جادەی کوێستانی مەیدان کە لە نێوان مهاباد و پەسوێ زۆریان چەرمەسەری بینی، بەڵام پیاوە چەکدارەکانی کوێخا کۆمەک و هاوکاریان کردن تاکو بگەن بە خێڵەکەیان. قەرەنی ئاغا یەکێک لە گەورەکانی عەشیرەتی مامەش بوو. پەراوێز. عەشیرەتی مامەش یەکێک لە گەورەترین خێڵە کۆچەرەکانی ناوچەی حەکارییە کە لە فیدراسیۆنی بڵباس بەشداریان بووە. قەرەنی ئاغای مامەشی یەکەم یەکێک لە ناسراوترین سەرکردەکانی ئەم عەشیرەتەیە کە پاش مەرگی باپیراغای یەکەم بوو بە ڕێبەری یەکێتی عەشیرەتی بڵباس. بەپێی ئەوەی لە بیرەوەرییەکانی محەمەد قولی خانی ئەفشاری ئورومیدا هاتووە، لە ساڵی 1208 ی بانگی، قولوخانی ئورمی لە قەرەنی ئاغا نزیک بووە و یەکێ لە کچەکانی خۆی بە ناوی گوڵی لە حەمە قوڵوخان مارە کردووە. حەمە قولوخان یان قولوخان حاکمی ورمێ و لە خانەدانی ئەفشاری قاسملوو بووە کە بارەهای بار ویستوویەتی سەرپێچی لە دەوڵەتی ناوەندی قاجار بکا و هەوڵی ڕووخاندنی ئەم دەسەڵاتەی داوە. بە پێی گێڕانەوەیەک حەمە قولی خان هەمان ئەو کەسەیە وا ئاقا محەممەد خانی قاجاری کوشت. قەرەنی ئاغا لە چەند شەڕ و پێکداداندا هاوڕێیەتی قولوخانی کردووە و قولوخان ئەفشار ئورۆمی بە هاوکاری یەکێتی بڵباس هێرشی کردە سەر بداق سوڵتانی حاکمی موکریان. زەوی ناوچەکانی ژێر دەسەڵاتی بڵباسەکان بە ڕابەرایەتی قەرەنی ئاغای مامەش بەپیت بوون و بە گشتی فیدراسیۆنێکی دەوڵەمەند بوون. جار جار لەسەر نەدانی باج لەلایەن قەرەنی ئاغاوە شەڕ و ناکۆکی دەکەوتە نێوان قەرەنی ئاغای مامەش و بوداق سوڵتانی حاکمی موکریان. قەرەنی ئاغا ئەم تێکهەڵچوون و سەرپێچییانەی بە کۆمەک و هاوکاری محەمەد قولوخانی ئەفشار ئورومی ئەنجام دەدا. سەبارەت بە عەشیرەتی مامەش گێڕانەوەیەک هەیە کە دەڵێن باپیران و سەرکردەکانی ئەم خێڵە بە ڕەچەڵەک کورد نین و نەوەی کەسێکی عەجەمن بە ناوی بویوک. گێڕانەوەیەکی تر هەیە کە دەڵێ سەرکردەکانی ئەم خێڵە بە ڕەچەڵەک کوردن و نەوەی کەسێکن بە ناوی مام باوک کە ئەویش لە نەوەکانی ئەمیرخانی لەپزێڕینە. جگە لە قەرەنی ئاغای مامەشی یەکەم کە لە کۆتاییەکانی حکوومەتی زەندییە و سەرەتاکانی دەسەڵاتداری قاجارەکان لە ژیاندا بوو، یەکێک لە ناسراوترین سەرکردەکانی خێڵی مامەش، قەرەنی ئاغای مامەشی دووەم کوڕی محەمەداغای ئەمیری عەشایرییە کە لە سەردەمی ڕەزاخاندا سەرکردایەتی خێڵی مامەشی گرتە ئەستۆ. لە ساڵی 1325 ی هەتاوی لەگەڵ کۆچی دوایی قەرەنی ئاغا کە قازی محەمەد، سەرۆک کۆماری ئەو کاتی کوردستان لە سەرەخۆشییەکەیدا بەشدار بوو، عەزیز خانی کوڕی قەرەنی ئاغا لە گرتک سپیان بوو بە سەرکردەی ئەم عەشیرەتە. شایانی باسە کە عەزیز ئاغا پلەی شانازیی سەرهەنگی لە حەمە ڕەزا شای پەهلەوی وەرگرتووە. ناوبراو لە ناوەڕاستەکانی دەیەی سی هەتاوی بەهۆی ڕووداوی هاتچۆ و پێکدادانی لەگەڵ ئوتومبێلی جۆری جیپ مرد و دەڵێن ڕووداوەکە گوماناوی بووە و گوایە ئەمریکییەکان، کە ئەوکات سەربازخانەی جەڵدیان، پەسوێ و پیرانشاریان دروست دەکرد، لە کوشتنیدا دەستیان بووە. پاش عەزیز ئاغا برا چکۆلەی واتە عەلی ئاغای ئەمیر عەشایری هەتا ساڵی 1341 ی هەتاوی ڕابەرایەتی عەشیرەتی مامەشی لە ئەستۆ بووە. شوێنی ژیانی قەرەنی ئاغا، عەزیز ئاغا و عەلی ئاغا لە پەسوێ سەر بە شاری پیرانشار بووە. عەلی ئاغا لە سەردەمی موسەدیق و لە ساڵی 1355 ی هەتاویدا نوێنەری مەجلیسی شوڕای میللی بووە. عەشیرەتی مامەش پتر لە 130 گوندی دەوروبەری پیرانشار نیشتەجێ بوون و دەوترێ لە چەند تایفە پێکهاتوون کە لە لایەن تایفەی ئەمیر عەشایری سەرۆکایەتی دەکرا. قادریەکان کە بە ڕەچەڵەک ئامۆزاکانی قەرەنی ئاغان، بە سەرکردایەتی کاک عەبدوڵای قادری، جەڵدیان و دەوروبەری سەربازخانەی جەڵدیانیان لە ژێر دەست بووە و هەمیشەش ناکۆکی دەکەوتە نێوانیان. سەرەکیترینی ئەم تایفانە بریتین لە تایفەی ئەمیر عەشایری، ئەحمەدی، قادری، مەلا سولەیمانی، بایەزیدی و عەزیزی واتە غوڵامعەلی شاملوو، حەمەد ئاغایی، عەزیز پیرۆت ئاغا، سەمان ئاغا، کا محەمەدی، خەلی ئاغایی. شێخ شەڕەفی، قاوەخۆری و گاسوور. قەرەنی ئاغا یەکێک لە گەورەکانی عەشیرەتی مامەش بوو کە خەلیل بە ئیزن و پاڵپشتی ئەو لە ساڵی 1302 هەتاوی چووە گوندی بەرکەمران و بوو بە کوێخای ئەوێ. دیسان بەخت یاری بوو، باپیرم کە تفەنگچییەکی لێهاتوو بوو، بوو بە شانەڕاستی خەلیل و هاوڕێیەتی کرد. دەڵێن بۆچوونەکانی باپیرم بۆ کوێخا گرینگ بووە، هەڵبەت کوێخایەتی لە نزیک تایفەی مەنگوڕان، دواتر زیاتر لێی دەدوێین، کارێکی هەروا ئاسان نەبوو. خانەوادەکەم ماوەی چەند ساڵێکیشیان لە گوندی کاسەکەران بەسەر بردووە. ئەم گوندە و دەوروبەرەکەی شوێنی هاتوچۆی چەتەکان بوو و هێمنایەتی تێدا نەبوو. ئەوێیان دا بە کوێخا خەلیل و نۆکەرە چەکدارەکانی بۆ ئەوەی ئاوەدانی بکەنەوە. هەندێ جار لە نێوان ئاغاکانی عەشیرەتی مامەش و پیران و مەنگوڕاندا تێکهەڵچوون ساز دەبوو کە کوێخا و پیاوەکانی ناچار دەبوون بەشداری لەم تێکهەڵچوون و گرژیانەدا بکەن. بێگومان کۆتایی مانەوەیان لە گوندی بەرکەمران خۆش نەبوو و لەگەڵ ئاغاکانی گوندەکانی دەوروبەر تووشی ناکۆکی هاتن. شەڕێکی گەورە قەوما و تەنانەت شەڕەکە گەیشتە ناو دێ. عەلی باپیرم لە بەهاری ساڵی 1315 لە بەرکەمران لەگەڵ نەنکم کە دانیشتووی گوندێک لە نزیک شاری مەهاباد بە ناوی ئازاد بووە هاوسەرگیری کرد و ئەم هاوسەرگیرییە سێ کوڕ و چوار کچی لێ کەوتەوە. بەپێی ناسنامە خەجیجی پوورم واتە خوشکی باوکم ساڵی 1323 هەتاوی، کەریمی باوکم ساڵی 1326 هەتاوی، هاوکات لەگەڵ لەسێدارەدانی قازی محەممەد و یارانی و دوو ساڵ دواتر مام ئەحمەد لە بەرکەمران لەدایک بوون. پەراوێز. لەوانەیە زۆرێک لە ڕێکەوتی لەدایکبوونەکان دروست نەبن، چونکە زۆربەی خەڵک دواتر ناسنامەدار بوون. دەق. پوورەکانی دیکەم مریەم و کولسووم لە پەسوێ و سولەیمانی مامم کە لە منداڵیدا مردووە و زێنەب پوورە چکۆلەکەم لە گوندی گەورەی جەڵدیان لە دایک بوون. لە درێژەی ڕێگادا هەندێ لە گرووپەکانی عەشیرەتی ڕەسووئاڵی بڕیاریان دا هەر لە گوندەکانی بەرکەمران و کاسەکەران بمێننەوە. ئەو لقەی وا گیرسانەوە خانەوادەی باپیری دایکیمە کە لەم ناوچە و لە گوندی گرداشەوان نیشتەجێ بوون. پەراوێز، گرد ئاشەوان، ناوێکی کوردییە و بە مانای تەپە یان گردی ئاشەوانە و لەو ناوچە کەونانەیە کە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ پتر لە هەزارەی چوارەمی بەر لە زایین. گوندی گرداشەوان سەر بە بەشی ناوەندییە کە کەوتۆتە 16 کیلۆمیتری شاری پیرانشار. گردی ناوەڕاستی گوند لە ئاسەوارە مێژووییەکانە و هەر چەشنە هەڵکۆڵینێک تێیدا قەدەغەیە. ئەم شوێنەوارە کە بە تەپۆڵکەی گرداشەوان ناسراوە، بە گوێرەی نۆ میتر ئەستووری و چوار فازی نژیارڤانییەوە گرینگییەکی تایبەتی هەیە. بە جۆرێک کە هاوشێوەکەی لە ڕووی قەبارەی کەڵەکەبوو بە بەرزایی نۆ مەتر هەتا هەنووکە لە هیچ شوێنێکی دیکەی ئێران لە هەزارەی چوارەمی بەر لە زایین نەبینراوە. دەق. ئەوانی دیکە پاش چەند ساڵ دیسان گەڕاونەتەوە بۆ نەغەدە و گوندی وەزنێ کە پێشتر بۆ ماوەیەک لەوێ ژیابوون. بە گوێرەی گێڕانەوەکان ماوەیەک نێوان کوێخا خەلیل و براکانی تێک دەچێ و گرژی دەکەوێتە نێوانیان. عەلی باپیرم، مەحموود و ڕابی خوشکیان بڕیاریان دا ئیتر هاوڕێیەتی کوێخا خەلیل نەکەن و باپیرم بەو میراتەی کە پێی گەیشتبوو لە گوندی شنۆزەنگ نیشتەجێ بوو. کوێخا پاش چەند ساڵ کە هێشتا پیرانشار گوند بوو، هەردوو گەڕەکی زەرگەتەن و کۆنەخانەی هەبوو، دەچێتە شیناوێ. پەراوێز. عەشیرەتی پیران نزیکەی 470 ساڵ بەر لە ئێستا، لە ناوچەی جوولەمێرگی حەکاری لە گوندی پیران، زێدی شێخ سەعیدی پیران، بە سەرکردایەتیی ئەمیرخان یان شێخ ئەمیر بڵباز هاتوونەتە کۆنە لاجانی دەڤەری لاجانی پیران. ئەم عەشیرەتە سەرەتا 12 یان 13 ماڵ بوون کە لە نێوان ناوچەکانی هەولێر و لاجان، گەرمێن و کوێستانیان دەکرد. پیران یەکێک لە عەشیرەتەکانی پێکهێنەری یەکێتی بڵباز بوون کە لەگەڵ عەشیرەتی مامەش بە سەرۆکایەتی قەرەنی ئاغای ئەمیری عەشایری لە پەسوێ ناکۆکیان تێکەوت و هەندێ جار تێکهەڵدەچوون. عەشیرەتی پیران لە چەند تیرە یان تایفە پێک هاتووە کە بریتین لە، وسوسوارە، فەقێ خەلیە، مەخانە، وەستا پیرە، بەرچەم، پیوە، قوونهەڵکڕێنە، هەرمزیار، نانکەلی، سلێما قەرەنی، ئەحمەد دالکە، وسوخەلوکە و موریک. یەکێک لە ناوچە گرینگەکانی نیشتەجێبوونی عەشیرەتی پیران. گوندی شیناوێ لە نزیک شاری پیرانشار بووە کە ئێستا شوێنی نیشتەجێبوونی تایفەی ئەمین عەشایرییە. یەکێک لە کەسانی ناوداری عەشیرەتی پیران کە هەتا ساڵی 1341 ی هەتاوی لە شیناوێ نیشتەجێ بووە، دەتوانین ئاماژە بکەین بە قەرەنی ئاغای ئەمین عەشایری یان قەرەنی ئاغای پیران. بە گوێرەی گێڕانەوەکان ناوبراو کەسێکی خوێندەوار و ئەهلی زانست بووە و بە شێوەی نەریتی و ئایینی لە مزگەوت فێری زانست بووە. ڕەچەڵەکنامەی تایفەی ئەمین عەشایری بەم شێوەیە، شێخ میر لە هەموویان کۆنتر، سواراغا، ئەحمەداغا، قەرەنی ئاغا، ماموسوو یان وەسماناغا، مامەنداغا، کەریم ئاغا، حەمەدەمیناغا، حەسەناغا، حەمەدەمیناغا و کەریماغا. شەجەرەنامەی تایفەی موریک. محەمەد ئاغا لە هەموویان کۆنتر، برایم ئاغا، مامەنداغا، عەزیزئاغای بیرکانی و. هەندێ لەم بابەتانە لە دیمانەی سۆران کوردستانی، لەگەڵ حەمەدەمین ئەمین عەشایری و عەزیز ئاغای بیرکانی لە ساڵی 1377 و هەندێ بابەتی دیکەش لە وتەکانی حامید ئەمین عەشایری کوڕی حەمەدەمین ئاغا وەرگیراون. شوێنی نیشتەجێبوونی عەشیرەتی پیران زیاتر لە باشوور و ڕۆژئاوای ناوچەکانی پیرانشار و گوندەکانی دەوروبەری ئەم شارە لەوانەش شیناوێ، زەرگەتەن، بەشێک لە شار و سەرکردایەتی مامەنداغا لە تایفەی وسوخەلوکە، سوورچین. دڵاوان، کوێخامەرز فەقێ خەلیە، بندڕێ، قسقەپان، قەمتەرێ، تەمەرچیان، زێوە، کۆنەلاجان، گەزگەسک، دێڵزێ، قەڵاتەڕەش، نێمنجێ، بادیناوێ، گردمخان، چەپان، سۆغانلوو، هێمناوێ، جەڕان، سێکردکان و ئیبلیس و کۆنەخانێ بەشێک لە شار و هتدن. زنجیرەی سەرکردەکانی عەشیرەتی موریک بەم شێوەیە. حەمەداغا، مامەند، شێخ ئاقایی، ئاقا ڕەحمان ڕۆستەمی، مام ڕەسووڵ، مامەند شێخ ئاقایی. کوێخا خەلیل لەسەر بانگهێشتی ئاغایانی گەورەی عەشیرەتی پیران، واتە قەرەنی ئاغا و حەمەدەمین ئاغای کوڕی حەسەن ئاغای پیران، بە نیازی کوێخایەتی و بە مەبەستی بازرگانی، دەچێتە ئەم گوندە. ناوبراو لە ڕووی ئابوورییەوە بیرتیژ بووە و بە بەرنامەوە چۆتە ئەوێ. کوێخایەتی خەلیل لە شیناوێ هاوکات بووە لەگەڵ دامەزرانی حکوومەتی کوردستان لە مهاباد لە ساڵی 1324 ی هەتاوی. بە گوێرەی گێڕانەوە زارەکییەکان ئەو و ئاغا ئاڵای ئەم حکوومەتەیان لەسەر گردی شیناوێ لە شوێنی نیشتەجێبوونی قەرەنی ئاغا هەڵداوە. هەر لەم سەردەمەدا کوێخا خەلیل بۆ پشتیوانی کردن لە حکوومەتی کوردستان لەگەڵ هەندێ لە پیاوانی تایفە و حەمەدەمین ئاغا کە 300 سواری تفەنگچی هەبوو بەرەو بەرەی جەنگ چوون و ماوەیەک لە بەری بۆکان و سەقز و هەندێ شوێنی وەکوو قاراوە و سەرا و عاڕەبوغڵو بەرەنگاری سوپای شاهەنشایی بوونەوە. مەلا مستەفا بارزانی و هاوڕێیانی کە پێشمەرگە و هێزی سەربازی کۆماری ڕووخاوی کوردستان بوون، هەر زستانی ئەو ساڵە پەنایان بردە بەر شیناوێ و دەڤەری دەوروبەری و دەرەنجامی ئەم پەنابردنە کەوتنەوەی هەندێ بەسەرهات لە گوندەکانی پەسوێ و سێڵوێ کە لە درێژەدا بۆتان باس دەکەم. کوێخا لەگەڵ مام قادر ئەمینی ئاغای کۆنەخانێ لە شاری پینانشار تووشی ناکۆکی هات و لە شیناوێش نەمایەوە. وەک دەڵێن ئاغا بۆ دروستکردنی جۆگەی ئاو لە کانی کۆنەخانێ بەرەو شیناوێ داوای هێزی کاری خۆڕایی لێکردووە و خەلیل بە قسەی نەکردووە. لە لایەکی تریشەوە گوایە قەرەنی ئاغاش هەر لەو ساڵی پشکی بەروبوومی تووتنی کوێخا خەلیل بە نیازی فرۆشتن دەباتە مهاباد بەڵام پارەکەی بە تەواوی بۆ ناگەڕێنێتەوە. ئەم هەڵسوکەوتانە وای کردووە کە گرژی و ناکۆشی بکەوێتە نێوانیان. خەلیلیش بڕیارێکی چارەنووسساز دەدا و کۆتا هەنگاوی کۆچکردنە بەردەوامەکەی هەڵدێنێت. خەلیل باش دەیزانی خێڵەکەی بەرفراوان بۆتەوە و خۆشی پیر بووە و چیتر بەڕێوەبردنی ئەم حەشیمەتە بۆ ئەو کارێکی دژوارە. وای بە باش زانی کە بەو پاشەکەوتەی کە هەیەتی ژیانی خۆی و تایفەکەی بگۆڕێ و ببێتە شارنشین. لە ئەنجامدا کوڕ و نەوەکانی لە پیرانشار و گوندەکانی دەوروبەری نەغەدە کۆکردەوە و کۆچی پێکردن. ناوبراو لە ساڵی 1330 چەند سەد مەڕی فرۆشت و بە پارەکەی کاروانسەرایەکی بە نرخێکی یەکجار زۆر لە خانەوادەیەکی جوولەکە کڕی. پەراوێز، پێشینەی بوونی جووەکان لە کوردستان دەگەڕێتەوە بۆ سەدەی حەڤدەهەمی پێش زایین و. سەردەمی دوورخستنەوەی بابلی. ئەوان زیاتر لە کوێستانەکانی باشووری ڕۆژهەڵاتی سووریا و باکووری ڕۆژهەڵاتی ئێران نیشتەجێ بوون و وردە وردە ئەم دوو فەرهەنگە ئاوێتە بوون. جووەکانی کوردستان جیا لەوەی بە زمانی کوردی ئاخافتنیان دەکرد، دەستیان کرد بە نووسینی هەندێ دەق بە زمانی کوردی و ڕێنووسی عیبری کە ئێستا بەو دەقانە دەڵێن جوودی و کوردی. جیا لەوەش لە سەردەمی عوسمانییەکاندا جووەکانی ئیسپانیا لەبەر ئەو ڕاکێشانی سەرمایە و زانست و لێهاتوویەی کە بوویان، لەلایەن سوڵتانەکانی عوسمانییەوە پێشوازییان لێکرا و هاتنە عێراق و لەو ساڵانەی کە پەتای کۆلێرا لە بەغدا بڵاوبۆوە هاتنە کوردستان و هەتا بەر لە جەنگی جیهانیی دووەم بە تایبەت لە عێراق حەشیمەتێکی زۆریان هەبوو. هەروەها لە تۆحفەی ناسری سەبارەت بە مێژوو جوگرافیای کوردستان هاتووە کە دەوروبەری ساڵی 1309 هەتاوی، جووەکانی کوردستان لەگەڵ ئەرمەنی و سۆفییەکان و دەروێشەکان بۆ پێشوازیکردن لە حاکمان و لەبەر دەم حکوومەتدا چەندەها قوربانیان دا. تۆحفەی ناسری 1366 لاپەڕە 401. لە ئێراندا جووە کوردەکان بە تایبەت لە شاری بۆکان حەشیمەتێکی بەرچاویان هەبوو. بەڵام مەخابن هەتا هەنووکە لێکۆڵینەوەیەکی بەربڵاویان لەسەر نەکراوە. لەو سەردەمەدا لانی کەم سەد ماڵی جوولەکە کە لە نەغەدە دەژیان کە زیاتر خەریکی کاری پیشەوەری، بەتایبەت سەرقاڵی پیشەسازی زرنگەری بوون. ئەم گروپە پاش دامەزراندنی وڵاتی ئیسرائیل لە نەغەدەوە بەرەو وڵاتی ئیسرائیل کۆچیان کرد. دەق. ئاژەڵەکانی دیکەی لە دێی وەزنێ و لە ماڵی مەحموودی برای هێشتەوە و بەم شێوە وەرزێکی نوێی لە ژیانی شارنشینی دەست پێ کرد. مام قادر کوڕی دووهەمی کوێخا دەگێڕێتەوە کە قەرەنی ئاغا جار جار دەهاتە کاروانسەراکە. لەبەر هەیوان چەقەنەی دەکێشا و بە دەنگی بەرز و بە گاڵتە و جەڤەنگ دەیگوت. ئەدی خەلیل، بە خوڵا من تۆم کرد بە پیاو. ئەگەر پووڵی تووتنەکەم نەخواردبای، نەدەبووی بە شارنشین و سەحەبی کاروانسەرای. ناوی کتێب بەرخۆدان ژیانە خۆژیان نامەی کامیل ئەحمەدی وەرزی یەکەم خەباتی بێوچان بۆ ژیان بەشی سێ چاوشینە قشکاڵەکان. وەک وتم دیسان لە پەسوێ شانس و بەخت ڕووی کردە خەلیل. پەسوێ گوندێکی گەورەیە کە بە گوێرەی گێڕانەوەی یاقوت حەمەوی لە مەعجەم البلداندا هەزار ساڵ لەمەوبەر شارێک هەر بەم ناوە بووە و عەبدولحەق بەغدادیش لە کتێبی مرصاد الاطلاعاتدا هەر ئەم زانیارییانەی لە کتێبی یاقوت حەمەوی هێناوەتەوە. زۆربەی دانیشتووانی پەسوێ لەو سەردەمەدا لایەنگری بابەک خوڕەمدین بوون کە بە فەرماندەیەکی کورد ناسراوە و پتر لە دوو دەیە دژی خەلافەتی عەباسیان شەڕیان کردووە. هەرچەندە سەبارەت بە ڕەگ و ڕەچەڵەکی بابەک زۆر قسە کراوە، بەڵام لە سەرچاوەکاندا هاتووە کە ناوبراو خەڵکی ئازەربایجان بووە و لە گەنجێتیدا چاک نەیتوانیوە بە زمانی عەجەمی یان ئەعجەمی ئاخافتن بکا کە هەر ئەم بابەتە دەری دەخا ناوبراو فارس نەبووە و زۆرێک لە لێکۆڵەران ئەمە وەک بەڵگەیەک بۆ تورک بوونی بەکار دەبەن کەچی نازانن لەم دەڤەرەدا جگە لە تورک ئێتنیکی دیکەش ژیانیان کردووە. جیا لەوەی شوناسی بابەک خوڕەمدین چی بووە، هەر ئەم شەڕ و پشتگوێخستنی بوونی کۆمەڵێکی دیکە لە ناو جوگرافیایەکی دیاریکراو بۆ من هەمیشە جێی سەرنج بووە و پێم وایە ئەم پرسە تاکو ئێستاش یەکلایی نەبۆتەوە. پەسوێ کەوتۆتە باکوری ڕۆژهەڵاتی لاجان، لە باکوری ڕۆژاواش گوندی جەڵدیانی لێیە کە سەربازخانە بەناوبانگەکەی جەڵدیان لە ڕۆژهەڵاتی ئەوێ و لە باکوری ڕۆژاواش گوندی جەڵدیانی لێیە کە سەربازخانە بەناوبانگەکەی جەڵدیان لە ڕۆژهەڵاتی ئەوێ و لە پاڵ سێڕایانی پیرانشار و شنۆ و نەغەدەیە. گوندی بادیناوێ لە نێوان پیرانشار و سەردەشتدا دەکەوێتە بنارەکانی بەری ڕۆژهەڵاتی کێوی قەندیل و کەمێ خوارتر لە گۆڕی دیلانانێ، شوێنێک کە لە وەرزی بەهاراندا بە سەدان کچ و کوڕ پێکەوە بە چەند کاژمێر گەنم و جۆ دەبەستن و هەڵدەپەڕن. دەچنە چیاکانی قەندیل و گژ و گیای بەهاری کۆدەکەنەوە. ڕووبارێک لەو ڕێگەیە کە لە بەفراوەکانی قەندیلەوە بەرەو ڕۆژهەڵات دێتە خوارەوە و لە نزیک گرد مەیمەندە دەڕژێتە ناو ڕووباری لاوێن و. لەگەڵ ڕووباری بادیناوێ سنووری نێوان هەردوو دەڤەری لاجان و مەنگوڕانە. مەنگوڕ ناوی یەکێک لە عەشیرەتەکانی ناوچەی موکریان لە پارێزگای ئازەربایجانی ڕۆژاوایە. پەراوێز، مەنگوڕ. مێژووی خێڵی مەنگوڕ لە ئێران دەگەڕێتەوە بۆ سەردەمی سەرکردایەتی باپیراغای مەنگوڕ کە لە سەردەمی دەسەڵاتدارێتی کەریم خانی زەند لە عێراقەوە هاتوونەتە ئەم ناوچانە. عەشیرەتی مەنگوڕان چەندەها جار لەگەڵ دەسەڵاتدارانی موکریان لەوانەش بوداق سوڵتان تێکهەڵچوون. کەواتە دەتوانین بڵێین ئەو ناوچانەی کە عەشیرەتی مەنگوڕی تێدا نیشتەجێیە لە ڕابردوودا شوێنی نیشتەجێبوونی خێڵ و تیرەکانی دیکەش بووە و هەر بۆیە هەتا هەنووکەش لەم ناوچانەدا بە شێوەی هاوبەش بوونیان هەیە و دەبینرێن. فەرهەنگی ئاواییەکانی مهاباد، هەرمان وەتمان، بەخشی مەنگوڕ، لاپەڕە دە. باپیراغای یەکەم ڕابەرایەتی یەکێتی یان فیدراسیۆنی بڵباسەکانی لە سەردەمێکی مێژووییدا لە ئەستۆ بووە. بەڵام بە پیلانگێڕی ئەحمەد خانی موقەدەم حاکمی مەراغە کە لە ڕووی دۆستایەتی و بە بیانووی هێرشکردنە سەر حاکمی تەورێز و وەرگرتنی غەنیمەتی زۆری ئەم شەڕە لەگەڵ 1000 سوارکاری خۆی کە لە هەندێ لە گێڕانەوەکاندا 700 سوار هاتووە، هاتنە ئەو ناوچە و شەو لە گەرمەی خەودا پاش پیلانێکی پێشتر داڕێژراو تەواوی پیاوەکان لەوانەش باپیراغا دەکوژن. باپیراغای دووهەم نەوەی باپیراغای یەکەم کە لە سەردەمی فەتعەلی شای قاجاردا سەرکردایەتی عەشیرەتی مەنگوڕی دەکرد، بە مەبەستی بەهێزتر کردنی عەشیرەتی مەنگوڕ کۆمەڵێ ژنی هێنا کە ئەمانەن، زێڕین، شەم، مرۆت، ئامان و زین. ناوچەی مکریان مروەت بە مرۆت بێژە دەکەن و ئێمەش هەر بەو دەربڕینە بێژەی دەکەین. دەوترێ باپیراغا 21 کوڕی بووە کە خێڵ و عەشیرەتی مەنگوڕ نەوەی ئەو 21 کوڕەن. ئەم تایفانە کە لقی سەرەکیان بە کادەروێشی بەناوبانگن بریتین لە، شەم، زێڕین، مرۆت، ئامان، زین و خدر. هەرکام لەم تایفانە خۆیان دەبن بە چەند دەستەی دیکەوە، تایفەی عەوڵای بایزاغا کە لە ژێر لقی شەمە، تایفەی برایمی باپیراغا کە لە ژێر لقی زێڕینە، تایفەی خدرو حوسێن کە ژێر لقی تایفەی ئامانە و تایفەی هەمزاغا و عەلی خانی قادر مرۆت کە ژێر لقی تایفەی مرۆتە. تایفەی خدری برای باپیراغاش خۆیان دەبن بە چەند لقەوە. یەکێکی دیکە لە ڕێبەران و سەرکردە ناسراوەکانی خێڵی مەنگوڕ، هەمزاغا نەوەی باپیراغایە. ڕاپەڕینی هەمزاغای مەنگوڕ لە بەڵگەنامەی قاجاریدا، حەمەی حەمەباقی، لاپەڕە 36، هۆزی مەنگوڕ، ڕەحمان گەڕووسی. بەڵام گێڕانەوەیەکیش هەیە کە دەوترێ هەمزاغا بچووکترین کوڕی باپیراغا بووە. ڕۆژگاری ونبوو، ڕەحمان قازی. حەمزاغا لە سەردەمێکدا سەرکردایەتی و ڕابەرایەتیی عەشیرەتی مەنگوڕی لە ئەستۆ بووە و لە ڕاپەڕینەکەی شێخ عوبەیدوڵڵای نەهریدا بەشداریی نواندووە. ڕاپەڕینێک کە دەوترێ یەکەمین خەباتی کورد بووە و ڕەنگ و بۆنی ناسیۆنالیستی هەبووە. حەمزاغای مەنگوڕ چەندین جار دژی حکوومەتی ناوەندیی قاجار و هەروەها قەرەپەپاغەکان جەنگاوە و هەمیشە لە بەڵگەنامەی پەیوەندیدار بە حکوومەتی سەردەمی قاجار ناوی هاتووە. دواجار حەمزاغای مەنگور بە پیلانگێڕی ئەمیر نیزامی گەڕووسی، وەزیری فەوائید و حاکمی تەورێز هێنرایە مەهاباد و لە بناری کێوەکانی عەلیاباد لە ناو خێوەتدا لە هەموو لایەکەوە تەقەی لێکرا و کوژرا. هەروەها یەکێکی دیکە لە کەڵەپیاوانی خێڵی مەنگوڕ مەلا خەلیل گۆڕەمەرییە. پاش ئەوەی ڕەزا خان لەبەرکردنی جلی کوردی لە کوردستانی قەدەغە کرد، مەلا خەلیل کە یەکێک لە مەلایانی مەنگوڕ لە تایفەی مامەسێنی بوو، لە ساڵی 1928 دژی ئەم فەرمانە ڕاوەستا و ڕایگەیاند هەر کوردێک جلی عەجەمی لەبەر بکا ئەوا ناتوانێ بە باشی تارەت بگرێ و دەستنوێژ هەڵبگرێ و نوێژەکەشی بەتاڵە و هەر کەسێک کڵاوی شەپکە بکاتە سەر ئەوا ناتوانێ خودا ببینێ. کەواتە پۆشینی ئەم جلە بۆ کوردان حەرامە. هەرچەند دواتر مەلا خەلیل ناچار بوو کوردستانی ڕۆژهەڵات بەجێ بهێڵێ و پەنا بباتە بەر کوردستانی باشوور، بەڵام ئەم فتوایە لە بۆ پاراستنی جلوبەرگی کوردی کاریگەری باشی هەبوو. سەردار پشدەری. تایفەکانی دیکەی مەنگوڕ کە هەمووشیان ئاغا نەبوون و زۆربەیان ڕایەت بوون بریتین لە، ئالسێمانە، بابڕەسوو، برایمەسەنە، کەڵهوڕ، سێبرێمە، فەقێنەبی، کەچەڵە، کەچەلەنگەری، زوودی. دەق. مەنگوڕەکان هۆزێکن کە لە جوگرافیای لادێی هەر سێ شاری مەهاباد و پیرانشار و سەردەشت وەکوو سێگۆشەیەک هەتا سنووری هەرێمی کوردستان. بڵاوبوونەتەوە. ئەوان خەڵکانێکی ساددە و هەوارچین کە ئیش و کاریان کشتوکاڵ و ئاژەڵدارییە. ئەو دەڤەرەی ئەوان تێیدا نیشتەجێن پێی دەوترێ مەنگوڕایەتی کە بە واتای شوێنی ژیانی مەنگوڕانە. هەڵبەت ناوی ئەم دەڤەرە لە ئاکامی گۆڕانکارییە مێژووییەکاندا بۆتە مەنگوڕ، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە عەشیرەتی دیکەی لێ نیشتەجێ نییە. زیاتری حەشیمەتەکەیان لە هەردوو میرەدێی مەنگوڕی ڕۆژاوایی و مەنگوڕی ڕۆژهەڵاتی نیشتەجێن. میرەدێی مەنگوڕی ڕۆژاوایی سەر بە شاری پیرانشار و میرەدێی مەنگوڕی ڕۆژهەڵاتی سەر بە شاری مەهابادە. ئەوان لە سێگۆشەیەکی جوگرافیایی و لە ناوچە شاخاوی کوێستانییەکاندا دەژین. مەنگوڕەکان لە ئاکامی چەندین ساڵ کۆچکردن لە گوندەوە بەرەو شار بە شێوەی پەرتەوازە لە مهاباد، پیرانشار و هەندێ لە دێهاتەکانی دەوروبەری سەردەشت نیشتەجێ بوون. دانیشتوانی دەڤەری مەنگوڕایەتی هەڵگری چیرۆک و حەقایەتی سەرنجڕاکێش و هەندێ جار تراژیکن. پێکهاتەی کۆمەڵایەتییان عەشیرەییە و لق و عەشیرەتی وردی زۆریان تێدایە کە لە ناویاندا حەوت لقی سەرەکی زیاتر ناسراون. ئەوەی جێی سەرنجە ئەوەیە کە لە هەندێ قۆناغی مێژووییدا بۆ ماوەیەک ژنان سەرۆکایەتی پێنج لقیان بەدەستەوە بووە و ناوی پێنج لق لە کۆی ئەو حەوت لقە بە ناوی ئەو ژنانەوە ناسراوە. هەرچەند هەوڵ دراوە کە سەبارەت بە ڕەچەڵەکی ئەم ژنانە هەندێ گێڕانەوە بخرێتە ڕوو، بەڵام جیا لە هەر شتێک دەسەڵات و پێگەی ڕەگەزێتی ژنان لە ناو پێکهاتە و شێوازی ژیانی عەشیرەییدا پیشان دەدا کە ئەمە شایانی تێڕامانە. هەندێک کەس بە هۆی چاوی شین و قژی سوورەوە ڕەچەڵەک و باوانی مەنگوڕەکان دەگەڕێننەوە بۆ نیژادی ڕووسی یان ئەو کۆچەرانەی کە لە ناوچەی ئەرمەنیاوە هاتوون و هەندێ لە مێژووزانان ئەوان بە بەشێک لە عەشیرەتێک بە ناوی کاک دەروێشی دەزانن. مرۆت، ئامان، شەم، زێڕین، زین و خدر شەش تایفەی سەرەکی و ناسراوی پێکهێنەری عەشیرەتی مەنگوڕن. مرۆت لە مهاباد پڕحەشیمەتترین تایفەی مەنگوڕانە و ئەوانی دیکە بە شێوەی ناوە ناوە و پەرتەوازە لەو گوندانەی مهاباد نیشتەجێن کە دەڕواننە سەردەشت، پیرانشار و ناوچەی میراوەی سەردەشت. لە بەری هەرێمی کوردستانی باشووریشەوە هەندێ عەشیرەتی مەنگوڕ هەن. لە ڕابردوودا ئاغاکانی عەشیرەتی مامەش و پیران و مەنگوڕ لەسەر زەوی کشتوکاڵی تووشی تێکهەڵچوون و گرژی قورس هاتوون و لەو جەنگانەدا سوارەکان بە سواری ئەسپی ڕەسەنی کوردی و شێر و ڕمبەکانیان شەڕیان دەکرد. ئەم شەڕ و ناکۆکییانە لە کۆتاییدا بە ئاشتەوایی کۆتایی پێدەهات و لە هەندێ قۆناغی مێژووییدا خێڵەکانی مامەش و پیران پێکەوە یەکیان دەگرت بۆ ئەوەی چۆک بە مەنگوڕان دابێنن. ئەمین شەڕەفخانی بەتلیسی حاکم و مێژوونووسی کورد دەگێڕێتەوە کە مەنگوڕەکان گەورەی عەشیرەتی خۆیان بە مەزن ناو دەبەن. بە گوێرەی بەڵگەنامە مێژووییەکانی میرزا ڕەشید نووسەری تاریخ ئەفشار، مەنگوڕەکان لە هەندێ قۆناغی مێژووییدا لەگەڵ عەشیرەتەکانی مامەش و پیران، هاوپەیمانێتییەکیان بە ناوی بڵباس پێک دەهێنا و لە دژی حکوومەت و تورکانی ناوچەی ورمێ، نەغەدە و مەراغە شەڕیان دەکرد. پەراوێز. یەکێتی یان فیدراسیۆنی بڵباڵ لە شەش عەشیرەتی کابایز، مەنگوڕ، مامەش، پیران، ڕەمەک، سەن و قاقا پێکهاتووە. سەن و قاقا پێکەوە عەشیرەتێکیان پێکهێناوە. لە کتێبی شەڕەفنامەدا شەڕەفخانی بەتلیسی بەم شێوە سەبارەت بە بڵباسەکان دەڵێ، گوایا ڕۆژێک 24 تیرەی سەرەکی لە تیرەکانی ڕۆژەکی لە نزیک تاو کۆبوونەوە و بەسەر دوو گرووپدا دابەش بوون. دوانزە تیرەیان پێکەوە یەکیان گرت و ناوی خۆیان نا بڵباس و 12 تیری دیکەش یەکیان گرت و ناوی خۆیان نا قوالیس. دەوترێ بڵباس و قەوالیس لە خێڵەکانی بابانەکانن و ناوی دوو گوندەکەیان نێو نا بڵبیس و قەوالیس کە لە ناوچەی حەکارییە. کاتێک کە لە تاو کۆبوونەوە زەویەکانی دەوروبەریان لە ناو خۆیاندا دابەش کرد و ڕابەرێکیان بۆ خۆیان هەڵبژارد و بوونە هێزێکی کەمەرشکێن و دەستیان کرد بە گرتنی ناوچەکانی دیکە. یەکێک لە ناسراوترین کەسایەتیەکانی فیدراسیۆنی بڵباس برایم بەگی بڵباسی کوڕی قەلەندەراغایە کە لەگەڵ خزم و خوێشانی خۆی تووشی کێشە و ناکۆکی هات و چوو بۆ سیستان. لەوێ لە ژێر فەرمانی محەمەدخانی تورکمان، بە ئەگەری زۆر ئاقا محەمەدخانی قاجارە کە ئەوسا فەرمانڕەوا بوو، وەک مەرزدار دەنێردرێتە دەڤەری بەلووچەکان و، چەندین جار لەگەڵ بەلووچەکان تێکهەڵچوو، بەڵام بەلووچەکانی تێکشکاند و خستیە ژێر ڕکێفی خۆی. بەدلیسی هەروەها لەمەڕ تیرەکانی ڕۆژەکی ئاوا دەدوێ. ڕۆژەکی لە 24 تیرە پێک هاتووە و پێنج تیرەی قیانی، بایکی، مۆتکی، زوقەکانی و سەیدانی لە دانیشتوانی کۆنی بەدلیسن و ئەو دە تیرەکەی دیکە کە بڵباس پێک دەهێنن ئەمانەن، کەلەچەبری، باڵەکی، خڕپیلی، خیارەتی، کۆری، بەرێشی، سەکری، گارسی، بیدۆزی و بەڵاگەردی. شەڕەفنامە، میر شەڕەفخان بدلیسی، مێژووی ماڵە میران کوردان، وەرگێڕان بۆ سەر زمانی کوردی، هەژار موکریانی. لە قۆناغێکی مێژوویدا ئەو کاتەی کە باپیراغای مەنگوڕ سەرکردەی ئەم فیدراسیۆنە بوو، پاش ئەو قەرەنیاغای مامەشی یەکەم و هەروەها بۆ ماوەیەک هەمزاغای مەنگوڕ و سەرکردەی ئەم فیدراسیۆنە بوون. قاسم قازی، مێژووی گشتی حیزبی دێموکراتی کوردستان. هاوکات لەگەڵ سەرکوتکردنی خێڵی برادۆست لە نزیک ورمێ لەلایەن ئەفشارەکانەوە، لە ناوچەکانی خوارتر، مەبەست ناوچەکانی مهاباد، نەغەدە، پیرانشار یان دەشتی لاجان، عەشیرەتی بڵباس بەهێز بوون. ئامانجی پێکهێنانی یەکێتی بڵباس، خۆڕاگری نواندن لە دژی حاکمانی تەورێز، مەراغە، ورمێ و قرەپەپاغە کۆچەرەکان بوو کە لە دەشتی نەغەدە و کەناراوەکانی دەریاچەی ورمێ نیشتەجێ ببوون. لە هەندێ گێڕانەوەکاندا هاتووە کە فیدراسیۆنی بڵباس لە یەکیەتی چوار هۆزی سەرەکی بالەک، پیران، مەنگوڕ و مامەش پێکهاتووە. هێندێ گێڕانەوە هەن کە خێڵەکانی ورمزیار لە پیران جیا بوونەوە و هەروەها عەشیرەتی ڕەمەک و قاقا لە پێکهاتنی ئەم فیدراسیۆنەدا بە بەشدار دەزانن. ئەگەرچی ئەم خێڵانە بە تەواوەتی هەوارچی نەبوون، بەڵام جار جار لە نێوان چیاکانی قەندیل و بنارەکانی ناوچەکانی نەغەدە، دەشتی لاجان و موکریان هەوارە و هەواریان دەکرد و لەم ناوچەدا خەریکی ئیشی کشتوکاڵ بوون. باپیراغای یەکەم هەتا کاتی مەرگی سەرکردەی ئەم فیدراسیۆنە بوو کە دواتر بە پیلانێک لە مەراغە کوژرا. هێشتا سێ ساڵ لە ڕووداوی کۆمەڵکوژی بڵباس و عەشیرەتی مەنگوڕ تێنەپەڕیبوو کە حەمە قولوخانی ئەفشاری ئورومی حاکمی ورمێ بۆ تێکشکاندنی خێڵەکانی بڵباس کە ئەو کات قەرەنی ئاغای مامەش سەرکردەی ئەم فدراسیۆنە بوو خێڵی زەرزا و شکاکی بەکار هێنا. لە نزیکی ڕووباری لاوێن تێکهەڵچوون ساز بوو. هێزەکانی خێڵی بڵباس تێکشکان. سەیر لەوەدایە کە بوداق سوڵتانی موکری، حاکمی مهاباد کە لەم هێرشەدا کۆمەک و هاوکاری محەمەد قولی خانی کردبوو، ئەویش لەو تاڵانەدا بێبەری نەبوو، لە لایەن ئەوەوە کوێر کرا و هەردوو چاویان لە کالان دەرهێنا. لە ساڵی 1198 هەتا ساڵی 1232 هەتاوی چەندین جار لە لایەن حکوومەتەکانی ناوەند و حاکمانی ورمێ و هەندێ لە خێڵەکانی زەرزا، شکاک و موکری هێرشیان کردە سەر فیدراسیۆنی بڵباس. بڵباسەکان لە ڕووی زەوی کشتوکاڵ و ئاژەڵەوە دەوڵەمەند بوون و لە دژی هێرشی عوسمانییەکان، شاکانی قەجەر، سوپای ئەفشار و حاکمانی مەراغە و ورمێ و تەورێز و قەرەپەپاغەکان وەک فیدراسیۆنێکی بەهێز لە قەڵەم دەدران. هەر بۆیە جار نە جارێک هەوڵی لاوازکردنیان دەدرا هەتا ئەوەی کە لە ساڵی 1231 و 1232 لە درێژەی تێکهەڵچوونێکی خوێناوی لەگەڵ ئەمیرخانی قاجار و سوپای ئەفشار تێکشکا و بە کردەوە کۆتاییان بە یەکێتی ئەم فیدراسیۆنە هێنا. کورد و عەجەم نەوشیروان مستەفا، لاپەڕە 40 تا 45. گێڕانەوەیەکی دیکە لەبارەی فیدراسیۆنی بڵباسەکانەوە هەیە. لە کتێبی محەمەد قولوخانی ئەفشاری ئورۆمی هاتووە کە لەگەڵ گێڕانەوەی حەمەی حەمەباقی و نەوشیروان مستەفا ئەمین تا ڕادەیەک جیاوازە. بە گوێرەی دەقی ئەم کتێبە محەمەد قولوخانی ئەفشاری ئورۆمی نەک هەر لەگەڵ یەکێتی بڵباسەکان نەجەنگا بەڵکو لەبەر ئەوەی لەگەڵ قەرەنی ئاغای مامەش سەرکردەی ئەم یەکێتییە دۆست و خزم بوون لە تێکهەڵچوونی نێوان بڵباسەکان و بداق سوڵتانی موکری هاوکاری قەرەنی ئاغای کرد و چەندین جار بوداق سوڵتانیان تێکشکاند کە لە کۆتاییدا لە لایەن محەمەد قوڵوخانی ئەفشاری ئورومی چاوەکانی لە کالان دەرهێنرا. حەمەی حەمە باقی لە کتێبی ڕاپەڕینی هەمزاغای مەنگوڕ لە بەڵگەنامەی قاجاریدا نووسیویەتی کە یەکێتی بڵباسەکان هەتا ساڵانی دەیەی چلی سەدەی نۆزدەهەمیش بەردەوام بووە. لاپەڕە 35. دەق. لە ساڵی 1155 سەرۆکی عەشیرەتی زێڕین واتە باپیراغای مەنگوڕ، باوکی هەمزاغای مەنگوڕ و لە هاوشۆڕشەکانی ڕاپەڕینی شێخ عەبدوڵڵای نەهری بووە کە بە پیلانی دەوڵەت و بە تۆمەتی یاغیگەری و ڕووتاندنەوەی کاروان و گوندنشینانی دەڤەرەکە و تێکدانی هێمنایەتی ناوچەکە لە ڕێگای محەمەداغا حاکمی مەراغە بۆ بەشداری لە ئاهەنگی هاوسەرگیری بانگێشتی ئەو شارە کرا و بە هەزار سواری چەکدار پێکهاتوو لە هەردوو عەشیرەتی مامەش و مەنگوڕ چووە ئەو شارە. بەڵام لەلایەن ئەحمەداغاوە شەوانە و لە خەودا خۆی و سوارەکانی قەڵاچۆ کران. مەنگوڕەکان کەسانێکی جەنگاوەر و خورتن کە هەندێ لە سەرکردەکانی تایفەکانیان بە درێژایی مێژوو هەمیشە سەر بە دەوڵەت بوون، چ ئەو کاتەی کە عوسمانیەکان هێرشیان کردە سەر ئێران، چ ئەو کاتەی ڕووسەکان لە ئێراندا خۆیان بادەدا و چ ئێستا کە سەرکردەکانی تایفەی مەنگوڕەکان لە دژی حیزبە کوردیە بەرهەڵستکارەکانی کۆماری ئیسلامی ئێران پاڵیان داوە بە بەرەی دەسەڵاتەوە. هەندێ لە ئاغاکانی مەنگوڕ، واتە ئەو بنەماڵانەی کە لە میانەی یەک دوو سەدەی ڕابردووەوە لە لایەن دەسەڵاتی سەردەمەوە بوونەتە ئاغای مەنگوڕەکان، پاڵیان داوە بە کۆماری ئیسلامی ئێرانەوە و دژی بەرهەڵستکارانی ئەم حکوومەتە چەکدار کراون. ئەوەش ناشارینەوە هەندێکیان سەرەتاکانی شۆڕشی کۆماری ئیسلامی چوونە ناو حیزبە کوردستانییەکانەوە، لەوانەش حیزبی دێموکراتی کوردستانی ئێران و لەسەر ئاستی باڵای سیاسی و سەربازیدا ڕۆڵیان بینیوە. عەلی دابڕاو لە خەلیل. باپیرم پیاوی ئەو بەری ئەم بەسەرهاتەیە. پێشتر وتمان لە قۆناغێکدا پەیوەندی کوێخا خەلیل و براکانی تێک دەچێ و باپیرم دەڕواتە شنۆزەنگ لە نزیک پەسوێ. ماوەیەکی بە چۆداری تێپەڕاند و پاش ساڵانێک دەستی کرد بە کاری کڕین و فرۆش و گواستنەوەی کەلوپەل. داپیرەم دەڵێ. ئەو دەمی حەلی مێردم و چەند کەسی دی تاقە کەسانێک بوون کە لێرەی قاچاغیان دەکرد. هەڵبەت ناتوانین کارەکەیان بە قاچاغ ناو ببەین، چونکە ئەمە جۆرێک بازرگانی و پیشە بووە و کێشەی یاسایی نەبووە. باپیرم و ئەو چەند کەسەی دیکە بە ئەسپ لە کوردستانی ڕۆژهەڵاتەوە چایان دەبرد و لە کوردستانی باشوورەوە کەلوپەلی وەکوو سابوون کوتاڵیان دەهێنا. براکانی باپیرم خەلیل و مەحموود و نەنکم ئەم کارە پڕ مەترسییەی باوکمیان بە دڵ نەبووە. چۆخا بۆ چارەسەری بابەتەکە داوای کۆمەک و هاوکاری لە ئاغای پەسوێ کرد و تەنانەت لە ڕێگای ئاغاوە هەڕەشەی لێ کرد کە لای ژاندەرمەری سکاڵای لەسەر تۆمار دەکا بۆ ئەوەی ئیدی تخوونی کڕین و فرۆشتن نەکەوێ. بەڵام ئەم زەخت و گوشارانە کاری لەسەر باپیرم نەکرد. باپیرم لەسەر کاری خۆی بەردەوام بوو، بەردەوام ئیشی خۆی دەکرد. هەتا ئەوەی کە ڕۆژێکیان لە ڕۆیشتندا لەو دیوی سنوور دەگیرێ و پێیان وت، کە هاوکاری ئەو سەرپێچیکارانەی کردووە و خۆراکی پێیان گەیاندووە کە لە قەندیل دژی حکوومەتی پەهلەوین و لە دژی دەجەنگن. باپیرم بە تۆمەتی هاوکاریکردنی ئەو شۆڕشگێڕانەی کە لە چیاکانی قەندیلدا پەنایان گرتبوو، لە پێشدا لە ئێراق و دواتریش لە ژاندرمری پیرانشاری زیندانی کرا. نەنکم دەیگوت، وەختایەکی زانیان حەلیل لە سەروبەندی تەشکیلی جمهوری کوردستان هاوکاری کردووە و سوێندی وەفاداری خواردووە، لە زیندانێ ئەدی زۆر شکەنجەی کرا. ئەم ئەزموونە تاڵە وای کرد کە باپیرم واز لە پیشەکەی بێنێ و ماوەیەک خانەنشین بێت. باوکم سەردەمی خانەنشین بوونی باپیرمی لە بیرە و دەڵێ، ئەدی ئەو وەچی چۆغا خەلیلی برای بەخت یاری نەبوو. هەر لە یەکەم ڕۆژانی خانەنشین بوونی هەرچی ئاژەڵ و ماڵی هەبوو دزرا و عەلی ماوە بە پێنج منداڵ و بێکار. باوکم سەبارەت بەو ڕۆژانە ئاوا بۆم دەدوا. ئەدی ڕۆژەکی دەگەڵ باپیرت گاو گامێشمانمان بردە سەر ڕووباری. پاش نانی نیوەڕۆیە ئەدی هاتینەوە بە دویاندا، لەوێندەرێ نەبوون. ئەدی هەر گامێشێک مابوو کە لە دەست دزەکان هەڵاتبوو، ئەوی کە هەموو برابوون. زۆر گەڕاین نەماندیتنەوە. دواتر ئەم ئاژەڵانە کە کەمیش نەبوون لە گەوڕی ئاغای دێکەیان لە شنۆزەنگ بینراوە. ڕەنگە ئاغا و نۆکەرەکانی ئاژەڵەکانیان دزیبێ، بەڵام باپیرم هیچ بەڵگەیەکی بەدەستەوە نەبوو کە ئەم دزینە بسەلمێنێ. لەگەڵ ئەوەشدا تەنیا بوو نەیوێرا ناڕەزایەتی دەرببڕێت. باپیرم ماوەیەک خانەنشین و خەمۆک بوو، ئینجا چووە گوندی پەسوێ. لەو دێیەدا بەخت کەمێک ڕووی تێکرد. ئاغای دێ، واتە عەزیزاغا کە کوڕی قەرەنیاغای مامەش بوو، پشتیوانی لێکرد. خانوویەکی پێدا و داپیرەم دیسان لە متبەخی ئاغا نانی دەپێژا. پاش ماوەیەک ئاغا تەماع لە تاقە گامێشەکەی باپیرم دەکا، بەڵام باپیرم مل نادا و لە ساڵی 1305 ی هەتاوی ڕۆیشت بۆ جەڵدیان. ئاغای ئەم گوندە کاک عەبدوڵای قادری ئامۆزای ئاغای پەسوێ بوو، ئەم دوانە هەمیشە ڕکابەریان پێکەوە دەکرد. پەراوێز، کاک عەوڵای قادری و باوکی لە یارانی قازی محەممەد سەرۆک کۆماری کوردستان بوون و تەنانەت لە سەردانی ئەو و کابینەکەی بۆ یەکیەتیی سۆڤیەت و دیداری لەگەڵ حکوومەتی ئازەربایجان چوونەتە تەورێز. بنەماڵەی قادری بۆ بارزانییەکان و بەڵگە و بەڵگەنامەکانیان پەناگەیەکی ئارام بوون و لە لەوەڕگەکانی خۆیان کە لە نزیک سنووری ئێراق بوو. ئاژەڵ و مەڕەکانی مەلا مستەفایان ڕادەگرت. لەگەڵ ڕوخانی حکوومەتی شا نێوان ئەم بنەماڵە و حیزبی دێموکراتی کوردستانی ئێران تێکچوو و بۆ ماوەیەک چوونە کەرەج. دەق. نەنکم دەیگێڕایەوە، وەختایەکی ئاغا شکی خست کە باپیرەت دەیهەوێ بچێتە جەڵدیانی، چۆغای پەسوێی نارد بە دوویڕا. ئەدی ئەوی بردە بەر هەیوانە گەورەکەی خۆی کە لە سەر گردە کۆنەکەی پەسوێ وتی، حەلی گیان! بیستوومە دەتەوێ بچێ جەڵدیانی. دەزانی ئێمە لەگەڵ ئاغای ئەوێندەرێ بەینمان خۆش نییە. کوێت پێ خۆشە بچۆ بەڵان ئەوێ نا. نابێ دەرکی ماڵەکەت لێ کەیتەوە و لەگەڵ خۆو بیبەی. نەنکم خەڵکی گوندی ئازادی مەهاباد بوو، سەیرەکە ئەوەیە کە ئاغا هەندێ جار بە شۆخی و جەڤەنگەوە باپیرمی بە ناوی زێدی ژنەکەیەوە بانگ دەکرد کە ڕەنگە لەبەر پێکهاتەی پیاوتەوەر و ئێتنیکانەی ئەو سەردەمانە بەلایەوە خۆش نەبوو. ناوەڕاستی بەهار بوو کە باپیرم شەو و بە نەهێنی بارگە و بنەی پێچایەوە. دەرگای ماڵەکەی کە خۆی بە لێهاتووییەوە چێی کردبوو دەرهێنا و بە سواری چەند دانە گوێدرێژ و ئەسپەوە پەنای برد بۆ جەڵدیان. باپیرم هەتا کۆتایی تەمەنی هەر لەم گوندەدا مایەوە و تەنانەت چەند ساڵێکیش باخەوانی کرد. وەک نەنکم دەگێڕێتەوە کە عەلی باپیرم بە هۆی نەخۆشییەکی کورتخایەنەوە لە پێ دەکەوێ و هەر زۆر زوو دەمرێت. چەند دانە پزیشکی خۆماڵی دێنە سەرینی و هەوڵی چارەسەرکردنی دەدەن و تەنانەت کوێخا لە نەغەدە و مەهاباد دەیباتە لای چەند پزیشکێک، بەڵام سوودی نەبووە. پزیشکەکان وتبوویان تووشی نەخۆشییەکی خراپ هاتووە، ڕەنگە تووشی شێرپەنجە بووبێ، کە بە ئیمکاناتی پزیشکی ئەوسا دەستنیشانکردن و چارەسەرکردنی نەخۆشییەکەی مومکین نەبووە. دەڵێن باپیرم پیاوێکی غیرەیی و بە زمانی ئەو سەردەمانە ناموس پەروەر بووە و ڕوانگەیەکی توند و تیژی بەرامبەر ژنان و کچان هەبووە. دەگێڕنەوە کچی یەکێک لە خزمان ڕەدووی پیاوێک کەوتووە و دواتر بەخشراوە. تەنانەت خەلیل وەریگرتووەتەوە. بەڵام باپیرم کاتێ کچەی لە ماڵی باوکی دیوە پاڵێکی پێوە ناوە وتوویەتی، کچە تیوەی خانەوادە، نامانەوێی. دیارە بەهۆی ئەم ڕەفتار و هەڵسوکەوتەوە منداڵی باوەشی ئەو ئافرەتە بریندار دەبێ. عەلی چەندە غیرەیی بووە هەر ئەوەندەش برا خۆشەویست بووە. چۆخا خەلیلی فرە خۆش ویستووە و ماوەیەکی ساردی و ناکۆکی کەوتۆتە نێوانیان. کە زانیویەتی کوێخا نەیاری هەیە لە گوندی بەرکەمران شەوانە بە نهێنییەوە پاسەوانی لەبەر ماڵەکەیدا دەکرد. هەتا ئەوەی کە ڕۆژێکیان کوێخاژن لە سەربانەکەوە دەیبینێ و مێردەکەی ئاگادار دەکاتەوە. ئەدی شەوان کە تۆ دەنووی براکەت بە تفەنگێ نیگابانیت بۆ دەدا، دەبێ هەر سبەینێ بچیە ماڵی و دەگەڵی ئاش بێیەوە. باپیرم تفەنگچییەکی باش بوو، شان بە شانی خەلیل لە هەر کوێ پێویست با شەڕی کردووە. هەم دژی مەنگوڕان، هەم وێڕای پێشمەرگەکانی حکوومەتی کوردستان و هێزەکانی مەلا مستەفا بارزانی، لە بەرەی بۆکان سەقز دژ بە سوپای پەهلەویش شەڕی کردووە. کاتێک باپیرم لە ساڵی 1337 ی هەتاوی کۆچی دوایی کرد، کەریمی باوکم دوانزە ساڵان بوو. دەیوت، ئەوێ ڕۆژێ بە دەنگی گریە و شیوەن لە خەو هەستام. بێ ئەوەی کەس هیچ بڵێ، زانیم باوکم مرد. لە گۆڕستانی جەڵدیان ناشتیان و ژیانی باوکم و مام و پوورم و نەنکم پاش مەرگی باپیرم خراپتر بوو. ئامین شەش منداڵی پێنەگەیشتووی بۆ بەجێما، دەچێتە ماڵی ئاغا و دیسان دەست دەکاتەوە بە نانکردن. پەراوێز، کاک عەوڵای قادری، کاک عەبڵا و باوکی لە هاوڕێیانی قازی محەممەد سەرۆک کۆماری کوردستان بوون و تەنانەت لە سەفەری ئەو و کابینەکەیدا بۆ سۆڤیەت و دیدار و چاوپێکەوتنی لەگەڵ حکوومەتی ئازەربایجان لە تەورێز بوون. خانەوادەی قادری داڵدەیەکی ئارام بۆ بارزانییەکان و بەڵگە و بەڵگەنامەکانیان بوون و لە لەوەڕگاکانی خۆیاندا کە لە نزیک باشووری کوردستان بوو، ئاژەڵ و مەڕەکانی مەلا مستەفایان ڕادەگرت. لەگەڵ ڕووخانی ڕژێمی شا، نێوان ئەم خانەوادە و حیزبی دێموکراتی کوردستانی ئێران تێکچوو و بۆ ماوەیەک ڕوویان کردە ورمێ. دەق. نەنکم پێشتر بە مەرگی سولەیمانی کوڕی جەرگی سووتابوو، ئەمجارەیان بە مەرگی مێردەکەی پشتی شکا. سولەیمانی کوڕی دووەمی بنەماڵە بوو. ئەو و مامەکەی ترم واتە ئەحمەد تووشی نەخۆشی خرۆکە هاتن. خرۆکە جۆرێک نەخۆشی پێستی هەوکردنییە کە لە هاوڵە دەچێ و سولەیمان بەوە تێدا چوو ئاسەوارەکەی بۆ هەمیشە لەسەر ڕوخسار و چاوی ئەحمەد مایەوە و چاوێکی کوێر کرد. کاک عەوڵا و کوڕەکانی پاش مەرگی باپیرم زیاتر پشتیوانیان لە نەنکم و یەخسیرەکانی کرد. بەڵام ڕەنجی لە دەستدانی باوک شتێک نەبوو کە پوورەکانم هەروا لەگەڵی ڕابێن و ببێتە هەتوانێک بۆ دڵ و دەروونە هەڵقرچاوەکەیان. بیرەوەرییە تاڵەکانی ئەو زەمانە هەتا ئێستاش کە گەورەن برینیان دەکولێنێتەوە. لە قاودرانی شووکردنی شاراوەی نەنک. پاش وەفاتی باپیرم ڕاگرتنی ئاژەڵ و بەڕێوەبردنی کاروباری ناوماڵ کەوتە ئەستۆی باوکم و مام ئەحمەد وەک کاردار سپێردرا بە بنەماڵەیەک. ئەوسا وا باو بوو کە منداڵانی کاردار لەبریەتی ئەو کارەی کە دەیانکرد ساڵانە بڕێکی دیاریکراوی گەنم، دەستێک جلوبەرگ و کەمێک پەنیری خۆماڵییان وەردەگرت. خەجیج پووری گەورەم کە تازە مێردەکەی مردبوو، کاروباری ناوماڵی لە ئەستۆ بوو. مامم دەگێڕێتەوە، لە پیاوەتی ئاغای و موسڵمان بوونی خەڵکی دێکەی، زۆربەی خەڵک بەشی زەکاتەکەیان بە ئێمە دەدا و لە جێژنەکاندا گەنم و جۆ و دانەوێڵەیان بە دیاری دەداینێ. ئەدی وامان لێ هاتبوو کە لە فەقیرەکانی نێو دێ وەعزمان خۆشتر ببوو. نەنکم هەروا لە ماڵی ئاغا نانی دەکرد و لە ناو ژنانی ماڵی ئاغا، لەوانەش بەگم و مریەم خانی ژنی کاک عەوڵا و خەجیجی ئامۆژنی ئاغا ڕێزێکی زۆری هەبوو. ژیان هەروا تێدەپەڕی هەتا ئەوەی کە نەنکم لە داپەڕێکی سەیردا بەزییەوە شووی کرد. ئامین شووی کرد بە کابرایەک بە ناوی سۆفی حەمەدەمین کە خەڵکی ئەو دێیە بوو، ژن و منداڵیشی هەبوو. بەیانیانێ کاتێ ئامین هاتە ناو قەڵاخەکەی ئاغا ژیانی بۆ هەمیشە گۆڕا. چەلەنجێکی پڕ لە سکەی لە ژێر کەڵەدارێکدا دۆزییەوە، هەڵیگرت و چوو بۆ لای مێردە شاراوەکەی. ئەوسا ڕۆن کاڵایەکی بەهادار بوو کە لە ترسی دزران کاگڵیان دەکردە سەری و لە تۆی دیوارەکاندا جێگیریان دەکرد. ئێستا نەنکم چەلەنجێکی ڕۆنی دۆزیبووەوە کە شتێکی گرنگتر لە ڕۆنی تێدا بوو. بەسەرهاتەکە بەم شێوە بووە کە دوو دز یەکێکیان نۆکەری ماڵی ئاغا بووە، بۆ دزینی ڕۆن دەچنە ماڵی کابرایەکی دەوڵەمەند بە ناوی مامە مینە و چوار قوتوو ڕۆنی شاردراو لە تۆی دیوارەکە هەڵدەگرن. کەچی نازانن قوتووەکە پڕ لە سکەیە. دزی یەکەم بەشی خۆی هەڵدەگرێت دەڕوا، بەڵام دزی دووهەم لە قەڵاغدا دەیشارێتەوە و دەبێ بە هی نەنکم. ئەو و مێردەکەی زۆربەی سکەکان دەبەنە مهاباد و خەرجی دەکەن. لەناکاو ژیانی نەنکم گۆڕا. جلوبەرگی تازەی کڕی و چەند دانە ددانی زێڕی دانا و شێوازی ژیانی گۆڕا. ئەمە کارێک بوو کە ئەوسا باو بوو ئەو دەرەقەتی ئەو خەرجەی نەدەهات. هەموویان شتیان بۆ نەنکم دەچێ و تێڕامابوون کە چی ڕوویداوە. بەڵام کاتێ نهێنی شووکردنەکەی لە قاو درا، هەمووان وایان زانی ئەوە مێردەکەیەتی کە دۆخی ئابووری نەنکمی گۆڕیوە. پاش مەرگی باپیرم، خەلیل چەند جارێک داوای لە ئامین کردبوو کە بچێتە نەغەدە. تەنانەت خۆشی هاتە زڵدیان و داخوازییەکەی لای ئاغا باس کرد. نەنکیشم پەیوەندییەکی باشی لەگەڵ هێوەرەکەی نەبووە، هەر بۆیە قبوڵی نەکرد و وتویەتی، وەختایەکی ئاتاستان بووین بەجێتان هێشتین، ئێستا برات مردووە دەتەوێت جوبڕانی کەیەوە؟ بۆ دەتوانی لە کۆمەڵگایەکی نەریتخوازدا بژی کە فەرهەنگی پیاوسالاری باڵی بەسەر هەموو شتێکدا کێشاوە و لێی دەرباز بیت؟ هاوکات لەگەڵ لەقاودرانی هاوسەرگیری نهێنی ئامین، خەجیج پورە گەورەکەم کە ئافرەتێکی باڵا بەرز و قەشەنگ بوو، دڵی دەچێ لە فەقێیەکی گەنج و لەگەڵی ڕەدوو دەکەوێت. فەقێ لە مزگەوتی جەڵدیان کە یەکێک لە قوتابخانە ئایینیە ناودارەکانی ئەو سەردەمە لە ناوچەکەدا بوو، خەریکی خوێندن بوو. کاتێک کوێخا خەلیل ئەم ڕوودانە دەبینێ، بێ سێ و دوو هەڵدەستێ کۆمەڵێ لە پیاوانی خزم و کەس دەنێرێ بۆ جەڵدیان بۆ ئەوەی خەجیج بێننەوە. لەگەڵ ئەوەی دەگەنە ئەوێ، فەقێ دەترسێ دەستبەرداری خەجیج دەبێ و هەڵدێ بۆ باشووری کوردستان و هەتا چەند ساڵێک ناگەڕێتەوە. خەجیجیش دەچێتە ماڵی یەکێک لە خزمەکانی لە گوندی باڵقچی لە نزیک نەغەدە بۆ ئەوەی مەسڵەتی بۆ بکەن. پاش کەمێک کوێخا خەجیجی بەخشی و سەرەڕای ناڕەزایەتی نەنکم لە پیاوێکی گەنجی مارە کرد کە خزمی بووکە گەورەکەی بوو. خەجیج دەچێتە ماڵە تازەکەی لە گوندی گۆلێ. بەڵام خەجیج بەهۆی نەبوونی نەنکم و نەبوونی سەرپەرشتیار و یەخسربوونی خوشکەکانی، ناچار گەڕاوەتەوە بۆ جەڵدیان و هەتا ماوەیەک چێشتی بۆ خوشک و براکانی لێناوە. لە بەهاری ساڵی 1339 ی هەتاوی کوێخا لەم دۆخە وەڕەز دەبێ. کوڕە ناونجیەکەی واتە حەمەدەمینی لەگەڵ کۆمەڵێک کەسی دیکە نارد بۆ جڵدیان بۆ ئەوەی باوکم و مامم و پورەکانم ببەن بۆ نەغەدە. ئەوانی بە هەموو بارگە و بنەکانیانەوە سواری ئوتومبێلێک کرد کە پێیان دەوت کامیۆن گازی ڕووسی و چوون بۆ کاروانسەراکەی خەلیل. ئاوا بوو کە باوکم و مام و پورەکانم بە یەکجاری بوون بە شارنشین و لە دوو ژووری خوارەوەی کاروانسەرای گەورەی کوێخا نیشتەجێ بوون. مامە ئەحمەدم کە هەر لەو دێیەدا نۆکەری ماڵێک بوو، دەبا لەبەر گرێبەستەکەی هەتا کۆتایی پاییز لەوێ بمابایەتەوە و ئەمە تاکە دڵخۆشی نەنکم بوو، چونکە بەجارێ لە منداڵەکانی دابڕابوو. دیارە ئاغای جەڵدیان دژی ئەم کارە بوو، بەڵام کوڕەکانی کوێخا لەسەر ئەم کارە سوور بوون و هەرچۆنێک بێ فەرمانەکەی خەلیلیان جێبەجێ دەکرد. بابەتەکەش خانەوادەیی بوو. ئیدی ئاغا بێدەنگی نواند بۆ ئەوەی ناودێ بەم بابەتەوە تێوە نەگلێت. ئامین بە ڕۆیشتنی منداڵەکانی تابشتی نەهێنا و فکر و زیکری لای منداڵەکانی بوون و دەستی بۆ هیچ کارێک نەدەچوو. بیری لەوە کردەوە کە مێردی دووهەمی هەرگیز جێی باوک بۆ منداڵەکانی ناگرێتەوە و دوای بەینێ تەڵاقی لێ وەرگرت و چوو بۆ نەغەدە بۆ ئەوەی چاوی لە منداڵەکانیەوە بێت. شۆخا لەگەڵ نەنکم قسەی نەبوو، دەری کردبوو زۆر تووڕە تر لەوە بوو کە شووکردنەکەی قبووڵ بکات. چونکە کوێخا خەلیل پێی وابوو کە نەنکم بە شووکردنی خۆی ئابڕووی تایفەی بردووە. هاتوچۆی پەیتا پەیتای بۆ ماڵی فاتمی خوشکی لە نەغەدە و بە نهێنی بینینی منداڵەکانی ئەوەندەی دیکە کوێخای تووڕە کردبوو. منداڵەکانی لە دووری دایکیان ژیانێکی زۆر ئەستەم و دژواریان هەبوو. کاتێک چوونە ناو کاروانسەرایەک کە لە سەربازخانە دەچوو، وردە وردە ڕەنجی یەخسیریان لێ نیشت. تەنیا هاتوچۆی پەیتا پەیتا و پاڵپشتی خەزیجی تازە بووک کەمێک حاڵیانی باشتر کردبوو. ئەو دایکایەتی بۆ خوشک و براکانی دەکرد و پشتیوانی لێ دەکردن. هەرچەند ژنانی تایفە نەیاندەهێشت منداڵەکانی کەمایەسیان ببێ، بەڵام کەس نەبوو بۆشایی دایک و باوکیان بۆ پڕ بکاتەوە. ئامین هێشتا لای ئاغاکانی جەڵدیان ئیشی دەکرد و کاتێ ئاغا ئەو بێ ئۆقرەیی و هەدانەدانەی بینی کڵاو و مێزەری کردە سەر و چووە لای کوێخا و داوای لێ کرد کە نەنکم وەربگرێتەوە. ئامین ماوەیەک بە خەجاڵەتەوە ژیا و بەردەوام تێدەکۆشا تووشی بە تووشی کوێخا نەبێ. تاوانی لێ نەوەشابۆوە بەڵام هەتا ساڵەهای ساڵ پێوەی دەرگیر بوو کە ئایا کارێکی خراپی کردووە و ئایا بەڕاستی ناپاکی لەگەڵ مێردە پێشووەکەی کردووە یان وەک ژنێکی مێرد مردووی جحێڵ ئەو مافەی هەبوو کە دڵی لە پیاوێکی دیکە بچێ و لەگەڵی بژی. زۆرێک لە ژنانی ئەم وڵاتە قوربانی ڕەفتاری کۆمەڵگان. سۆز و هەستی زۆرێک لە ژنان و پیاوان لە ناو کۆمەڵگا نەریتییەکاندا دەبنە قوربانی پێکهاتەکانی ناو کۆمەڵگا. زۆر جار لە ناو کۆمەڵگا نەریتییەکاندا کە ناوەندی خانەوادە بە شێوەی خانەوادەی بەربڵاوە، ئامانج لە هاوسەرگیری زیادکردنی دەسەڵات و سامانی خانەوادە و بەرفراوانترکردنی خزم و پتەوترکردنی پەیوەندییە کۆمەڵاتییەکانە و لەم چوارچێوەدا هاوسەرگیری لەسەر بنەمای عەشق و خۆشەویستی هیچ مانایەکی نییە و ئەوەی گرنگە پاراستن و پەرەپێدانی تەکوزی کۆمەڵایەتییە. هەر لەسەر ئەم بنەمایە بوو کە هاوسەرگیری نهێنییانەی نەنکم کاردانەوەی توندی لێکەوتەوە. لەم سازوکارەدا تەنانەت پیاوانیش ملکەچی هاوسەرگیری نەخوازراو دەبن. هاوسەرگیری دووبارەی پاش مەرگی مێرد لە ناوچەی موکریان لە چاو ناوچەکانی دیکەی کوردستان تا ڕاددەیەک باوتر بووە، بەڵام لە کۆمەڵگا نەریتییەکانی ئەوسادا، کە هاوسەرگیرییەکان زیاتر ڕاشکاوانە بووە، نەنکم بەزییەوە شووی کرد و منداڵەکانیشی بەرەڵڵا کردبوو. ساڵانێک دواتر هاوسەرگیری سێیەمی نەنکم و ڕووبەڕووبوونەوەی پیاوانی بنەماڵە بەرامبەر بەم بابەتە پیشانی دا کە کێشە هاوسەرگیری کردنەوەی دووبارە نەبووە، بەڵکو ئەوان دژی شووکردنە نهێنییەکەی بوون کە بە بێ ئاگاداری گەورەکان کردبووی. چەند ساڵ دوای مردنی کوێخا ئامین لەسەر داوای مام حەوڵا و مام قادر کە هەردووکیان کوڕەکانی کوێخا خەلیل بوون، شووی بە پیاوێک کرد کە تازە ژنەکەی مردبوو. ناوبراو لە دێی هەوارەبی دەژیا کە لە ڕێگەی پیرانشار نەغەدە بوو. پوورە بچووکترەکانم بیرەوەری ئەم ڕۆژانەیان زۆر بە ناخۆشی باس دەکرد. دیسان دایکیان لە دەست دا و چەندین جار هەستیان بە تارێنراوی کرد. دیسان ماڵی دایکیان لە جێیەکی دیکە بوو، بۆ بینینی دەبا مەودایەکی دوور و درێژیان ببڕیبایە. هەڵبەت ئەوەشیان نەدەشاردەوە کە نەنکم سەرباری ئەوەی خۆشی لە مێردەکەی نەهاتووە، بەڵام باوەپیرەکەیان پیاوێکی چاک بووە و وەکوو باوک هەڵسوکەوتی لەگەڵ کردوون. پاش ئەم هاوسەرگیرییە هەمووان نێوانیان خۆش بوو. نەنکم هەتا ئەو کاتەی مێردەکەی زیندوو بووە لە گوندی هەوارەبی ماوەتەوە. بەڵام هەمیشە بەم شووکردنە ناڕازی بوو و گلەیی و گازندەی خۆی بە نهێنی و بە ئاشکرا دەردەبڕی. خانەوادەی باوکیم و خانەوادەی مێردی نەنکم پێکەوە خزمایەتیان هەبوو، لەو کۆمەڵە کەسانە بوون کە، لە دەڤەری محاڵی مهابادەوە لەگەڵ کوێخا کۆچیان کردبوو، هێشتا لەگەڵ خانەوادەی ئێمە پەیوەندییەکی باشیان هەبوو. لە داب و نەریت و فەرهەنگی کوردیدا بنەماڵەی باوکی ڕۆڵێکی گرینگیان لەسەر ژیانی تاکەکان هەبوو. دەوترێ خزمی باوکی پشتن، واتە وەکوو بڕبڕەی پشت وان. سەبارەت بە خزمی دایکی شتی وا ناڵێن و لە سیستەمی تایفەییدا زۆر بە خزم دانانرێن. هەر ئەوەی کە خزمی باوکی لە خزمی دایکی گرینگترە، پیشاندەری هەژموونی پێکهاتەی جیاکارانەی ڕەگەزێتی لە ناو سیستەمی تایفەیی ئەو سەردەمەیە. باوبوونی بیر و باوەڕ و پەندی پێشینیانی لەم جۆرە کە ئەم چەشنە ڕوانگانە بەهێز دەکەن، فاکتەری ئابووریشی هەیە، واتە ئەندامانی خانەوادەی باوکی پاشناوی هاوبەشیانی هەیە و میرات لە یەکتر دەبەن و ئەگەر لە پاڵ یەکتر بن، پێکەوە کۆمەڵێکی زۆر و بەهێز دروست دەکەن کە ئاسانتر دەتوانن بەرەنگاری ئەو هەڕەشانە ببنەوە کە لە ناو کۆمەڵگا نەریتییەکاندا بوونی هەیە. ئەم هەڕەشانە جیا لە هەڕەشە سیاسی و کۆمەڵاتییەکان کە لە نەبوونی یان لاوازی یاسایی لە لایەن خان و ئاغاکان و کەسانی ملهوڕەوە بەسەر خەڵکدا دەسەپێنرا، هەڕەشە ئابوورییەکانیشی دەگرتەوە. لە ناو کۆمەڵگا نەریتییەکان و لە نەبوونی دامەزراوەگەلی وەکوو بیمەی دەستەبەری کۆمەڵایەتی و هتد، ئەم چەشنە پەیوەندییە نەریتییانە کۆمەک و هاوکاری خەڵک دەکەن. ئەمین گرداشەوان. باپیری دایکیم خزمی خانەوادەی باوکیم بوون و خەڵکی مەحاڵ بوون. مینە قازی کاتی کۆچکردنی کوێخا خەلیل لەناو کاروانەکەی ئەودا نەبوو، لەگەڵ باوکی لە محاڵەوە چوو بۆ لاجان. ئەو کەسانەی کە ئەو ڕۆژانەیان لە بیرە دەڵێن پاش ڕۆشتنی خەلیل کەسانی دیکەی ئەو تایفە گەورەش چوونە محاڵ. باپیرم باوکێکی نەخۆشی بووە. پاش مەرگی دایک و خراپتر بوونی نەخۆشیەکەی باوکی لە گوندی خاتوون باغ نامێنێتەوە. باوکە نەخۆشەکەی سواری ئەسپ کرد و لە جادەی مەیدان و مەهابادەوە بەرەو گوندی بەرکەمران وەڕێ دەکەوێ و لەوێوە دەچێ بۆ لاجان. ناوی باپیرم حەمەدەمین بوو، دوای قازی حسێنی باوکی پێیان دەوت مینە قازی. باوکی قازییەکی زانا بوو، لە ناو خەڵکدا متمانە پێکراو بوو، بە جۆرێک کە خەڵک بۆ چارەسەرکردنی شەڕ و قڕەکانیان پرسیان پێ دەکرد. لە ناو کۆمەڵگا نەریتییەکاندا کە سیستەمی داد وەکو ئێستا بوونی نەبوو، پیاو ماقوڵانی ناوچەکە وەکو باوکی باپیرم پێگەیەکی بەرزیان بوو و گرێکوێرەی زۆرێک لە کێشە خێزانییەکان، شەڕ و قەڕەی نێوان دراوسێکان و تەنانەت کوشتن و شتی لەو چەشنە ئەوان دەیانکردەوە. باپیرم درێژەی بە ڕێگای ئەو دا و خەڵکیش کە لەبەر بیرتیژی و دروستبوونی ڕا و بۆچوونەکانی متمانەیان پێی هەبوو، بۆ ڕاوێژ دەچوونە گەورە ماڵەکەی لە گوندی گرداشەوان. مینە قازی لە گرداشەوان بوو بە دووهەمین پیاوی دەوڵەمەند و خواپێداوی ئەو دێیە. لەگەڵ مام ڕەسوو کە خزمی بوو، لە یەکەم ساتی هاتنیان داڵدەی ئەو و باوکی دابوو، پەیوەندییەکی باشیان پێکەوە هەبوو، بەڵام لەناو ئەم دۆستایەتی و خزمایەتییەدا ڕکابەرییەکیش لە ئارادا بوو. سەروەت و سامان نوێڵی سەرەکی هێزی ناوچەیی بووە و کاتێک لە ڕووی دارایی و زەوی و ئاژەڵەوە خواپێداو بووایەی، خۆ بە خۆ هەستت بە دەسەڵاتداری دەکرد. زۆربەی دانیشتوانی گرداشەوان ئێستا چوونەتە پیرانشار یان شارەکانی دەوروبەر. هەڵبەت بێجگە لە خاڵۆکانی من و هەندێ لە کوڕەکانی خانەدانی محەممەدی مام ڕەسوو کە هێشتا لە دێدا ماونەتەوە، هەموویان لە شارەکانی دەوروبەر ماڵیان هەیە. بەڵام ژیانی لادێ و پەیوەندی لەگەڵ سروشتیان پێ خۆشترە. ئەو کاتەی کە لە محاڵ ژیانیان دەکرد، مینە قازی کە تەمەنێکی وای نەبوو، باوکە ناساغەکەی دەگەیەنێتە لاجان بۆ ئەوەی ببێتە میوانی خانەدانی کوێخا. لە ناو خانەدان و خزمانی خەلیلدا، ڕەسووڵ ناوێک هەبوو لە نەوەکانی ڕەسوو ئاڵی و ئامۆزای کوێخا، کە پێیان دەوت مام ڕەسوو ڕیش سپی تایفە بوو. باوکی باپیرم واتە قازی حسێن لەم حاڵ لەگەڵ بێوەژن ناوێک بە ناوی ئامین هاوسەرگیری دەکا کە خزمی مام ڕەسوو بوو. ژنێکی گورج و گۆڵ کە پێیان دەوت ئامینە گورگە. ئامین لە پێشدا شووی کرد بە کابرایەک بە ناوی برایم کە باڵا بەرز بوو پێیان وتوە برایمە درێژ و لە برایم دوو کوڕی بووە. برایم برا گەورەی مام ڕەسوو بوو، باپیرم کە زڕمامی بووە پەنای بۆ بردووە. سەیر لەوەدایە کە مام ڕەسووشیان بە ناوی ڕەسووڵی برایمە درێژ دەناسی. چونکە لە منداڵیدا و پاش مەرگی دایکی، برایمی برا گەورەی بە خاوەنی کردووە، دواتر ئەویش بۆتە سەرپەرشتیاری براژنی و برازا و زڕبرازاکانی. مینە قازی پێشنیار بە مام ڕەسوو دەدا لە بەریەتی ڕاگرتنی باوکی شوانێتی بۆ بکات. مام ڕەسوو کە پیاوێکی خواپێداو بووە و مەڕ و ماڵاتێکی زۆری هەبوو، ئامادە بوو کە هۆشی بە قازی پیرەوە بێت. ئەو و باپیرم لەسەر ئەو بەڵێنەی کە دابوویان سوور بوون. ئەوسا شوانێتی کارێکی هەروا ئاسان نەبوو، شوانەکان دەبا لانی کەم چەندین مانگ لە چیای قەندیل بمابایانەوە. بەڵام مینە قازی لەبەر باوکی لێی خۆش بوو، هەر لەبەر ئەوەش هەتا ئەو ڕۆژەی زیندوو بوو خەڵک تاریفی چاکەیان دەکرد. باپیرم کە هەر بە باپیر بانگم دەکرد، پیاوێکی سەیر و کەمدۆ بوو. وەکوو زۆربەی پیاوانی کورد هەستی خۆی دەرنەدەبڕی و بە ڕواڵەت سارد و سڕ بوو. هەڵبەت ئەم دەروونگەراییە ڕەنگە بە هۆی ژیانکردن لە ناوچە شاخاوی و ساردەکان بێت. لە بیرمە کوڕەکانی لە کچەکان خۆشتر دەویست و. زیاتر ئاوڕی لە نەوە کوڕییەکانی دەداوە. باپیرم پێشتر لە بەرکەمران دەژیا و ئایشەی هاوسەری واتە نەنکم کە هەر خەڵکی ئەم گوندە بوو، کەمدۆ و سادە بوو و وەکوو زۆربەی ژنانی ئەو سەردەمە لە ئەمر و نیای مێردەکەیدا بوو. هەمیشە قسەی باپیرم بەلایەوە گرینگ بوو. وابزانم ئەویش هەر ژنێکی سارد بوو، نەمدەتوانی لەگەڵ نەنکم یان بە زمانی ئەوڕۆی لەگەڵ دایەگەورەم پەیوەندی ساز بکەم. هەڵبەت ئەویش زۆر سۆزی بۆ من دەرنەدەبڕی و ڕەنگە زانیبێتی کە بە هۆی پەیوەندی زۆر نزیکم لەگەڵ نەنکی باوکیم ئەو زۆر ڕووی پێ نادرێ و باش دەیزانی کە یارییەکەی دۆڕاندووە. لەو ڕووەوە کە کەسایەتییەکی ئارام و هێمنی هەبوو، دۆڕاندن بەلایەوە ئەستەم نەبوو. مینە قازی باپیرم لە ساڵانی گەنجێتیدا شوانێتی کردووە و فەن و فێڵی چێوداری زۆر بە باشی دەزانی. وردە وردە لە ناو دەوروبەرییەکانیدا وەک پزیشکێکی لێهاتووی ئاژەڵ واتە بەیتاڵ ناسرا و ئەوەندە لە کاری خۆیدا لێزان بوو کە زۆربەی نەخۆشییەکانی ئاژەڵ و پەلەوەری دەزانی. ناوبراو ماوەی چەند ساڵ ئاژەڵێکی زۆری بۆ خۆی کۆ کردەوە و لە ڕێگەی شوانێتی بۆ مام ڕەسووی مامی سامانێکی باشی پێکەوە نا. دواتر کە دەوڵەمەندتر بوو، لەگەڵ خانەوادەی مام ڕەسوو و کوێخا خەلیل لەبەر کەمرانەوە چوونە گوندی کاسەکەران و ئینجا لە گرداشەوان نیشتەجێ بوون. بە بۆچوونی خەڵکی ئەو سەردەمە مینە قازی ڕەفتارێکی پیاوانەی هەبوو. خوو خدەیەک کە دەبووە هۆی ئەوەی کەمتر کەسێ بتوانێ دژی بوەستێ. کە لە دەرگاوە دەهاتە ژوورەوە ژنان و کچانی بنەماڵە خۆیان دەشاردەوە. نازانم ئاخۆ لە شەرم بوو یان لە ترس، بەڵام زۆر خۆیان لە قەرەی نەدەدا. باپیرم نموونەی دیاری ئەو باوک و باپیرانە بوو کە بۆ پاراستنی فەرهەنگی نەریتی لە کوردستان بە تایبەت لە ناو گوندەکاندا خۆڕاگریان دەکرد کەچی ئێستا نەماون و نابینن کە ئەم فەرهەنگە ڕووی لە لەناوچوونە. یەکێک لە نموونەکانی ئەم فەرهەنگە جیابوونی ژن و پیاو لە کاتی نانخواردن بوو. لە هەندێ لە خانەوادەکاندا تەنانەت ژن و مێرد لەسەر خوانێکیش نانیان پێکەوە نەدەخوارد و هەندێ لە ژنان بە تایبەت بووکە زیحەڵەکان لای پیاوان کاتێک کە چای یان ئاویان دەخواردەوە دەبا ڕوویان وەرگێڕابایە. لە هەمووی سەیرتر ئەوەیە کە زۆربەی پیاوان ژنەکانیان بە ناوی خۆی بانگ نەدەکرد و ژنانیش زۆربەیان بە مێردەکانیان دەوت باوکی بۆ نموونە ئەحمەد یان باوکی مناڵان و ڕەنگە تەنیا لە خەڵوەت و شوێنی تایبەتدا بە ئاسوودەی بیانتوانیبایە ناوی هاوسەرەکانیان بەسەر زمان بێنن. هەڵبەت بە ناوی بچووک بانگ نەکردنی یەکتر لەبەر شەرم و حەیا بوو، ڕەنگە ئەمە فەرهەنگی باوی ئەوسا بووبێت. دایک و باوکم هەتا ئەو کاتەی زیندوو بوون یەکتریان بە ناوی کچێ و کوڕە بانگ دەکرد، باوکم بە دایکمی دەوت کچێ و دایکیشم باوکمی بە کوڕە بانگ دەکرد، کە بە ڕای من جوانییەکی تایبەتی بووە. بۆ تێگەیشتن لەم مەسەلە دەبێ ناسیارێکی قوڵترمان لە پەیوەندییەکانی نێوان ژن و پیاو لە ناو کۆمەڵگا نەریتی و ڕۆژهەڵاتییەکان هەبێ و چەمکگەلی وەکوو شەرم و حەیا بەپێی پێناسەکانی خۆی بناسین و لە مەبەستیان تێبگەین. پەراوێز، یەکێک لە لێکەوتەکانی حەیا لە ژیانی هاوسەرێتیدا دەربڕینی ناشەفافانەی ئەو هەستانەیە کە لە ڕێگەی زمانەوە دەگوازرێتەوە. هەر بۆیە لە فەرهەنگی ڕۆژهەڵاتیدا لە چاو فەرهەنگی ڕۆژاوایی هەستەکانیان زیاتر لە ڕێگەی جەستەوە دەردەبڕن تا زمان. واتە ژن و پیاو لە ناو بازنەی نەریتدا هەستەکانیان بە زمانی جەستە دەردەبڕن. هەڵبەت ئەم ڕەخنە لە جیهانی ئەوڕۆ دەگیرێ و زیاترین لێکەوتەکەشی کەڵکاوەژووی و ناڕوونبوونی هەست زیاتر لە لایەن پیاوە، بەڵام بۆ ئێمەی ڕۆژهەڵاتی سەرنجڕاکێشی خۆی هەیە و شیعرە عاشقانەکانمان پڕ لە ئاماژەی چاو و برۆیە. هەڵبەت من وای بۆ دەچم کە ئەم تێگەیشتنە ڕوانینێکی مۆدێرن بۆ کۆمەڵگای نەریتییە و بەو پێیەی کە تا ڕاددەیەک لەگەڵ ئەدەبیاتی خەڵکناسی ئاشنایەتیم هەیە، لەوانەیە ئەم ڕوانگە کەمێک ناهاودڵانە بنوێنێت. قازی نوێژکەر و کچەکەی. دایکم تاقە ژنێک بوو کە کاریگەری لەسەر باپیرم دادەنا و بوێرانە دەیوێرا بەرامبەری دانیشێ و قسە بکا. دایکم ڕاوێژکاری گەورەی باوکی خۆی بوو. پێیان دەوت ئامین، منداڵی سێیەمی ماڵەوە و کچە گەورەی خانەوادە کە لە هەموو بڕیارە گرینگەکاندا ڕۆڵی هەبوو و براکانی بە تایبەت بووکەکانی گوێڕایەڵی بوون. باپیرم جگە لە دایکم لەگەڵ هیچ ئافرەتێکی تر نێوانێکی نزیکی نەبوو، ڕێگەی بە ژنانی ناو خێزانەکەی وەکو هاوسەر و بووکەکانی نەدەدا کە ڕۆڵێکی تۆخیان لە بڕیارەکانیدا هەبێت. دایکم ژنێکی کورتەباڵا، چاوشین، پێست سپی و گۆنا سوور بوو بە زەردەخەنەیەکی هەمیشەییەوە. زیرەک و بەتوانا و تاڕاددەیەکیش سارد و سڕ بوو. ژنێکی پڕ هەیمەنە و سەرنجڕاکێش بوو. ڕەنگە هەر لەبەر ئەوەش بێ کە وەک سەرپەرشتیار و فەرماندەی خانەوادە لە قەڵەم دەدرا. ناوبراو هەمیشە کاروبارەکانی ئە بنەماڵەی ڕادەپەڕاند و لە چوارچێوەی گوند و لە ناو فەزای ژیانی نەریتیدا سەرکردایەتیی ئەوانی دی دەکرد. هەڵبەت کاتێک باس لە هەیمەنەی دایکم دەکەم، دەبێ بەسەرهاتەکە لە ناو کەش و هەوای زاڵ بەسەر ناوچەکانی کوردستانی ئەوسا و لە بەرامبەر هەیمەنەی پیاوانەدا وێنا بکەن. دایکم ئەو کەسە بوو کە دەیتوانی لە ناو ئەو پێکهاتەدا ڕوانین و زەینییەتی ژن وەک بوونەوەرێکی لاواز و ملکەچی پیاو تووشی شک و گومان کرد. دایکم هەمیشە بۆ ڕاپەڕاندنی کار و بڕیاری نوێ دەستپێشخەر بوو. کە هاوین دادەهات بۆ چنینەوەی بەروبوومی کشتوکاڵ دەچووینەوە بۆ گرداشەوان. شان بە شانی بووکەکان و پێش ئەوان لەسەر زەوی ئیشی دەکرد. دایکم کە لە مێرمنداڵی و پاش هاوسەرگیری لەگەڵ باوکم ببوو بە شارنشین، لە وەرزی دروێنەوە و چنینەوەدا ڕژدانە ئیشی دەکرد. خاڵی پێچەوانەکەی دایکم تاقە پوورەکەم بوو، کە شووی کردبوو بە پیاوێکی قسەخۆش، سادە و ناچالاک لە مەنگوڕەکانی تایفەی بابڕەسوو. پەراوێز، لە کوردی کرمانجیدا بە خوشکی دایک دەڵێن خاڵێ کە مێینەی خاڵۆیە. خاڵێ خوشکی دایک، خاڵۆ برای دایک. دەق. هەرگیز کەس لە لێکچوونی ئەم دوانە تێنەگەیشت و بە تەگبیری باپیرم عەلی خاڵۆشم لەگەڵ خوشکی زاواکەی هاوسەرگیری کرد و کردیان بە ژن بە ژنە. باپیرم کورتەباڵا بوو، جیا لە کەسایەتییە پڕهەیمەنەکەی زۆر زەحمەتکێش بوو. هەموو ڕۆژێک کاژمێر چواری بەیانی لە خەو هەڵدەستا. هەڵبەت نە بۆ نوێژکردن. ئەو هەرگیز نوێژی نەدەکرد و نەشدەچووە مزگەوت. ئەویش لە ناو کۆمەڵگایەکدا کە لایەنە ئایینییەکەی تۆختر بوو، هەر لەبەر ئەم ڕەفتارە نائایینییەی، هەمووان پشتە ملە قسەیان پێ دەکوت. تەنانەت ئەوانەشی کە توندڕەوتر و بێباکتر بوون، باپیرمیان بە گڵاو دەزانی. بەڵام ئەو لەسەر ڕێبازی خۆی سوور بوو. ئەو کۆمەڵە و دانیشتانەی کە زۆر جار لە مزگەوت بەڕێوە دەچوو یان ڕێوڕەسمی وەکوو نوێژی مردوو یان نوێژی جەژنەکان بەشداری نەدەکرد. هۆی ئەم کارەی نازانم. بەڵام بە شێوەی نەریتیش موسڵمان نەبوو. خۆزگە زیندوو بوایە لێم بپرسیبایە کە چی ڕووی داوە کە ئاوا لە ئایین وەڕەزە. ڕەنگە لەبەر ئەوە بووبێ کە پەیوەندییەکی نیزیکی لەگەڵ سروشتدا هەبوو، ساڵەهای ساڵ شوانێتی کردبوو، یان ئەوەی کە زانست و قەزاوەت، تێگەیشتنێکی دیکەی سەبارەت بە ئایین بەو ئیلهام کردبوو. دەڵێی سروشت و قەزاوەت لە پاڵ یەکتر بە جۆرێک لە جۆرەکان کاریگەرییان لەسەر بیر و باوەڕ و هەروەها کارلێکەکانی دانابوو و کەسایەتییەکیان لێ دروست کردبوو کە خولیای کاروباری ئایینی و ئایینپەروەری لەگەڵ خەڵکی ئەوسا نەبوو. ڕەنگە بە هۆی دووری لە کۆمەڵگا و فشارە فەرهەنگییەکانەوە بووبێ کە وەها ڕوحییەیەک لەودا بیسمی گرتبوو. ئەگەرچی ئەم فەرهەنگە بۆ دایکیشم گوازراوە کە هەرگیز نوێژخوێن نەبوو. مینە قازی بەیانان زوو لە خەو هەڵدەستا، کاتێک هەموان دەخەوتن کێڵگە و مەزراکەی ئاودێری دەکرد. نیزیکەی کاژمێر حەوت کە خەڵکی ناودێ لە خەو هەڵدەستان کارێکی زۆری کردبوو، دەگەڕاوە بۆ ماڵەوە بۆ ئەوەی دیسان بەرچایی بخوات. جارێکیان کاتژمێر چوار و جارێکیان کاتژمێر حەوتی بەیانی نانی بەیانی دەخوارد و ئینجا بێ وچان ئیشی دەکرد. باپیرمم کەمتر بە دانیشتنەوە بینیبوو، مەگەر ئەو کاتانەی کە لەسەر کورسییەکی بەرامبەر متبەخە کۆنەکە دادەنیشت و پێڵاو و چەکمەکانی خێزانە پڕحەشیمەتەکەی پینە دەکرد. ئەوسا پێڵاوە زیر و لاستیکییەکانیان پینە دەکرد و لە زمانی کوردیدا بەم کارەیان دەوت سەرەگا. مینە قازی لەت و کوتی پێڵاوە کۆنەکانی بە تەڕدەستییەوە دەبڕی و بە شیشێکی داخ لەسەر یەکی دەتواندنەوە و پێکەوەی دەنووساندن. وەها شارەزاییانە ئەم ئیشەی دەکرد کە پینەکەی بە سەختی دەبینرا. پێم خۆش بوو دانیشم و ئەم کارەی ببینم. بۆنی لاستیک، ئەو وردبینییەی کە هەیبوو و ئەو چەقۆ تیژەی کە چەرمەکەی پێ دەبڕی هێشتا لە زەینمدا ماوەتەوە. باپیرم لە هەفتەدا ڕۆژێک بۆ بازاڕکردن دەچووە شار. بەڵام کەم وا پێش دەهات کە وەکوو خەڵک سواری تراکتۆر یان مینیبوس ببێت. مینە قازی ئەم ڕێگایەی بە پێیان دەبڕی. کاتێک دوای ئاوارەبوونەوەکەی ساڵی 1359 هەتاوی لە پیرانشار نیشتەجێ بووین، هەموو هەفتەیەک بە پیادە دەهاتەوە ماڵی ئێمە و پاش ئەنجامدانی کاروبارەکانی بە پیادە دەچۆوە بۆ گوند. کابرایەکی سەیر بوو، وەک شتێک چێژی لەم خەڵوەتەشی دەبرد. کاتێک کاژمێر شەش یان حەوت بەیانان لە دەرگایان دەدا، دەمزانی ئەوە باپیرمە هاتووە و هەتا بەر لەوەی ژووری تایبەت بە خۆمم ببێ، هاتنی باپیرم کۆتایی هاتنی خەوەکەم بوو. بە چاوی خەواڵووەوە پێخەفەکەمیان لە ژووری میوانەوە دەبردەوە ژوورەکەی دیکە و هەوڵم دەدا بخەوم، بەڵام دەنگی بەرزی باپیرم خەومی دەزڕاند. دایکم چایی، کەمێک مێوژ و خورمای لەسەر سینییەکە دادەنا و پێکەوە لە پشت دەرگا داخراوەکان کۆبوونەوەی گرینگی خانەوادەییان دەبەست. باپیرم چارەسەرکردنی کێشەکان، بڕیاردان لەسەر پاشەکەوت و هەر مژارێکی دیکەی ئابووری لای دایکم باس دەکرد. باپیرم کە خۆی قازی چارەسەرکردنی گیر و گرفتەکانی خەڵک بوو، لای دایکم چیتر ئەو پێگەی قازی بوونەی نەدەما و لەگەڵ ئەوە کێشە خێزانییەکانی چارەسەر دەکرد. لە کۆتایی کۆبوونەوەکەدا ئینجا نۆرەی بەرچایی بە کۆمەڵ دەهات و ئینجا باپیرم نەدەما. زۆر جار نانی نیوەڕۆی لەگەڵ خاڵۆکانم لە کەبابخانەی بەناوبانگی حەسەن کەبابچی دەخوارد. خاڵۆ عەلی هەندێ جار بە بەرتیل دنەی دەدام کە بە نهێنی گوێ لە قسەکانی دایکم و باپیرم بگرم و قسەکانیانی بۆ بگێڕمەوە. لە دنیای منداڵی خۆمدا هەندێ جار ڕاڕایی دەبووم کە لەبری دەورێک تراکتۆر لێخوڕین، شۆفاری و کاری لەو شێوەی بۆ بکەم. خاڵۆ عەلی کوڕی دووهەمی خانەوادە بوو، زۆر خولیای دەسەڵات بوو. هەر بۆیە زۆر لەسەر پەیوەندی نزیکی نێوان دایکم و باپیرم هەستیار بوو، بگرە ئێرەیشی دەبرد. ڕۆڵەی نەریتێک بوو کە دەیوت ئەولادی نێرینە دەبێ متمانە پێکراوی باوکی بێ، بەڵام خوشکەکەی جێی ئەوی گرتبۆوە و ئەمە لەسەر دڵی گران بوو. هەڵبەت لە گونددا هەندێ لە کاروبارە داراییەکانی باپیرمی چاودێری دەکرد، بەڵام پێی خۆش بوو بزانێ لە کۆبوونەوە هاوبەشەکانی باوک و کچدا کە لە پشت دەرگا داخراوەکاندا بەڕێوە دەچێ چی ڕوودەدات. خاڵۆ عەلی شۆفیری دەزانی و ئوتومبیلێکی جیپی شابازی ئەمریکایی هەبوو. بە خۆی ڕادەگەی و پێڵاوی چەرمی وێڕنی لە پێ دەکرد کە پێمان دەوت پێڵاوی تەورێز. پاش ڕۆیشتنی خاڵۆکانم لە ماڵی باپیرم، ئەو ساڵەهای ساڵ لە لای باوکی خۆی ماوە. دەڵێن لەبەر ئەو پەیوەندییە تایبەتەی کە لەگەڵ باپیرە بوویەتی، پتر لە براکانی دیکەی لە ماڵ و سامانی باپیرم سوودمەند بووە. هەڵبەت دواتر خاڵۆ حەمەدم، کە منداڵی چوارەم بوو، بە زیرەکی و بیرتیژی خۆی و هاوسەرەکەی، کەوتە پێش هەموویان و ئێستا جەمسەری سامان و دەسەڵاتی خانەوادە و گوندە. خاڵۆ خاڵۆژنەکانم چاک دەیانزانی کە دایکم تا چەندە دەستی بەسەر باپیرمدا دەڕوا و پێگەکەیان قبوڵ کردبوو. ئەم پەیوەندییە وەها پتەو بوو کە تەنانەت هەڵگیرانەکەشی نەیتوانی کار لەسەر باوکی بکا و باوکیشم بوو بە زاوا ئازیزەکەی باپیرم، تا ئەو ڕادەی کە بەشێکی بەرچاوی کاروباری داراییەکەی لەژێر چاوەدێری باوکمدا بەڕێوە دەبرد. دایکم کچی گەورەی بنەماڵەکەی بوو، ئەو بوێرییەی تێدا هەبوو کە لەگەڵ ئەو کوڕەی خۆشی دەویست ڕەدوو بکەوێت. ئەو یەکەم کەسی ناو بنەماڵەکەی بوو کە دوای شووکردنی چووە نەغەدە بۆ ئەوەی ژیانێکی نوێ دەست پێ بکا. ئەویش لە شارێکدا کە لە دێکەی خۆیان دوور بوو. بەڵام دایکم بە شارنشینی و هاتنی بۆ ناو خێزانێکی گەورەتر و ژیان لە کاروانسەرا، زۆرێک لە بژێرەکانی ژیانی فرەفەرهەنگی بە ئەزموون کرد. فەرهەنگی شاری و ئەو شێوازی ژیانەی کە شا هەوڵی دەدا لە سەرتاسەری وڵاتی ئێراندا یەکدەستی بکا، شێوازی ژیانی دایکمی گۆڕی و کارێکی وای کرد لای باوکی زیاتر قسەی دەڕۆیی. هەڵبەت زیرەکی دایکم لە دروستبوونی ئەم پەیوەندییەدا بێ کاریگەر نەبوو. زۆر جار ماڵی باوکی بۆ یەکلاییکردنەوەی کاروبارەکانیان دەهاتنە لای ئەو. هەر کەس لە ماڵی باپیرم نەخۆش بکەوتبا دەهاتە لای دایکم کە بیبا بۆ لای پزیشک و نەخۆشخانە. هەر لەبەر ئەم هاتوچۆیانە بوو کە دایکم لە نهێنی و ڕازی ژیانی هەموویان ئاگادار بوو. کاروباری خێزانەکەی ئەنجام دەدا و خاڵی گرێدانیان بە ژیانی شاری بوو. دایکم بۆ ماڵی باوکی داڵدەی شاریان بوو کە ئەمەش لەبەر ئەوە بوو کە چارەسەرکردنی نەخۆشی و ڕاپەڕاندنی کاروباری دیکە بە هاوکاری و تەگبیری دایکم جێبەجێ دەبوو. باوکم بازاڕی بوو، ئەو دەسەڵات و توانایەی کە هەیبوو بۆ کەسایەتی پڕ هەیمەنەکەی دایکم ببوو بە پاڵپشت و پێگەی دایکمی تۆکمەتر دەکرد. باوکم ڕۆڵی ڕاوێژکاری دارایی و بانکی دەگێڕا و کاتێک کە لە گونددا بەروبوومی کشتوکاڵ دەچنرا و دروێنە دەکرا و پارە دەست دەکەوت، باپیرم داهاتەکەی دەدا بە باوکم بۆ ئەوەی بۆی ڕابگرێ. ئەویش وەکوو زۆرێک لە خەڵکی ئەوسا متمانەی بە بانکەکان نەبوو، هەڵبەت هەشبوون کەسانێک کە بە گشتی ئیش کردن لەگەڵ بانک و قەرز وەرگرتن لە بانک و دانەوەیان پێ حەرام بوو. باپیرم دەفتەرێکی بچووکی هەبوو، هەفتانە پارەی نەختی لە باوکم وەردەگرت. ئەم دەسەڵاتە لەبەر ئەو متمانە و باوەڕەی بوو کە باوکم لای باپیرم هەیبوو. خاڵۆکانم هیچی خوێندەواریان نەبوو، هەر ئەوەش وای کردبوو کە مینە قازی زیاتر بڕوا بە باوکم بکا و پشت بەو کەمە خوێندەوارییەی ببەستێ کە هەیبوو. هەڵبەت خاڵۆکانم و دایکم بۆیان نەلوا لە گوند بخوێنن. دایکم هەوڵی دا خوێندەوار بێ و ماوەیەکی دەچووە خولی نێزەتی سەوادئامووزی، بەڵام بە هۆی دەسپێکی جەنگی نێوان ئێران و ئێراق و ئاوارە بوونەوە وازی لێ هێنا. دایکم توانا و لێهاتوویی ئەوەی هەبوو کە بە خوێندەواری و بەشداری پڕ ڕەنجی لە ناو کۆمەڵگادا چالاکتر بێ، بەڵام ئەو هەلەی بۆ نەڕەخسا. بۆ ئەو و زۆرێک لە ژنانی دیکەی وەکوو داپیرەم، ئامین، پوورێ خەزیز و زۆری دیکە. بەسەرهاتی شکستی عیشقی کەریم. کەریمی باوکم بەر لە دایکیشم عاشق ببوو. عاشقی خەزیز ناوێکی خەڵکی نەغەدە. دەوروبەری ساڵی 1344 چەند جارێک ناردبوویە خوازبێنی، بەڵام نەیاندابوویە. پاش ناڕەزایەتی زۆر و ماندووهێنەر گەیشتنە ئەنجامی نەریتی ژن بە ژنە. ماڵی باوکی خەزیز وتبوویان کەریم چەند دانە خوشکی هەیە، ئەگەر کچی ئێمە ببێتە بووکی ئێوە، دەبێ لە بەریەتی خەزیز دوو خوشکی کەریم لە دوو کوڕی ئەوان مارە بکرێن. لەم نەریتە کۆنەدا کچ یان کچانێکیان وەک بەرێتی دەدا بە خانەوادەی بووک و تەنانەت ئەگەر بەم هاوسەرگیرێ ڕازی نەبان، دەبا ببان بە بن پشکی براکانیان و بە ناچار بێدەنگیان هەڵدەبژارد. دەڵێ بێدەنگی ژنان لە ناو کۆمەڵگا نەریتییەکاندا شتێکی باو بووە. باوکی خەزیز ئەم پێشنیارەی خستە ڕوو، دەری خست کە بەم وەسڵەتە ڕازی نییە. مام حەوڵا کوڕی گەورەی کوێخا خەلیلی خوالێخۆشبوو کە باپیری خانەدان و جێگرەوەی باوکی بوو، ئەم پێشنیارەی بەدڵ نەبوو، وتی. ئێوە تاقە کوڕێکتان هەیە، بۆچی داوای دوو کچمان لێ دەکەن؟ باوکی خەزیز وەڵامی داوە، کچێکمان دەوێ بۆ خاڵی خەزیزی و ئەوی کەشیان بۆ براکەی. شەڕ ساز بوو، گفتوگۆ بە هیچ کوێ نەگەیشت. پورە ئامین ژنی کوێخا خەلیل، کچانی تایفەت دایالێکیان پێ دەوت، ژنێکی بەهێز و لە ڕواڵەتدا هێور و لەسەرخۆ، بەڵام جنگوز و تووڕە. پورە ئامین کە ئەوسا چاوەکانی نوقرایی داهاتبوو و بە باشی نەیدەبینی و ڕەنگە کەم تاقەتتریش بووبێ، کارێکی سەیر دەکات. دەچێتە ماڵی باوکی خەجیج و لە جەنگەی دەمەقڕێدا دەڵێ، مەجین کچەکەتان دوو کونی هەیە کە داوای دوو کچمان لێ دەکەن؟ دیارە ئەم قسە گۆڵمەزێکی ناوەتەوە و دۆسیەی هاوسەرگیری باوکم خەجیج بۆ هەمیشە دادەخرێت. بنەماڵەی مامی باوکم زیاتر سەبارەت بە منداڵەکان واتە باوکم و مام و پوورەکانم دوای مەرگی باوکیان خۆیان بە خاوەن دەرخست و ئەوانیان بە هی خۆیان دەزانی. سەرباری ئەوەی سۆز و خۆشەویستیان ڕاستەقینە بوو، بەڵام بێگومان وایان وێنا دەکرد کە ئەگەر کەمتەرخەمی بنوێنن ئەوا خەڵک لە پشتەملە باشیان ناڵێن. هەر بۆیە دایمە و دەرهەم هۆشیان بە ژیانی پوورەکانم و مام و باوکمەوە بوو. دواتر پوورەکانم گێڕایانەوە خەزیز پێیانی وتووە تۆمەتەکەی کوێخاژن نەیهێشت ئەم وەسڵەتە سەر بگرێ و لە کەریم دوور کەوتمەوە. پاش ئەم ڕووداوانە باوکم دڵی لە دایکم دەچێ و پێکەوە هاوسەرگیری دەکەن. خەزیز هەمیشە بە زیزی و دڵێکی پڕەوە دەیوت، دەئخی گرانم، کوڕێکی قۆزی باڵا بەرزی شاری لە دێ ژنی هێناوە. من ئەدی حازر بووم هەتا ئەو ڕۆژەی لە حەیاتێ ماوم نانی بکەم و هەر خۆم خەرجی زیندەگیمان بکێشم وەلی بۆ کەریمێ بم. وێدەچێ خەزیز زۆری باوکم خۆش ویستوە و ئەڤینداری بووە. بەڵام داب و نەریتی سەیر و سەمەری ئەو سەردەمانە نەیدەهێشت عاشقان بەیەک بگەن. بەسەرهاتی ئاشنابوونی باوکم و دایکم زۆر سادەیە، بە پێچەوانەی هاوسەرگیرییەکەیان کە زۆر ئاڵۆز دەبێتەوە، ئەو ڕۆژگارانە لە لادێکاندا نەریتێکی زۆر خۆش هەبوو کە تاکەکان لە کاری کشتوکاڵ، کاری ناوماڵ، تەونچنین، فەڕشتن یان دروێنە و دەسکەنە و چنینەوەی بەروبوومی کشتوکاڵ ئالیکاری یەکترین دەکرد و بەمەیان دەوت هەرەوەز یان پیاو بە پیاو. پەراوێز، لەناو کۆمەڵگە نەریتییەکاندا بۆ بەڕێوەبردنی باشتری هێزی کار و سەرمایە، شێوازی جیاوازی هاریکاری لە ئارادا بووە کە ساز و کارەکەی هاوشێوەی هەرەوەزییەکانی ئەوڕۆیە، واتە کۆمەڵێک کەس بە گوێرەی بارودۆخ سەرمایە یان هێزی کاری خۆیان بە شێوەی سوڕگەیی پێکەوە هاوبەش دەکەن کە ئەم هاوبەشکردنە یاسا و ڕێسای تایبەت بە خۆی هەیە بۆ ئەوەی مافی کەس بە زایە نەچێ و هەر کەسێک بە پێی ئەندازەی خۆی بەشی پێ بدرێت. ئەم ناوەندانە لە ئێستادا وەک کۆنترین جۆری ناسراوی هەرەوەزییەکانن کە هەتا سەردەمی هاوچەرخ بەردەوامن. دەق. هەر ئەو وەختانەی وا خەڵکی ناو دێ خەریکی هەرەوەز بوون، باوکم ڕێی دەکەوێتە گرداشەوان. دایکم ئەو ڕۆژە کۆمەکی ماڵی مام ڕەسوو و ژنەکەی کە دەبێتە کچە مامی باوکم دەکرد. تەونێکی گەورەیان لە متبەخی ماڵەوە نابووەوە و دایکم ڕۆژێ چەند کاژمێر لەوێ تەونی دەکرد. ئەو کاتەی کە ئامین لەوێ ئیشی دەکرد، کەریم دەیبینێ و دڵیان لە یەک دەچێت. کچە مامەکەی باوکم کە چاوە چاو کردنەکەیان و هەڵسوکەوتی سەیری ئەم دوانە دەبینێ، وەخۆ دەکەوێ و هەلێک ڕێک دەخا کە پێکەوە قسە بکەن و پەیوەندییەک لە نێوانیاندا ساز ببێت. باوکم ئیتر لەو وەختەوە لەو گەشتانەی وا بە نیازی هاوکاری کردنی کوڕانی محەممەدی مام ڕەسوو دەهاتە ئەو دێیە، دایکمی لە کادێن یان شوێنەکانی دیکە دەبینی. کوڕەکانی کاک محەممەد بە شێوەی نافەرمی بە مینە قازیان وتبوو، کەریمی برازای کوێخا خەلیل دڵی لە کچەکەی ئێوە چووە و دەیهەوێ بیخوازێت. باپیرم وتوویەتی ئەدی ژن بە کوڕی بێوەژنان نادەم. ئەم قسە توندە کە بۆن و بەرامەی ئاشکرای پیاوسالاری لێدەهات، خزمانی باوکمی ڕەنجاند. مینە قازی لەگەڵ ئەوەی لە خزمانی بنەماڵەی باوکی بوو، زۆر ڕەشدانە دژایەتی نواند. باپیرم وای دەزانی کە ئەگەر کچەکەی بدا بە خێزانێکی بێ خاوەن و بێ سەرپەرەشت، ئەوە کچەکەی لە ژیانیدا ئۆقرەی و ئاسایشی نابێ و خۆشی نابینێت. هەڵبەت ئەوەشمان لە بیر نەچێ نەیدەویست کچەکەی لێی دوور بکەوێتەوە و بڕوات بۆ شارێک کە چەندین کاژمێر لە گوندەکەیانەوە دوورە. ئەویش لە سەردەمانێکدا کە نە ئوتومۆبیل بوو، نە ڕێگای قیرتاوکراو و ئیمکاناتی هاتوچۆ بوونی هەبوو. بیروڕای باپیرم سەبارەت بە ئیزن نەدان بەم هاوسەرگیرییە لە ناو پێکهاتەی فیکری و نەریتی ئەو سەردەمەدا شتێکی ئاساییە. باوکم کە وڵامی نا دەبیسێ زیز دەبێ. بەڵام لەو ڕووەوەی کە پیاوانی ئەڤیندار بوێرتر لە ئەوڕۆکە بوون و هەروا بە ئاسانی ملیان بە دۆڕاندن نەدەدا، هەدای نەدا و لە چەندین قۆناغدا کەسانێکی نارد بۆ خوازبێنی ئامین. پیاو ماقوڵان و ڕدێنسپییەکانی تایفە لە نەبوونی کوێخا خەلیل لەگەڵ کوڕە گەورەکەی چوونە گرداشەوان و هەموو بە وڵامێکی ناوە گەڕانەوە. هەر لەو ڕۆژانەدا یەکێک لە ئامۆزاکانی مام کە گەنج و هەرزەکار بوو، بە چەند ئەسپ سواری چەکدارەوە شەوانە دەچنە بەر دەرگای ماڵی باپیرم لە گوند و پشێوی دەنێنەوە و بە لاف لێدانەوە دەڵێن، خۆ بە چ دەزانی ئەدی ژنمان پێ نادەی؟ بەڵام ئەم کارانەش کاری نەکردە سەر باپیرم و بگرە لەسەر نەدانی ژن بە کەریم سوورتر بوو. ڕاکردنی گەورە کەریم وازی نەهێنا ئامینی دەویست و هیچ ڕێگە درەتانێکی نەبوو جگە لەوەی هەڵی بگرێت. نەریتی ڕەدووکەوتن بۆ کچ هەڵگرتنی کچ لە لایەن کوڕ لەم ناوچەدا هەتا ئێستاش بەردەوامە، بەڵام لە چاو ڕابردوو ڕێژەی کەم بۆتەوە و هێشتا لەبەر چەند هۆکار ئەم کارە دەکرێت. هەندێک جار کچە لەبەر ئەوەی زەخت بکاتە سەر بنەماڵەکەی هەڕەشەیان لێ دەکات کە ڕەدووی ئەو کوڕە دەکەوێ و زۆرێک لە بنەماڵەکانیش لە ترسی ئەوەی ئابڕوویان نەچێ ملکەچی داخوازیەکەی دەبن. هەندێک جاری ڕووداوەکە بە جۆرێکی دیکەیە و کچە لەبەر ئەوەی بە بێ ڕەزامەندی خۆی لە پیاوێکی دیکە مارە کراوە، ڕەدووکەوتن لەگەڵ پیاوێکی دیکە هەڵدەبژێرێت. هەڵبەت هەندێک جاری ژنێکی هاوسەردار کە چەند دانە منداڵی هەیە ڕەدوو دەکەوێت. قبوڵکردنی وەها ڕووداوێک لە ناو کۆمەڵگەی بچووک و نەریتی لادێکاندا زۆر ئەستەم و چەتوونە و هەندێ جاریش پێشهاتی ناخۆشی لێکەوتۆتەوە. زۆرن ئەو خانەوادانەی کە لەسەر ڕەدووکەوتنی ژنی منداڵدار، بوون و نەبوونی خۆیان دۆڕاندووە و کار گەیشتووەتە کوشتن. لە فەرهەنگی فۆلکلۆری کوردیدا بەسەرهاتی تراژیک و عاشقانەی زۆر سەبارەت بە عەشقی ناکام هەیە کە مەم و زین و خەزێ و سیامەند لە بەناوبانگترینەکانن. سوڕی دەوران شاکارێکی مامۆستا هێمنە کە بە لاساییکردنەوە لەم ڕووداوانە، گێڕانەوەی چیرۆکی عەشق، ڕاکردن و مەرگی جەوانێکی ڕووناکبیر لەگەڵ کچی شا، دەکا بە شێعر. بوونی ئەم چیرۆکە پێشینە و قووڵایی مژاری ڕەدووکەوتن و هەڵگیرانی لاوان و گەنجان لە ناو دڵی چیاکانی کوردستاندا پیشان دەدات. لە ئەنجامدا باوکم بە هاوکاری فەقێ حەسەنی کوڕی کاک محەممەد کە خوێندەواری لادێ بوو و قوڕعان خوێن بوو، بڕیاریدا دایکم هەڵبگرێت. کاتێک چەندین جار چووەتە خوازبێنی و نەیانداوە، دەبا کارێکی کردبا و ڕەنگە ویستبێتی بەم شێوازە نیازپاکی خۆی بسەلماندبایە و بە پێداگری کردن لەسەر عەشقەکەی بە شێوەی فەرمی هاوسەرگیری بکات. گەورەترەکان ملیان بە عەشقی باوکم و دایکم نەدەدا و نەیاندەهێشت بە یەک بگەن. پەڵپ و بیانۆکانی ماڵی باوکی دایکم لۆژیکی نەبوو. ڕەنگە نەریتی ڕەدووکەوتنی کچ پاش هەوڵ و کۆششێکی زۆر بۆ هاوسەرگیرییەکەی ئاسایی، جۆرە ناڕەزاییەتییەکی ژنانە دژ لەم نەریتە هەڵانە بوو. بەشێک لە کۆمەڵگەی نەریتی ئەوساش پاڵپشتی ئەم کارەی گەنجان بووە و تێدەکۆشان لە دادگاییەکی گشتیدا ڕەنگە هەر ئەو شتەی کە پێی دەوترێ بیروڕای گشتی خانەوادەکان بەم کارە دادگایی بکەن و ئاسانکاری بۆ بەیەکگەیشتنی کچ و کوڕی عاشق بکەن. بەر لە ڕدووکەوتنی دایکم حسین و فەقێ حەسەن کوڕەکانی کاک محەممەد باوکم و خاڵۆ عەلی بۆ دانیشتنێک بانگێشت دەکەن بۆ ئەوەی بە هاوتەگبیری نەخشەیەک بۆ ئەم هەڵگرتنە بدۆزنەوە. خاڵۆ عەلی کە بە هیوای هاوسەرگیری بوو دووراودوور دڵی بە پوورە کولسوومەوە بوو واتە خوشکی باوکم، بە باوکم دەڵێ، ئەدێ تو کولسوومی خوشکت بێنە منیش ئامینی دێنم. بۆ ئەوەی خوشکەکانیان بگۆڕنەوە و بە دوور لە چاوی گەورەکانی هەردوو بنەماڵە و بە پێچەوانەی نەریتی باوی تایفە ژن بە ژنە بکەن. ئامین قبوڵی دەکا، چونکە خۆشی لە باوکم هاتبوو پێی خۆش بوو شووی پێ بکات. پورە کولسومم تەمەنی کەم بوو، هیچ لەم کەین و بەینی پیاوانەی نەدەزانی. خاڵۆ عەلی و باوکم لە شوێنێکدا بە ناوی کانی خودا لە نزیک گرداشەوان بۆ قسەکردن و هاوئاهەنگی لە بارەی ئەم ژن هەڵگرتنەوە چاوپێکەوتنێکی نهێنی ساز دەکەن. نازانم چی ڕوویدا کە بڕیارەکەیان تێکچوو. بەڵام پاش ماوەیەک باوکم دایکم هەڵدەگرێ و پیلانی خاڵۆشم لە قاو دەدرێت. باپیرم زۆر توڕە دەبێ و شەڕی لەگەڵ دەکا کە بۆچی بەم کەین و بەینەی زانیوە و پێشی بەم ئابڕوچوونە نەگرتووە. هەر لەوێ دەڵێ ئەدی ملی گەوادیت دانەوان، شەرت بێ بە شەرتی پیاوان ناهێڵم دەستت بە کلسومی بگات. ئەگەر نەخشە و پیلانی ئەو چوار پیاوە لەگەڵ پێوەرەکانی ئەو سەردەمە لێک بدەینەوە، دەبینین زۆر مۆدێڕنانە و بوێرانە بووە و جێی سەرسوڕمان نییە کە لەو فەزایەدا بۆ ماوەیەکی زۆر بە شۆخی و گاڵتە و بە جیددی ئەم بڕیارەی خاڵۆ عەلیمان پێ گەوادی بوایە. باوکم شەوی بەر لە ژن هەڵگرتنەکەی بە هاوکاری و کۆمەکی فەقێ حەسەن و فاتمی دایکی، واتە هاوسەری کاکە محەممەدی مام ڕەسوو، لە کادێنی ماڵەکەیاندا خۆی شاردەوە. نەیدەویست بەر لە کاتی دیاریکراو کەس ئەو لە ناودێدا ببینێت. هەمووان باش دەیانزانی دڵی بە کچی مینە قازییە، خۆ ئەگەر بیاندیبا بە باپیرمیان ڕادەگەیاند و دایکم نەیدەتوانی ڕەدوو بکەوێت. هەر ئەو کاتەی کە باپیرم لە کادێن خۆی شاردبۆوە، دایکم لە شەوەزەنگدا بە بیانووی ئەوەی کە سەولە دەدا بە سەگەکان هاتە دەرەوە و خۆی گەیاندە لای باوکم. دایکم بە نەنکمی وتبوو دەچم نان بدەم بە سەگەکان. نەنکم وتبووی درەنگانە، بەڵام دایکم بڕ و بیانوو دێنێتەوە کە سەگەکان برسیانە و با زۆر نەوەڕن. دایکم سەوەتەیەکی نان و پرێسکەیەکی بچووک کە تەنیا جلێک و کەمێک نان و پەنیری تێدا بووە خستیە بەر پشتوێنەکەی و شاردیەوە و لە ماڵ دەرچوو. ئامینی تەمەن 14 ساڵ لەگەڵ کەریمی تەمەن 17 ساڵ ڕەدوو کەون، بەو هیوایەی کە خانەوادەکەی مل بە داخوازیەکەی بدەن و ڕازی بە هاوسەرگیری شەرعیان بن. باوکم بیری لە پاسەوان و بە زمانی ئەوڕۆی بادیگاردیش کردبۆوە و پیاوێکی چەکداری مرادناوی لەگەڵ خۆی هێنابوو. کەریم و ئامین بە پێی خواسی و بە هەڵاتن وەڕێ کەوتن و گەیشتنە سنووری کوێستانی گرداشەوان. خانەوادەی باپیرم هەر زوو هەستیان بە نەمانی دایکم کرد و زانیان چی ڕووی داوە. باوکم هەمیشە بە تام و چێژەوە دەیوت، لەو شەوە تاریکەیدا من و ئامین بووین و کابرایەکی چەکدار لە بەرامبەر دە دانە پیاوی چەکدار کە لە بەری لادێوە بە سواری ئەسپ دەهاتن و لە دووی ئێمە دەگەڕان. باوکم و دایکم لە ژێر تاشە بەردێک لە نزیک زێدەکەی باوکم، واتە گوندی بەرکەمران، خۆیان حەشاردابوو. شوێنێک کە لە پشت گوندی شێلمجاڕانە کە لە بەری ڕۆژهەڵاتی گرداشەوان بوو. ئەوان بە ترس و دڵەڕاوکێوە بیریان لە ئەنجامی ئەم دڵدارییە دەکردەوە. هەردوو هەرزەکار بوون. سەرباری ئەوەی خۆیان بڕیاریان دابوو کە لە ناو دڵی کێوەکاندا خۆیان بشارنەوە، بەڵام لە ئەنجام و دوایی ئەم مەترسیخوازییە دەترسان. تەنانەت پیاوە چەکدارەکەی وا لەگەڵیان بوو، ئەویش دەترسا کە لە لایەن پیاوانی گوندەوە بکوژرێت. دەنگ و هەرای باپیرم و پیاوانی لادێیان دەبیست کە لێیان نزیک دەبوونەوە. بەڵام بەخت یاریان بوو، لەو تاریکی شەوەدا نە باپیرم کە بە دەم جنێودانەوە لێیان دەگەڕا و نە هیچ کام لە پیاوە چەکدارەکان نەیاندۆزینەوە و لە پاڵ تاشە بەردەکە تێپەڕین. دایکم و باوکم و کابرا چەکدارەکە ئەوەندە ڕاوەستان هەتا پیاوەکانی گوند دوور کەوتنەوە. ئینجا لە بەرکەمرانەوە بەرەو پەسوێ و. پاشان بۆ بەیانی گەیشتنە گرتکشانە. ئوتومۆبیلێکی دەربەستیان گرت و خۆیان گەیاندە نەغەدە و چوونە کاروانسەرا. پوورەکانم واتە خوشکی باوکم دەگێڕنەوە کە، دایکم کچۆڵەیەکی وردیلە بووە کە دەستێک جلی سووری چیتی لەبەردا بوو، لەگەڵ ئەوەی کەریم و ئامین دێنە ناو حەوشەی کاروانسەراکە، پوورە مریەمم جلەکەی خۆی دەکاتە بەر دایکم بۆ ئەوەی بووکی گەورەیان لای ئەوانی تر کەم نەهێنێت. لە فەرهەنگی کوردەواری و زۆر فەرهەنگی هاوشێوەی دیکەش، قۆناغی یەکەمی ڕەدووکەوتن ئەوەیە کە لە خانەوادەی هەردوولا واتە کچ و کوڕ ڕاسپاردەگەلێک بۆ مەسڵەت دەچنە ماڵی باوکی کچە. بەیانی ئەو شەوەی کە کەریم ئامینی هەڵگرتبوو، مەسڵەت خواستن و دانوستان دەستی پێکرد. چەند کەس لە پیاوماقووڵانی تایفە و تەنانەت نوێنەری مەلای نوێی هەینی نەغەدە دەچنە لای باپیرم. بەڵام باپیرم کە سەرخوار بوو، ڕژدانە دژایەتی کرد. خۆشی دەیزانی دژایەتیەکەی هیچ ئەنجامێکی نابێ، بەڵام ملی نەدەدا. خەڵکی کوردستان لە ڕووی فیقهیەوە سەر بە مەزهەبی ئیمامی شافعین و بە گوێرەی بنەماکانی ئەم ئایینزایە کچ بۆی نییە بە بێ ئاگاداری و ڕەزامەندی باوکی لە کەسێک مارە بکرێ. بەڵام مینە قازی باش دەیزانی کە لە عورف و نەریتی کۆمەڵگادا ئەمە دانی پێدانراوە کە ئەگەر پیاوێک چەند جار بچێتە خوازبێنی کچێک و نەیدەنێ ئەوە کچە دەتوانێ بە بێ ئیزنی باوکی و بە بریکاری کەسێک لە جەدی باوکی خۆی لە پیاوی دڵخوازی مارە بکات. ڕاسپێردراوەکانی باوکم هەڕەشەیان لە مینە قازی کرد و پێیان ڕاگەیاند کە کچەکەی دەتوانێ بە بێ ئیزنی ئەو خۆی مارە بکات. باپیرم بەم فێڵە ڕازی بوو، بەڵام چ ڕازی بوونێک، وتی، نەمویست کچە بدەمە دەستی کەریمی کە بیباتە شاری، ئەمما ئێستا کە وای لێ هات، یەکێ لە خوشکانی کەریمی دەبێ بدرێ بە قادری کوڕی گەورەم. باپیرم دەیزانی عەلی دڵی بە کولسوومەوەیە، بەڵام لەبەر ئەوەی لێی تووڕە بوو، داوای کولسوومی بۆ قادر دەکرد. خاڵۆ قادر بە پێچەوانەی خواستی خۆی ئەو کچەی وا مارەی کردبوو، بە ناچاری تەڵاقی دا و لەگەڵ کولسووم هاوسەرگیری کرد. پەراوێز، لە سەردەمانی کۆندا بەم جۆرە هاوسەرگیرییەیان دەوت حاشاکردن. بە پێی ئەم جورە هاوسەرگیرییە ئەگەر کچ و کوڕێک پاش قۆناغی باڵق بوون بە نابەدڵی دایک و باوکی خۆیان خوازیاری هاوسەرگیری کردن لەگەڵ یەکتر بوو لەسەر ئەمە پێداگر بوایان سەرەڕای ناڕەزایەتی دایک و باوک هاوسەرگیرییەکەیان بەربەستی یاسایی نەبوو بە حاشاکردن تۆمار دەکرا. لەم نێوەندەدا کچە ئاغ دەکرا و لە میرات بێبەش دەکرا. مەگەر ئەوەی کە دایک و باوکی بە ڕەزامەندی خۆیان شتێکیان پێدابا و یان وەسیەتیان کردبایە کە میراتێکی پێ بدەن. ئێستاش لە کوردستاندا کچ بە ئیزنی باوک و بە وەکالەتی کەسێک لە تایفەی باوکی بە پێی مەزهەبی ئیمام حەنەفی مارە دەکرێت. دق. تاوانی ئەم توڕەیی و بڕیارە پیاوسالارییانەی باپیرم نەک هەر خاڵۆ عەلیم بەڵکو قادر و دەزگیرانەکەی دایانەوە و بوونە قوربانیانی ئەم ماجەرایە. خانەوادەی باوکیم لە بەریەتی خوێن کولسومیان دا بە قادر و پورە بچوکەکەم بوو بە ئامرازی مەسڵەت بۆ ئەوەی شەڕ و قڕە نەکەوێتەوە. کولسوم تەمەنی لە ناو 13 ساڵاندا بوو ئەم شوو نابەدڵە ژیانی فەوتاند. ئەویش وەکو زۆرێک لەو کچانەی کە لە وەها قەیرانێکدا گرفتار دەبن گریا و دڵی بەوە خۆش دەکرد کە هەر هیچ نەبێ دەبێتە ژنی خاڵۆ عەلی کە قۆزتر و جوان چاکترە. ئەویش وەکو زۆرێک لەو کچانەی کە لە وەها قەیرانێکدا گرفتار دەبن گریا و دڵی بەوە خۆش دەکرد کە هەر هیچ نەبێ دەبێتە ژنی خاڵۆ عەلی کە قۆزتر و جوانچاکترە. بەڵام دەسەڵاتی باپیرم لە خەیاڵەکانی کولسوم بەهێزتر بوون. لەو ساتەدا مامە حەوڵا وتبووی ئەمە تاکە ڕێگایەکە کە دەبێتە هۆی ئەوەی هاوسەرگیرییەکەی کەریم و ئامین بێ دووژمنی و ناکۆکی بێت. کولسوم دەیقیژاند و دەگریا و بەبێ ئەوەی نە قادر و نە عەلی بینیبێ دەیوت. باشە گۆ بێڵن شووی بە عەلی بکەم، خۆشیم لە قادری نایە. بەڵام مامە حەوڵا لە دژی وەستا و ئەم زەماوەندە سەری گرت. ساڵەهای ساڵ شەرمەزارییەک لە نێوان پوورە کولسوم و خاڵۆ عەلی و تەنانەت لە نێوان خاڵۆ عەلی و خاڵۆ قادر لە ئارادا بوو. دواجار دایکم لە باوکم مارە کرا و زەماوەند گیرا. پایزی ساڵی 1344 ی هەتاوی، پیاوماقوڵەکانی تایفە هەر لەو کاروانسەرایەدا شاییەکی شکۆمەندیان گرت. بۆ خانەوادەی مام و ئامۆزاکانم زۆر گرینگ بوو کە ئامۆزاکەیان سەرباری نەبوونی باوکی شاییەکی ئاوا ڕازاوەی گرتووە. لە ناو ئەو شایی خۆشییەدا تەنیا دڵە ناسکەکەی کولسوم خەمین بوو، بەڵام لەبەر برا و دایکی بەسەر خۆی نەدەهێنا و لەگەڵ کوڕان و کچانی تایفە لە حەوشە گەورەدا سێچکەیی و سێپێیی هەڵدەپەڕین. دوو هەفتە دواتر بنەماڵەی باپیرم هاتن بۆ ئەوەی کولسوم ببەنە دێ. کوێخاژن بەرامبەر بە باپیرم دانیشت و زمان درێژییەکی دیکەی کرد. ئەوسا کە ئوتومبیل کەم بوو، وا باو بوو خانەوادەی زاوا بە چەند دانە جیبەوە دەهاتنە دوای بووک و ئەگەر ڕێگاکەیان دوور با، بەیانی زوو بووکیان دەبرد بۆ ئەوەی بۆ کاتی نانی نێوەڕۆ بگەنە ماڵیان. پورە ئامین کە بینی خانەوادەی زاوا بە ئوتوموبێلێکەوە هاتوون و تەنیا باپیرم و دوو کەسی دیکەی تێدایە، دڵگران دەبێ و دەیکاتە بۆڵەبۆڵ. ئەدی مینە قازی بە یەک ماشێن هاتوونەتە دووی بووکەکە و وات دەزانی ئەم کیژە بێکەسە و ئێمە دێڵین تۆ بە ماشێنێک بیبەی، دەبێ دوو جیبی دیکەشی بۆ بگری و بیهێنی. ئەویش شابازی هەمریکایی. دەنا بووکێ نادەی. ناوبراو پێداگری دەکرد کە ئەگەر ئوتومۆبیلەکانی کولسوم هەتا بەر دەرگای ماڵی خۆی لە گرداشەوان بەڕێ نەکەن، ئەوە زەماوەندەکە سەر ناگرێت. لەوەدا بوو کە باپیرم قەڵس بوو، بە توڕەییەوە وتی، پورە ئامین من ئێستا ماشێن یا شۆفیری لە کوێ بێنم؟ پورە ئامین ملی نەدا و وتی، مینە قازی ئەوە لە بیرت چوو کە داوای ژنمان لێ کردی ئەدی نەتدا و کێشەکەت قوڵ کردەوە؟ ئێستاش نایەڵم ئەو کچە فەقیرە هەروا دەگەڵ خۆت ببەی. ئیتر پورە ئامین بوو بە براوەی شەڕەکە و باپیرم ناچار بوو دوو ئوتومبیلی دیکە بۆ بردنی بووک بە کرێ بگرێت. باپیرم خۆی سواری ئوتومبیلێک بوو و بووک لەگەڵ پیاوێک و ژنێکی خزم سواری ئوتومبیلێکی دیکە بوون و ئوتومبیلی سێیەم ئوتومبیلی سێیەم کەسی تێدا نەبوو بۆ ئەوەی وەک پورە ئامین داوای کردبوو بووکە تا ماڵەوە بەڕێ بکات. پورە ئامین ژنێکی سەلار و بزاوتە بوو و بە شێوازی خۆی هەوڵی دەدا بەرگری لە مافەکانی هێوەرەزاکانی بکات. ئەو هێوەرەزایانەی کە جگە لەو و خانەوادەی پشتیوانی دیکەیان نەبوو. بەسەرهاتی هاوسەرگیری کولسوم ئەوەندە کاری کردە سەر من کە ساڵی 2005 کاتێک لە لەندەن خوێندکاری زانکۆ بووم ئەوەم وەک بەسەرهاتێک نووسی و لە ڕۆژنامەی گاردیەن چاپ کرا. لە گێڕانەوەی مندا پوورە کولسوم کچێکی جحێڵە و لێوانلێوە لە سۆز و دنیایەکی تەژی لە خەیاڵ و خەونی کچانە. ڕێک لەم کاتەدا یاسا و ڕێسا توند و بێبەزەییەکانی دەوروبەری، دنیا ژیکەڵەکەیان ڕووخاند و جگە لە هەستی بێدەرەتانی و لاوازی کە بەرهەمی ڕەگەز و ئافرەتبوونەکەیەتی، هیچی پێ نەما. هەڵبەت جیا لە پوورە کولسوم و خاڵۆ عەلی و خاڵۆ قادر پیاوانێکیش هەبوون کە نەریت و ڕێساکانی کۆمەڵگای تایفە لە هەڕەتی مێرمنداڵی و لاوەتییەوە گاڵتەی بە غرور و هێزی نێرانەیان کرد و خەساندبوونی. ئەوانیش قوربانیانی دیکەی ئەم نەریت و فەرهەنگە بوون. ماڵاوا کوێخا. مەرگی گەورەکان لە ناو ئەو کۆمەڵگای وا تێیدا پێگەیشتم، مانایەکی دیکەی هەبوو، پیشانی دەدا کە کۆمەڵگا جلی نەریتی لە خۆی داماڵیوە و بەرگێکی تازەی لەبەر کردووە. فۆرمی نەریتی فەرهەنگی شارەکان و تەنانەت گوندەکانیش دەگۆڕا و ئەو سیستمە نەریتییەی کە دژی وەرچەرخان و گۆڕانکاری سەرکەشی دەنواند، وردە وردە کاڵ بۆوە. گەورەی خانەوادە کە بە باشترین شێوە هێمای بەرگری لە نەریت و ژیانی نەریتی باڵادەست بەسەر خانەوادە بوو، هێواش هێواش لە ناو چوو، سیستەمی خانەوادە بەردەوام گۆڕانکاری زیاتری بە ئەزموون دەکرد. سەرباری هەموو ئەم گۆڕانکارییە نوێگەرێتییانەی کە لە ئێرانی دوای دەیەی چلی هەتاوی لە ناو پێکهاتەی خانەوادەدا ڕوویدا، هێشتاش لە زۆرێک لە ناوچەکانی کوردستان خانەوادەگەلێک هەن کە لەگەڵ باپیر و نەنک و منداڵ و نەوەکانیان لە ناو ماڵێک و حەوشەیەکی گەورەدا ژیان بەسەر دەبەن. بەڵام هەر ئەوەش گۆڕانکارییەکی گەورە بوو. چیتر کەسێک بۆ هەموو ئەندامانی تایفە بڕیاری نەدەدا و بۆ هاوسەرگیری منداڵەکانیان خۆی تێهەڵنەدەقورتاند. ئەم گۆڕانە لە جۆری خۆیدا وەرچەرخانێکی مانادار بوو کە لەگەڵ تێپەڕینی کات گۆڕانکاری بچووک و گەورەی دیکەی لەناو خێزانە ئێرانییەکان و بەتایبەت کوردەکاندا دروست کرد. هەر ئەم گۆڕانکاری و وەرچەرخانە هێورانەیە کە کاڵبوونەوەی نەریتە زیانبەخشەکانی ناو کۆمەڵگا و بەهۆیەوە ناو بنەماڵەی لێکەوتەوە. شارنشینی لە ئێراندا تا دەهات زیاتر پەرەی سەند. شانەی نەریتی و سیستەمی ئاغا ڕایەتی کەمڕەنگ بۆوە و پێکهاتەی دەستەڵات لە ناو بنەماڵەکاندا گۆڕانی بەسەردا هات. هەر لەبەرئەوە بوو کە مامە حەوڵا زیاتری ژیانی خۆی تەرخانی هاتچۆی نێوان خانەوادەکان، سازدانی ئاشتی و هێمنی و ڕاوێژکردنیان دەکرد. ڕەنگ و بۆنی ئەم ڕاوێژکارییانەش زیاتر خۆدزینەوە لە نەریتە دەست و پێگیر و خەسار هەڵگرەکان بوو، ئاشکرایانە سیستەمی هاوبەشی دەبووە جێگرەوەی سیستەمی تاکڕەوانە. وەک شتێ دەسەڵاتی ناوەند بەرەو نەمان دەچوو کە لە ناو کۆمەڵگای شاری و مەدەنیدا فۆرمێکی لامەرکەزی و بە جۆرێک ڕاوێژکاری بە خۆوە دەگرت. ساڵی 1340 ی هەتاوی کوێخا خەلیل لە بەر پیرێتی کۆچی دوایی کرد و چەند ساڵ دوای ئەو واتە لە ساڵی 1345 ی هەتاوی پوورە ئامینیش کە بینایی لە دەست دابوو ماڵاوایی لە ژیان کرد. پرسە و سەرەخۆشییەکەیان لە مزگەوتی گەورەی نەغەدە و ئینجا لە کاروانسەرا ماوەی چەند ڕۆژی خایاند. لەم هاتوچۆیانەدا بوو کە هەندێ لە خزمانی نادیار و فرامۆشکراو کە لە شارەکانی بۆکان و مهاباد و نەغەدە دەژیان یەکتریان دۆزییەوە. کوێخا گەورەی خانەدان بوو، هەتا کۆتایی تەمەن دەسەڵات و هەیمەنەیەکی بوو کە کەس نەیدەوێرا دژایەتی بکات. ئەو یەکەم کەس بوو کە زۆربەی ئەندامانی تایفەکەی شارنشین کرد و ئەوەندە خاوەن هەیمەنە بوو کە خزمە دوور و نزیکەکان، تەنانەت ئامۆزا و ئەندامانی دیکەی خێزانەکەی لە دەڤەری مەحاڵی مەهاباد و شنۆ و لاجان، بۆ جێبەجێکردنی کاروباری تایبەتی و کۆمەڵایەتی ژیانیان پشتیان بەو دەبەست. کاتێک پیر بوو، دەست بەجێ عەبوڵای کوڕی یان هەمان مامە عەوڵا جێی گرتەوە و هەتا ساڵی 1382 هەتاوی جێگرەوەی باوکی بوو. مامە عەوڵا لە پیرانشار بە هۆی جەڵتەی دڵەوە کۆچی دوایی کرد. ئەو زۆریش پیر نەبوو، گرفتی زۆر بوو. پاش کەمێک ئامۆژنە فاتمیش لە دنیا ڕۆیشت. مامە حەوڵا ئەوەندە خۆی لە ماڵ کۆکردنەوە و بازرگانی وەرنەدەدا و بە پێچەوانەی پێگەکەی لە ڕووی ماڵی و ئابوورییەوە لە چاوی خانەوادەکانی دیکە هەمیشە لە ئاستی مام ناوەند بوو. پاش مردنی مامە حەوڵا بەهۆی ئەو ناکۆکی و کێشانەی کە لە ئارادا بوو، باوکم بە شێوەی نافەرمی هەندێ کاروباری هاوئاهەنگی خزمانی وەکوو ڕێوڕەسمی هاوسەرگیری، سەرەخۆشی، جەژن و ئەرکە ئابوورییەکانی لە ئەستۆ گرت. کوێخا خەلیل و مامە حەوڵا سەر بە دوو نەوەی جیاواز بوون، لە دوو ڕۆژگار بە پەیوەندی جۆراوجۆر و دوو ڕۆحیە و شێوازی ژیانی تایبەت بە خۆیان. ئەوان جیاوازی تەمەنی و بەرەیان بوو، هەر لەسەر ئەو بنەمایەش دەتوانین جیاوازی خوو و خدا، بڕیاردان و تەنانەت هەڵسوکەوتیان لەناو خێزاندا تاوتوێ بکەین. کوێخا بەسام و لەخواترس بوو، بەڵام مامە حەوڵا سەرەڕای ئەوەی لە باوکی دەچوو، شێوازی ڕابەراییەتییەکەی جیاواز بوو. لەو سەردەمەدا وەها پێویست بوو کە کوێخا خەلیل بەهێز و خۆخوازتر بێ، چونکە کاری گەورەی بەدەستەوە بوو. سەروساماندانی هەلومەرجی بنەماڵەیەکی گەورە و هەڵبژاردنی شارنشینی لەبری گوندنشینی کە ئەمە پێویستی بە باوەڕ و هەیمەنەوە بوو. ئەو وەک کوێخا ڕەنگە کارانێکی کردبێ کە من بەدڵم نین. بۆ وێنە ڕەفتاری لەگەڵ ڕایەت بە جۆرێک نەبوو کە من بتوانم بەرگری لێ بکەم و هتد. بەڵام هەن کەسانێک کە دەڵێن بەشێک لە ئەرک و بەرپرسیارێتییەکانی کوێخا لەو سەردەمەدا ئەم جۆرە هەڵسوکەوتانەی گەرەک بوو. ڕەنگە ئەوان ڕاست بکەن. ئەگەر کوێخا خەلیل ئەم سام و هەیمەنەی نەبوایە و شێوازێکی نەرمتری بگرتایەتە بەر، ئەوا ئەو کارە گەورەی بۆ هەڵنەدەسووڕا. هەڵبەت خەڵکی ناوچەکەش بەڕێزەوە یادی دەکەن و ئەمە دەری دەخات کە لە سەردەمی ژیانیدا تا ڕادەیەک بە باشی ئیشی کردووە. مامە حەوڵا هەر لە سەرەتاوە ڕەفتارێکی نەرم و نیانتری هەبوو، ئاشتی و پێکەوە سازانی لە شەڕ و ناکۆکی و ماڵی دنیا کۆکردنەوە پێ باشتر بوو. مامە حەوڵا پیاوێکی قسەخۆش بوو کە هەمووان کەیفیان بە جنێو و تانەکانی دەهات. ئەوپەڕی دەسەڵاتەکەی ئەو کاتە بوو وا جێگای باوکی گرتەوە. کچانی هاوتەمەنی پوورەکانم واتە خوشکی باوکم زۆر بە ناخۆشی ئەو سەردەمانە وەبیر دەهێننەوە. چون مامە حەوڵا هەوڵی دەدا هاوسەرگیرییە خزمایەتییەکان تۆکمە بکات. پەراوێز، ئەم هاوسەرگیریە خزمایەتییانە جۆرێک ناهاوسەری و پشتڕاستکەرەوەی جۆرێک لە هاوشێوە هاوسەری بوو. هەڵبژاردن و هێنانی ژن و تەنانەت لە زۆر حاڵەتدا پیاوان بۆ دەستنیشانکردنی هاوسەر ڕەچاو نەدەکران و لەناو پێکهاتەی خێزانی بەربڵاودا هاوسەرەکان بە گوێرەی بەرژەوەندییە تایفییەکان دەستنیشان دەکران. ئەم چەشنە هاوسەرگیرییانە هاوسەرگیری مەسڵەحەتییانە بووە کە هۆگری و پێوەرە تاکەکەسییەکانی تاکەکان تێیدا هیچ گرینگ نەبوو. لە ڕاستیدا ئەم چەشنە هاوسەرگیرییانە هێمای سەپاندنی دەسەڵاتی کۆمەڵگای نەریتی و کۆمەڵخواز بەسەر تاکایەتییەکی تاکەکانی بوو کە تێیدا ئازادی تاکەکەسی فیدای ئامانج و بەرژەوەندییەکانی کۆمەڵگا دەبوو. یەکێک لە تایبەتمەندییەکانی هاوسەرگیری ناوگرووپی یان ناهاوسەری لە چاو دەرەوە هاوسەری پتەوکردن و پەرەپێدانی تۆڕی خزمایەتی خوێنی بوو. ئەم حەشیمەتە لە لایەک کارکردی ئابووریان هەبوو، تاکەکانی وەکوو هێزی کار بوونە هەوێنی سەرکەوتن و دەسەڵات و گەشەی ئابووری ئەو خانەدانە و، لە لایەکی دیکەشەوە کارکردێکی خەباتکردن و سیاسیشیان هەبوو، تاکایەتی بە قازانجی بەرژەوەندی گشتی هەلی بۆ خۆ دەرخستن و خۆنواندن نەبوو. دەق. هەندێ لە ژنە جحێڵەکانی ئەوسا شکستەکانی ژیان و شووکردنە نابەدڵەکانیان لە مامە حەوڵا دەزانن و هەڵبەت ئاخێکیش هەڵدەکێشن و دەڵێن ئەوسا وابوو و دەست دەکەن بە تاریفکردنی. سەرباری ئەوەی لە بەشێک لەم خانەوادانە باوکەکان زیندوو بوون و دەسەڵاتی بڕیاردانیان هەبوو، بەڵام مامە حەوڵا وەک گەورەی تایفە بڕیاری دەدا. ئەوەی لە ناو کۆمەڵگای نەریتی شاری و لادێییدا گرینگ بوو، ئەو متمانەیە بوو کە خزمان لە ناو یەکدا هەیانبوو. ئەوان پێکەوە هەستیان بە ئاسایش و دەسەڵات دەکرد. کور وتەنی، خزم گۆشتەکەشت بخوا ئێسکەکەت دەهێڵێتەوە. وێدەچێ ئەم پەندی پێشینییانە بناغەی فکری بەشێک لە پەیوەندییە تاکەکەسی کۆمەڵایەتییەکانی ئەوسا بێت. پورەکانم واتە خوشکانی باوکم و ژنە زعێڵەکانی خزم و کەس پێیان خۆش بوو بە دڵی خۆیان شوو بە نەناسیاو یان خزمێک بکەن، بەڵام لە کۆتاییدا شوویان بە یەکێک لە خزمە دوور و نزیکەکان کردووە. ئەو هاوسەرگیرییانە سەریان دەگرت کە یان پەیوەندی خوێنی دوور یان نزیکیان لەگەڵ خانەوادە هەبوایە یان لە یەک باوان و تایفە و خزم و ڕەچەڵەک بوایان. پەراوێز، لە زاراوەی خەڵکناسیدا بەم پرۆسە دەڵێن ناهاوسەری. ناهاوسەری بە هەڵبژاردنی هاوسەر لەناو گروپی کۆمەڵایەتی خۆیاندا لەلایەن تاکەکانی کۆمەڵگا دەوترێت. لەناو کۆمەڵگا ناهاوسەرییەکاندا هاوسەرگیرییەکان زیاتر لەناو خودی ئەو کۆمەڵگایەدا ڕوودەدات. ناهاوسەری پێوەندییە کۆمەڵایەتییەکان تۆکمە دەکا و ڕێگری لە کەمبوونەوەی ڕێژەی حەشیمەت دەکا و زیاتر لە ناو گرووپە کۆچەری و کەمینە ئیتنیکییەکاندا بوونی هەیە. کۆمەڵگە ناهاوسەرییەکان بەم شێوە لە مەترسی نەمان ڕزگار دەبن و ئایین و پرەنسیپە فەرهەنگییەکانیان و زمانی خۆیان بۆ ماوەیەکی دوور و درێژ دەپارێزن. دەق. کوێخا خەلیل کۆمەڵێ داپەڕی گرنگی ئەنجام دابوو کە بە قازانجی هەموو بنەماڵەکان بوو، بەڵام مامە حەوڵا نەیتوانی وەها خزمەتێک بکات. پاش ئەوەی خانەوادە شارنشین ببوو، نەدەکرا ڕووداوی تایبەت و گرنگی دیکە بکەوێتەوە و هەڵبەت گۆڕانکاری شۆڕشی ئیسلامی گەلانی ئێران، گرژییە ناوخۆییەکان و جەنگی نێوان عێراق و ئێرانیش زۆرێک لە هاوکێشەکانی تێکدا و بۆ ماوەیەک خانەوادەکانی لێک هەڵبڕی. سەرباری ئەوەی ئینقلاب کرابوو، مامە حەوڵا تێدەکۆشا هەمووان لە دەوری یەکتر کۆبکاتەوە. پاش پشێوی نەغەدە کە بووە هۆی ئاوارەبوونی زۆربەی کوردە دانیشتووەکانی ئەو شارە، زۆربەی ئەندامانی خێزان لە گرداشەوان و گوندەکانی نزیک لە دەڤەری لاجان و پیرانشار کۆبوونەوە. بەڵام سیستمی کۆمەڵایەتی گۆڕانی بەسەردا هاتبوو و بەڕێوەبەرایەتی بنەماڵە کارێکی هەروا ئاسان نەبوو. هەر بۆیە ئەرکی مام حەوڵا قورستر لە ئەرکی کوێخا خەلیل بوو. خەلیل سەرکردەی تایفەیەکی تەکووز بوو کە هیچ ڕووداو و قەیرانی گەورەی کۆمەڵایەتی تێدا نەبوو، کوێخا خەلیل بڕیاری بۆ دەدان. بەڵام مامە حەوڵا دەبا سەرکردایەتی خانەوادەیەکی کردبایە کە ئینقلاب و جەنگ پەرتەوازەی کردبوون. لەو سەردەمەدا منداڵان گەورەتر و سەربەخۆتر ببوون. کەریمی باوکم و مامە ئەحمەدم لە خانەوادە جیا بوونەوە و ژنیان هێنابوو. تا دەهات دەسەڵات و هەیمەنەی گەورەکانی تایفە کەمتر دەبۆوە. گەنجەکان سەرپێچیان دەکرد و هەروا بە ئاسانی ملیان بە داخوازی گەورەکان نەدەدا. ساڵانێک دواتر من و هاوتەمەنەکانم سوور بووین لەسەر ئەوەی خۆمان بڕیار لەسەر ژیان، خوێندن و هاوسەرگیریمان بدەین. نەماندەویست پاشکۆی گەورەترەکان یان دابونەریتەکان بین و ئەنجامی ئەوەش دەتوانین لە هاوسەرگیرییەکانی نەوەی نوێدا ببینین. خوشکەکانم و زۆرێک لە کچانی خزم و کەس شویان بە کەسانی ناخزم کرد. مامە حەوڵا و گەورەترەکانیش کە وەکو خۆی نەریتخواز بوون، تا دەهات دەسەڵات و هەیمەنەیان ڕووی لە کزی دەکرد و ناچار بوون ڕەفتارە نەریتییەکەیان بگۆڕن. هەندێ لە داب و نەریتەکان تەنیا بە ڕواڵەت مۆدێڕن بوون و کاکڵەکەیان هێشتا سروشتە نەریتییەکەی خۆی پاراستبوو. کە زستان دادەهات، خانەوادە و خزمان لە شارەکانی دەوروبەرەوە بۆ جۆرابێن دەهاتن. زۆر جار پێکەوە دەچوونە شایی و شیوەن. شایی یەکێک لەو ڕێوڕەسمانە بوو کە هێشتاش بە جۆش و خرۆشەوە بەڕێوە دەچوو، بەڵام ڕەنگ و سیمای خانەدانییەتی جارانی پێوە دیار نەبوو، کەمتر دەبینرا کە چەند نەوە لە پاڵ یەکتر و لە شوێنێکی هاوبەشدا بژین، یەکێ فەرمان بدا و ئەوانی دیکە ملکەچی بن. ئینقلابیش ئەوەندەی دیکە ئەم وەرچەرخانەی خێراتر کردەوە. زۆرێک لە ئەندامانی خێزان و خزمان چوونە ناو حیزب و چەکیان هەڵگرت. لە ماوەی ساڵانی یەکەمی ئینقلاب، کاک مراد کوڕی گەورەی مامە حەوڵا بوو بە یەکێک لە فەرماندە دیارەکانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران و کوڕەکەی دیکەشی واتە کاک جەسیم ئەویش بوو بە پێشمەرگە. باوکم و حەمەدەمینی ئامۆزای مامە ئەحمەد و هەرسێ کوڕەکەی مام ڕەسوو لە گرداشەوان و کۆمەڵێکی دیکە خۆبەخشانە وەک هێزی پاشەکەوت چوونە ڕیزەکانی هێزی دێموکرات و کاک یەسب کوڕە گەورەکەی مامە حەمەدەمین لەگەڵ ئامینی خێزانی کە خەڵکی بۆکان بوو، ئەوانیش لە پێشمەرگە فەرمییەکانی حیزبی دێموکڕات بوون و کوڕی ئامۆزاکەی مامە حەوڵا و باوکم کچی مامی کاک فەتاح عەبدولی، دواتر بوو بە ئەندامانی باڵای حیزب و بوو بە ئەندامی دەفتەری سیاسی و نوێنەری حیزب لە ئەوروپا. پەراوێز. فەتاح عەبدولی لە 26 ی خەرمانانی ساڵی 1371 ی هەتاوی لەگەڵ دکتۆر شەڕەفکەندی ڕێبەری حیزبی دێموکرات و دوو کەسی دیکە بە ناوەکانی نووری دێهکوردی و هومایون ئەردەڵان لە ڕیستورانتی مێکۆنوسی بەرلین تیرۆر کرا. ناوبراو لە کاتی تیرۆردا ئەندامی کۆمیتەی ناوەندیی حیزبی دێموکراتی کوردستانی ئێران و نوێنەری حیزب لە ئەورووپا بوو. دەق. حیزبی دێموکرات ماوەیەک وەک دەسەڵاتی جێگیرکراو لە کوردستان و بە تایبەتی ناوچەی موکریان دەوری دەوڵەتی بینی و لەو مەودا زەمەنییەدا بەرەنگاری ئەو نۆرمە نەریتی و چینایەتییانە دەبۆوە کە لە فەرهەنگی کۆنی ئێرانی و عەڕەبیدا بنجی داکوتابوو. بوونی ئەم خزم و کەسە نزیکانە لە ناو حیزبی دێموکراتدا کاری دەکردە سەرمان و بیری سیاسی و کۆمەڵایەتیمان وردە وردە ڕووی لە گۆڕان کرد. لە نەریتەکان ڕوومان وەرگێڕا و نوقمی بۆنە و پەیوەندی نوێ دەبووین. ئەو پەیوەندییانەی کە تێیدا باسی ئازادی، یەکسانی و دادپەروەری دەکرا. ئەو چەمکە تازانەی کە لە ژیانی نەریتی و لادێیی، بە هۆی فەرهەنگی پشت بەستوو بە کۆمەڵخوازی و باڵادەستی نەریت و ئایین و لە ژیانی مۆدێرنیشدا بە هۆی هەژموونی عەقڵانییەتی ئامرازی کە بە کاڵا بوون و تاکخوازیی توندڕەوانەی لێکەوتبۆوە، هیچی پێوە دیار نییە. کاتێ قسە لەسەر گۆڕانکاری لە پەیوەندی وەرچەرخانەکانی ناو کۆمەڵگای کوردستان و بنەماڵە گەورە نەریتییەکان دەکەم، مەبەستم هەر ئەم پرسە سەرەکییانەیە کە بۆتە هۆی ئەوەی کە ڕوانگەی گەنجان سەبارەت بە بابەتەکانی ژیانی خێزانی و کۆمەڵایەتی گۆڕانی بەسەردا بێت. لە سەروبەندی جەنگ و دوای ئەو زیاتر لە سەردەمی سازەندەگیدا کۆمەڵگای کوردستان گۆڕانی بە ئەزموون کرد. پەراوێز، نازناوی سازەندەگی بۆ حکوومەتی هاشمی ڕەفسەنجانی بەکار دەهێنرا کە ئاماژە بۆ قۆناغی ئاوەدانکردنەوەی دوای جەنگی ئێران و ئێراق دەکا و بەکارهێنانی ئەم نازناوەش دەگەڕێتەوە بۆ باوبوونی ئەدەبیاتی ناساندنی دەوڵەتەکانی کۆماری ئیسلامی نەک نازناوێکی بەهادارانە. دەق. ڕەوتی شانشینی پەرەی سەند و کوڕان و دوای ئەوان کچانی دەرچووی زانکۆ ژمارەیان زیادی کرد. ژنان لە ناو دڵی کۆمەڵگادا ڕۆڵسازیان دەکرد و لە ژێر تەنگ و چەڵەمەی ئاستەنگە نەریتییەکان و فەزای ناوماڵ و خانەوادە دەرباز دەبوون. گەورەکانی ناو خانەوادەکان سەرباری ئەم هەموو پرەنسیپ و هێز و هەیمەنەی کە لە ناو کۆمەڵگادا بوویان چیتر نەیاندەتوانی بەرەنگاری ئەم سەردەمە نوێ ببنەوە. وەک شتێک گەورەکانیش دەبا ڕوانگە و زەینیەتیان بگۆڕیبایە. ئەوان جگە لە فامکردن و نزیکبوونەوە لە جیهانی نوێ و جیهانی زەینی نەوەی نوێ هیچ دەرەتانێکی دیکەیان نەبوو. بەشی دووەم، ئەویترە گرینگەکانی جیهانی ژیاوی من. کەسانێک هەن هەر لە تافی منداڵیمانەوە بوونێکی تۆخیان لە ژیانماندا هەیە و هەمیشە لە سوچێکی مێشک و دڵماندا دەمێننەوە. هەندێکیان سات بە ساڵ لە ژیانماندان و بۆ هەتا هەتایە لە کوچە و کۆڵانەکانی دڵماندا پیاسە دەکەن. تەنانەت ئەگەر بە کیلۆمیتر لێک دوور بین، ئەوان هاوچارەنووسەکانی ئێمەن. کەسانێک کە لە هەر کوێیەک بین وەک دڵەی چارەنووسمان هەمووی بەیەکەوە گرێ دراوە و لە هەندێک خاڵدا بەیەک بەستراوینەتەوە. باسی کەسانێک دەکەم کە هەر یەکەیان چارەنووسی خۆی هەبوو. هەندێکیان بە هۆی زەبری فەرهەنگی نەریتی و هەڵەی ئەو سەردەمە لەبەر هاوسەرگیرییە نەخوازراوەکانیان هەمیشە گلەییان لە ڕۆژگار دەکرد و هەندێکیان بەخت زیاتر یاریان بوو توانیان ژیانێکی باشتر بەسەر بەرن. بە کورتی هەمووان هەوڵیان دەدا بژین و لانی کەم ساتەکانی ژیانیان تێپەڕێنن. ئێمەی وا زیندووین هێشتا لە پێناو ژیاندا تێدەکۆشین و ئەوانەشی نین جێگەیان سەوزە. لەم بەشەدا حەز دەکەم باسی ئەو کەسانە بکەم کە بوونیان کاریگەرییەکی زۆری لەسەر ژیانم هەبوو. کەسە زۆرە کاریگەرەکانی ژیانی من کە من نین بەڵکو ئەو ئەویترانەن کە منیان دروست کرد. هەندێ جار شان و باڵیان پێداوە و هەندێک جار خوازراو یان نەخوازراو باڵەکانیان شکاندووە. بە هەر حاڵ من و ئەوان پێکەوە ژیاین و سەردەمانێکمان پێکەوە بەسەر بردووە. من شوێنەواری ئەوانم لەسەرە و ئەوانی شوێنەواری منیان پێوە دیارە. داپیرەیەک سەرووتر لە حەقایەتەکان. جوان و باڵا بەرز و چوارشان و بەهێز و ئازا بوو، کە زۆر ساردی و گەرمی ڕۆژگاری چەشتبوو، باوەشی بۆ من هێورترین شوێنی ئەم گەردوونە بوو. لەم کتێبەدا زیاتر دەربارەی ئامینەی داپیرەم قسە دەکەم. ژنێکی خاوەن هەیمەنە و میهرەبان کە لای ئەو فێری خۆشویستن و خۆشەویست بوون بوو. زۆر جار ئەم پێناسانە ناتوانن لە مرۆڤێکدا کۆ ببنەوە، بەڵام ئامینە ئەوەندە زیرەک بوو کە هەم ڕادەی دڵۆڤانێتی دەزانی و هەم دەیزانی چۆن بەسام بێ بۆ ئەوەی قسەی بڕوات. ئەو بە مێهرەبانێتییەکەی پشتیوانی سۆزدارانەی دەکرد و بە سام و هەیمەنەکەی خۆی هاوسەنگییەکی جوانی بەو پاڵپشتییەی دەبەخشی کە ئەمە گەشەی مرۆی دەستەبەر دەکرد. ئامین ئەوەندە نەریت و ڕێساکانی سەردەمی خۆی بە هەند وەرنەدەگرت. ژنێکی بیرجیاواز بوو، ڕەنگە هەر ئەم سیفەتەی زیاتر لە هەموو شتێک منی فێری ژیان کردبێت. پێشتر وتم خەڵکی گوندی ئازاد لە نزیک مهاباد بوو، بە موکریانی دادەنرا و ڕۆحێکی ئازادی هەبوو. وێدەچێ ناوی ئەو گوندەی کە لێی لەدایک بووە کاریگەری لەسەر دانابێت. ئازاد ئەندێشی و جیاوازبوونی لە چاو ژنانی دیکەی ئەو سەردەمە زۆر بەرچاو بوو. بەڕای من ئەمە بەشێکی دەگەڕێتەوە بۆ ئەوەی لە تافی منداڵییەوە هەتا هەڕەتی گەنجێتی بەردەوام سەردانی مهاباتی دەکرد و ڕەنگە هەر ئەمەش کاریگەری لەسەر دانابێت. داپیرە ئەزموونی جیاوازی هەبوو لەوە دەچوو لە فەزایەکی کراوەتر لە ژنانی دیکە ژیابێت. پێیان دەگوت ئامین سابڵاغی یا ئامین ئازاد. سابڵاغ ناوی دووهەمی مهابادە بەڵام ئێستاش زۆربەی بنەماڵە کۆنەکانی ئەو شارە خۆیان بە سابڵاغی ناو دەبەن. ئامین لە تەمەنی نەوجەوانی و هەرزەکاریدا و بەر لە عەلی باپیرم هاوسەرگیرییەکی ناسەرکەوتووی هەبوو. باوکی دابووی بە کابرایەک کە خۆشی نەویستووە و تەنها نۆ مانگ لەگەڵیدا ژیاوە. ئامین کە لە هەوڵی دۆزینەوە ڕێگایەک بۆ دەربازبوون لەم ژیانە نەخوازراوە بووە، لە گوندی پەسوێ ئەم دەرفەتەی بۆ ڕەخسا. بەسەرهاتەکە ئاوا بووە کە مێردی پووری واتە خوشکی باوک ئامین دەمرێ و ئەویش بۆ یارمەتی دانی پووری کە لە ماڵی ئاغای گەورەی پەسوێ واتە قەرەنی ئاغای مامژ نانی دەکرد دەچێتە ئەوێ. ئەو ڕۆژەی ئامین لە جیاتی پووری خەریکی نان کردن بووە بەشێک لە بەرپرسانی حوکمی و ژاندرمە میوانی ئاغا بوون. هەموویان دەستاوی ئەویان خوارد و دەستیان کرد بە تاریف کردنی. کاتێک میوانەکان ڕۆیشتن، ئاغا دێتە مەتبەخ بۆ ئەوەی بزانێ نان پێژە نوێکە کێیە. داپیرەی بینی و پرسی، ئەتوو نانی ئەمڕۆت کرد؟ داپیرە دەڵێ، بەڵێ، ئەمن ئامینم و لە سابڵاغێ ڕاهاتووم کۆمەجی پوورم بکەم. قەرەنی ئاغا دەڵێ، ئەدی لێرە بمێنەوە و نان بکە. ئامین لە وەڵامدا دەڵێ، ساحەبم هەیە و ناتوانم لێرە بمێنمەوە. ئاغا دەڵێ، دەی دەگەڵ ساحەبەکەت هەردوو وەرن لێرە کار بکەن. ئامین دەرفەتەکەی قۆستەوە. جێی برین و شین و ڕەشکراوەکانی سەر سەر و دموچاوی بە ئاغا نیشان دا و بۆی ڕوون کردەوە، بە زۆری بە مێردیان دام و ئەویش هەموو ڕۆژێک لێم دەدات. ئاغا دەڵێ، ئەگەر تەڵاقی ئەتوو لەوی بستێنم، لێرە دەمێنێ و نانمان بۆ بکەیت و ئامین کە ماوەیەکی زۆر چاوەڕێی دەرفەتێکی وای دەکرد، بەڵێن دەدا کە بۆ هەمیشە لە ماڵی ئاغایدا بمێنێتەوە و نان بکات. مێردی یەکەمی نەنکم پەیتا پەیتا هەواڵی دەنارد کە بگەڕێتەوە و کاتێک نەیتوانی ئامین بهێنێتەوە، لەگەڵ براکەی دەچێتە لاجان. لەگەڵ گەیشتنیان بۆ لاجان نۆکەرەکانی ئاغا دەیگرن و لە گەوڕ زیندانی دەکەن. لە تۆڵەی ئەو لێدانانەی کە لە داپیرەیدا بوو باشی تێ هەڵدەدەن و ئاغا پێی دەڵێ، لێرە ناچێ دەرێ هەتا ساڵەی مودەڕیسی مەلای پەسوێنێ و تەڵاقی ئەو ژنە لێ نەستێنێ. مێردەکەی ئامین بەرەنگاری دەبێتەوە و بۆ ماوەیەک بە شەتەکدراوی لە تەویلە دەمێنێتەوە، بەڵام دەبینێ هیچ دەرەتانێکی نییە، ڕازی بوو کە ئامین تەڵاق بدات. دواتر داپیرە لە ماڵی ئاغا ماوەتەوە و لەو هاوسەرگیرییە زۆرەملێیە ڕزگار بووە. هەتا ئەوەی کە دوای مردنی باوکی جارێکی دیکە ناچار بوو کە بگەڕێتەوە بۆ گوندی ئازاد. لەبەر ئەوەی محەممەدی برای و فاتمی خوشکی تەنیا و بێ ماڵ و حاڵ بوون. گەڕانەوەی ئامین بۆ دێی ئازاد هاوکاتە لەگەڵ ئەو قۆناغەی کە کوێخا بە نیازە ژنێک بۆ عەلی برای بێنێت. هاوسەرگیری باپیرە و داپیرە. کوێخا خەلیل کە ناوچەی لاجان و خەڵکەکەی باش نەدەناسی، وای پێ باش بوو کە کچێک بدۆزێتەوە کە وەکوو خۆیان خەڵکی مەحاڵ و ناوچەی موکریان بێت. زۆر گەڕا و پرسیاری کرد هەتا گەیشتە ئامین. گوندەکانی قەمتەرێ و ئازاد لە هەردوو بەری جادەکەدان. کوێخا خەلیلیش دڵخۆش بوو بەوەی کە کچێکی بەڕەچەڵەک و ماقووڵ لەو بەری جادەکەوە بۆ براکەی دۆزیوەتەوە. وا دیارە هەر لە زووەوە یەکتریان ناسیەوە و خزمایەتییەکی دووریان پێکەوە هەبووە و ئەم ئاشنایەتی و یەکترناسینە، پرۆسەی هاوسەرگیرییەکەی خێراتر کردووە. دوای ڕێکەوتنی لایەنەکان بڕیاردرا هەتا گەورە بوونی خوشک و براکانی ئامین سەبر بکەن و دواتر ژیانی هاوسەرێتیان دەست پێ بکەن. وەک بیستوومە محەمەدی برای داپیرەم سروشتێکی سەیری هەبوو، حەزی لە مۆسیقا و هونەر بووە. هاوڕێی شاعیر و گۆرانیبێژەکانی ناوچەکە بووە و زۆربەی ژیانی بە خۆشی و بە بێ خەمی ڕابواردووە. داپیرە دەیگوت براکەی چەندەها ژنی هێناوە و ڕۆحی لەگەڵ خەڵکی ئاسایی ئەو سەردەمە فەرقی هەبوو. دوای ماوەیەک فاتم خوشکی داپیرە شوو بە پیاوێک دەکا کە پیشەگەرێکی لێهاتوو بووە و لە سەرەتای کارەکەیدا سۆبەی تەنەکەی دروست دەکرد. پێیان دەوت حەمە تەنەکە. دوو خوشک سەرەڕای ئەو خۆشەویستی و سۆزەی کە بۆ یەکتریان هەبوو، هەرگیز پێکەوە نەدەسازان و لەسەر هەموو پرسێک شەڕیان دەبوو. هەمیشە گاڵتەمان پێ دەکردن و دەمانوت لە نیو کاتژمێر زیاتر پێکەوە هەڵناکەن و حەتمەنە ئێستا ڕیخۆڵە دەکەوێتە نێوانیان. یەکەم شەڕەکەیان لەسەر داخستن و کردنەوەی پەنجەرەکە بوو، یەکێکیان سەرمایی بوو، ئەوی تریان دایمە بەزی دەکوڵا و هەر ئەوە دەستپێکی شەڕەکەیان بوو. ئەوان بەسەرهاتی خۆش و سەرنجڕاکێشیان لە منداڵی خۆیان دەگێڕاوە. جارێکیان گێڕایانەوە کە، ئەدی ئەمە زۆرمان نوقڵ و شیرنی پێ خۆش بوو، بەڵام پووڵم نەبوو بچین لە کابرا جووە چەرچییەکەی بکڕین. ئەدی پێکەوە لە هەمباری ماڵێ ئاردی سنجوون دزی و بایی ئەو سنجووەی لە کابرای جوو نوقڵمان کڕی. ئەدی بەشی حەمەدی برامان نەدا و ئەویش چووە لای بابم شەیتانی کردین. باوکیشم کە ئاردەکانی بە شقڵ دیاری کردبوو پێی زانین و زۆر پیس دارکوژی کردین. پەراوێز، شقڵ مۆرێکی چێوی داری هی سەردەمی ئاغا و ڕایەت بوو. خەرمانی دانەوێڵەی ڕایەت بە تایبەت گەنم لە لایەن نۆکەرێک کە ئەمانەتداری ئاغا بوو شقڵ دەکرا بۆ ئەوەی هەتا ئاغا پشکی خۆی نەبردووە جوتیار نەتوانێ لەو بەروبوومەی بدزێ کە خۆی بەرهەمی هێناوە. کۆتایی پەراوێز. دوای هاوسەرگیرییەکەی فاتم، داپیرەم لە عەلی باپیرم مارە کرا و لە گوندی ئازادەوە بەرەو نزیک پەسوێ و بەرکەمران وەڕێکەوت. ئەو شوێنەی کە تایفەی کوێخا خەلیل لەو سەردەمەدا تیایدا دەژیان. داب و نەریتەکە وابوو کە خێزانی بووک، بووکیان سواری ئەسپ و بە جلی بووکێنی سوورەوە هەتا نیوەی ڕێگا دەبرد و ئینجا لەوێوە ڕادەستی بنەماڵەی زاوایان دەکرد. داپیرە هەمیشە بە تامەزرۆییەوە باسی ڕۆژی شووکردنەکەی دەکرد و بە شانازییەوە دەیگوت، لە ئازادی سابڵاخێ ڕا هەتا وەکوو بەرکەمرانی لاجانێ سێ هەسپان شەکەت و ماندوو ببوون. هێند بووشێکی جوان و بەخۆوە بوو. هەڵبەت بە بۆچوونی من دڵۆڤان و خاوەن هەیمەنەش بوون. ئامین هێمای مێهرەبانی و شکۆی ژنانە بوو، دەیگوت. لە زەماوەندەکەمدا پیاوان قوماری گۆبازێنیان دەکرد. ئەم بابەتە شیرین و پڕ یادگارییە لە زەینیدا مابۆوە. لە مەیداندا ماڵی باپیرم، داپیرەمیان وەرگرت. بۆ ئەوەی بە دووری نزیکەی 20 کیلۆمیتر لە گوندی بەرکەمران ژیانی نوێی خۆی دەست پێ بکات. ناوبراو دوای چەندین جار گواستنەوە لە گوندەکانی دەوروبەر، دیسان گەڕاوەتەوە بۆ پەسوێ کە لە ژێر دەسەڵاتی کوڕی گەورەی قەرەنیاغا واتە عەلیاغای ئەمیر عەشایری بوو. عەلی ئاغا میر عەشایری دوای کۆچی دوایی باوکی بوو بە سەرۆکی عەشیرەتی مامەش و زۆر بە پەهلەوی وەفادار بوو. ئەو کوڕی دووەمی قەرەنی ئاغای مامەش بوو، ئەوەندە شای خۆش دەویست کە ئەم خۆشەویستییە گەیشتە ئەو ڕادەی کە لە وتاردانێکی دا لە مەجلیس وتی، زمانی کوردی یەکێک لە شێوەزارەکانی زمانی فارسییە. ناوبراو لە هەردوو خولی 20 و 24 ئەندامی مەجلیسی شوڕای میللی بوو، دوای ئینقلابی ئیسلامی ساڵی 1357 ی هەتاوی لە لایەن دادوەرەکانی دادگاکانەوە سزای لەسێدارەدانی بەسەردا سەپێنرا، بەڵام توانی ژیانی ڕزگار بکا. لە پێشدا هەڵات بۆ عێراق و دواتر بوو بە پەنابەر لە ئینگلتەرا و هەر لە لەندەن کۆچی دوایی کرد. لە کۆتاییەکانی نەوەدەکاندا لە ئاهەنگی هاوسەرگیری هاوڕێیەکم لە لەندەن، کوڕەکانی و هەندێک لە ئەندامانی خێزانی عەلی ئاغا ئەمیر عەشایریم بینی. هەڵسوکەوتیان مێهرەبانانە و دڵنشین بوو، زۆر بیرەوەرییان لە نەنکم هەبوو، هەر پێشیان دەوت ئامین ئازاد. ئەوان خانەوادەی من و باوکمیان زۆر باش دەناسی و سەرەڕای ئەوەی لە ژێر کاریگەری شێوازی ژیانی لەندەن و فەرهەنگی ئەوروپی ڕەفتارەکانیان مۆدێرن ببوو، بەڵام هێشتا هەندێک نۆرم و ڕەگ و ڕیشەی نەریتی و عەشیرەیی وەکو خاکەڕایی و خۆش ڕەفتاریان پێوە دەبینرا. هەموو ئەوانەی وا ئامین ئازادیان دەناسی ئەویان لەبیر مابوو. نەنکم وەک شتێ لە پاش خۆی شوێن پێیەکی لە مرۆڤدا بەجێ دەهێشت. ئێستا کە ئاوڕ لە ڕابردووم دەدەمەوە دەبینم کە هەمیشە کەسێکی خۆشبەخت بووم و خۆشەویستی پاک و ڕاستەقینەم بە ئەزموون کردووە. ئەم هەستی بەختەوەرییە زۆر دەروونی و شەخسییە و پێم وایە هیچ پەیوەندییەکی بە هەلومەرجی ماددی و دۆخی مرۆڤەوە نییە. ئەم هەستەی من پەیوەندییەکی قووڵی لەگەڵ داپیرەمدا هەیە. یەکەم و هەرمانترین هەستی خۆشەویستیم لەلایەن ئەوەوە بە ئەزموون کرد. نەنکم ئەوەندە بێ چاوەڕوانی و ڕاستەقینانە خۆشی دەویستم کە لە هەر قۆناغێکی ژیانمدا تووشی کێشە بم دەتوانم بە نووقاندنی چاوەکانم بگەڕێمەوە بۆ ڕۆژانی منداڵیم و لەژێر داوێنەکەیدا خۆم بشارمەوە و لەو دیک و تاڵە تۆڕ و ئاوریشمەکانیدا بە نهێنی سەیری دنیا بکەم و هێور ببمەوە. شتێک کە هەمیشە لە تافی منداڵیدا ئارامی دەکردمەوە. داوێنی داپیرە هەمیشە بەلامەوە ڕۆڵێکی ڕەمزی هەیە و هەرگیز لە یادەوەریمدا ناسڕێتەوە. ئەم ژنە سەرسوڕهێنەرە لەگەڵ هەموو ژنەکانی دەوروبەری خۆی فەرقی هەبوو. هێزێکی سەیری هەبوو، کاریگەری قسەکانی هەمووانی گوێڕایەڵی خۆی دەکرد. تەنانەت باوکمی کە کەسێکی کەللەڕەق بوو نەرم کردبوو. ئێمە پێمان دەگوت نەنێ. نەنێ ژنێکی باڵا بەرز و پتەو و خۆشپۆش بوو. هەوڵی نەدەدا جیاوازبوونەکەی نیشان بدا، بەڵام فەرقی لەگەڵ ئەوانی تر ئەوەندە ئاشکرا بوو کە هەستی پێدەکرا. بەسەر جلە کوردییەکەیدا کۆڵوانەشی لە کۆڵ دەکرد. نەنکم ژنێک بوو کە بە بڕوای من دەسەڵاتێکی دەگمەنی هەبوو، خاوەن ڕەوشت بوو. داپیرە چەند جارێک هاوسەرگیری کردبوو، هەر زوو هاوسەرەکەی لە دەست دا و هەر خۆی شانی داوەتە بەر هەرەسی بەخێوکردنی منداڵەکانی. هەم ژیان لە گوندی بە ئەزموون کردبوو، هەمیش دەیتوانی لەگەڵ ژیانی شاردا هەڵبکا و ڕووبەڕووی کێشەکانی ببێتەوە. بە توانایی و هەیمەنە و فەخامەتی داپیرە بە جۆرێک بوو کە دەچووە هەر کوێ بە باشترین و گونجاوترین شێوە لەگەڵی ڕادەهات و لە ڕێگەی ئەم خۆگونجاندنەوەوە نەک تەنیا بۆ خۆی بەڵکو بۆ ئەوانی دیکە و خێزانەکەی ئاسایش و ئارامی دابین دەکرد. منیش لەبەر ئەوەی بزێو و هاروهاج بووم جاری وابوو لەگەڵ باوکم شەڕم دەکرد. وەک شتێ ململانێیەکی نهێنی بۆ دەسەڵات لە نێوان من و باوکمدا لە ئارادا بوو. لەم شەڕ و تێکهەڵچوونەدا زۆر جار داپیرەم لانی منی دەگرت و لەم ڕێگەوە دەمتوانی ئامانجەکانم بپێکم. داپیرەم منی کرد بە کوڕێکی خورت و بەهێز کە ئەزقەزا لووسیش بووم و کەس بۆی نەبوو لە قسەمدا قسە بکات. بەسەرهاتی ئەم پشتگیرییانە و هەندێک جار ناڵکێشان و لووسکردنانە هەویرێکە ئاو زۆر دەبات. هاوین کە دادەهات نەوەکانی لە دەور خۆی کۆ دەکردەوە و سفرە و خوانی بۆ ڕادەخستن و منی لە تەنیشت خۆی دادەنا و باشترین بەشی خواردنەکەی پێ دەدام. لەو ماوەی کە لە نەغەدە بووین، نەنکم هەر لە بەیانییەوە هەتا شەو، من و حەبیبەی ئامۆزامی دەبردە گەڕان و بە کۆمەک و هاوکارییە داراییەکەی خۆی، دەبووە هۆی ئەوەی بتوانم ئەو کتێب و گۆڤارانەی کە حەزم لێیە بیانکڕم. دایکم ئەوەندە سەرقاڵی ئەرکی ماڵی باوکی و منداڵەکانی تر بوو کە پەیوەندی نێوان من و داپیرەمی پێ ناخۆش نەبوو. بەهەرحاڵ ئەرکی یەکێ لە منداڵەکانی لێ کەم دەبۆوە. داپیرەم خۆی کەسێکی خۆشەویست بوو و هەموو ئەوانەی خۆشیان دەویست منیشیان خۆش دەویست. وەک شتێ گەیشبوونە ئەو ئەنجامەی کە هەر کەسێک داپیرەمی خۆش بووایە دەبا کامیلیشی خۆش بویستایەت. من نازداری داپیرەم بووم. دوای داپیرەم کەمێک لای پوورە گەورەکەم و مامم خۆشەویست بووم، بەڵام هەرگیز جێی نەنکمیان بۆم نەگرتەوە. سۆز و خۆشەویستی داپیرە بۆ من شتێکی دیکە بوو. قوربانی نەریتە کۆنەکان. کولسوم زۆر منداڵ بوو کاتێک لە گوندەوە هاتە شار و هاتە ناو ژیانی شارییەوە. لەگەڵ شێوازی ژیانی نوێی فەزای شار ڕاهاتبوو کە دیسانەوە لە تەمەنێکی کەمدا لە ژیانی شاری دایانبڕی و ڕەوانەی لادێیان کردەوە. بۆ کچێک کە بە ژیانی شار ڕاهاتبێ، بەیانی زوو لە خەو هەڵسان و دۆشینی شیری مانگا و مەڕ کارێکی هەروا ئاسان نییە. مێردەکەی، خاڵە قادر، سەرشوانی بنەماڵە بوون و ماوەیەکی کەمی پاش هاوسەرگیرییەکەیان یان باشتر بڵێم بە گوێرەی پێوەرەکانی ئەوڕۆ منداڵ هاوسەر و زاوا ناچار بوون بۆ چوونە هەوار بچنە چیاکانی قەندیل. ساڵانە ماوەی چەند مانگێک دەبوو بەرگەی ژیانی سەختی شار لەبەر سەرما و بێ ئیمکاناتیان بگرتایە. ساڵانە ماوەی چەند مانگێک دەبوو بەرگەی ژیانی سەختی شاخ لەبەر سەرما و بێ ئیمکاناتیان بگرتایە. لە بیرمان نەچێ لە کۆمەڵگا نەریتییەکاندا چەمکی مێرمنداڵی بوونی نییە و تاکەکان یان منداڵن یان گەورەساڵ. لە زۆربەی کۆمەڵگا نەریتییەکاندا کچان و کوڕان دوای باڵق بوون ئامادەی قبوڵکردنی بەرپرسیارێتی ژیان دەبن و خێزان پێکدەهێنن. ئەم مەسەلە نەک هەر لە بواری هاوسەرگیری بەڵکو لە پێڕاسپاردنی بەرپرسیارێتییەکانی دیکەشدا خۆی نیشان دەدا و بە واتایەکی دیکە بە بەراورد لەگەڵ پێوەرەکانی سەردەمی ئێستا ئەم کەسانە بە منداڵ و مێرمنداڵ هەژمار دەکرێن. بەڵام لە ناو چوارچێوەی کۆمەڵایەتی ئەو سەردەمەدا، ئەمانە کەسانێک بوون کە دەبا هەرچی زووتر سووڕی کۆمەڵگا بسووڕێننەوە. پورم ئەو ڕۆژانە بە قۆناغێکی سەختی ژیانی هاوبەش دەزانێت. کچێکی نەوجەوان کە پێشتر هیچ کارێکی نەکردبوو، ناچار بووە بەرگەی سەختییەکانی ژیانی گوند و کوێستان بگرێ و لە پێگە تازەکەیدا ئەرکەکانی خۆی ڕاپەڕێنێت. کولسوم یەکێک لەو هەزاران مێرمنداڵ و گەنجانەیە کە لە ناو فەرهەنگ و پێکهاتەی کۆمەڵایەتی ئەو سەردەمەدا بوونە قوربانی ئەوەی پێیان دەوت مەسڵەحەت، کە لەسەر بنەمای توندوتۆڵکردن و پەیوەندی خێزانەکان و سیستەمی خزمایەتی دامەزرابوون. سەرباری ئەوەی من ئاگاداری کێشەکانی هاوسەرگیری و پێکهێنانی خێزان بە شێوازی مۆدێرن هەم، بەڵام لەگەڵ ئەوەشدا پێموایە لەبەر ئەوەی ئاستی مافی هەڵبژاردنی مرۆڤەکان لە هاوسەرگیری مۆدێرن لە چاو هاوسەرگیرییەکی نەریتی زیاترە، کەواتە مرۆڤ زیاتر دەتوانێت بە ئاسانی ناخۆشییەکانی قبوڵ بکا، چونکە خۆشی لەو هەڵبژاردنە دەستی بووە و تەنها دەرەنجامی فاکتەرە ژینگەیی و کۆمەڵایەتییەکان نییە و تاکایەتییەکی زیاتری هەیە. لە سیستمی نەریتییەکاندا تاکایەتی جێگەیەکی ئەوتۆی نییە و سیستەم لە سەرووی تاکە. وەک دواتر دەبینین تەنانەت دایکم کە بە عەشق هاوسەرگیری کردبوو، بەهۆی لێکەوتەکانی هاوسەرگیری پوورمەوە زیان دەبینێ، چونکە لە سیستەمە نەریتییەکاندا هەموو تاکەکان بە شێوەی ئۆرگانیک بەیەکەوە گرێدراون و ڕۆڵی چەرخدەندەی مەکینە دەگێڕن. لە سەرەتای ژیانی پوورە کولسوم و خاڵە قادر خێزانەکان لە یەکتر دوور بوون، مەودای نێوان شوێنی نیشتەجێبوونیان دوو شار بوو و پەیوەندی نێوانیان کەمتر بوو. دوای ئینقلابی ئیسلامی، هەڵگیرسانی جەنگ و بارودۆخی نالەباری ئەوسا، خزمایەتیمان لەگەڵ بنەماڵەی مینە قازی یارمەتی داین. کورد وتەنی، دۆست برای بابیشت بێ هەر باشە. کاتێک لەو دۆخە سەختەدا پەنامان بردە بەر ماڵی باپیرم، واتە مینە قازی، هەمووان هێواش هێواش گەیشتنە ئەو بڕوایەی کە چیتر ناخۆشی لە نێوان ئەندامانی بنەماڵەکەدا نەماوە. کات هەموو شتێکی چارەسەر کردبوو، هەموومان دڵخۆش بووین، بەڵام پوورە کولسوم هەر مدارای دەکرد. هەڵبەت دایکشم بە هاتنی لە گوندەوە بۆ شار زۆری چەرمەسەری کێشابوو، پوورەکانم هەندێ جار باسی ئەم بابەتەیان دەکرد و دەیانگوت ئەوەی بەسەر پوورە کولسومتدا هات دایکم بە جۆرێکی دیکە بە ئەزموونی کردووە. دیارە کاتێکی زۆری پێچووە هەتا ئەندامانی بچووکتری خێزان یان بووکەکانی دیکە بوونی دایکم وەک هاوسەری کوڕە گەورەی خێزان قبووڵ بکەن. پێدەچێت لە سەرەوە بۆ خوارەوە سەیری مەسەلەکەیان کردبێ کە ئێمە شارنشینین و تۆش دێهاتیت. ئەم شێوە ڕوانینە هەر لە ڕابردووەوە هەتا ئێستا لە پەیوەندییەکانی نێوان گوندنشینان و خەڵکی شارەکاندا هەبووە و سەیر لەوەدایە کە زۆر جار کەسی لادێیی ملکەچی ئەم جیاکارییە دەبێت. بۆیە کاتێکی زۆری خایاندووە هەتا دایکم لە ماڵی خەزووری وەربگیرێت. جگە لەو کێبەرکێیەی کە لە ناو کۆمەڵگە نەریتییەکان و ژیانی بە کۆمەڵدا بۆ تازە بووکێک هەیە، دایکم بە هۆی دێهاتیبوونیەوە زۆر ڕووبەڕووی هەڵاواردن و تاراندن بۆتەوە کە دەبا ڕاهاتبا. هەڵبەت دەبێ ئەوەش بڵێم کە دایکم بە هۆی شێوازی ژیانی گوندنشینی و ئاشنابوون بە ئەرکی ناوماڵ هەر لە تافی منداڵییەوە کابانێتی و چێژلێنان فێر ببوو، ژنێکی گورج و گۆڵ و ئاقڵ و بەتوانا بووە کە توانیویەتی لە کێبەرکێی نێوان ژنە جحێڵ و تازە بووکەکاندا خۆی سەربخات. لە ڕاستیدا بووکەکانی تر لەم ڕووەوە ڕکابەرییان لەگەڵدا نەکرد، چونکە دەیانزانی وەک ئەویان پێناکرێت. جگە لەو تێڕوانینە جیاکارانەی کە بەرامبەر بە گوندنشینان لە ئارادا بوو، دایکم کێشەیەکی گەورەتریشی هەبوو. بنەماڵەی کەریم ئامینیان بە هۆکاری بەدبەختی کولسوم دەزانی و هەندێک جار تانە و توانجیان لێدەدا. ئەم تانە و توانجانە دڵی دایکمیان دەڕەنجان. دایکم لە پێناو ئەو خۆشەویستیەی کە بۆ باوکم هەیبوو بەسەر هەموو ئەو تەنگ و چەڵەمانەدا سەرکەوت. بەڵام دوای گەیشتن بە کەریم، مەسەلەی نیشتەجێبوونی کولسوم لە گوند زامێک بوو کە ئەویشی دەکولاندەوە. پوورە مریەم کە پووری دووهەم بوو، قسە لە ڕووە و ڕاشکاوانە قسە دەکا، هەندێک جار ئەم بابەتەی بە بیر هەمووان دەهێناوە و دەیگوت، خۆشەویستی ئامین و کاک کەریم وای کرد کچەکەمان بچێتە دێ. کاتێک ویستم چیرۆکی ژیانی کولسوم لە ڕۆژنامەی گاردیەن بڵاو بکەمەوە، لەگەڵ هەموو ئەندامانی خێزانەکەم بە پوورەکانمەوە قسەم کرد بۆ ئەوەی لە گۆشە شاراوەکانی ئەم چیرۆکە دڵتەزێنە تێبگەم. پوورە بچووکەکەم واتە زێنەب دڵی لەم ڕووداوە خوێن بوو، چونکە دواتر خۆشی بوو بە قوربانی نەریتی ژن بە ژنە و بەهۆی ژنهێنانی مامم دایان بە پیاوێک کە نەیدەناسی و چووە گوندێکی نزیک مەهاباد. هەتا ئێستا زێنەب و کولسوم هەتا دواساتی ژیانیان دڵگران بوون و لەبەر ئەم چارەنووسەی کە ئاوقانیان ببوو گلەی و گازندەیان هەبوو. ئەم هاوسەرگیرییە زۆرەملێیانە هەرگیز بەلایانەوە ئاسایی نەبووە و هەمیشە لەو کەسانەی کە تووشی ئەو چارەنووسەی کردبوون دڵمەند بوون. هەندێک جار بە غەمگینی و بە نهێنییەوە دەیانگوت گەورەکانی تایفەی ئەمەیان بەدبەخت کرد. کلسوم دەیکوت کە بۆ هاوسەرگیری ئامادە نەبووە، منداڵ بووە و یاری دەکرد کە بە سواری ئوتوموبیلی جیپ بردوویانەتە گوندی گرداشەوان. ئەو هەتا کۆتایی تەمەنی داخداری ئەم وەسڵەتە بوو. دوو نەریتی کۆن و بێزارکەر ژیان و خەونەکانی ئەو و زێنەبی بە بادا. یەکیان منداڵ هاوسەری و ئەوی دیکەیان نەریتی ژن بە ژنی تایفی. هەرچەندە ئەوسا عەشق و خۆشەویستی و پەیوەندی سۆزدارانە وەکو ئێستا نەبوو، بەڵام بۆ پورم فرە گرنگ بوو کە شوو بە پیاوێک بکا کە عاشقی بێ، نەک پیاوێک کە نە بینیبووی و نە دەیناسی و نە خۆشی دەویست. تەنها دڵگەرمی کولسوم لە ناو ئاواییدا فاتمی ئامۆزای واتە ژنی حەمەی مام ڕەسوو بوو، کە هەڵبەت ئەویش لەبەر ئەم هاوسەرگیرییە لەگەڵ ماڵی باپیرم تووشی ناکۆشی هاتبوون. مینە قازی و خێزانەکەی دەیانگوت ئەنگۆ باعیس بوونە کچی مەڕەدوکەوێ. ڕاستیشیان دەکرد. هەرچەندە ساڵانێک دواتر پێوەندییەکە خۆش بووە، بەڵام کاتێکی زۆری خایاند هەتا هەموو شتەکان ئاسایی ببنەوە. ئەو ڕۆژانەی کە کولسوم چووبوو بۆ گوند، پوورە فاتم کۆمەکی دەکرد. کولسوم لە ئەنجامی ئەم هاوسەرگیرییە حەوت منداڵی بوو، پێنج کچ و دوو کوڕ. دوای چەند ساڵ زلێخا کچە گەورەکەی لەگەڵ کوڕێک کە خزمی مێردەکەی بوو، واتە خاڵە قادر ڕەدوو کەوت. پورە کولسوم پشتگیری لەم کارەی کچەکەی کرد بۆ ئەوەی ئەوەی بەسەریدا هاتووە دووبارە نەبێتەوە. ئەم ئەزموونانە کەشێکی وای دروست کردبوو کە پرسی هاوسەرگیری نەخوازراو لە خێزانەکەماندا ببێتە پرسێکی گرنگ. چەند جارێک ڕوویدا کە باوکم بێ مەبەست باسی نەریتی هاوسەرگیرییەکان بکات. دەیگوت، ئەدی لەبەر شتەی بەسەر کلسوم و زێنەب و مریەم هاتووە زۆر ناڕەحەتم. بە بۆچوونی ئەو، بڕیارەکەی ئەو و دایکم بەرهەمی خۆشەویستی سەردەمی جحێڵایەتی بووە و نیازی ئەوەیان نەبووە کە زیان بە ژیانی کەس بگەیەنن. لە پشت ئەم قسانەدا دنیایەک لە خەم و پەژارەم بەدی دەکرد. کە وەبیرم دەهاتەوە ژیانی پوورە کولسوم بە چ ئاقارێکدا چووە، جەرگی ژانی دەکرد. باوکم دەیوت، ئەدی نەمدەویست ئەو ئیتیفاقەی بکەوێ، بەڵام گەورەکان فێریان کردبووین کە ئەو کارە دوو عەشق بە یەکدی دەگەیەنێت. خاڵە قادر سەبارەت بە هاوسەرگیری پورە کولسوم دەیوت، کاک حەوڵا ئەو کارەی کرد بۆ ئەوەی شەڕ و هەڵڵا لە بەینی دوو خانەوادە نەکەوێتەوە. ئەو دەستە و دامێنی نەریت بووە بۆ ئەوەی قوربانیانی ئەم عەشقە کەم ببێتەوە. من لە ناو خاڵەکانمدا لەگەڵ خاڵە قادر زیاتر دۆستایەتیم هەیە و چەندین جار گوێم بۆ قسەکانی شل کردووە. سەبارەت بە هاوسەرگیرییەکەی لەگەڵ پوورم دەیوت، ئەدی دەرەقەتی باوکم نەدەهاتم. تا ئەوەی مەجبوری کردم ئەو کیژەی کە مارەم کردبوو تەڵاقی دەم و کولسومی بێنم. هەڵبەت بێ مەیلیش نەبوو کە کچێکی نەوجەوانی شاری بێنێت. لە کاتێکدا پوورم هەرگیز لە بیری نەدەچوو کە بە هۆی سەختگیری باپیرم و بڕیاری مامە حەوڵا و هاوسەرگیری کەریم و ئامین ژیانی بوو بە هیچ. هەتا ئەو ڕۆژەی سەری ناوە هەر کاتێک باسی ئەم بابەتەی دەکرد دڵتەنگ بوو، جەرگبڕترین بەشی بەسەرهاتەکە ئەوە بوو کە قبووڵی کرد کە چارەنووسێکی نەگۆڕی هەیە. پوورە کولسوم لە دوا ساڵانی ژیانیدا هیچ ڕق و کینەیەکی لە دایکم کە لەو کاتەدا کۆچی دوایی کردبوو لە دڵدا نەبوو، دەیگوت، ئەدی خۆشحاڵم کاکە کەریم و براژنە ئامینێ عومرێکی خۆشیان پێکەوە گوزەراندووە. پاشان بە پێکەنینەوە دەیوت، میرزا کامیل، ڕازی نەبم ئەدی چ بکەم؟ ئەمە عومرێکمان لێ ڕۆیشتووە، ئەدی دەبێ مەدارا بکەین. چارەنووسە لێک گرێدراوەکان. مام ئەحمەد سێیەمین منداڵی بنەماڵە بوو کە لە تافی منداڵیدا تووشی نەخۆشی پێستی گڕوێ هات. لە ئەنجامی ئەم نەخۆشییەدا تووشی هاوڵە هات و چاوێکی لەدەستدا. گەنجێکی جوان نەبوو کاتێک کەوتنە تەگبیری ئەوەی ژنی بۆ بێنن، بژاردەکانیان وەڵامی نەرێنیان پێدانەوە. کەسێک لە بنەماڵەی یەکاوەکان پێشنیاری هاوسەرگیری لەگەڵ خێزانێکدا کە خزمی دووریان و خەڵکی گوندی خەلیفەلیان بوو. باوکیان مردبوو باری داراییان تاڕادەیەک باش بوو. دوو کوڕیان هەبوو بە ناوەکانی بایز و قەرەنی و چوار کچ بە ناوەکانی ئەسمەر، زبێد، زێنەب و تووبا. مام ئەسمەری هێنا و بایز کە. کوڕە گەورەیان بوو، ژنی نەهێنابوو، دەیتوانی بە پێی داب و نەریتی ناوچەکە یەکێک لە خوشکەکانی مامە ئەحمەد بخوازێت. دیار نەبوو پوورە مریەم بووکی هەڵبژاردراویانە یان پوورە زێنەب، بەڵام ئەو جۆرەی مریەمیان دەناسی دەیانزانی کوڕی شاری بەدڵە. کەواتە زەینەبیان دەستنیشان کرد کە کچێکی کەم تەمەن بوو. لە خوازبێنییەکانی ئەو سەردەمەدا بووک زاوای نەدەبینی و هەر ئەوەندەی زاوا و خێزانەکەی بووکیان بەدڵ با، تەواو بوو. مامە ئەحمەد لەگەڵ قادری ئامۆزای و یەکێک لە کەسوکاری کچەکە چوونە خەلیفەلیان و دوای گفتوگۆ سەرەتاییەکان کاک بایز و یەکێک لە خزمەکانی هاتنە کاروانسەرای کوێخا خەلیل لە نەغەدە بۆ ئەوەی پوورە زێنەب ببین. پێیان وت لەبەر پەنجەرەی دیوەخان دابنیشێ و بە زێنەبیشیان وت کە مەسینەیەک پڕ بکا و بیبا بۆ ئاودەست. هێشتا بۆریی ئاوەڕۆ نەگەیشتبووە نەغەدە، هەر بۆیە کاتێک میوان دەهات مەسینەکانیان پڕ لە ئاو دەکرد و لە نزیک تەوالێت کە لە سووچێکی حەوشەکەدا بوو دایاندەنا. کاتێک پوورم بۆ بردنی مەسینەکە بەلای پەنجەرەکەدا تێپەڕی، بایز پوورمی بینی. کاک بایز بە گشتی بنیادەمێکی ساددە بوو، کەسێکی بێ فێڵ و تەڵەکە. بەم شێوە ئەو و پوورە زێنەب بە نیوە نیگایەک ژیانی ژن و مێردیان دەست پێ کرد، ژیانێک کە گەورەکان ئامادەکاریان بۆ کردبوو. هەڵبەت ئەمە هەر شێوازی ئەوان نەبوو، لە زۆربەی ناوچەکانی کوردستان و کۆمەڵگە نەریتییەکاندا بە گشتی کچ بە بێ ناسیاو و ئاشنایەتی دەدرا بە شوو، هەندێک لەم هاوسەرگیرییانە کۆتاییەکی ناخۆشیان هەبوو. ئەگەر بیر لە وشەی هاوسەرگیری بکەینەوە دەبینین کە زۆربەی ئەو هاوسەرگیرییانە بۆ کچان و هەندێک جاریش بۆ کوڕان هاوسەرگیرییەک بوو کە تێیدا تەنانەت دەرفەتی بینینی ڕوخساری هاوسەری داهاتوویان پێ نەدراوە، چ جا ئەوەی میزاج و خوو و خدە و باری دەروونی کەسی بەرامبەر بزانن و لەوە دڵنیا ببنەوە کە ئایا پەیوەندی باشیان لەگەڵ یەکتر دەبێ و ئاخۆ پێکەوە تەبا و ڕەبا دەبن. ئەسمەر و زێنەب لە ساڵی 1350 لە یەک ڕۆژ و لەسەر بڕی مارەیی یەکسانی 2000 تمەن مارە کران و هەردووکیان زۆر زوو چوونە ماڵی مێرد. زەماوەندەکەیان کەوتە زستانێکی زۆر سارد کە بە ساردترین زستان و بەفر و زریان لە مێژووی ئێراندا تۆمار کرا و ناوی دێوەزمەی سپی لێنراوە. ئەو جیبەی زێنەب سواری ببوو لە بەفردا گیری کرد و بووکیان بە ئەسپێکەوە بە هەزار زەحمەت بردە ماڵی زاوا. گەلێ میوان چەندین ڕۆژ لە ماڵی کوێخا مانەوە بۆ ئەوەی ڕێگاکان بیکاتەوە و بگەڕێنەوە بۆ ماڵەکانیان. زێنەب ئەوسا هەرزەکار بووە و هەمیشە بە پێکەنینێکی تاڵەوە دەڵێ، هه، هێندە وردیلە و ناشی بووم کە حەزم دەکرد بەو بارەی دیدا سواری ئەسپێ بم. پوورە زێنەب لە بارەی ژیانی هاوبەشەوە هیچی نەدەزانی. بچووکترین کچ و منداڵی ماڵ وەکوو کولسوم پەروەردەی شار و ناشارەزای ژیانی گوندنشینی بوو. ئەو سەردەمە کاتێک کچ شووی دەکرد، بەربووکیان لەگەڵی دەنارد. ئەم خانمە دەبا لە ماوەیەکی زۆر کورتدا بووک بۆ شەوی پەردە و چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ هاوسەرەکەی ئامادە بکردبا. پێخەسووەکان واتە بەربووک بووکە کەم تەمەنەکانیان فێری شێوازی سێکسکردن دەکرد و لەو لاشەوە پیاوێک لە خزم و کەس یان هاوڕێ هەر ئەم ئەرکەی بۆ زاوا دەگرتە ئەستۆ کە پێیان دەوت برازاوا واتە برای ڕۆحی زاوا. پێخەسوو دوای سێکسکردنەکە پەڕۆیەکی کەتانی سپی کە بە خوێن خوسێنرابوو، نیشانی خەسوو دواتر دایکی بووک دەدا کە ئەمە سەلمێنەری پاکیزەیی بووک بوو. پێخەسۆکان بۆ ئەو کارەی کە ئەنجامیان دەدا پارە و دیارییان وەردەگرت. پیشەیەکی گرینگیان هەبوو، شارەزاییەکی باشی دەویست و داهاتێکی چاکیشی هەبوو. لە هاوسەرگیری پوورە زێنەبمدا نەنکم دوای گەڕانەوەی پێخەسوو واتە بەربووک دەچێ بۆ خەلیفەلیان بۆ ئەوەی ماوەیەک لای کچەکەی بێ و ژیانی لادێی فێری زێنەب بکات. دوای داپیرەم نۆرەی دایکم بوو کە فێری شێوازی ژیانی گوندی بکات. بە هەر حاڵ زێنەب ئەو ئیشانەی کە ژنێکی لادێی دەبا ئەنجامی بدابایە فێر بوو. لە دۆشینی شیری مانگاوە بگرە هەتا یارمەتیدان لە ئاژەڵداری و کشتوکاڵ و ڕاپەڕاندنی کاروباری ژیان و هتد. هەندێ لەو ژنانەی کە کەسایەتییەکی سەربەخۆتریان هەبوو، وردە وردە پێگەی خۆیان لە ناو خێزانەکەدا جێگیر دەکرد. هەندێکی دیکەشیان کە خووخدەیەکی وابەستەتر هەبوو، دەسەڵات و سەربەخۆیی و هەیمەنەیان نەبوو، لەگەڵ پێکهاتەی دەسەڵاتخواز ڕادەهاتن. زێنەب لە ڕیزی یەکەم بوو، بە پێچەوانەی کلسوم ئارام و ملکەچ نەبوو. بە خێرایی زۆرێک لە کارەکانی خستە ژێر ڕکێفی خۆی و کاتێک هاوسەرەکەی لە ساڵی 1366 ی هەتاوی بەهۆی شێرپەنجەوە کۆچی دوایی کرد، کاروباری ماڵی خستە ژێر چۆکی خۆی. پورە زێنەب لە مانگەکانی یەکەمی هاوسەرگیریەکەیدا. زۆر مەینەت و دەردەسەری بینی و هیچ لە ژیانی ڕازی نەبوو. هەر بۆیە بە گاڵتەجاڕی و بە جیددی پەیامێکی دەنارد. بە مرێم بڵێن وەچی من مێردێ نەکا، بەڵکم ئەگەر حەزت لە پیاوەک نییە، قسان بکە و بە ئیزبارێ مێردێ مەکە. زێنەب و کولسوم نموونەی کچانێک بوون کە زۆر زوو شوویان کرد و لەبەر ئەوەی هیچیان لە ژیانی هاوبەش نەدەزانی، تاڵی ئەو هاوسەرگیرییە نەخوازراوە ساڵەهای ساڵ لە دڵیان دەرنەچووبوو. زۆر جار لە قسەکردن لەگەڵ پوورەکانمدا بۆم دەردەکەوت کە وەک کچانی هەرزەکار وێنایەکی دروستیان لە هاوسەرگیری نەبوو، وەک بڵێی هەر لەو قۆناغی نەوجەوانی و کەشوهەوایدا چەقی بەستووە و بە شێوازە ئاسایی و ڕەوتە لۆژیکییەکەی گەشەکردن و باڵقبوونیان بە ئەزموون نەکردووە. بە هیچ شێوەیەک هۆکاری هاوسەرگیریان نەدەزانی و ملکەچی یاری گەورەکان و منداڵ هاوسەری ببوون. پەراوێز، منداڵ هاوسەری منداڵان تەنها بە یەک شێواز ئەنجام نەدەدرا، زۆر جار لە بیچمی ژن بەژنەدا کراوە، بەڵام فۆرمی تریشی هەبوو وەکو، کە بە واتای پێدانی کچێکی پێگەیشتوو بە کوڕێکی بچووکترە یان کچێکی کەم تەمەن یان کچێک کە هێشتا لە بێشکەدا بوو، ناوکبڕینیشیان پێ دەوت، هەڵبەت هاوسەرگیری ڕێکخراویشی پێ دەڵێن، واتە جۆرێک لە هاوسەرگیری کە هەڵبژاردنی هاوسەر لە ڕێگەی گەورەکانەوە ئەنجام دەدرێ بەبێ ئەوەی لایەنەکان تێیدا بەشداریان بووبێ یان تەنانەت چاوەدێریان کردبێ و لە کاتی لەدایکبوونیدا ئەم وەسڵەتە ئەنجام دەدرێت. جۆرێکی تری منداڵ هاوسەری بریتی بووە لە پێدانی کچێک لە بەریەتی خوێن. هەموو ئەم هاوسەرگیرییانە لە تەمەنی کەمدا ئەنجام دراون. کۆتایی پەراوێز. منداڵ هاوسەری هەتا چەند دەیەیەک لەمەوبەر لە کوردستان باو بووە و هەتا ئێستاش کەم و زۆر لە هەندێ ناوچەکاندا هەیە. دوای تەواوکردنی خوێندنم لە دەرەوەی وڵات و گەڕانەوەم بۆ ئێران، یەکەم لێکۆڵینەوەکانم لەسەر خەتەنەکردنی ژنان و هاوسەرگیری منداڵان بوو، کە هەردووی ئەم خەسارەتە کۆمەڵایەتییانە لە ئەزموونی ژیاوی منەوە هەڵدەقوڵا و لەناو خێزانەکەمدا زۆر ڕوویداوە. ئەزموونەکانی دایکم و پوورەکانم و ژنانی دیکەی خزم و کەس بوو بە پاڵنەرێک بۆ ئەوەی لێکۆڵینەوەی گرووپی و مەیدانی بەرفراوان ئەنجام بدەم و زیانەکانی ئەو دیاردانە بۆ کۆمەڵگا دەربخەم. زێنەب پێنج منداڵی بوو، چوار منداڵیان لە هاوسەری یەکەم و کچێکیش لە هاوسەری دووەم. دوای چەند ساڵێک لە کۆچی دوایی کاک بایز، شووی بە پیاوێکی منداڵتر لە خۆی کرد و هەر زووش لێک جیابوونەوە. خاڵێکی تری سەرنجڕاکێش ئەوەیە کە پوورە زێنەب دوای مردنی مێردەکەی بۆ هەمیشە لە خەلیفەلیان باری کرد و ڕووی لە مهاباد کرد. نەیویستووە لە گونددا درێژە بە ژیان بدا و هەمیشە عاشقی شارنشینی و سەرسامی شاری مهاباد بووە. کاک بایز تاموڵی ڕەفتارە توندوتیژەکانی پوورمی دەکرد تەنیا لەبەر ئەوەی قەشەنگ و شاری بوو. تەنانەت ئامادە بوو بۆ ڕازیکردنی پوورم هەموو شتێک بکات. دەترسا یان ڕەنگە دڕدونگ بووە و دڵپیسی لێ دەکرد. ڕەفتار و هەڵسوکەوتە سەرنجڕاکێش و ساکارەکەی هەمیشە هۆکاری سەرەکی گلەیی پوورە زێنەبم بوو. کاتێک کاک بایز کە لە مەزرا دەهاتەوە، پوورم نەیدەهێشت بێتە ژوورەوە، هەر لەبەر دەرگاکە جلەکانی پێ دادەکەند و جلی پاک و خاوێنی پێ دەدا. ئەویش بە نابەدڵی و پێکەنینەوە جلە پاک و خاوێنەکانی لەبەر دەکرد و بینینی ئەم دیمەنە و هەڵسوکەوتی پوورە زێنەب و کاک بایز بۆ ئێمەی منداڵ خۆش بوو. لە هاویندا بە مەسینە ئاوی دەکرد بە دموچاو و دەست و قاچی و هەتا نەیشۆردبا نەیدەهێشت بێتە ناو ماڵەوە. جارێکیان هاوین لە ماڵی پوورە زێنەب شێومان دەخوارد کە گڵوپی چێشتخانەکە تەقیەوە. پوورم وتی، ئەی خوڵا لەو مێردە کارجوانەی ئەمن، جا چ بکەین؟ ئێستا کێ لەو تاریکە سەلاتەی نەجاتمان دەدا؟ پێدەکەنی و گاڵتەی بە کاک بایز دەکرد. لە جەنگەی پێکەنین و شۆخی و جەفەنگدا کاک بایز ڕازی دەبوو کە هەستێ گڵۆپەکە بگۆڕێت. بە جوڵەکانی دەری خست کە لێی نازانێت. کورسییەکیان خستە ژێر پای و پێیان دەوت کە چی بکات. کاتێک گوڵۆپە نوێکە داگیرسا، ئەمیری کوڕی کە تا ڕادەیەک هاوتەمەنی من بوو، بە پلە زیقانەوە بە دیوەکاندا هەڵدەهات و یەک بە خۆی دەیگوڕان، باوکم ئوشتادە! ئەمیر کەمێک سەرزمانی دەگرت و پیتی سینی بە شین بێژە دەکرد. ڕستەکەی کە نیوەی فارسی نیوەی کوردی بوو، هێندەی تر پێکەنیناوی کرد. باوەڕی نەدەکرد کە کاک بایز توانیویەتی شتێک چاک بکاتەوە. ئەم یادەوەرییە لە قوژبنێکی مێشکمدا ماوەتەوە و هەر ئێستاش کاتێک خۆم شتێک چاک دەکەمەوە و کارەکە بە سەرکەوتوویی تەواو دەکەم، بێ ئاگا لە خۆم بە دەنگی بەرز دەڵێم باوکم ئوشتادە. هاوسەری پوورە کولسومیش واتە خاڵە قادر و تەنانەت کاک وێنسی هاوسەری پوورێ مریەمیش لە ڕووی کەسایەتییەوە لە کاک بایز دەچوون. هەرسێکیان تا ڕادەیەک بێدەسەڵات، خۆمانە و میهرەبان و بێ فێڵ و کەڵەک بوون. ڕەنگە ئەم بێدەسەڵات بوونەیان هەڵدەگەڕێتەوە بۆ ئەوەی ژنەکانیان زەحمەتکێش و گورجوگۆڵ بوون. هەمیشە شانیان داوەتە بەر ئەرکی مێردەکانیان و نەیانهێشت و مێردەکانیان بە ئەرکەکانیان هەستن و بەم شێوە دابەشکردنی ئەرکی ناو ماڵ لە ناویاندا بە دەروونی نەبوو. هەرسێ ژنەکە بە گیان و دڵەوە بۆ ژیانی هاوبەشیان تێدەکۆشان. بەڵام هەمیشە خەونێکی دیکەیان لەسەردا بوو، ژیانێکی دیکەیان دەویست، ژیانی ئاسوودە و ئارامی شاری. زاوای شاری. خوشکەکانی باوکم وەکو ژنانی دیکە ڕۆڵێکی ئەوتویان لە هاوسەرگیریەکەیاندا نەبووە و ئەوە گەورەکانی خانەوادە بوون کە بەپێی داب و نەریتی ژن بە ژنە کچەکانیان دەدا بە شوو. پوورە مریەم کە بازە مریەمیشیان پێ دەگوت، سەرەتا عاشقی کوڕە پوورەکەی بوو و لە سەردەمێکدا داواکارێکی هەبوو کە پۆلیسی ژاندرمە بوو. ئەو سەردەمە بە دەگمەن کورد دەچووە ناو سوپا یان ژاندرمە، بەڵام ئەمەیان ببوو بە پۆلیسی ژاندەرمە. جگە لەوە کێشەیەکی تریش هەبوو، خوشکێکی نەبوو بۆ ئەوەی ژنبەژنەی پێوە بکا و بۆ گەورەکانی خێزانەکەی بژاردەیەکی سەرنجڕاکێش نەبوو. باوکم و مامم هاوسەرگیریان کردبوو، فشارێکی کەمتر لەسەر پوورە مریەم هەبوو، بەڵام ئەگەر زاوای داهاتوو خوشکێکی هەبوایە، ئەوە زەمینە بۆ هاوسەرگیرییەکی دیکە بۆ گەنجێکی ناو خێزان دەڕەخسا. ئەو وەسڵەتە سەری نەگرت و پیاوانی تایفە دژی هاوسەرگیری مریەم و پورزاکەی بوون و کۆتا نەهاتن. ئەو کاتەی داپیرەم بە نهێنی لە جەڵدیان هاوسەرگیری کردبوو، دەهاتە ماڵی خوشکەکەی لە نەغەدە و بە نهێنی سەردانی منداڵەکانی دەکرد. دەیانوت ئەم کارەی پورم و مێردی بۆ بنەماڵەی ئەحمەدی سوکایەتییەکی گەورە بوو. لەو ژینگە نەریتییەدا هۆکاری سەیر و سەمەر کۆسپ و تەگەرەی بەردەم هاوسەرگیری کچان بوون. سێبەری نەریت ئەوەندە باڵی بەسەر ژیانی خەڵکدا کێشابوو کە پیاوێک وەکو باوکم سەرەڕای ئەوەی لە چاو خەڵک ئاسانگیر بوو، بە مریەمی وتبوو، ئەگەر دەتەوێ مێرد بە پوورزاکەت بکەی، لەگەڵی ڕەدووکەوە. موتمەحینی بە، خۆم مەسڵەتت بۆ دەکەم، بەڵام تووشم مەکە بە تووشی ئامۆزاکان. پوورم نەیتوانی بە ئاواتەکەی بگا، بەڵام لەسەر قسەی خۆی سوور بوو. هەر لە سەرەتاوە گوتبووی کە شوو بە پیاوی دێهاتی ناکا و چاوەڕێی پیاوێک دەکا کە دوای هاوسەرگیری لە شار دووری نەخاتەوە. ئەوسا داب و نەریتی خێزانە دەوڵەمەندەکان وابوو کە زەویان بە ناوی بووکەوە دەکرد. بەڵام مریەم دەیوت، ئەدی زەوی باخیشم بە نێو کەن، مێرد بە پیاوی دێی ناکەم. دواجار لە پاییزی ساڵی 1351 ی هەتاوی، چەند مانگێک پێش لەدایکبوونم، شووی بە یۆنس کرد. یۆنس سەر بە بنەماڵەی ئیمامی بوو کە لە نەغەدە بەناوبانگن. کاک یۆنس بەرگدروو بوو. هەم پیشەکەی بەلامانەوە شتێکی تازە بوو، هەم ڕواڵەتی کە هەمیشە شیکپۆش و خاوێن بوو، لەگەڵ ڕواڵەتی ئاسایی پیاوانی ئەو سەردەمە کەمێک جیاواز بوو. مریەم لە ڕووی ناچارییەوە شووی بە کاک یونس کرد و هەر لەبەر ئەم هۆکارەش بەردەوام گوێستنەوەکەی وەدوا دەخست. ساڵێک مارە بڕاوی کاک یونس بوو کە لەو سەردەمەدا شتێکی ناعورفانە بوو. بنەماڵەی ئیمامی چەندەها جار دەهاتن و دەچوون و دیاریان دەهێنا بۆ ئەوەی دڵی بووک بەدەست بهێنن. بەڵام مریەم ئازایانە خۆڕاگری دەکرد. جا بزانن کێ و بە چ فێڵێک توانیویەتی پورە مریەم بنێرێتە ماڵی کاک یونس. لەو سەردەمەدا وا باو بووە کە زۆر کەس ناسنامە بۆ کوڕەکانیان وەرنەگرن بۆ ئەوەی نەخرێنە ناو ئاماری حکوومەتەوە و نەچنە سەربازی یان وەک خۆیان دەڵێن ئیجباری. باوکیشم وەک زۆرێک لە هاوتەمەنەکانی ناسنامەی نەبوو، بەو پێی باپیرم پێداگری لەسەر ئەوە دەکرد کە هاوسەرگیری دایک و باوکم تۆمار بکرێ، ناوی پیاوێک لە یەکاوەکانیان بە ناوی کەریم یەکاو لەسەر ناسنامەی دایکم وەک مێرد تۆمار کرد. ساڵانێک بەمە پێکەنین و گاڵتەمان بەم بابەتە دەکرد. چیرۆکەکە ئەوەندە سەیرە کە هەروا بە ئاسایی ناتوانین چاوپۆشی لێ بکەین. دوای ئەوەی پورە مریەمی ملی نەدا بڕواتە ماڵی کاک یونس، ناکۆکییەکە زیاتر بۆوە. باوکم کە بۆ خوشکەکانی دەوری باوکی دەگێڕا، دەبا تەگبیرێکی بکردایە. بە مریەمی وت، لەوانەیە برای کاک وێنسی کە جیرانیمە و کارمەندی دەوڵەتەیە، من بداتە دەستی ژاندەرمێری و بمگرن و بمبەنە سەربازی. بەم فێڵ و تەڵەکە مریەم ڕازی دەبێ و شوو بە کاک وێنس دەکات. پورە مریەم هێشتاش دەڵێ، وەختایەکی کە کاکم ئەوەی گوت بە خۆمدا شکامەوە، بەڵام ڕازی بووم مێردێ بکەم. مریەم نیگەرانی کەریمی برای بووە و هەر ئەم دڵسۆزییە وای لێ دەکا بەبێ ڕەزامەندی شوو بکات. فیداکاری و پشتیوانی ژنان لە پێگەی خوشک بۆ برا دڵسۆزانە و پاک بووە، بەڵام پێچەوانەکەشی ڕوویداوە. بە بەراورد لەگەڵ پوورەکان و مێردەکانیان، مریەم و کاک وێنس زۆر لە یەکتر دەچوون و. ئاسەوارەکانی ژیانی شاری بە ڕەفتار و شێوازی ژیانیانەوە دیار بوو. کاک وێنە زۆر پوورە مریەمی خۆش دەویست. کاتێک پوورم زگی بە سابیرەوە پڕ بوو، مەجیرانی بە بەفرەوە دەکرد. ئەویش ناوەڕاستی هاوین کە هەتا مەودایەکی زۆر دوور بەفر نەبوو. کاک وێنس پشتوێنی لە پشت کرد و کڵاوی کردە سەر و هەتا چیای قەندیل لە نزیک سنووری باشووری کوردستان و بەفری بۆ هێنا. هەمیشە باسی ئەم کارەی کاک وێنسمان دەکرد و بەلامانەوە سەیر بوو. لەو سەردەمەدا پیاوی کورد بەهۆی ئەو لووتبەرزی و هەیمەنەخوازییەی کە بوویان، بە گشتی هەستی خۆیان بۆ ئەو ژنەی کە خۆشیان دەویست دەرنەدەبڕی و ئەم کارەیان پێ خوێڕییەتی بوو، هەر بۆیە وەها ڕەفتارێکی ڕۆمانسییانە سەیر و سەمەر دەرکەوت و هەمووانی سەرسام کرد. مریەم لە شاردا دەژیا و ئەزموونێکی جیاوازی لە خوشکەکانی هەبوو. جگە لەوەش بنەماڵەی ئیمامی یەکەم نەوەی کارمەندانی شارەکە بوون و لە چاو بنەماڵەکانی دیکە ڕۆشنبیرتر و مۆدێرنتر بوون. پەراوێز، بۆ ئەو ژنانەی کە لە ژینگەی توندوتیژ و تاقەت پڕوکێنی لادێ ماندوو ببوون و چیتر تاموڵیان نەدەکرد، هاتن بۆ شار چوونە ناو جیهانێکی ئازاد و نەریتی بوو. بێگومان مۆدێرنبوونی ژیانی شاری لەو سەردەمەشدا لە چاو ئەمڕۆ هەندێ جیاوازی هەبوو. دەرکەوتەکانی ژیانی شار و ئیمکاناتەکانی کاریگەری مۆدێرنیتەیان پێوە دیار بوو کە لە ژیانی گوندنشینەکاندا بەدی نەدەکرا. بەڵام ئەمە تەنیا ڕووکەشی مۆدێرنیتە بوو، ئەگەر سەیری قووڵایی مەسەلەکەت بکردایە جیاوازییەکی ئەوتۆ لە نێوان شار و لادێدا نەبوو. ئاستی نزمی خوێندن، ئاستی نزمی جیهانبینی و نەبوونی پەیوەندی لەگەڵ ئێتنیک و نەتەوەکانی دیکە، لێکچوونە بنەڕەتییەکانی نێوان خەڵکی شار و گوند بوو. بە واتایەکی تر لە ڕووی فکرییەوە جیاوازییەکی ئەوتۆیان نەبوو، هەمان ئەو بیر و باوەڕە نەریتییەی کە لە لادێدا هەبوو، بە شێوەیەکی سووکتر لە شارەکانیشدا بوونی هەبووە. ڕەنگە بتوانین بڵێین کۆمەڵگای شار لە توێکڵەکەیدا مۆدێرنیزە کرابوو و ڕواڵەتی مۆدێرنیان هەبوو، بەڵام کاکڵ و جەوهەرەکەی هەڵگری هەمان بەها و باوەڕەکانی پێکهاتەی نەریتی بوو. دەق. کاک وێنس وەکوو زاواکانی تری بنەماڵەی باوکم سادە و ئارام بوو، بەداخەوە ژیانی هاوبەشیان لەگەڵ پوورە مریەم زۆر درێژەی نەکێشا. ئەویش تووشی هەمان چارەنووسی کاک بایزی مێردی پوورە زێنەب هات و لە ساڵی 1361 هەتاوی کە پوورم زگی بە سەبریەوە پڕ بوو، کاک وێنس بە هۆی نەخۆشی شێرپەنجەی ڕیخۆڵەوە مرد. دوای مردنی پێشوەختەی هاوسەرەکەی، پوورە مریەم هەرگیز شووی نەکردەوە. لەو ساڵانەدا لە کاک وێنسەوە فێری دروومان ببوو، بە مەکینە دروومانەکەی کە میراتی هاوسەرەکەی بوو، کاری دەکرد و منداڵەکانی بەخێو دەکرد. هەڵبەت باوکیشم چاوی لێیانەوە بوو هاوکاری دەکردن. هەتا ئێستاش دەنگی مەکینەی دروومانەکەی پوورم و پەیتا پەیتا پا لەسەر پێداڵدانەکەی کە زۆر جار هەتا درەنگانی شەو بەردەوام بوو لە گوێمدایە. شکەستەبەندی لە گوندی گۆلێ. پوورە خەجی ژنێکی باڵابەرز و جوان و دڵڕفێن و وەکوو دایکی بە سیاسەت و پشتیوان بوو. خوازبێنی زۆر بوون و چەندین پیاوی بنەماڵە لە گوند و شار دەیانویست هاوسەرگیری لەگەڵدا بکەن، بەڵام پوورە خەجیج نیازی هاوسەرگیری نەبوو. لە ناو جەنگەی شەڕ و قڕەکانی کوێخا و داپیرەمدا گوازبوویانەوە بۆ کاروانسەرا و ئەویش پێی خۆش نەبوو خوشک و براکانی بە تەنیا بەجێ بهێڵێت. لە نەبوونی ئامیندا ڕۆڵی دایکی بۆ دەگێڕان و هەمیشە بە میهرەبانی و فیداکارییەوە هەڵسوکەوتی لەگەڵ دەکردن. پێشتر پێم وتن کاتێک لە گوندی جەڵدیان بوو دڵی چوو بوو لە فەقێیەکی کەم تەمەن و لەگەڵیدا ڕەد و کەوت، بەڵام هێنایانەوە و دوای ماوەیەک دایان بە پیاوێک بە ناوی کاک فەتاح. کاک فەتاح کوڕی خاتوون و میرزا بوو. خاتوون خوشکی خێزانی مامە حەوڵا و خوشکەزای حەمەی مام ڕەسوو بوو. ئێمە پێمان دەگوت پوورێ خاتوون و بە مێردەکەشیمان دەوت میرزا. نازانم ناوی ڕاستەقینەی چ بووە، بەڵام لەبەر ئەوەی خوێندەوار بوو پێیان دەوت میرزا. ئەوان لە گوندێک بە ناوی گۆلێ کە دەکەوێتە سەر ڕێگای ورمێ بۆ مهابات و نەغەدە دەژیان. دیارە بۆ کاک فەتاحی کوڕە گەورەیان لە بژاردەیەکی گونجاو دەگەڕان کە کوێخا خەلیل و ئەحمەد ئاغای هاوڕێ ئاغای گوندی ئاڵیاوێی نەغەدە پێشنیاری خەزیجیان کرد و ئەوانیش خوازبێنیان لێکرد. هاوسەرگیری پورە خەجیج بۆ بنەماڵەی باوکی بابەتێکی زۆر گرنگ بوو، پورە خاتوونی خەسووی خەجیج زۆر هەوڵی دابوو کە ئەم وەسڵەتە سەربگرێت. بنەماڵەی میرزا بەناوبانگ و دەوڵەمەند بوون، لەگەڵ خانەکانی ناوچە پەیوەندیان هەبوو، لە هەموو خزمەکان هەڵکەوتەتر بوون. هەر ئەم ئیمتیازاتانە کارێکی وای کرد کە خەجیج مل بە هاوسەرگیری بدا. ئەژینا فەتاحی بەدڵ نەبوو. کاک فەتاح پیاوێکی باشە، مێهرەبان و سوحبەتچییە. ماڵی کاک فەتاح پوورە خەزیزمیان خۆش دەویست، ڕێزیان لێ دەگرت و دیاریان پێ دەدا و بووکەکان بەلاوە ئازیز بوو. ئەو سەردەمە 3000 تمەنیان وەک بڕی مارەیی بۆ دیاری کردبوو کە هەتا ماوەیەکی زۆر یەکێک لە زۆرترین بڕی مارەییەکان لە نەغەدە و دەوروبەر بوو. بیستوومە دەڵێن لە ڕۆژی مارەبڕینەکەیدا داپیرەم نانی نیوەڕۆی ئاهەنگەکەی نەخواردووە و وتویەتی بەم وەسڵەتە ڕازی نییە. کوێخاش ئاوا وەڵامی داوەتەوە. ئەدی ناخۆی مەخۆ، خۆ ئەوانە سەغیر و کەبیری ئەمە نینە، چی خۆنەوە بە مێردێمان داوە. داپیرە لە حەوشەی کاروانسەرا مانی کردبوو. کوێخا خەلیل پەیامێکی نارد لە حەوشەی کاروانسەرای بڕۆ دەرێ و بگەڕێوە بۆ جەڵدیان. ئەوسا نەریتەکە وابوو کە کچێک کە باوکی مردبوو، خانەدانی یان خزم و کەسی باوکی بە خاوەنی دەردەچوون و تەنانەت مافی ئەوەیان بە دایکی نەدەدا کە لەسەر ژیانی کچەکەی قسە بکات. پوورە خەزیز دوای هاوسەرگیرییەکەی چووە ماڵێک کە حەوشەکەی بە ئەندازەی یاریگای تۆپی پێ بوو. کاک فەتاح و کاک سەلیمی برای لە هەردوو دیوی حەوشەکەدا دەژیان و کاتێک باوکیان مرد پوورە خاتوونی دایکیان هێنایە هەر هەمان ئەو ماڵە. پوورە خاتوون هەتا کۆتایی تەمەنی لە دیوەکەی تری حەوشە لەگەڵ کاک سەلیم و هاوسەرەکەی ژیا. پوورە خاتوون جەڕاح بوو. ئەو و کاک محەممەدی مام ڕەسووی برای و فاتمی خوشکی لە خاتوون باغ و قەمتەرێ لە باوکیانەوە فێری پزیشکی کۆن ببوون و پوورە خاتوونیش لە هەمان گوندی گۆل سەرقاڵی جەڕاحی بووە. ئەم گوندە خنجیلانە دەکەوێتە نزیک دەریاچەی ورمێ و بەنداوی حەسەنلوو، پڕە لە ئاو و تاڵاوە پارێزراوە بەناوبانگەکان کە بە هۆی بوونی قامیشەڵانی بەرزەوە شوێنی نیشتەجێبوونی باڵندە دەگمەنەکانە. کاتێک لە هاویناندا دەچووینە گۆل، جگە لەوەی چێژمان لە کەشێکی لەو شێوە دەبرد و لەگەڵ پوورزاکانماندا یاریمان دەکرد، زۆریش قوون بە گێچەڵیمان دەکرد. سەرگەرمیگەلی وەکو لە ڕەدوونانی مێرووە خوێنمژەکانەوە دەستی پێدەکرد هەتا دەگەیشتە شتە گەورە و بچووکە بێشمارەکانی تر. حەوشەی ماڵی پوورە خاتوون هەمیشە پڕ بوو لە ئوتومۆبیلی بە پلاکی جیاواز و کەسانێک کە لە شار و دێوە دەهاتن بۆ ئەوەی پوورە خاتوون شکەستەکانیان بۆ بگرێتەوە. کەسانێک لە ئیتنیکە جیاوازەکان کە دەست و قاچیان شکابوو، ئەو کەسانەی جەستەیان ڕەگاوڕەگ ببوو. پورە خاتوون ژنێکی بەهێز و بەمشوور بوو، هەندێک جار لە هاویندا داوای لە ئێمەی منداڵ دەکرد کە لە کارەکانیدا یارمەتیی بدەین، وەک شتێ دەیویست شتێکمان فێر بکات. باش لە بیرمە کە چۆن مامەڵەی لەگەڵ نەخۆشەکانیدا دەکرد. زۆر فێڵەباز بوو، نەخۆشەکانی بە قسەوە دەگرت و لەناکاو ئێسکە شکاوەکانیانی دەگرتەوە. قۆڵنجی دەشکاندن یان ملیانی دەسوڕاندەوە. بۆ ماوەی چەند خولەکێک نەخۆشەکە هاواری دەچووە ئاسمان و پاشان ئارام دەبۆوە، وەک ئەوەی هەر ئازاریشی نەبووبێت. لە سەردەمی منداڵیمدا سەیرکردنی لێهاتوویی پوورە خاتوون و فێڵەکانی و ئەو دەستە خاراوانەی کە نەخۆشەکانی چاک دەکردەوە بۆ من بە چێژبەخش بوو. لە حەوشەی ماڵەکەیدا لە ناو ئەو هەموو زریکەی ئێش و خرمەی ئێسکەشکاوانەدا ئافرەتێک بوو کە سەرەندەری هەموو موعجیزەکانی پزیشکی دەکرد و هەوڵی دەدا فێری کەسانی دیکەشی بکات. نموونەکەی پوورە خەزیج بوو کە وردە وردە لەگەڵیدا فێری پزیشکی نەریتی ببوو. پوورە خاتوون هێندە بەهێز بوو کە بوو بە یەکێک لە کەسایەتییە کاریگەرەکانی سەردەمی منداڵیم. هەیمەنە شارەزایی تواناکەی زۆر بەلامەوە سەرنجڕاکێش بوو، بە جۆرێک کە پێم خۆش بوو لە گۆشەیەکدا بوەستم و بە چەندین کاتژمێر سەیری ئەو و شێوازی کارکردنەکەی بکەم. ئەو ماوەی لەگەڵ پوورە خەجیج بووم، شتانێک دەربارەی ماساژ و مشتوماڵکردنی نەریتی فێر بووم کە هەتا ئێستاش لە بیرمە و دەتوانم تا ڕادەیەک خاڵەکانی ڕاگیرانی سترێس و هەوکردن لە شان و بڕبڕەی پشتدا دەستنیشان بکەم. باشم لە بیرە لە حەوشەی ماڵی پوورێ خاتوون و تەنانەت هەتا ئەمڕۆش بە بەردەوام دەچوومە سەر پشتی ئەم و ئەو و قۆڵنجم دەشکاند. گەڕەلاوژەی ژنانە و هۆی نازێ گەردنگازێ. کە ڕێ بەیانیان پورە خەجیج و کچە ئازەبەکانی واتە ئایشێ و زارا کە ئێمە پێمان دەوتن دادا مەشکیان دەژەن. پورم کاتێ مەشکەی دەژەن گۆرانی فۆلکلۆری خەمینانەی دەوتەوە کە ناوەرۆکی زۆربەیان لەسەر دووری لە ماڵی باوک، گلەیی لە خەسوو و سەختی کار و فەرمانی گوند بوو. ئەم ئاواز و مۆسیقایانە لە قووڵایی مێشکمدا جێگیر بوون و نیازی سڕانەوەیان نییە. لە لایەکی ترەوە شەڕی نێوان هەردوو بووکی بنەماڵە، واتە پوورم و هێوەر ژنەکەی لە بەزمە سەرنجڕاکێش و هەمیشەییەکانی ئەو حەوشە گەورە بوو. ئەم دوو ژنە هەندێک جار بە بێ ئەوەی سەیری یەکتر بکەن گەڕەلاوژەیان دەکرد و ناڕاستەوخۆ و بە دەنگی بەرز بە سەر یەکدا هەڵیان دەگوت. سەیر لەوەدایە کە بە دەم شەڕەوە ئیشەکانیان ڕادەپەڕاند. وەک ئەوەی هیچ شتێک نەیدەتوانی ڕێ لە کاروباری ناوماڵ و ئەرکەکانیان بگرێت. ئەنجامدانی ئەم ئەرکە دووپاتانە بەلایانەوە ئەوەندە گرنگ بوو کە وەدواخستنی بۆ دوای شەڕ مەحاڵ بوو. ئەم دوو شەڕە سەیر و سەمەرەی ژنان سەرگەرمی بەیانانی ئێمە منداڵان بوو، بە نهێنی بەم قسە و قسەڵۆکانە پێدەکەنین. بێگومان ژیان هەمیشە خۆش نەبوو، هەندێک جار ڕووداوی وا دەقەوما کە نێوان خزمەکانی دەشێواند. یەکێک لە کچەکانی پوورە خەجیج بەسەر مێردەکەیدا دڵداری کرد و ئەم پەیوەندییە قەدەغەکراوە دڵی باپیرمی کرمۆڵ کرد، چونکە چەند مانگێک لەمەوبەر ئەم کچەی لە خاڵە چکۆلەکەم واتە خاڵە ئەحمەدم مارە کردبوو، کاتێک ئەم ڕووداوە لە قاو درا، یەکسەر خاڵەم کچە پوورەکەمی تەڵاق دا و هەتا ساڵانێک پەیوەندی نێوان ئەو دوو بنەماڵە ناخۆش بوو. لەم نێوەندەدا دایک و باوکم فشارێکی زۆریان لەسەر بوو. هاوسەرگیری و تەڵاق پەیوەندییەکی تاکەکەسی و تایبەتی لە نێوان ژن و پیاو نەبوو، زیاتر سروشتێکی خێزانی هەبوو. هەر بۆیە لێکەوتەکانی ئاوقانی خانەوادە و کەسانی دەوروبەریان بوو، هەندێک جار پەیوەندییەکانیانی بۆ ماوەی ساڵانێک دەپچڕاند. کاتێک ئەم شتە ڕوویاندا، من هەرزەکار بووم و بەرگریم لە پورزاکەم کرد. کاتێک شووی بە مێردی دڵخوازی خۆی کرد چوو بۆ شنۆ. باوکمم ڕازی کرد کە بانگێشتیان بکا یان کورد وتەنی پێیان بکاتەوە. پەیوەندی نێوان پورە خەجیج و باوکم خۆش بوو، دەتوانم بڵێم کاریگەرییەکی زۆری لەسەر کەسایەتی براکەی هەبوو. لە بنەماڵەی باوکیدا خەجیج لە هەموویان سیاسەتمەدارتر بوو، سەرەڕای هەموو چاکارییەکانی، توانی شیرازەی بنەماڵە گەورەکەی هەتا ئەمڕۆش بپارێزێت. جۆرێک لە پەیوەندی، بڕیاردان و کاریگەری لەسەر ئەندامانی خێزانەکەی بەدی دەکرا و دوای مردنی باوکم زیاتر لەگەڵ ئەو ڕاوێژم دەکرد. زۆر بلیمەتانە سەیری پرسەکانی دەکرد. زۆر دەروەستانە و بە هۆگرییەکی تایبەتەوە بابەتەکانی پەیوەست بە خوشک و براکانی لێک دەداوە و هەرگیز لەناو کۆبوونەوەکاندا باسی بابەتەکانی ئەوانی نەدەکرد. لە بیرمە کاتێک ئیشێکی هەبوو یان دەیویست پرسێک بوروژێنێ، منی دەبردە ژوورێک و دەرگاکەی لە پشتەوە دادەخست بۆ ئەوەی دڵنیا بێ کە کەس شۆفاری ناکا و گوێ بۆ قسەکانمان هەڵناخات. ئەم کارانە بەلامەوە پێکەنینی بوو، باپیرم و دایکمی وەبیر دەخستمەوە کە لە پشت دەرگا داخراوەکانەوە قسەیان دەکرد. سەیر لەوەدا بوو کە سەرەڕای ئەو هەموو نزیکایەتی و خزمایەتی و هاوفەرهەنگی و بەردەوام پێکەوەبوونانە، جۆرێک لە هەستی بێمتمانەیی لە ئارادا بوو کە دەبوایە خۆیی و ناخۆییەکت هەبێ و نهێنییەکانت بپارێزی. لە ڕووی کۆمەڵناسی و دەروونناسییەوە ئەم بابەتە جێی تێڕامانە. ڕەنگە خەزیر لە قەزاوەتکرانی یان لە ئاشکرابوونی خاڵە لاوازییەکانی لە لای بنەماڵەی هاوسەرەکەی ترسابێ. ئەمانە لە ترسە باوەکانی ژیانی نەریتییە. پورە خەجیج هەموو ڕۆژ و یادەوەرییە خۆشەکانی ڕابردووم وەبیر دێنێتەوە و زۆر لە نەنکم دەچوو، ڕەنگە هەر ئەمەش وای کردبێ کە ئەوەندەی دیکە پورم خۆش بوێت. هەڵبەت بە هۆی ناکۆکییەک کە کەوتۆتە نێوان من و یەکێک لە زاواکانی بۆ ماوەیەک قسەمان پێکەوە نەبوو، بەڵام دڵخۆشم کە دیسان ئەم پەیوەندییەمان خۆش کردەوە. ژیانی پورە خەجیج بەسەرهاتێکی دیکەشی هەبوو. کاک فەتاح ژنی دووهەمی هێنا. دوای ئەو هەموو ساڵە هێشتاش بەلامانەوە سەیرە کە کارێکی وای کردووە. کاک فەتاح ماوەیەکی زۆر لەگەڵ ژنێکی خزمی خۆیان کە دراوسێیان بوو بە نهێنییەوە پەیوەندی هەبوو، ئەوەندەمان نەزانی کە کاک فەتاح و ئەو ژنە هاوسەرگیریان کرد. هەڵبەت پەیوەندی ئەو و دادە نازێ ئەوەندەش نهێنی نەبوو. لانیکەم خۆم جارێک یان دوو جار بە زییەوە دیتم لە پەنجەرەی نهۆمی دووەمی ماڵەکەیانەوە خۆی دەهاویشتە حەوشەی ماڵی دادە نازێ. من بەبێ مەبەست و بەبێ ئەوەی بزانم وتم چیم بینیوە، بەڵام کەس کاردانەوەی نەبوو، ئاگادارانە بابەتەکەیان پشتگوێ خست. وەک شتێ لە هەندێک لە فەرهەنگەکاندا پرسێک هەتا فەرمی نەبێ تاموڵ دەکرێ و هەمووان چاوپۆشی لێ دەکەن. کاتێک پوورم هەواڵی ژن هێنانی کاک فەتاحی 20 تۆرا و هاتە ماڵی ئێمە. برا و خزمەکانی دەهاتن بۆ ڕازیکردنی پوورم، بەڵام خەزیز نەدەگەڕاوە. لە کۆتاییدا کاک فەتاح و ڕیشسپییەکانی تایفە لەسەر ئیزنی باوکم هاتنە ماڵمان بۆ ئەوەی کێشەکە یەکلایی بکەنەوە. پوورە خەزیز بە هاوبیری ئەوانی دیکە داوای لە کاک فەتاح کرد کە بڕی مارەییەکەی بۆ زیاد بکا و تەنانەت جارێکی تر لێک مارە کرانەوە. بڕی مارەیی پوورم بە پێی نڕخی ڕۆژ زۆر کرا و چەند دەست جلوبەرگی نوێیان بۆ کڕی. غەرامە و سزای کاک فەتاح بۆ قەرەبوو کردنەوەی ئەو زیانەی کە بە کەسایەتی و ڕەوشی دەروونی پوورە خەزیزی گەیاندبوو هەر ئەوەندە بوو. خیانەتێکی سۆزداری لە هاوسەرگیرییەکی نەریتی تا ڕاددەیەک بە پارە و کاڵا قەرەبوو دەکرێتەوە و شان و پێگەی ئافرەتێکی وەکوو پوورە خەزیز بە پێوەرە مادی و ناسۆزدارییەکان دیاری کرا و قەرەبوو کراوە. خانەوادەش وەکوو زۆرێک لە بنەماڵەکانی تری ئەو سەردەمە دڵخۆش بوون بەوەی کە هاوکارییان کردووە و نەیانهێشتووە غەدری لێ بکرێت. هەر ئەم جۆرە هەڵسوکەوت و کارلێکە قەرەبووکردنەوانە پیشان دەدا کە پێگەی پیاو و پابەندییەکەی بەرامبەر بە ژن لە ناو کۆمەڵگەی ئەوسادا چۆن بووە یان بە پێچەوانەوە. من ئەو کات تەمەنم لە ناو 13 ساڵ بوو، بڕیار درا کە وەک نوێنەری باوکم لەگەڵ پوورە خەجیجم بچمە ماڵەکەی. ئەم کارە دەری دەخست کە دوای ئەو تۆرانە سەرکەوتووانە و بەڕێزەوە گەڕاوەتەوە ماڵەوە، تەنیا نەبووە و پیاوێک لە بنەماڵەکەی لەگەڵی هاتووە. ئەم ڕووداوە متمانەیەکی زۆری پێ بەخشیم و وام دەزانی کە بوومەتە پیاو. ئەو ڕۆژە بە درێژایی ئەو ڕێگایە بە شێوازێکی گاڵتەجاڕانە قیافەم لە مێردی پوورم دەگرت و هیچ نەمدوان. بڕیار درا بچینە پاساژی تازە دانراوی کەیوان لە نەغەدە بۆ ئەوەی پوورم بتوانێت لە دوکانی کۆتاڵفرۆشی مەعروف باشترین و گرانترین جلی کوردی هەڵبژێرێ و بیکڕێت. پورە خەجیجم کۆڵێ جلی پوولەکەدار و دەڕژێی کە ئەوسا مۆد بوو کڕی. لەو تەمەنەدا جلەکانی جلی کوردی پەشمینە بوو، دەمزانی ئەو شتانەی کە کڕیوێتی لەبەری ناکات. دیارە چەند دەست پشتوێنی پەشمینەی ئەسڵیشی کڕی کە بۆی شیاو بوو. کە لە نەغەدە سواری مینیبوسی گوند بووین لە تەنیشتی دانیشتم و بە سرتە گوتم. باشە دی پورێ گیان خۆ تو ئەو جلانەی دەبەر ناکەی بۆ چیت کڕی؟ لە وەڵاممدا وتی. ئەدی ویستم بزانێ ئەرزشی هەموو ئەوانەم هەنە، جا خۆشم دەبەری نەکەم کچەکانم خۆ دەبەری دەکەن. هەرچەندە پورێ خەجیج زۆر دڵی شکابوو، بەڵام مەسەلەکە ڕەهەندی زۆر بوو نەک هەر خەمی ئەو، ئەوانی دیکەشی بەخۆوە تێوەگلاندبوو، بەتایبەت منداڵەکانی. بە ژنهێنانی کاک فەتاح هەندێک لە پەیوەندییەکانی ماڵەوە گۆڕا. تازە بووکێک هاتە ناو ژیانیان و نەخوازراوانە کاریگەری لەسەر کەش و هەوای خێزانەکە دانا. کەلوپەلی تازە هاتە ناو ماڵەوە و زاوا زێڕ و جلوبەرگ و شتی تری بۆ بووک دەکڕی. بوونی ئەم ڕکابەرە بۆ ئافرەتێکی وەکوو پوورە خەجیج کە لە هەموو قۆناغەکانی ژیانیدا ژنێکی خاوەن هەیمەنە و بەدەستەڵات بوو، شتێکی هەروا کەم نەبوو. غروری بریندار ببوو، ئەم زەبرە دڵشکاو و خەمۆکی کردبوو. تازە بووک بەیانیان چای بۆ هەمووان تێدەکرد و هەوڵی دەدا ڕێز و حورمەتی خاوەن ماڵەکان بگرێ، بەڵام کچە گەورەکەی پوورە خەجیجم چای لە دەست وەرنەدەگرت و ئەوانی دیکەش، زیاتر کچەکان نەیاندەدواند، بە هیچیان نەدەزانی و یان تانە و توانجیان لێدەدا. وەک دەزانین لە ناو ژنانی کوردا بەم ڕەکابرا ماڵیانە دەڵێن سۆرە و تۆرە. ئەگەر پیاو ژنی دووەم بێنێ، ژنەکەی بە منداڵەکانی مێردەکەی دەڵێ سۆرە و تۆرە. ئەم هاوسەرگیرییە زۆری نەخایاند. دوای یەک یان دوو ساڵ کاک فەتاح دادە نازێی کە کچێکی ژیکەڵانەشی لێ ببوو تەڵاق دا و ژیانی پوورە خەجیج ئاسایی بووەوە. دواتر ناوی دادە نازێ بوو بە یادەوەرییەکی خۆش و پێکەنینی. وا ڕاهات بووین کە بە نوکتە و پێکەنین ئاماژە بە ڕاستییەکانی ژیانی خێزانیمان بکەین و پێبکەنین. بە گشتی من بەرپرسی بەزم و پێکەناندن بووم. لە بیرمە بەیانییەکی هاوین بوو کە هێشتا کاک فەتاح دادە نازێی تەڵاق نەدابوو. لە کاتی خواردنی نانی بەیانیدا کاک فەتاح ڕادیۆکەی داگیرساند بۆ ئەوەی گوێ لە گۆرانییەک بگرین و کەشوهەوای قورسی ژوورەکە بشکێنین. ڕادیۆ کوردی بەغدای گرت. لەپڕ گۆرانی نازێ کە ئەوسا زۆر لە سەر زمان بوو بڵاو بۆوە. گۆرانی بێژەکە گۆرانی دەوت، هۆی نازێ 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 هۆی نازێ گەردن گازێ. هەر دوای بیستنی گۆرانیەکە دام لە پڕمەی پێکەنین. پورزاکانم کە هاوتەمەنم بوون دەستیان کرد بە پێکەنین. پورم ڕووی وەرگێڕا. نازێ شەرمی کرد و کاک فەتاح ڕادیۆکەی کوژاندەوە. پورە خەجیج بەو ماڵە گەورە و سفرە گەورانەی کە ڕایدەخست، ڕۆڵێکی گرنگی لە پاڵ یەکتر هێشتنەوەی ئەندامانی بنەماڵەکەدا دەگێڕا. ماڵەکەی لە نزیک سێڕایانی ورمێ بۆ مەهاباد و نەغەدە بوو، هەر جارێک کە بەوێدا ڕۆیشتباین سەرێکمان لێدەدا. گۆلێ گوندێکی سەیر بوو، فەزایەکی ئازادی هەبوو، فۆلکلۆرترین و گەورەترین گۆڤەند و هەڵپەڕینەکان لە دەڤەری سندووس لە گۆلێ بەڕێوەدەچوو. لە پرسەکانیاندا دابونەریتی مەجوحمەیان هەبوو کە تیایدا هەر بنەماڵەیەک دوو ژەمیان بۆ میوانانی ژن و پیاوی پرسەکە دەنارد، کە ئەمە بە مانای هاوبەشی لە خەم و پەژارەی بنەماڵەی مردووەکە بووە. ماڵی خەجیج شوێنی هەموو ڕووداوە گرنگەکان بوو. کاتێک باوکم لە ساڵی 1361 ی هەتاوی لە زیندانی ورمێ ئازاد بوو، چووە ماڵی پوورم و لەوێوە هەواڵی ئازادکردنی بڵاو بووەوە. هەروەها هەندێک لە سازش و ئاشتەواییەکانی تایفە لەوێ ڕوویان دەدا یان دەستی پێدەکرد. ئەگەر یەکێک لە خزم و کەسەکان ژنی هەڵبگرتایە، پەنای بۆ ئەوێ دەبرد. ئەمیری پوورزام واتە خوشکەزای باوکم کە خەریکی بازرگانی و کاری قاچاخچیەتی بوو، بە دەیان جار کاڵاکانی لەوێ دەشاردەوە یان لە باخەکەی ئەوانەوە باریان لێدەدا. ماڵی پوورە خەجیج پێگەیەکی ستراتیژی هەبوو و بە شوێنێکی ئەمن و سەلامەت بۆ کەسانی تایفە و بنەماڵە دادەنرا. کاتێک دایکم لە ساڵی 2003 جەڵتەی مێشک لێیدا و لە ورمێ خەوێنرا، هاتوچۆی ماڵی پوورم دەکرا و هەمووان لەوێ دەمانەوە. کاتێک دایکم لە گیانەڵڵا بوو، ئەوە پوورم بوو کە لە لای بوو، ئەو ئامێرەی کە بە مێشکیەوە لکێنرابوو، پوورە خەجیجم کوژاندیەوە. بەپێی یاساکانی نەخۆشخانە، ئەم ئامێرە لەلایەن ئەندامێکی پلەی یەکی بنەماڵە دەردەهێنرا. پوورم دەڵێ، دایکت جووڵا و ئەمری خوڵای کرد. ئەم بابەتە هەمیشە پوورمی ئازار دەدا و پێی وابوو کارەکەی کاریگەری لەسەر مردنی دایکم داناوە. پوورم وەکو زۆر کەسی تر ڕەفتارێکی کردووە کە لە دوا ساتەکانی ژیانیاندا لای ئەزیزانیانن و لە ڕووی ناچارییەوە بڕیارێک دەدەن، بەڵام وەکو هەموو ئەم کەسانە هەمیشە هەستی بە دڵتەنگی و سەرکۆنە و ئازاری ویژدان دەکرد. پوورم وەکو داپیرەیەک وابوو. کەم وابوو نام پێ بڵێت. تاکە ژنێک بوو کە جگەرەی دەکێشا و منیش کە لە هەرزەکارییەوە ئارەزووی جگەرە کێشانم هەبوو، هۆگری ئەم کارەی بووم. پێی دەوتم، بابی بابم، بڕۆ لە دوکانی دێی پاکەتێکی سیگارم بۆ بکڕە. چاوێکی لێ دادەگرتم کە ئەگەر جگەرەیەکیشت کێشا قەیدی نییە. لە دۆخی سەردەمی هەرزەکاری و نیگەرانییەکانی ئەم قۆناغە کە گرنگترینەکان بە ئەزموونکردنە باش تێدەگەیشت. منیش لەبەر ئەوەی خۆشم دەویست. ئەو منی دەبینی و منیش وەکو هەموو هەرزەکارەکان کە گەورەترین خولیامان بینران و ئازادی و خۆشەویست بوون بوو، چێژم لەم ڕەفتارەی دەبرد. هانی نەدەدام، بەڵام دەمتوانی لەگەڵیدا ئاسوودە بم و ئەمەش بۆ کوڕێکی هەرزەکار نیعمەتێکی گەورە بوو. ئەو و مامم ئەم کەشەیان بۆ دروست کردم کە بە خاترجەمی و بەبێ ترس لە شەڕی گەورەکان جگەرە بکێشم و هەست بە پیاوی و گەورەبوون بکەم. مێرمنداڵی قۆناغێکە کە کەم کەس باوەڕی بە گەورەبوونت هەیە. کەسە یەکەمەکانی ژیانت تێگەیشتنێکی قووڵ و دروستیان لەم قۆناغە نییە و تۆ بە منداڵ دەزانن. تۆ بەردەوام هەوڵی سەلماندنی خۆت دەدەی و ئەم هەوڵە بێوچانە ماندوو و خەمبارت دەکات. لە ئەنجامدا کەسانێک دەبنە دڵخوازت کە ئەم ئازادییەت پێ دەبەخشن و باوەڕت پێ دەکەن کە تۆ دەتوانی هەڵبژێری و بڕیار بدەیت. ئەم چەند کەسە هەمان ئەوی تریە گرنگەکانی ژیانتن و لە هەموو چرکەساتەکانتدا بوونیان هەیە، تەنانەت ئەگەر لە لات نەبن یان لەم جیهانەدا نەبن. مەحبوبە نازداری بابی. جیهانی مۆدێرن گۆڕانکاری زۆری بەسەر کۆمەڵگەی مرۆڤایەتیدا سەپاندووە، بەڵام هێشتا نەیتوانیوە ڕۆڵی خێزان بە تایبەت لە کۆمەڵگە نەریتییەکاندا کەم بکاتەوە. چارەنووسی ئەندامانی خێزانێک بەیەکەوە بەستراوەتەوە و ئەگەر ڕێگای جیاوازیش هەڵبژێرن دیسان یەکتر دەگرنەوە. وەک شتێ بە تەزوویەکی نەبینراو بە یەکترەوە بەستراونەتەوە. من و هەردوو خوشکەکانم واتە مەحبوبە و تەبیبە نزیکەی سێ ساڵ مەودای تەمەنمانە و ڕەسووڵی برام چوار ساڵ دوای من لەدایک بوو. ئەو سیانەمان هەموومان لە نەغەدە لەدایک بووین، بەڵام کامیار و کانی کە دواتر لەسەریان ڕوونکردنەوە دەدەم لە پیرانشار لەدایک بوون. ساڵێک دوای هاوسەرگیری دایک و باوکم لە ساڵی 1345 ی هەتاوی مەحبوبە هاتە دنیاوە. کچێکی چاوگەش و پێسپی و قەشەنگ. نۆبەرە بوو ئەوەش بەسە بۆ ئەوەی سەرنجی هەمووان ڕابکێشێ. بە پێچەوانەی فەرهەنگی ئەو سەردەمە دایک و باوکم ئاواتی ئەوەیان دەخواست کە یەکەم منداڵیان کچ بێ. زۆر دڵخۆش بوون و لە دایکبوونی ئەم کۆرپە شیرینە ژیانی ئەوانی شیرینتر کردبوو. لەو سەردەمانەدا هەبوونی کوڕ لە زۆر ڕووەوە گرنگ بوو. درێژکردنەوەی نەوەیی و پاراستنی ناوی باوک و وجاغ ڕۆشنی و باری ئابووری. دیارە کە ئەم جۆرە خواستانە لە کۆمەڵگە نەریتییەکاندا زەقە. ئەم شێوازە هەتا هەنووکەش تا ڕاددەیەک بەردەوامە و هەندێک لە ژنانی بە تەمەنی کورد بەم شێوە ئەحواڵی یەکتر دەپرسن دەڵێن خوا کوڕت لێ نەستێنێ کە ئەمەش گرنگی ئەم مەسەلە دەردەخات. پەراوێز. ئەوەندەی کوڕ بۆ باوک بۆ درێژەدان بە نەوە و هاوکاری لە کار و بژێوی ژیاندا گرنگ بووە، بۆ دایکیش زۆر گرنگ بووە. ئەگەر منداڵەکە کوڕ بوایە دایک لە کێشەی دوعا و نزا ڕزگاری دەبوو، بەڵام ئەگەر کچ بوایە. ناچار دەبوو لەبەر کارێکی سروشتی و نائیرادانە وەڵامی کۆمەڵگە و خەڵکی دەوروبەری بداتەوە و هەندێک جاریش تاوانبار دەکرا کە بۆچی منداڵەکەی کوڕ نییە. ڕەنگە نەتوانین وێنای ئەوە بکەین کە لەو ڕۆژگارانەدا دەرەنجامی نەبوونی کوڕ چی بووە. دێڵە نەزۆک و دایکی کچان هەندێک ناو ناتۆرێکی ئەوەندە ناخۆش بوو کە ئەگەر لە کەسێک بدرا ئیتر پارێزراو نەدەبوو، بەردەوام سوکایەتی پێدەکرا و لە هەندێک حاڵەتدا بیانوویەکی باشی بۆ پیاو بەدەستەوە دەدا کە ژنەکەی تەڵاق بدا یان ژنی دووەم بێنێت. لە کۆمەڵگای نەریتیدا ژن بۆ بەردەوامی نەوە و خستنەوەی منداڵی کوڕ پێگەیەکی تایبەتی بوو، بەو کارەش تایفەی بەهێزتر دەکرد. هەموو ئەمانە باڵادەستی فەرهەنگی پیاوانە نیشان دەدا کە لە ژێر کاریگەری پێکهاتەی ئابووری و پەیوەندییەکانی شێوازی بەرهەمێناندا بوو. بەڵام پێکهاتەی یاساییش تێکهەڵکێشی ئەم فەرهەنگە بووە و لەگەڵی هاوکۆکە. ئێمە فەرهەنگێکمان هەیە کە بایخی کوڕ لە کچ زیاترە و بەپێی شەریعەت و ڕێوڕەسمەکان مافی کچ نیوەی مافی کوڕە. بەڵام ئەگەر واقعی عەینی بەشێک لە کۆمەڵگا ڕەچاو بکەین، دەبینین ئەو مافانەی کە بۆ ژنێک دیاری کراوە تەنانەت لە مافی شەڕعیش کەمترە. دەق. مەحبوبە وەکو هەموو ئەوانەی کە نەوەی یەکەمن ئازیزی پوور و ئەندامانی خێزانەکەی بوو. پوورە مریەم و پوورە زێنەب ئەوسا عازەب و سەڵت بوون کاتێکی زۆریان لەگەڵدا بەسەر دەبرد. ئەو خۆشەویستیەی کە دایکم و باوکم بۆ مەحبوبە هەیان بوو هەتا کۆتایی تەمەنیان وەک خۆی مایەوە. سەرگوڵی منداڵەکان بوو، باوکی هەمیشە شانازی پێوە دەکرد. خوێندکاری یەکەم بوو، بە ئەدەب و کچی چاک، وەک منداڵی نۆبەرە لای دایکیشم خۆشەویست بوو. مەحبوبە نەیتوانی بەو شێوەی خۆی پێی خۆشە هەڵسوکەوت بکا و لەبەر زۆر هۆکاری وەکو ئەو خۆسانسۆرییانەی کە فەرهەنگ و نەریت لە مێشکی کچاندا دەیچێنێ، خواست و خەونەکانی بە مەحاڵ دەزانی و هەندێک جاریش خۆی سەرکوتیانی دەکرد. هەرچەندە مەحبوبە لە کار و باری بنەماڵەدا لە چاو دیکەی خوشک و براکانی بێدەنگتر بوو، بەڵام بۆچوونەکانی هەمیشە بۆ ئەندامانی بنەماڵە گرنگ بوو. کچێکی هەستیار کە هەمیشە لە کاتی خوێندندا بەرزترین نمرەی بەدەست دەهێنا و بە نمرەی 19.5 دەگریا. پەراوێز، لە ئێران نمرەی قوتابخانە لە بیستەوە هەژمار دەکرێ کە ئەوەش لە وڵاتانی دیکە بە هەرێمی کوردستانیشەوە سەدە. دەق. ڕەنگە هەر ئەم تەوەرایەتی و چەقی سەرنجبوونە بووبێ بە فاکتەرێک کە نەیهێشت بەهێز بێت. لە سەردەمێکدا کە زۆربەی کچان هەر لە تەمەنێکی زۆر کەمەوە بیریان لە هاوسەرگیری و دایکایەتی دەکردەوە، مەحبوبە بەردەوام دەیخوێند و کەسێکی کتێبخوێن بوو. کەسایەتییەکی ئارام و بە پێچەوانەی خوشکی دووەمم زۆر زۆر بڵە و قسەخۆش نەبوو. لە زانکۆ ڕاهێنانی مامۆستا خوێندوویەتی و لە کۆتایی شەستەکانی هەتاویدا سەرەتا بوو بە مامۆستای قۆناغی سەرەتایی و دواتر بوو بە مامۆستای کاروباری پەروەردەیی. دوای هاوسەرگیری کردنەکەی بوو بە کەسێکی مەزهەبی توندڕەو تا ئەو ڕادەی کە نەدەچووە شایی، تەنانەت نەشدەهاتە سێزدەبەدەر و لە کۆتاییدا بوو بە سەرکاروانی حاجیانی ژن. لە بنەماڵەدا مەحبوبە زیاتر لە پورە مریەم دەچوو، پەیوەندییەکی نزیکی لەگەڵدا هەبوو. بەپێی نەریتی ئەوسا کە هەر یەک لە ئێمە لە وەرزی هاویندا دەچووین سەردانی خزمێکمان دەکرد، مەحبوبە پێی خۆش بوو بچێتە لای پورە مریەم و لە نەغەدە بمێنێتەوە. ڕەنگە ئەم نزیک بوونەی مەحبوبە لە پورە مریەم بووبێتە هۆی لێکچوونی کەسایەتی و هۆگریە هاوبەشەکانیان. هەردووکیان کەسانی بە ئەدەب و شاری و شێلگیر و هەستیار بوون. لەو سەردەمەدا هاوڕێکانیشی کە لە بنەماڵە کۆنەکانی شار بوون وەک ئەو پێداگر و ڕژد بوون و کەمێک لە پەیوەندی کردن لەگەڵ خەڵکدا سەرسەخت بوون. لە بیرمە کاتێک لە یاری منداڵانەدا سەرمان دەخستە سەری، کۆتایی زنجیرە درامای موراد بڕقیمان دەخوێندەوە و پێمان دەوت کە تۆ ئاشقی موراد بڕقی بووی. ئەویش تووڕە دەبوو و دەتۆرا. تەبیبە قسەخۆشی بە جۆش و خرۆش. تەبیبە ساڵی 1348 هەتاوی لەدایک بوو. دیارە مەحبوبە و تەبیبە لەو ڕێکەوتی لەدایک بوونەی کە لە ناسنامەکەیان دەهاتووە دڵنیانین. لەبەر ئەوەی باوکم ناسنامەی نەبووە، تۆماری ڕێکەوتی وردی لەدایکبوونمان بەسەرهاتێکە دواتر لەسەری دەدوێین. ئەوسا کزبوونی منداڵی دووەم لەناو بنەماڵەیەکی کوردا مەسەلێکی هەروا ئاسان نەبوو، بەڵام خێزانەکەم. لەوەی کە منداڵی دووهەمیشیان کچ بوو، بێزار نەبوون و گلەییان نەکرد. من وای بۆ دەچم کە بە هۆی بارودۆخی فەرهەنگی و فەزای نەریتی ئەو سەردەمە پێیان باشتر بوو کە منداڵی دووەمیان کوڕ بێت. ڕەنگە دایکم بە شێوەیەکی ناڕاستەوخۆ لە ژێر فشاردا بووە و هیچی نەوتووە. هەڵبەت دەبێ ئەوەش بڵێم کە بە بڕوای من بە پێچەوانەی نەریتی باوی ئەوسا خێزانەکەمان کەمێک کچتەوەر بوو، بە جۆرێک کە لە گەنجێتیدا هەستم دەکرد باوکم زیاتر ئاگای لە کچەکانە و منی بە قەد ئەوان خۆش ناوێت. تەنانەت هەندێک جار وام دەزانی باوکم لە بیری چووەتەوە کە کوڕێکی هەیە. دواتر بیرم لەوە کردەوە کە ڕەنگە کەللەڕەقی و دژایەتیکردنی باوکم و پشتیوانییە بەردەوامەکانی نەنکم کارێکی وای کردووە کە ئەوی کرد بە دژبەری من و ڕەنگە هۆشیارانە بۆ قەرەبووکردنەوەی بێسۆزییەکانم ئەوەی دەمویست بە ئەنقەست بە خوشکەکانمی دەدا. کەسایەتی تەبیبە عەرز تا ئاسمان لەگەڵ مەحبوبە فەرقی هەبوو. بزۆز و نوکتەچی بوو، دایمە سەرحاڵ بوو. دەچووە هەر کوێ بەدفەڕی دەکرد و منداڵان لە دەوری کۆدەبوونەوە. هەر ئەو ساتەی لە دایک بوو، کۆرپەیەکی قیڕن و گرینۆک بوو. دەیانخستە لانکەوە، بەڵام خۆ گریانی خاتیمەی نەدەهات. دایکم هەر لانکی ڕادەژاند، تەبیبە ژیر نەدەبۆوە و هەندێ جاریش کە باوکم لە گریانەکانی وەڕەز دەبوو یان ماندوو شەکەت لە سەفەر دەگەڕاوە، بە دایکمی دەگوت، ئەدی ئەو لانکەی هەڵگرە و بیبە ئەو دیوی دی. ساڵی لەدایکبوونی تەبیبە هاوکات بوو لەگەڵ ڕووداوێکی زۆر گەورە. دەڵێن تەبیبە لە بێشکەدا بوو کە هەواڵی کوژرانی مراد شیرێژ خەڵکی نەغەدە، سەردەشت، پیرانشار و مهابادی پەشۆکاند. مراد لەلایەن کەسێکی ناسیاوە تیرۆر کرا کە بۆ نانی نیوەڕۆ میوانی بوو. مراد پیاوێکی تەمەن 30 ساڵە بوو کە لەگەڵ هەندێک لە لاوانی دەڤەری لاجان و ناوچەکانی دیکەی کوردستان حکوومەت وتەنی یاخی ببوون، بەڵام هەمووان چاک دەیانزانی کە مەسەلە شتێکی ترە. ئەوان گرووپێکی بچووکی چەکداری بوون کە پێشتر ئەنگێزەی داراییان هەبوو، بەڵام دواتر لە دژی ژەندرمە ڕاپەڕین. مراد و کۆمەڵە گەنجەکەی شاخە بەرزەکانی ناوچەکەیان بە قەندیلەوە وەک مۆڵگە بۆ خۆیان هەڵبژارد و وردە وردە چالاکییەکانیان بوو بە چالاکی سیاسی و ئامانجدار. ڕژیمی شا ئەوانی بە چەتە و یاخی ناو دەبرد بۆ ئەوەی هێزی سیستمی ئەمنی خۆی دوای ڕووخانی کۆماری کوردستان و لە سێدارەدانی قازی محەممەد بە هەمووان پیشان بدات. بازنەی چالاکییە چریکییەکانی مراد شیرێژ لە ناوچەکانی لاجان، مامەشی و پیران، لە پیرانشارەوە بۆ ناوچەکانی مەنگوڕ لە پیرانشار و مەهاباد، سندوز لە ناوچەی نەغەدە و شنۆ پەرەی سەند. بەپێی چەندین گێڕانەوە کە لە باپیرم و مامەکانمم بیستووە، مراد شیرێژ لە گرداشەوان هاتوچۆی ماڵی باپیری دایکیمی کردووە و خزمی ژنەکەی وێسفی کوڕی کاک محەممەدی مام ڕەسوو بووە. هەواڵی تیرۆری مراد شیرێژ لە لایان کەسێک بە ناوی حەمەدەمین حاتەمی، ناسراو بە حەمەدەمین چیچۆ کە کوردێکی عەشیرەتی هەرکی بوو، ڕاگەیەندرا و وتبووی، مرادیان لە سیاچادرێکی هاوینەدا کوشتووە. ئەم هەواڵە بە خێرایی لە ناوچەکەدا بڵاو بووە. کوشتنی مراد بۆ ڕژیم و ژەندرمە ئەوەندە گرنگ بوو کە ماوەی چەند ڕۆژ تەرمەکەیان بە ناو شارەکانی کوردستاندا گەڕاند. پاشان لە بەردەم ژەندرمەدا بەستیان و بە پلیکانەیەکەوە و جگەرەیەکیان لەسەر لێوی دانا، بۆ ئەوەی دەسەڵات و سەرکەوتنی ڕژێمی ئیمپراتۆری پیشانی گەلی کورد و لایەنە سیاسییەکان بدەن. کاتێک هەڵیانواسی، خەڵک لە بەردەم ژاندرمە کۆبوونەوە و بە ئاخ و گریانەوە سەیری تەرمی مرادیان کرد. ئەم نمایشە کە لە لایەن پێکهاتەی دەسەڵاتەوە دەستی پێکردووە، لە مێژووی کۆمەڵایەتی کۆمەڵگا ئەوروپییەکان بە ئەشکەنجەدان ناوزەد کراوە. ڕێوڕەسمێک کە ڕەگ و ڕیشەی دەگەڕێتەوە بۆ ترس لە دەسەڵات و حکوومەتەکان کە بەو کارە هەوڵی ڕیسواکردنی خەڵکی داوە و تێکۆشاوە بەم شێوە دەرسێکی باش بە خەڵک بدات. من پێم وایە خەڵک بە نەچوون بۆ ئەم جۆرە ڕێوڕەسمانە ڕێزیان لە کەسایەتییەکی وەکوو مراد دەگرت. ژنە دراوسێکان بە پوورە مریەمیان گوتبوو، خوشکێ، ئەتووش وەرە با بچین چاو لێکەین. پوورە مریەم لە پێشدا بیانووی ئەوەی دێنێتەوە کە ئاگای لە تەبیبە دەبێ کە ئەوسا منداڵێکی ساوا بووە و ئینجا دەڵێ چێژ لە سەیرکردنی سووکایەتیکردن بە کەس نابا، ئەویش کەسێکی وەکوو مراد شیرێژ، کە حکوومەت لە جەستەی دەترسێ و وەک نیشانەی سووکایەتی پێکردن جگەرەیەکی ناوەتە سەر لێوی. ئەم نەچوونە وەڵامەی پوورە مریەم پیشاندەری بیرکردنەوە مۆدێرن و جیاواز ئەندێشییەکەی بوو، کاتێک هەموو ئاپۆرەی خەڵک چوون بۆ سەیرکردنی نمایشێکی ئاوا ئەو نەچووە. تەبیبە کچێکی خۆش کەلام بوو، ماڵی خۆمان و خزم و کەس داوایان لێدەکرد کە قسە بکات. ئەویش ئەم ڕۆڵەی زۆر پێ خۆش بوو، وەکوو هەموو منداڵان حەزی دەکرد سەرنجی پێ بدرێ و پاڵپشتی لێ بکرێ و خۆشەویست بێت. لە ناو ئەندامانی بنەماڵەدا پەیوەندی تەبیبە لەگەڵ پوورە زێنەب زۆر باش بوو. کاتێکیش کە لە نەخۆشخانەی مەهاباد خولی پەرستاری دەبینی، ماوەیەکی زۆر لە ماڵی پوورە زێنەب بوو. ڕەنگە لێکچوونێک لە نێوان کەسایەتی و کەڵکەڵەکانی تەبیبە لەگەڵ پوورە زێنەبدا هەبووبێ کە تەبیبە ئاوا ڕاکێشی ئەو بووە. تەبیبە لە منداڵیدا سەربەخۆتر بوو، ڕاشکاو بوو و لە ناو دانیشتنی پیاواندا قسەی دەکرد. بە پێچەوانەی زۆرێک لە پیاوانی ئەو سەردەمە، باوکم بە هۆی ئەوەی لە ناو بازاڕ و کاروباری بازرگانیدا بوو، زیاتر هاوڕێی ناخزمی هەبوو کە سەردانی ماڵمانیان دەکرد و مەجلیسی پیاوانەیان پڕ لە شۆخی و گاڵتەجاڕی بوو. بۆ نموونە پارتی کەرانیان پێک هێنابوو، ناسنامەیان بۆ خۆیان دەرکردبوو. بە گاڵتە بە یەکتریان دەگوت کەری شاعیر، کەری چاویلکەدار، کەری کۆمۆنیست و هتد. چیرۆکی پارتی کەران لە ناو کورداندا کەم تا زۆر بوونی هەیە. ئەم چیرۆکە سەرەتا لە کوردستانی باکوورەوە بەرەو کوردستانی باشوور و لەوێشەوە هاتە کوردستانی ڕۆژهەڵات. ئامانجیان ڕەخنەباران و جنێودان بە حیزبە سیاسییەکانی ئەو سەردەمە بوو کە یەکێک لە دەرکەوتەکانی جیهانی دێموکراتیکە. ڕەنگە عەزیز نەسین تەزنووسی بەناوبانگی تورکیا یەکەم کوردێک بێ کە حیزبایەتی لە وڵاتانی ڕۆژهەڵاتی کە بندەستی دیکتاتۆری بوون ڕەخنەباران کردبێ، چونکە پێیوابوو لاسایی کاراکتێرانە لە پارتە سیاسیەکانی وڵاتانی دێموکراتیکی ڕۆژاوایە کە بە چیرۆکی حیزبی کەران ڕەخنەی خۆی دەربڕیوە. دروشمی حیزبی کەران بەیتێکی سەعدی شیرازی بوو، گا و کەری بارکێش چاکترن لەوانەی دڵان دەکەن ڕێژ. میوانخانەی مۆلۆد خاڵە لە شەقامی ڕەجایی شاری نەغەدە بارەگای ناوەندی حیزبی کەران بوو، خاوەنەکەی یەکێک لە هاوڕێکانی باوکم و ئەندامێکی چالاکی کۆڕی گێڕانەوەی ئەم نوکتە خۆشانە بوو. چیرۆکی کەرەکان و حیزبەکانیان لە ئەدەبیاتی کۆمیکی، کاراکتێر و شێعری کوردیدا دەوری بەرچاوی هەیە. کوڕە بزانن کەرینە داوەشێن و داڕزینە، هێندە هەڵگرتن بار بۆ ئادەمی زۆردار. وا من مردم و ئێوە مان نەیکەنە نەقڵی کوردان، هەیان بوو زۆر پیاوی باش سەدان ئاغا بوونە جاش. تەبیبە لەم میوانییانەی باوکمدا ئامادە دەبوو. ناوەنیتکەی لە هاوڕێکانی باوکم دەدا و یان لێیان دەپرسی نازناوی باوکت چییە؟ تەبیبە دەستپێشخەری گاڵتە و جەڤەنگەکانی ئەم کۆڕ و کۆبوونەوانە بوو. دواتر لە مەجلیسەکە دەهاتە دەرەوە و دانیشتنەکە دەبووە کۆبوونەوەی پیاوان. هەندێ جار قسەخۆشییەکەی دڵ ئێشانی لێ دەکەوتەوە و دواتر کە بە پێداگرییەوە شووی بە خۆشەویستەکەی خۆی کرد، ژیانێکی پڕ لە هەوراز و نشێو و سەختی بە ئەزموون کرد. زۆربەمان قبووڵمان کردبوو کە تەبیبەمان بەو شێوەی کە هەیە خۆش بوێ. هەروەک چۆن خزم و کەسەکانیش لەمە تێگەیشتبوون و قبووڵیان کردبوو. کاتێک لە نەغەدە بووین، من لە قوتابخانەی ئەنوشیروان دەمخوێند و تەبیبە و مەحبوبە لە قوتابخانەی سەرەتایی ئازەرمیدۆخت دەیانخوێند. من و تەبیبە هەردووکمان مامۆستایەکمان هەبوو ناوی سارا بوو کە دراوسێمان بوو. بەڵام دوای ئینقلابی ئیسلامی و جیاکردنەوەی ڕەگەزی قوتابخانەکان لە یەکتر جیا بووینەوە و سیستەمی پەروەردە گۆڕانکارییەکی ڕیشەیی بەسەردا هات. کامیل هەڵبژاردنی ناوێکی جیاواز. کاتێک مەحبوبە و تەبیبە لەدایک بوون، بنەماڵەی باوکم و مام و نەنکم کاروانسەرایان بەجێهێشت و دوای چەند جار گواستنەوە، لە ساڵی 1349 هەتاوی لە شەقامی کۆنی مەعروفی، شەقامی ئیمامی شافعی ئێستا، خانوویەکی دەربەستیان بە کرێ گرت. ئەو ماڵە کە لە کووچەیەکی بنبەستدا بوو، هی کەسێک بە ناوی کەریم کرمانج بوو. ساڵێک دواتر من لەو ماڵەدا لەدایک بووم. بەڵام لەوێ نەماینەوە و دوای چەند مانگێک چووینە ماڵێکی تر لە شەقامی مەلا ساڵە یان سوننەتی ئێستا. خانووە تازەکەمان لە کۆڵانێکی بنبەست بوو، هی حاجی سەعیدی زڕمامی دایکم بوو. ئەو لە پێشدا خانووەکەی بە کرێ پێ داین و پاشان لە ساڵی 1354 ی هەتاوی بە بڕی 7000 تمەن کە بڕە پارەیەکی زۆر بوو بە باوکم و ماممی فرۆشت. لە ناوەڕاستی ماڵەکەدا دیوارێک دروست کرا، حاجی سەعید و هاوسەرەکەی لە لایەک و ئێمەش لە بەرەکەی دیکە. هەڵبەت زۆربەی کات لەگەڵ ئێمە بوون، یان ئێمەی منداڵ لە حەوشەدا بە یارییە چێوییەکان خۆمان سەرگەرم دەکرد کە حاجی بە شێوەیەکی زۆر هونەرمەندانە دروستی کردبوون. بەشە هەرە سەیر و دڵتەزێنەکەی ڕۆژی لەدایکبوونم ئەوەیە کە نازانم لە چ ڕۆژێکدا لەدایک بووم. هەر لەم دواییانەدا بوو کە تێگەیشتم کە بە پێچەوانەی ئەوەی لە ناسنامەکەمدا تۆمار کراوە، من لە دوایین هەفتەی مانگی ڕێبەندان لەدایک بووم نەک لە مانگی ڕەزبەر. زانینی مانگی لەدایکبوون و دیاربوونی ڕۆژەکەی بۆ هەموو مرۆڤێک لە ڕوانگەی سۆزدارییەوە گرنگە. پێشتر چیرۆکی ناسنامەی باوکمم بۆ باس کردن. باوکم هەتا دوای لەدایکبوونم لە ترسی ئیجباری یان هەمان سەربازی ناسنامەی نەبووە و نەیتوانیوە بە شێوەیەکی یاسایی هاوسەرگیرییەکەی تۆمار بکات. وەک پێشتر ئاماژەم پێدا دوای ئەوەی دایکم لە باوکم مارەکرا بەهۆی ئەوەی باپیرم لەسەر تۆمارکردنی هاوسەرگیری کچەکەی سووربووە، لەگەڵ یەکێک لە خزمەکانمان بە ناوی کەریم یەکاو دایکمیان بردە نووسینگەی هاوسەرگیری و تەڵاقی پێشنوێژی هەینی نەغەدە لە گۆڕەپانی ژاندرمە و دایکم هەتا ئەو کاتەی کە باوکم ناسنامەی وەرگرت لە ناسنامەی کەریم یەکاو بە فەرمی مارەکرا. پەراوێز، هاوڕێیان ئەو کتێبەی کە بۆتان دەخوێنمەوە و دەیبیسن زۆرێک لە لاپەڕەکانی وێنەیان تێدایە، منیش لەسەر داوای نووسەر هێندێک لە وێنەکانتان بۆ شی دەکەمەوە. لە لاپەڕەی 158 وێنەی خودی نووسەر واتە کاک کامیلی ئەحمەدی تێدایە کە لە قۆناغی سەرەتایی دەرسی خوێندووە. دەق. وەرگرتنی ناسنامە هەندێ قازانجی بوو کە خەڵک وردە وردە لەگەڵ قازانجەکانی ئاشنا بوون. وەک شارۆمەند بە فەرمی دەناسێنران. ناوی هاوسەر و منداڵەکانیانی تێدا تۆمار دەکرا و هتد. بەڵام وەبەر سەربازیش دەکەوتن و ئەمەش بۆ زۆر کەس بە باوکیشمەوە قبوڵکراو نەبوو. هەر بۆیە ڕێگایەکی گرتە بەر کە ڕۆژی لەدایکبوونی منداڵەکەیان ناڕوونە و دوای چەندین ساڵ کەس لەبیری نییە من چ ڕۆژێ لەدایک بووم. بۆ نموونە دەڵێن دەمەو نەورۆز بوو، ناوەڵا زستان، ئەدی هاوین؟ پێم وا بەهار و. بەداخەوە کۆدەنگییەک لەسەر ئەمە نییە. لە نەوەی ئێمەدا زۆر کەس هەن کە بە هۆی کەللەڕەقی و خۆڕاگری بنەماڵەکانیانەوە بارودۆخی هاوشێوەیان هەیە. زۆرێک لە باوکان چاوەڕێی ئەوە بوون کە تەمەنیان لە گەیشتن بە چوونە سەربازی تێپەڕێ دواتر ناسنامە وەربگرن. چونکە ژاندرمە خەڵکی لە تەمەنێکی دیاریکراوەوە لە چوونە سەربازی دەبەخشی. پێموایە هۆکاری ئەم هەڵهاتن لە سەربازییە هێشتا تاڕادەیەک لەناو خەڵکدا ماوەتەوە. پەراوێز، بۆ خێزانە نەریتی و لادێیەکان، کوڕان هێزی کار و هێزی بنەماڵەن و نەبوونیان بۆ ماوەی دوو ساڵ بۆ بنەماڵەکە زەبرێکی گەورەیە. لە لایەکی ترەوە زۆرێک لە بنەماڵە و تایفەکان سەربازیان بە پیاوی حکوومەت دەزانی و نەیاندەویست کوڕەکانیان ببنە پیاوی حکوومەت. لە ڕاستیدا ئەمە دەرخەری ناکۆکییەکی نێوان حکوومەت و گەلە کە هەمیشە مێژوویەکی دوور و درێژی لە کۆمەڵگای ئێراندا هەبووە و بە یەکێک لە تایبەتمەندییەکانی پێکهاتەی کۆمەڵایەتی ئەم کۆمەڵگایە دادەنرێت. فاکتەرە ئابوورییە سیاسییەکان بەربەستێکی دیکەی بەردەم کێشەی سەربازی لە کۆمەڵگەی گوندنشینی ئەو ڕۆژگارەدا بوو کە چەندین ئاڵنگاری و چالنچی کۆمەڵایەتی و فەرهەنگی لێکەوتۆتەوە. دەق. بەسەرهاتی باوکیشم هەر هەمان شت بوو. چاوەڕێی کرد هەتا تەمەنی لە چوونە سەربازی تێپەڕێ و ئینجا چووە ناسنامەی وەرگرتووە. پێکەنیناویترین شت ئەوەیە کە کاتێک مەحبووبە خوشکە گەورەکەم دەگاتە تەمەنی خوێندن بە ئامۆزای باوکم دەناسرێ و هەتا ساڵانێک ناوی باوکی ئەو و هەردوو پوورەکەم بە ناوەکانی زێنەب و مریەم لە ناسنامەی قادر نووسرابوو. ئەمە وای لێکردین کە گاڵتە بکەین و بڵێین مەحبوبە دەتوانێت داوای میرات لە منداڵەکانی مامە قادر بکات. ئەم سوورگە سەقەتە هەتا کاتی لەدایکبوونی ئامۆزاکانیشم باو بوو. ناوی زۆربەی منداڵەکانی مامە ئەحمەد واتە حەبیبە و ئومێدی کوڕە تاقانەکەی هەتا چەند ساڵ لەمەوبەر لەناو ناسنامەکەی باوکم بوو. وا دیارە ماوەیەک دوای لەدایکبوونم باوکم مێزەری لەسەر کردووە و چۆتە نووسینگەی تۆماری باری کەسێتی شاری نەغەدە و بە تیرێک سێ نیشانەی پێکاوە. بۆ تەبیبەی خوشکەکەم و حەبیبەی ئامۆزام کە ساوا بوو و چەند مانگێک لە من گەورەتر بوو، منیش کە تازە لەدایک ببووم ناسنامەی وەرگرت. تۆمارکردن و دەرکردنی ڕێکەوتی لەدایکبوون بەم شێوەیە، حەبیبە سی خەرمانان، تەبیبە یەکەمی ڕەزبەر و من دووی ڕەزبەر. هەر بەم شێوە ژمارەی ناسنامەکەمان بە دوای یەکدا دەرکراوە. لەو پرسیارە زۆرانەی کە من بۆ نووسینی ئەم ژیاننامە لە خانەوادەکەمم پرسی، شتی نوێم دۆزییەوە. لەوانە ئەوەی کە وا دیارە من لە کۆتای مانگی ڕێبەندان لەدایک بووم نەک لە سەرەتای مانگی ڕەزبەر. هەرچەندە پوور و خوشکەکانم هیچ کۆدەنگییەکیان لەسەر ڕێکەوتی لەدایکبوونمان نییە و هەر یەک بە پێی یادەوەری خۆی شتێک دەڵێت. شتێکی پێکەنیناوییە کە هەتا چەند مانگ لەمەوبەر هەندێک جار هێمای مانگی لەدایکبوونم بە تەرازوو دەزانی، کەچی ئێستا دوای چەند ساڵ دەبێ هێمای مانگی لەدایکبوونم. بە پیاوێک و زوحەلێک پیشان بدەم. لەوەش گاڵتەجاڕتر ئەوەیە کە هەتا هەنووکە لە ڕۆژی دووەمی مانگی مێهر هەندێک جار نیمچە ئاهەنگێکی لەدایکبوونم بۆ دەگیرا و هەستێک لە جیهانی مۆدێرن و بازرگانیکردن بە ئاهەنگی لەدایکبوون دایدەگرتم. لە دەوری یەکتر کۆ دەبووینەوە یان دیارییەکم لە هەندێک لە ئازیزانم وەردەگرت. ئێستا هەموو ئەمانە بەلامەوە بێمانا بوون یان لانی کەم ماناکەی جارانی نییە. دەبێ دەستەکانم بخەمە سەر ساڵنامە و بە چاوی نووقاوەوە ڕۆژێک بۆ خۆم هەڵبژێرم. هەڵبژاردنێکی بەختەچییانە لە ناو دوا ڕۆژەکانی کۆتای مانگی ڕێبەندانی ساڵی 1351 ی هەتاوی. بە پێی نەریتی ئەو ڕۆژگارانە دایکم نە چووەتە نەخۆشخانە و نە چووەتە نەخۆشخانەی منداڵبوون. نیوەڕۆی ڕۆژێکی بارانی لە مانگی ڕێبەندانی ساڵی 1351 ی هەتاوی، بەرامبەر فێبریەی 1973 مامانێکی ناوچەکە بە ناوی باجە مەحسوم هاتە ماڵمان و منی بە دنیا هێنا. من کوڕی یەکەم بووم. بنەماڵەی کاک کەریم دوای دوو کچ کوڕێکیان بوو. سروشتییە کە لەدایکبوونەکەم شەپۆلێکی خۆشی و شادومانی دروست بکا و هەموو خێزانەکە دەستپێشخەری بکەن بۆ ئەوەی ناوم لێبنێن. لەو سەردەمەدا نەریتەکە وابوو کە هەر کەسێک مژدەی لەدایکبوونی منداڵی کوڕی بە باوک بدابوایە مزگێنی وەردەگرت. یەکەم کەس ئامۆژنە ئەسمەر بوو کە بە خۆشحاڵییەوە بەدوای باوکمدا گەڕاوە بۆ ئەوەی پێی بڵێ کاکە هەی کوڕت بوو شاباشی لێ وەربگرێت. ئەسمەر باوکمی لە شەقامێکی مەعروفی کە بەرەو ماڵەوە دەهاتەوە پەیدا دەکا و پێی دەڵێ کوڕت بوو. بۆ مزگێنی داوای پشتوێنی پەشمینە و جلوبەرگی گرانبەها دەکا، کە باوکم دواتر. بەڵێنەکەی جێبەجێ کرد و ئەو دیارییانەی بۆ ئامۆژن کڕی. بۆ لەدایکبوونم میوانییەکی گەورەی ناولێنان واتە گوێزەبانە درا، کە ئەندامانی باڵای خێزان تێیدا بەشدار بوون. ڕووداوێک کە بەداخەوە بۆ لەدایکبوونی کچان ڕوونادات. ئەندامانی خێزانەکەم کۆبوونەوە بۆ ئەوەی ناوم لێبنێن. سەرباری ئەوەی ئەوان بەلایانەوە گرینگ بوو کە ناوی چی لەم کوڕە بنێن، بەڵام لەو میوانییەدا دیسان قسەوباسی بنەماڵەیی و داب و نەریتی کۆن هاتە ئاراوە و چاوەڕوانی گەلێک خرایە ڕوو کە ئەمڕۆ ناچێتە مێشکی کەسەوە. مامە حەوڵا بە ناوی گەورەکانەوە پێشنیاری دا کە بە ناوی گەورەی خانەدان و تایفەی ئەحمەدی واتە کوێخا خەلیلی باوکیەوە ناوی بنێن خەلیل. دواتر گەنجەترەکان لەوانە پوورەکانم دژایەتی دەکەن. پێیان خۆش نەبوو کە ناوی مردوویەک لە کۆرپەیەک بنێن و بە دوای ناوێکی نوێتردا دەگەڕان. مامە حەوڵا وتی، ئەمە ڕەسمە. قادری برام نێوی باوکی ئەنگۆی لە کوڕەکەی ناوە. ئەدی ئەنگۆ بۆچ بۆ مە وا ناکەن؟ ئەندامانی بنەماڵە هەروا بە ئاسانی ملیان نەدا و دواجار نەنکم هاتە پێشەوە و بە زیرەکییەوە پێشنیاری دا ناوی ئەم کوڕە دەنێین محەممەد. ڕەنگە لەبەر ئەوە بێ کە دەیزانی کە بە هۆی گرنگی ناوی محەممەدەوە کە ڕەگ و ڕیشەی ئاینی هەیە و کەس ناتوانێ بە ئاسانی ڕەتی بکاتەوە چونکە ناوێکی باو و وەک خۆیان دەڵێن مبارەکە. بەڵام کێشەکە لەوەدا بوو کە چەند خێزانێکی تر ناوی کوڕەکانیان نابوو محەممەد، لە ناویاندا برای نەنکم. جارێکی تر ژنە جحێڵ و کچە ئازەبەکان بە سەرکردایەتی پورە مریەمم دژایەتی دەکەنەوە و وتیان دەبێ بەدوای ناوێکی جیاواز و نوێدا بگەڕێین. کامیل لە ناو دڵی هەمان ئەو کۆبوونەوەدا هاتە دەرەوە. کامیل ئیمامی خەڵکی شاری بۆکان و شاعیر و وەرگێڕێکی بەناوبانگە کە پورە مریەم ئەو ناوەی بۆ من پێشنیار دا. کامیل لە زمانی کوردی و عەڕەبی و فارسیدا بە واتای تەواو و کامڵ دێت. ناوەکەم لە عەڕەبی دەنووسرێ و دەوترێتەوە کامل، بەڵام لە کوردیدا بە زیادکردنی پیتی ی لە نێوان میم و لێدا دەبێتە کامیل. کامیل لە ناو فارس و تورکدا ناوێکی باو نییە، بەڵام لە زمانی ئینگلیزی و فەرەنسی بە هەمان شێوەی کوردی بێژە دەکرێ و دەنووسرێت. لەوە سەرنجڕاکێشتر ئەوەیە کە ناوی کامیل لە زمانی فەرەنسی و هەندێک لە وڵاتانی ئەفریقایی بۆ کچان و کوڕان هەردوو ڕەگەزەکە بەکار دەبرێت. لە ئێراندا زۆربەی ناکوردەکان پێیان وابوو کە من ئەرمەنیم یان جوولەکەم یان ناوێکی بیانیم لە خۆم ناوە. هەندێک جار لە ئەوروپا بەوە تۆمەتبار دەکرام کە پشتم لە فەرهەنگەکەم کردووە و وایان زانیوە کە گرێی خۆبەکەمزانینم هەیە و ناوە ئێرانی یان ئیسلامییەکەم گۆڕیوە بۆ ناوێک بە بێژەکردنی بیانییەوە. ناوی کامیل هەمیشە سەری هەمە جۆرە قەزاوەتێکی بۆ من کردووەتەوە. لەو دانیشتنی ناولێنانەدا کۆمەڵێک وتیان ناوی محەمەد کامیل بۆ ئەم منداڵە ساوایە هەڵبژێرن. دواجار لەسەر ئەوە ڕێککەوتن کە لە ناسنامەدا ناوم محەمەد بێ، بەڵام لە ماڵەوە پێم بڵێن کامیل. هەر لە سەرەتاوە هەمووان پێیان دەگوتم کامیل، محەمەد وەک ناوێکی سەیر و نامۆ لەسەر کاغەز مایەوە. نەنکم تاکە کەسێک بوو کە هەندێک جار بە محەممەد کامیل ناوی دەبردم. لە دەوامی قوتابخانە و کاروباری ئیداری، بانک یان لەو جۆرە بارودۆخانەدا، کاتێک بە ناوی ناسنامەکەوە بانگم دەکەن محەممەد، ئەوەندە ناوێکی نامۆیە بەلامەوە کە بەدەست خۆم نییە جاری وایە درەنگ وەڵام دەدەمەوە. لە ئێران سێ جار هەوڵمدا ناوی ناسنامەکەم لە محەممەدەوە بگۆڕم بۆ ناوی ڕاستەقینە و ناسراوی خۆم واتە کامیل، بەڵام لە دوو دانیشتنی دادگادا کە لە نەغەدە و ورمێ بەڕێوەچوو، لە دژی ئەم داخوازییە بڕیاریاندا و وتیان ناوی محەممەد پیرۆزە و ناتوانین بیگۆڕین بۆ ناوی بێ ناونیشانی وەکوو کامیل. ئەوە لە حاڵێکدایە من هەم لە ئێران و هەم لە دەرەوەی ئێران بە کامیل ناسراوم و بەرهەمەکانم بە هەمان ناو چاپ کراون. لەوانەیە لە ڕواڵەتدا گرنگ نەبێ، بەڵام من ئەم دوو ناوییەم پێ خۆش نییە و حەز ناکەم ڕۆژی لە دایک بوونم ناڕوون بێ. ڕەسووڵی هاچەر بە دەست و تەکووس. ساڵی 1356 هەتاوی لە ڕۆژێکی پاییزی کە باران بە خوڕ دەباری، ڕەسووڵی برام لە دایک بوو، بنەماڵە کوڕێکی دیکەشی پێ زیاد بوو. دیارە هەبوونی دوو کوڕ بۆ ماڵەوە دڵگەرمی بوو. ڕەسوول لە ڕووی جەستەوە لە هەمووان بچووکترە. تا ڕادەیەک ڕۆژی لە دایکبوونەکەیم لە بیرە. ماما هاتبوو، دایکم لە ژوورێکی نیوە تاریکدا ژان گرتبووی. تەشتی پڕ لە ئاوی گەرمیان ئامادە کردبوو، ژنێک کە جلی کوردی لەبەردا بوو، پانتۆڵی کوردی پیاوانەی کردبوو بە سەریدا، پەیتا پەیتا لە هاتوچۆدا بوو. تەشتەکانی پڕ لە ئاو دەکرد و بەتاڵی دەکردەوە و ئاوی گەرمی دەهێنا و یارمەتی ماماکەی دەدا. وەستابووم و سەیرم دەکرد. نازانم بۆ کەس هۆشی نەبوو من لە ژوورەکە بکاتە دەرەوە. ڕەنگە لەبەر ئەوە بووبێ کە تێگەیشتنێکی قووڵ و هەمەلایەنەیان لە تافی منداڵی نەبوو، هەر لەبەر ئەوەش لە مامەڵەکردن لەگەڵ منداڵاندا هەستیاری و چاوەدێرییان نەبووە. لەوەش گرنگتر، ڕەنگە ئەم ئەزموونە کارێکی وای لەسەر من کردبێ کە کەڵکەڵەم بۆ ئەنجامدانی کاری توێژینەوەیی و نووسین لە بواری منداڵی ببزوێت. هەرچەندە دواتر پوورم و خوشکەکەم هەستیان بە بوونی من کرد و منیان لە ژوورەکە کردە دەرەوە. بەڵام بەشێکی هەرە زۆری زک و زاکەی دایکمم بینی کە ئەوە بۆ منداڵێک سەیر و سەرسوڕهێنەرە و لەو تەمەنە کەمەشدا هەستم بە خوێن و خوێڕێژی و ساتەوەختی لەدایکبوونی کۆرپەکە کرد. هەستێک کە دوای 39 ساڵ لە ئامەد لە باکووری کوردستان و کاتی لەدایکبوونی کوڕەکەم بە ئەزموونم کردەوە. ئەوێ ڕۆژێ پوور و ئامۆژن و ژنە گەورەکانی خزم و کەس بوونە میوانمان. کاتێک گوێم لە قیژەی براکەم بوو، هەناسەیەکی ئارامم هەڵمژی. هەستم کرد ئیتر دایکم لە ژان ڕەخساوە. پوورەکانم پیرۆزبایی لە دایکبوونی ڕەسووڵیان لێ کردم. کۆرپەیەکی ژیکەڵە و شیرین هاتبووە دونیاوە، وەک هەمووان وتیان برام بوو، بەڵام من لەو تەمەنەدا مانای برام نەدەزانی. ڕەسووڵ منداڵێکی شیرین و قسەخۆش بوو. پاشە بەرە بوو، کە دواتر پاشە بەرە نەما و باوکم و بەتایبەت دایکم زۆر ئاگایان لێ بوو. بەهۆی جیاوازی تەمەنمانەوە زۆر پێکەوە یاریمان نەدەکرد و ئەگەر ڕەسوول بیویستایە یاریمان لەگەڵ بکا، من و کوڕە پوورەکانم واتە سابیر و ئەمیر نەماندەهێشت. ڕەسووڵ زوو هەڵدەچوو، ئێمەش هەندێک جار سەرمان دەخستە سەری. کاتێک گەورە بووین، هەمیشە بەهۆی ئەو ڕەفتارانەمەوە ئازاری ویژدانم هەبوو، هەرچەندە بەڕاستی خۆشم منداڵ بووم. جیاوازی تەمەن و نەبوونی زانیاری پێویست بۆ مامەڵەکردن لەگەڵ منداڵان و کێشەکانیان لەناو کۆمەڵگادا، دۆخێکی لەو جۆرەی دروست کرد و هەندێک جاریش گەورەکان تەنانەت هانیان دەداین بۆ ئەوەی ئەم کارە بکەین. هەڵبەت ئەویش زیاتر لەگەڵ هاوتەمەنەکانی خۆی دۆست و برادەر بوو. ڕەسول هەر لە منداڵیەوە زۆر تەکووز بوو، زۆر حەزی لە چاککردنەوەی کەلوپەلی ناوماڵ بوو. ئەم دیسیپلین و لێهاتووییەی لە هەڕەتی گەورەساڵیدا زیاتر نیشاندا، بەتایبەت لە گەشت و سەیرانەکاندا، لە هەڵگیرسانی ئاور و کەباب سازکردندا زۆر تەردەست بوو. کە منداڵتر بوو دایک و باوکم زیاتر گرنگیان بەو دەدا و دوای مەحبوبە ڕۆشنی حەیاتی ماڵەوە بوو. هەرچییەکی بیویستایە لەبەردەستی بوو، زۆربەی کاتەکانی لەگەڵ دایکم بەسەر دەبرد. من زیاتر لە تەبیبەوە نزیک بووم، کچێکی هاوچەرخ و مۆدێرن بوو کە من خۆم ئیلهامم لێ وەردەگرت و ڕەنگە ڕەسووڵیش ئیلهامی لە ئێمە وەردەگرت. جیا لە چەند ساڵ مەودای تەمەن، کوڕ و کچ بوونەکەمان و جیاکارییە ڕەگەزێتییەکانیش، زەمینەسازییان بۆ کەشێکی خۆشی خوشک و برایەتی یان باشتر بڵێین هاوڕێی یاری منداڵانە نەڕەخساند. وەک دەڵێی هەر یەکێک لە ئێمە لەناو منداڵەکانی تری خێزان و شەقام و گەڕەکەکەماندا هاوڕێ و یار و هاوتەمەنی خۆمانە بوو. شتێک کە منداڵانی ئەمڕۆ بەتایبەت تاقانەکان نییانە. کاتێک لە ئەوروپا بووم دوای ماوەیەک دوورکەوتنەوە لە ئەستەنبوڵ یەکترمان بینی. ئەم سەفەرە هەستێکی نامۆ بەڵام خۆشی هەبوو ناسیارێکی وردتر و قوڵتری لە براکەم پێ بەخشیم. دواتر کە لە ئێران ژیام لە کاتی ڕووداوەکان و لە دەستدانی ئازیزانمان چەند جارێک ئەم هاوپشتی برایەتیەم لەگەڵیدا بە ئەزموون کرد. کانی و کامیار دەیە شەستییەکانی ماڵە باوان. مەودای نێوان کاتی لەدایکبوونی ڕەسوڵ و ساتەوەختی لەدایکبوونی کامیار و کانی دوور و درێژە. دوای چەندین ساڵ دایک و باوکم بە گاڵتەجاڕی و بەڕاست بڕیاریاندا منداڵیان ببێ و کامیار لەدایک بوو. مەحبوبە شووی کردبوو، تەبیبە عازەب بوو، وەختی شووکردنی هاتبوو. من لەو کوڕانە نەدەچووم کە بنەماڵە پشتی پێ ببەستێ، کەچی وا باو بوو کوڕی گەورەی بنەماڵە درێژەپێدەری کاروکاسپی باوکی بێ و پەرەی پێ بدات. دوای هاوسەرگیریش لە ماڵی باوکم بمێنمەوە و بە جۆرێک لە جۆرەکان بەرپرسیارەتی هەموو شتێکم پێ بسپێرن. دیارە دایک و باوکم چاوەڕوانی ئەمەیان لێم نەدەکرد و چاک دەیانزانی کە ناتوانن بەم شێوە حسابم لەسەر بکەن. کەواتە ئامین و کەریم پێویستیان بە کوڕێک بوو کە لایان بمێنێتەوە و لە تەمەنی پیریدا یاوەرییان بکات. ڕەنگە لای خۆیان وتبێتیان ڕەسوڵ کوڕی دووەمە، ژن دێنێ و دەڕوا و ئەوان بێکەس دەمێننەوە. حەڤدەی مانگی جۆزەردانی ساڵی 1367 ی هەتاوی بوو کە هەواڵی لەدایکبوونی کامیارمان پێگەیشت. بۆ هەرەوەزی چووبووینە دێی خەلیفەلیان. پەراوێز، لە لاپەڕەی 167 دا وێنەیەک داندراوە کە وێنەی کامیار و کانییە کە لە ساڵی 1372 دا گرتوویانە. دەق. لەگەڵ حەبیبەی ئامۆزام و سابیری پوورزام لەسەر مەزرای پوورە زێنەب بژارمان دەکرد و مێشوولە خوێنمژەکان کەوڵمانیان کردبوو. لەدایکبوونی کامیارم کردە بیانوو و ڕامکرد. بینینی کامیار هەستێکی سەیری پێ بەخشیم. نەمدەزانی چی لەم میوانە تازەی ماڵەکەمان بکەم. ئەویش ڕێک لەو کاتەدا کە بیری چوونە ئەوروپا و بەجێهێشتنی وڵات ببوو بە خورەی گیانم. لە کاتی لەدایکبوونی کامیار ئەوەندە تێنەپەڕیبوو، تازە خەریک بوو خوومان پێوە دەگرت، کە دایکم بە هۆی دووگیان بوونێکی نەخوازراوەوە کە بە گاڵتە و جەفەنگ ئەڵڵاوێردیشی پێ دەڵێن، دووبارە دووگیان بووەوە و کانی وەک پاشەبەرەی بنەماڵە لە بیستی ڕێبەندانی ساڵی 1370 ی هەتاوی لە زستانێکی سارد و سەختدا لەدایک بوو. دوایین مانگەکانی خزمەتی سەربازیم بەسەر دەبرد و بەهۆی بەفربارینی زۆرەوە هەموو ڕێگاکان داخران. کانی لە نەخۆشخانە لەدایک بوو، زاوزێی دایکم قورس بوو. پێشتریش کێشەی بەرزبوونەوەی پەستانی خوێنی هەبوو، دوای لەدایکبوونی کانی نەخۆشییەکەی لێ قوڵتر بووەوە. دەڵێن ئەو دووگیانییە نەخوازراوە یەکێک لە هۆکارەکانی جەڵتەی مێشکی دایکم بووە. دایکم چەند ساڵێک دواتر بەهۆی ئەم جەڵتەی مێشکەوە مرد. پزیشکانی نەخۆشخانەی پیرانشار وتیان ئیمکاناتی پیویستیان نییە و دەبێ ببرێتە ناوەندی ورمێ، بەڵام بەفر ڕێگاکانی داخستبوو. ئەو ئامبوڵانسەی کە وەڕێ کەوتبوو نەیتوانی بگاتە شوێنی مەبەست و گەڕابەوە پیرانشار. دایکم لە نێوان مەرگ و ژیان پەلەقاژەی دەکرد و بە کاتە سەختەکاندا تێدەپەڕی. باوکم دوکانی هەبوو، یەکێک لە مشتەرییەکانی دکتۆری سەربازخانەی شار بوو. کاک کەریم چوو بۆ لای ئەو پزیشکە، دۆخی نالەباری دایکمی بۆ باس کردبوو، بە پاڕانەوە و لاڵانەوە لە بەریەتی پووڵ داوای لێ کرد نەشتەرگەری سزاریەنی بۆ بکات. ڕەنگە دایکم یەکەم ژنێکی مەدەنی بێ کە لە پادگانی سەربازیدا منداڵی بووبێت. خوشکە گەورەکەم کە تازە هاوسەرگیری کردبوو، لەگەڵ کاعسینی هاوسەری، لەگەڵ دایک و باوکم چوونە سەربازخانەی پیرانشار و کانیش لە نەخۆشخانەی سەربازخانە و ژێرزەمینێکی پارێزراودا لەدایک بووە کە ڕێڕەوە پێچەڵاوپێچ و موزایکە ساردەکانی پاشماوەی سەردەمی جەنگ بوون. ساڵانێک بوو هیچ منداڵێک لە خێزانەکەماندا لەدایک نەببوو، ژیانێکی ئاراممان هەبوو، بەڵام بوونی کامیار و کانی هەموو شتێکی گۆڕی. دەنگی کۆرپە جارێکی تر لە ماڵەکەدا دەنگی دا و بێدەنگی جیهانی گەورەساڵەکانی شکاند. دایک و باوکم ئیتر گەنج نەمابوون و تاقەتی منداڵدارییان نەبوو. کامیار و کانی دوو کۆرپەی قیژن و تاقەتپڕوکێن بوون کە ئەوانیان خستبۆ دەردەسەرەوە. ئەم کۆرپانە کە لە کۆتایی شەستەکاندا هاتنە ناو ژیانی خێزانەکەمانەوە، دیاردە و خووی تازەیان لەگەڵ خۆیان هێنا و ئەخلاقی دایک و باوکمیان گۆڕی. باوکم ئیتر ئەو پیاوە ئێسک قورس و وشکە نەبوو، پیرتر و ئاسانگیرتر ببوو، لەگەڵ منداڵەکاندا میهرەبانانەتر هەڵسوکەوتی دەکرد. ڕۆڵی کامیار و کانی لە ماڵەوە لە ڕۆڵی ئێمە زەقتر بوو. دایک و باوکیشم زیاتر پێوەندییان لەگەڵ ساز دەکردن. پێوەندی نێوانیان جۆرێک جیاواز بوو، لە هەمان کاتدا ئێرەیی منی دەبزواند. ئەوەندەی نەوەی ئێمە پشتگوێ خران، نەوەی کامیار و کانی دوو هێندە گرینگیان پێ دەدرا و چاوەدێرییەک دەکران کە تێکەڵێک بوو لە هەستکردن بە بەرپرسیارێتی لە ئاست داهاتوویان و ترس لە دابینکردنی پێداویستییەکانیان. کانی بچووکترین منداڵی خێزان یان هەمان پاشەبەرا بەهۆی جیاوازی لە ئاست و جۆری داواکارییەکانی لەگەڵ نەوەی ئێمە فەرقی هەبوو. دایک و باوکمی لێبوردە و پشوودرێژتر کردبوو. لە بنەڕەتەوە لە خێزانە گەورەکاندا منداڵی یەکەم و دوایی هەمیشە ڕۆڵێکی بەرچاو دەگێڕن. هەندێک جار منداڵی یەکەم ئەگەر کچ بێ پێی دەوترێ دادە و ئەگەر کوڕ بێ پێی دەوترێ کاکە. دوایین منداڵ بەهۆی پاشەبەرەبوونیەوە بەردەوام لە لایەن دایک و باوک و خوشک و براکانیەوە گرنگی پێ دەدرێت. من و هاوسەرەکەم زۆر جار کوڕەکەم بە کاکە بانگ دەکەین. ڕێوڕەسمی ناولێنان لە لاپەڕەکانی پێشوودا باسی بۆنەی ناولێنانی خۆم یان کورد وتەنی گوێزەبانە بۆ کردن و باسی گرنگی ئەم ئاهەنگە و ڕێوڕەسمی ناودێرکردنی کوڕانم بۆ کردن. ناولێنان لە هەندێ لە کۆمەڵگەکان ڕیشەکەی دەگەڕێتەوە بۆ نەریت و فەرهەنگ و هەروەها ڕووداوە باوەکانی کۆمەڵگا یان هۆگرییەکانی دایک و باوک. پورە مریەم بە هاوکاری یان وا باشترە بڵێم بە هاوقۆڵی لەگەڵ پور و ژنە گەنجەکان ناویان لە تەبیبە و مەحبوبە و تەنانەت منیش نا. بۆ ناونانی کچەکان هەموو پورەکانم بەشدار بوون، بەڵام پورە مریەم ڕۆڵێکی تۆختری هەبوو. هەروەک چۆن دواتر تەبیبە لە ناو خانەوادەدا قسەی دەڕۆشت و لە ناونانی منداڵەکاندا دەورێکی زەقتری هەبوو. کاتێک کامیار و پاشان کانی هاتنە دنیاوە، من و تەبیبە هەوڵمان دەدا لە ناونانی منداڵەکاندا ڕۆڵێکی چالاکترمان هەبێ. هەڵبەت تەبیبە لە من ڕژدتر بوو. من و تەبیبە هەوڵمان دەدا لە ناونانی منداڵەکاندا ڕۆڵێکی چاکترمان هەبێ. هەڵبەت تەبیبە لە من ڕژدتر بوو. ناوی کانی لە ناسنامەدا ناسکەیە، خۆی هەمیشە بەوە پێدەکەنێ کە لە زمانی فارسیدا بە شێوازی جۆراوجۆر دەخوێنرێتەوە. دایکم دەیویست کچە بچووکەکەی ناوی ناسکێ بێ، بەڵام من و تەبیبە پێداگریمان دەکرد کە ناوێکی کوردی ماناداری لێ بنێین، کەچی هەردوو ناوەکە، واتە کانی و ناسکێ، لە خوشکم دەکاڵێتەوە. ناوی کامیاریش بە ڕێکەوتن هەڵبژێردرا. هەڵبەت ناوی شەویاریشمان بۆ دەستنیشان کردبوو. ئەم ناوە بۆ من و تەبیبە وەبیرهێنەرەوەی یادەوەرییەکی تایبەت بوو، بەڵام لە بیرمە کە دایک و باوکم حەزیان لەم ناوە نەبوو. ناوەکانی کامیار و کانی خۆشحاڵیان کردم، چونکە بە پیتی کاف دەستیان پێدەکرد و لەگەڵ کامیل هاواهەنگ بوون. ئەم هاوئاهەنگییە لە نێوان مەحبوبە و تەبیبە و حەبیبەدا هەبوو، هەستی نیزیکایەتی پێدەبەخشین، هەستێک کە ڕەنگە بەهۆی جیاوازی تەمەنمانەوە دروست نەبووبێ، بەڵام نزیکی ناوەکان دەیتوانی تاڕاددەیەک ئەم بۆشایی جیاوازی تەمەنە قەرەبوو بکاتەوە. ئەمڕۆ لە ڕۆژهەڵاتی کوردستان و هەموو ئێراندا بەهۆی ئەوەی کارمەندانی ئیدارەی تۆمارکردنی باری کەسێتی ئامادەنین کە ناوی ڕەسەنی خۆجێی لە ناسنامەدا تۆمار بکەن، هەندێک لە منداڵان دوو ناویان هەیە. ئەو ناوانەی کە لە ناسنامەدا تۆمار دەکرێ، دەبێ بە گوێرەی لیستی ئەو ناوانە بێ کە لە بەردەستی ئیدارەی باری کەسێتییە و ئەو ناوەی کە خێزانەکان بۆ منداڵەکانیانی هەڵدەبژێرن، دەبێ بە پێی هەڵبژاردە و لیستی بەردەستی ئەم ئیدارە بێت. نموونە نوێکەی، منداڵەکەی کانییە کە ساڵی 1400 یەتاوی لە دایک بووە و ئیدارەی باری کەسێتی مەهاباد ملی نەدا کە ناوی ژیا لە منداڵەکەی بنێ و دواجار ناچار بوو ناوی ژیا بۆ ژیار بگۆڕێ و ئەم ناوە لە ناسنامەکەیدا تۆمار بکات. دواتر کە لە هەندەران بووم، برازاکەم کوڕەکەی ڕەسووڵ لە دایک بوو. ویستم ناوی شاعیری بەناوبانگی کورد واتە هێمنی لێ بنێم، بەڵام ناوی پوویایان لێ نا. ناوەکان گوزارشت لە بارودۆخی ئەو سەردەمەیان دەکەن کە تێیدا ژیاوین، بەڵام ئەمڕۆ زۆرێک لە بنەماڵە کوردەکان ناوی فارسیش لە منداڵەکانیان دەنێن. برازاکەم واتە کچی براکەم ناوی عەسەلە و دوو کوڕەکەی مەحبوبە ناویان ڕەزا و سینا و هەردوو کچەکەی تەبیبەش ناویان غەزەل و ڕۆمانە. ناوێک کە زۆرێک لە کچانی سەرتاسەری ئێران بەوە ناودێر کراون. کانی و کامیار لەدایکبووی سەردەمێکن کە ناوی کوردی ببوو بە باو، واتە کۆتایی دەیەی شەستی هەتاوی، هەرچەندە شاهیدی دیسان هەڵبژاردنەوەی ناوی مێژوویی و کۆنی کوردین. بەشی سێیەم، لەدایکبوون و سەردەمی منداڵی. من لە کوردستان لەدایک بووم و گەورە بووم، ناوچەیەکی بەرفراوان لە ڕۆژاوای فەلاتی ئێران کە لە ئێستادا سنووری ڕۆژاوای ئێران پێک دەهێنێ و سەرباری ئەوەی زۆرێک لە کوردەکان ئەم هەرێمەی خۆیان بە بەشێک لە ئێران نازانن و خۆیان پێ بەشێک لە وڵاتێک بە ناوی کوردستانی گەورەیە. شارنشینی و گەشەسەندن، ژیانی مۆدێرن و دەرکەوتە مۆدێرنەکانی هەمیشە بەراورد لەگەڵ زۆرێک لە بەشەکانی دیکەی ئێران درەنگ گەیشتووەتە کوردستان و ئەوەی هەمیشە وەک ڕەوتی گەشەسەندن لە تاران سەیر کراوە زۆر درەنگ بەلای کوردستاندا هاتووە. لەوانەیە وابزانن بەوەی کە لە ناوچەیەکی ئاوادا لەدایک بووم دڵتەنگم. نەخێر هیچ وا نییە. بەهەرحاڵ هەموو کەسێ لە سوچێکی ئەم دنیادا لەدایک بووە و بوون و نەبوون و هەوراز و نشێوێکی زۆر بە ئەزموون دەکات. کوردستان وەبەر من کەوت و زۆریش خۆشم دەوێت. وەک پێشتر وتم لە شاری نەغەدە لەدایک بووم. شارێکی دووزمانە کە کورد و تورک لەگەڵ یەکتر دەژیان و مۆدێرنیتە بۆ گەیشتن بەوێ هیچ پەلەی نەکرد. پێشکەوتنی شارنشینی لە ناوچەکانی ناوەڕاستی ئێران و گەورە شارەکان لە چلەکانی هەتاوییەوە دەستی پێ کردبوو، بەڵام هاتنی بۆ نەغەدە و ناوچە هاوشێوەکانی زۆر خاو بوو. پێوەرەکانی گەشەسەندنی شارەکان و پەرەسەندنی پەروەردە و ڕاهێنان، خۆشگوزەرانی گشتی و پرسەکانی لەم جۆرە زیاتر بۆ شارە گەورەکان بوو، ئەو ناوچانەی ئێمە لێی دەژیاین تەنانەت لە کەمترین ئاستی خزمەتگوزاری بێبەش بوون و ژیانی گوند و شارۆچکەکانی دەوروبەرمان هێشتا لە قۆناغی پێش مۆدێرندا بوو. لەم بەشەدا باسی کاریگەری جوگرافیا لەسەر فەرهەنگ لەو ناوچەیە دەکەم کە لێی لەدایک بووم، بۆ ئەوەی خوێنەر باشتر لە ڕابردووی کوردستان تێبگات. کاریگەرییەکانی فەرهەنگ و جوگرافیا لەسەر ژیانی مرۆڤ. شۆڕشی مەشرووتە دەستپێکی نوێگەرێتی و مۆدێرنیزاسیۆن لە ئێران بوو، پاشان ڕەزاشا بە شێوازێکی تر ژیانێکی تازەی کردەوە بەری. هەندێک لە توێژەرانی مێژوویی پێیان وایە کە ڕەزاخان بە مۆدێرنیزاسیۆنە تاکڕەوییەکەی خۆی درێژەی بەو مۆدێرنیزاسیۆنە داوە کە لەو کاتەوە دەستی پێ کردبوو. دروستکردنی ڕێگاوبان، بیناکردنی قوتابخانە، زانکۆ، شارسازی و لە وڵاتانی دراوسێدا ڕووی لە گەشەسەندن بوو، شای ئێرانیش بە لاساییکردنەوە لەوان ڕێبازێکی هاوشێوەی گرتەبەر. ئەتاتورک لە وڵاتی تورکیا سەرقاڵی گەشەدان بە وڵاتەکەی بوو، ڕەزا پەهلەویش دەیویست لاسای ئەو بکاتەوە. هەر بۆیە دەستی بە گەشەپێدان کرد و دواتر محەمەد ڕەزای کوڕی ڕژدانە درێژەی بە ڕێبازی باوکی دا. فراوانبوونی شارە بچووک و گەورەکان و بە گشتی گۆڕانکارییەکی زۆری فەرهەنگی و کۆمەڵایەتی لە سەردەمی ئەم باوک و کوڕەدا ڕوویدا کە هەڵبەت پێویستی بە خەسارناسییە و ناتوانین ئەوەی تێپەڕیوە بە ئەرێنی هەژمار بکەین. ئەو مۆدێرنیزاسیۆنەی کە ڕەزاشا کەڕەنای بۆ لێدەدا تاکڕەوانە و فەرماندەرانە بوو. ئەم گەشەسەندنە ناهاوسەنگ و چەوتە زیانی کۆمەڵایەتی و فەرهەنگی زۆری لێکەوتەوە. زۆرێک لە نیشانە و دەرهاویشتەکانی ئەم گەشەسەندنە نایەکسانە لە شارە بچووک و پەراوێزییەکان و تەنانەت سنوورەکانیشدا بە ڕوونی دەبینرێت. لە ڕوانگەیەکی ڕەخنەگرانەوە هێشتاش دەبینین کە ئەم ڕێکاری ئاسمیلەکردن و ملکەچبوون بۆ حکوومەتی ناوەندییە کە لەگەڵ فەرهەنگی ناوچەیی هاوتەریب نەبوون، چ زیانێکی لێ کەوتووەتەوە. بە بڕوای گیدنز، کۆمەڵناسی ئینگلیزی، ئەم دەرهاویشتە دەرەنجامی ئەوەیە کە هاونشینی پرسی جیهانی لەگەڵ پرسی خۆجێیی کە دەیتوانی هاواهەنگ و هاوتەریب بێ، شکستی هێناوە. ئەم پرسە لە قەیرانە کۆمەڵایەتییەکان و هەڵسوکەوتی خراپ لەگەڵ پرسە خێزانییەکان و دەمارگرژییە ئاینی و ئێتنیکییەکاندا زیاتر بەرجەستە دەبێت. لە شارەکانی وەکوو تاران، تەورێز، مەشهەد، ئیسفەهان و پرۆژەی نوێکردنەوە و مۆدێرنیزاسیۆن بە خێراییەوە بەرەو پێشەوە دەچوو، ئەگەر کەسێک لە پێتەخت یان کەڵەشارەکانی ئێراندا ژیانی بکردایە، تا ڕاددەیەک لە نیعمەتەکانی سوودمەند دەبوو. ئێمە لە نەغەدە بە دوور لەم گۆڕانکارییانە دەژیاین و ژیانی خەڵکی ئەم شارە و شارۆچکە و گوندەکانی دەوروبەری وەکوو ڕابردوو بەردەوام بوو. ئامرازەکانی ژیان هێشتا نەریتی کۆن بوون و باوکم و ئامۆزاکانی، کە پێشتر سەفەری تارانیان دەکرد، دەرکەوتەکانی مۆدێرنیتەیان بینی و بەو دیاری و سەوقاتانەی کە دەیانهێناوە، ئێمەیان لەگەڵ ئاسەوار و دەرکەوتەکانی مۆدێرنیتە و شارنشینی ئاشنا دەکرد. کاتێک لە پەنجاکانی هەتاویدا لە نەغەدە چوومە باخچەی ساوایان، هەندێک لەو گۆڕانکارییانەم بە ئەزموون کرد. باخچەی ساوایان یەکێک لە دەرکەوتەکانی شارنشینی بوو کە کەلوپەلی بیانی و یاری مۆدێرن و سەرنجڕاکێشی تێدا بوو. هەڵبەت لە ساڵانی دوای ئینقلابی ئیسلامیدا ئەم مۆدێرنیتە و زریقە و بریقەی ژیانی ڕۆژئاوایی ئاسەواری نەما و. جۆرێکی دیکەی گۆڕانکاری خۆی دەرخست. هەروەها پێویستە ئەوەش بڵێین ئەو ئامراز و مەکینە و تەکنۆلۆژیایانەی کە لە ئێراندا گەشەیان کرد لە هەندێک شوێنی دیاریکراوی شارە گەورەکاندا بوون. تەنانەت لە جێگایەکی وەکو تارانیش شارۆمەندان بە شێوەی یەکسان دەستیان بە ئیمکانیاتی ژیانی مۆدێرن نەدەگەیشت و هەتا کۆتایی جەنگی ئێران و عێراق واتە کۆتاییەکانی شەستەکانی هەتاوی بەشێک لە کەڵەشارەکان ڕووبەڕووی پەراوێزنشینی و هەژاری و کەمایەتی ئیمکانات و چینایەتی بوونەوە و ژیانی چینایەتی تەواو هەستی پێدەکرا. شیعە و سوننە، تورک و کورد. لە سەردەمی حەمەڕەزای پەهلەویدا سیستەمی حکوومەت لەسەر جۆرێک ئایدۆلۆژیای نەتەوەخوازی ئێرانی دامەزرابوو، هەر بۆیە ناکۆکی و ناتەبایی ئایینی زۆر خۆی نیشان نەدەدا. حەمەڕەزا شا لە هەندێک لە وتاردانەکانیدا خۆی بە شای شیعەکانی ناوچەکە ناودەبرد، بەڵام ئەم قسانە تەنها ئامرازێک بوون بۆ ئەوەی سیاسەتە خوازراوەکانی خۆیی لە ناوچەکەدا پێ بپێکێت. بێشک کۆمەک و هاوکاری چاکیشی بۆ دامەزراندن و بەهێزکردنی بزوتنەوەی ئەمەل لە باشوری لوبنان نارد و چەندین بابەتی دیکەی لەو جۆرە کرد. محەمەد ڕەزا شا درێژەی بەو ڕێبازە دا کە ڕەزا شای باوکی دەستی پێکردبوو. ئەو ئایدۆلۆژیا ناسیۆنالیزمەی ئەوان لەسەر بنەمای ڕابردووی مێژوویی ئێران و پاشای گەورەی ئێرانی کۆن واتە کۆرشی هەخامەنی بوو، هەوڵی دەدا ڕابردووی مێژوویی ئێران زیندوو بکاتەوە و ئێران لەناو وڵاتاندا گەورە و مەزن پیشان بدات. ئایین تێکهەڵکێشی نەریت و ژیان بوو، ئامرازێک بۆ دەسەڵاتنوێنی نەبوو. ئەوەی گرنگ بوو ئێرانێتی بوو. ئەگەر نەڵێم ناسیۆنالیزمی ئێران لەم ماوەدا دروست بووە، بەڵام بە بوێرییەوە دەتوانم بڵێم لەم ماوەدا ناسیۆنالیزمی ئێران زۆر بەهێز بوو. جەختکردنەوە لەسەر نیژادی ئاریایی وەک نیژادی باڵا و زمانی فارسی وەک زمانی هەموو ئێران، پشتگوێخستن و سەرکوتکردنی ئێتنیک و نەتەوەکانی دیکە، داب و نەریت و زمانەکانیان، لەو ڕێوشوێنانە بوو کە بۆ ئەم مەبەستە گیرانە بەر. لە سەردەمی محەمەد ڕەزا شادا سیستمی حکوومەت لە ژێر کاریگەری ئایینی فەرمی بوو، لە ناوەندە ئایینییەکان و حەوزە ئایینییەکاندا، بە تایبەت لە نێوان شیعە و سوننە، ناکۆکییەکانی نێوان ئەو دوو ئایینزایە وەک ئاگری ژێر خۆڵەمێش بوون کە ئەمە دوای ئینقلابی ئیسلامی زیاتر بڵێسەی سەند. دیارە شا هەر بۆخۆشی بیروباوەڕی ئایینی هەبوو، باوەڕی بە یارمەتییە سروشتییەکان هەبووە. تا ئەو ڕادەی کە دەگێڕنەوە لەو بڕوایەدا بوو کە لە ڕووداوێکی ئاسمانیدا ئیمامی هەشتەم فریای کەوتووە. لە دوای ئینقلابی ساڵی 1357 ی هەتاوی ناکۆکییەکان زیاتر گڕیان گرت و گرینگترین لایەنەکەشی پرسی شیعە و سوننە بوو کە بە هەندێ گۆڕانکاری وەکوو گەڕانەوە بۆ ئایدیالەکانی ئایینزای فەرمی دەرکەوت. ڕەنگە ئەگەر بە تێڕوانینێکی مێژووییەوە حوکمڕانی شیعە لە ئێراندا لێک بدەینەوە، دەگەینە ئەو خاڵەی کە شێوازی حوکمڕانی کۆماری ئیسلامی لە ڕووی کەڵک وەرگرتن لە ئایین و ئایینزای شیعە لە حوکمڕانیدا هاوشێوەی سەردەمی سەفەوی و تا ڕاددەیەک سەردەمی قاجارە. پێش ئینقلاب ئەگەر وەها جیاوازییەک هەبوایە ئەوە لە نێوان چینی ڕۆحانیان و چینی ئایینپەروەردا بوو خەڵک ژیانی خۆیانیان دەکرد. سەرەڕای هەموو جیاوازییە فەرهەنگی و ئایینییەکان، شیعە و سوننە ژن و ژنخوازییان هەبوو، هاموشۆی یەکتریان دەکرد و ئەم کۆبوونەوە و پێکەوەبوونانەیان جیاوازییە ئایینییەکانی لەبیر دەبردنەوە یان کاڵی دەکردەوە. ئەوانەی ئەزموونی ژیان لە ناوچە سوننەنشینەکانیان هەیە، ئەم شێوازی پێکەوەژیانەیان لە نزیکەوە بینیوە و بە ئەزموونیان کردووە. بەڵام سیستمی حوکمڕانی کۆماری ئیسلامی هەڵگری ئایدۆلیۆژیای ئیسلامی شیعە بوو، هەر بەم شێوە ڕوانینە خەڵکی دابەش دەکرد. بە واتایەکی تر ئایدۆلۆژیای نەتەوەسازی پەهلەوی کە جەختی لەسەر نیژادی ئاری و زمانی فارسی دەکردەوە، لە سەردەمی کۆماری ئیسلامیدا گۆڕا بۆ جەختکردنەوە لە زمانی فارسی و شیعەگەری و دروشمەکانی ئەمانە بوون، یەکسانی، برایەتی و موسڵمانێتی. بەڵام بە کردەوە سوننە هەرگیز مافی ئەوەی نییە ببێتە سەرۆک کۆمار یان ڕێبەر و هەتا ئەمڕۆش سوننە تەنانەت پۆستی وەزیر و پارێزگاریشی پێنەدراوە. ئەوەی لە هەردوو سیستمەکەدا هاوبەش بوو گرینگی نەدان بوو یان باشتر بڵێین پشتگوێخستنی ئێتنیک و نەتەوەکانی دیکە و. تەنانەت هەوڵدان بۆ تواندنەوە و ئاسمیلەکردنیان لە ناو شوناسی فارسی بوو. دوای ئەوەش پڕۆژەکە فۆرمێکی تەواوتری بەخۆوە گرت و ئاوای لێهات، ئوممەی موسوڵمانی فارسی زمان. واتە یەک نەتەوە و یەک زمان بوونی هەیە، ئێرانی و زمانی فارسی کە زمانەکانی دیکە زیاتر زاراوەی ناوچەیین. هەموو ئەم حاڵەتانە وتە و سیاسەت و پلانە کارگێڕییەکانیان وەدرۆ دەخستەوە. لە ڕاستیدا کۆماری ئیسلامی بە شێوەی جۆراوجۆر لە زۆربەی بوارە فەرهەنگییەکانی وەکوو بواری ئایینی، زمانەوانی، یاسایی و هتد، میکانیزمی جیاکارانە و سازوکاری دووچاوەکی گرتۆتە بەر و هەوڵی داوە بارودۆخەکە بە ڕەوا و ئاسایی پیشان بداتەوە. پێش ئینقلاب لە ڕۆژی عاشوورادا تورکەکان سنگیان دەکوتا و زۆرێک لە کوردەکان ئەگەر سنگیشیان نەدەکوتا لەبەر ڕێزی عاشوورا لە هەردوو لای شەقامەکە دەوەستان. لە عاشوورادا کورد و بە تایبەت ژنان بە ڕۆژوو دەبوون. پوورەکانم لە نەغەدە دەژیان. زۆر جار لە ڕۆژانی نۆ و دەی مانگی موحەڕەم واتە تاسوعا و عاشوورا بە ڕۆژوو دەبوون و هەتا ئێستاش ئەم نەریتە لە ناو دانیشتووانی ناوچەکەدا بەردەوامە. هەموو ئەم حاڵەتانەی کە باس کران دەری دەخات کە پەیڕەوانی ئەو دوو ئایینزایە تا چەندە لە ناو خۆیاندا ڕێزیان لە یەکتر دەگرت و هاوپشتییەکی تەکووزی کۆمەڵایەتییان بۆ یەکتر هەبوو، ئەمە هەڵقوڵاو و پیشاندەری ئەو ڕێژەی گەراییە فەرهەنگییە بوو کە ڕەگ و ڕیشەی لە مێژوو و نەریتی ناوچەکەدا داکوتاوە. ئەم ناوچە هەر لە مێژە و لە هەموو قۆناغە مێژووییەکاندا شوێنی نیشتەجێبوونی گەلان و پەیڕەوانی ئایین و ئایینزا جۆراوجۆرەکانی وەکوو جوولەکە و مەسیحی و زەردەشتی و موسوڵمان بووە. ڕێبازە عیرفانییە جیاوازەکان لەم ناوچەدا ژیاون. جگە لە زمانی کوردی و تورکی، زمانی سریانی و عیبریش لەم ناوچەدا قسەی پێکراوە. لە دوای ئینقلابی ئیسلامی پەیوەندی نێوان کورد و تورک گۆڕانی بەسەردا هات. هەندێک لە تورکەکان زیاتر بە لای ئاییندا شکانەوە و پاڵیان دا بە کۆماری ئیسلامییەوە و بەشێک لە کوردەکانیش ڕادیکاڵتر و ناسیۆنالیستتر بوون. بەر لە ئینقلاب لە نێوان ئەو دوو گرووپە گەورە بۆشاییەکی قووڵ لە ئارادا نەبوو. ناکۆکی هەبوو، بەڵام بە جۆرێک نەبوو کە بزوێنەری دژایەتی و ناتەبایی بێ و خەڵک بە لێبووردەیی و ئاشتییەوە پێکەوە دەژیان. پەراوێز. ئەو بۆشایی دوای ئینقلاب دروست بوو، دەرەنجامی ڕاستەوخۆی سیاسەتەکانی حکوومەت بوو. هەندێک لە کوردەکان هۆگری ناسیۆنالیستیان هەبوو، کۆمەڵێک لە تورکەکانیش جۆرێک لە نارسیزمیان بۆ ئایدیالەکانی شیعایەتی و کەمێکیش ئیتنیک خوازی هەبوو. ئەم جیاوازییانە هیچ هەلێکیان بۆ سەرهەڵدان نەبوو، سیستمی شاهەنشاهی نەیدەویست پەرەی پێ بدات. ئێستا زۆرێک لە خەڵکانی ناوچەکەمان پێیان وایە کە سیستمی ئیسلامی بە دووبەرەکینانەوە لە نێوان کورد و تورک و شیعە و سوننە گڕی لە خەرمانی پێکەوەژیان و ئاشتەوایی نێوان ئەم دوو گەلە لە ناوچەکەدا بەرداوە و ئامانجیشی ئەوە بوو کە نەهێڵێ دەسەڵاتی ئێتنیکی لەدژی خۆی پێک بێ و گەشە بکات. لە ناو ئەو ئیتنیکییانەدا کورد کە هەمیشە بە سەربەخۆییخوازی و ئازادیخوازی تۆمەتبار کراوە، هەڕەشە بۆ سەر ڕژیم بووە کە دووبەرەکی نانەوە هەلی وەدیهاتنی وەها دەسەڵاتێکی لە ئیتنیکەکان زەوت دەکرد. دواتر شەڕ و گرژیەکانی نەغەدە و ئەوەی ڕوویداوە بە تێر و تەسەلی شی دەکەینەوە. دەق. ئەگەر پڕۆژەی مۆدرنیزاسیۆنی شا بەردەوام بوایە، ڕەنگە ژێرخانی حکوومەت و خۆشگوزەرانی کۆمەڵایەتی زۆر زووتر بگەیشتایەتە شارە بچووکەکان و نەوەی منیش زۆرتر مۆدێرنیتەی بناسیبایە. هەڵبەت با ئەو ڕاستییە لەبیر نەکەین کە پێکهاتە و فەرهەنگی نەریتی، یان ئەو سیستمە کۆمەڵایەتییەی کە ئەوسا لە گۆڕێدا بوو، چاوی بە گۆڕانکاری و پێشکەوتنەکان هەڵنەدەهات و بەربەستی بەردەم وەرچەرخانەکان بوون. ڕەگەز و عورف و داب و نەریت و پێگەی ژن لەو پرسانە بوون کە خەڵک هەروا بە سادەیی گۆڕانکارییەکانی پەیوەست بەمانەی قبووڵ نەدەکرد و ملکەچی مۆدێرنیتە و شێوازی ژیانی ڕۆژاوایی نەدەبوون. ئێستاش ڕوانگەی دەمارگرژانەی هەندێک لە پیاوان سەبارەت بە ژنانم لەبیرە. بەشێک لە ڕەوتە ڕادیکاڵەکان لە فەرهەنگی نەریتیدا دوای ئەوەی سەریان هەڵدا کە پیاوان نیگەرانی گۆڕانی فەرهەنگ و پەیوەندییە کۆمەڵایەتییەکان بوون. پێدەچوو ئەوان پێیان وابووە کە ئەو ڕەوتە کۆمەڵایەتییانە دەرەنجامی مۆدێرنیزاسیۆنن و ڕۆژێک دێ کە ئەم مۆدیرنیزاسیۆنە پێکهاتە نەریتییەکانیان هەڵدەپێچێ و تەکووزییەکەیان هەڵدەوەشێنێتەوە. هەر بۆیە دژی گۆڕانکاری ڕاوەستان. هەڵبەت ئەم خۆڕاگری و دژایەتی نواندنە هەرگیز بە هیچ کوێ نەگەیی و تەنیا ڕەوتی گۆڕانکارییەکەی خاوتر کردەوە. مێژوو سەلماندوویەتی کە کۆمەڵگا بە هۆی چالاکی و مەلەوەربوونیەوە ڕێگە بۆ هەر چەشنە گۆڕانکارییەک خۆش دەکا، جا بە هەر شێوەیەک بێ. تەنانەت ئەگەر خێرایەکەشی کەم بێت. ساڵەهای ساڵ لە دوای گۆڕانکاری و وەرچەرخانەکان، هێشتا هێڵە سنوورییەکانی ئێران و هەندێ ناوچەی وەکوو کوردستان بە دەست کێشە ئابووری و کۆمەڵایەتی و سیاسییەکانەوە دەناڵێنن و ئەو پێشکەوتنی شارنشینی و خۆشگوزەرانییە کۆمەڵایەتییەی کە لە پێتەخت و گەورە شارە ناوەندییەکاندا هەیە، ناوچە ئیتنیکەکانی دیکە لێی بێبەشن. ئەمە تەنیا هەڵاواردن و سەپاندنی نایەکسانی لە کوردستان بەراورد بە ناوچەکانی دیکەیە و هیچی تر. حکوومەت بەم میکانیزمە لاوازکەرانەی خۆی هەوڵی داوە ئەم هەرێمە لەو دۆخەدا بهێڵێتەوە کە ئەمڕۆکە دەیبینین. هۆکارە ئاشکراکەشی ئەوەیە کە کۆماری ئیسلامی هەمیشە کوردی وەک هەڕەشەیەک لە قەڵەم داوە و لە دەستەڵاتداربوون و پێشینەی سەربەخۆییخوازییان تۆقاوە. بیرەوەرییەکانی سەردەمی منداڵیم. ڕەنگە نووسینی ئەم ژیاننامە چاوخشاندنێک بێت بە ژیانی خۆمدا. پێداچوونەوەیەک بە ڕۆژگارەکان و مرۆڤەکان و هەموو ئەوانەی بەسەرمدا هاتووە. تاڵ و شیرین، پێکەنین و خەمناکی. لە هەڕەتی گەورەساڵیدا لێکدانەوەی تافی منداڵی ئەستەمە. وەک ئەوە وایە ببی بە کرێکارێکی کانگا و مێشکت بپشکنی و یادەوەرییەکان بدۆزیتەوە. لەم کانگایەدا ڕەنگە هەموو شتێک ببێ، ڕەنگە زۆر پێبکەنی، زۆر بگری و لە هەڵکڕاندنی مێشکت و گەڕان بەدوای ڕابردووتدا بە چەندین خۆشی و ناخۆشیدا تێپەڕی. بەڵام پێم وایە بایخی ئەوەی هەیە کە هەندێک جار تەنانەت بەرەوڕووی تاڵییەکان ببیتەوە و توند خۆت لە باوەش بگریت. مرۆڤ دەبێ بەر لە هەموو کەس بتوانێ قسە لەگەڵ خۆیدا بکا و زۆر شت چارەسەر بکات. منیش ئەم کارە چەتوونەم کردووە و دەڵێم ئەم میوانییە ئازاریشی هەیە، بەڵام وەک وتم بایخیشی هەیە. خوڵقتان دەکەم بۆ گەڕانەوە بۆ سەردەمی منداڵیتان. ڕەنگە باشتر وابێ هەمووان بانگێشت بکەم بۆ ئەم کارە سەختە کە بۆ ئەمڕۆ و سبەینێتان بەسوودە. چاوخشاندن بە تافی منداڵی چاوخشاندنەوەیەکی جیاواز بە ژیانە. لە پەنجاکانی هەتاویدا ئەو خۆشگوزەرانییەی کە لە ئەنجامی شارنشینییەوە هاتبووە ئاراوە، بەو جۆرە کە لە شارە گەورەکاندا دەبینرا، هێشتا نەگەیشتووە شارە پەراوێز و سنوورییەکانی کوردستان. بەڵام بەو حاڵەشەوە لە چاو هاوتەمەنەکانم لە شارێکی بچووکی وەکوو نەغەدە تا ڕاددەیەک ژیانێکی خۆشترم بەسەر دەبرد. چەند ساڵ دواتر کە ڕووداوە سیاسییەکان کاریگەری لەسەر ژیانمان دانا، خەفەتی ڕۆژە خۆشەکانی جارانم دەخوارد. لە نەغەدە بەر لە ئینقلابی ئیسلامی واتە دوا ساڵانی دەسەڵاتی پەهلەوی باوکم خەریکی کاری سێوداری بوو. پێشتر باسی ئەم بابەتەم کرد و ڕوونم کردەوە کە باری ئابووریمان تا ڕاددەیەک باش بوو. هیچ یادگارییەکی ڕوونم لەو ڕۆژانە نییە و زۆربەی ئەوانەی دەیگێڕمەوە لەسەر بنەمای ئەو قسانەیە وا بۆیان باس کردووم. ئەوسا تازە خانوومان کڕیبوو. باوکم بەهۆی کارەکەیەوە بەردەوام سەفەری دەکرد و دەرەنجامی ئەو سەفەرانەش جلوبەرگ و یاری جۆراوجۆر بۆ ئێمە بوو کە لەو کاتەدا کەم وا هەڵدەکەوت لە نەغەدە منداڵان یاریان هەبێت. باوکم کوتاڵی بۆ پوورەکانم و دایکم دەکڕی کە ئەوانیش بەو کوتاڵانە جلوبەرگی جوانی کوردیان دەدووری. باوک بەم شێوە نەبوونی هەفتانەی لە ناو ماڵدا قەرەبوو دەکردەوە و ئێمەش دەمانزانی کە باوکم بە دەستی پڕەوە دێتەوە و چەند ڕۆژێکیش لە ناوماندا دەمێنێتەوە. سەفەرەکانی باوکم بۆ مازەندەران و گیلان زۆر خۆش بوون، چونکە میوەی وای دەهێناوە کە لە ناوچەکەی خۆماندا نەدەچێندرا یان لە بازاڕی شارەکەماندا نەبوون. بێنە بەرچاوت لە شارێکدا دەژی کە تەنجین و پرتەقاڵ و مۆزی تێدا نەدۆزرێتەوە. هەر کەسێک ئەم میوانەی دەستکەوتبا نیشانی هاوڕێیانی دەدا بۆ ئەوەی خۆی پێوە بنوێنێ و بڵێ باوکم ئەمانەی وەک یادگاری بۆمان هێناوەتەوە. من لای ڕەفیقەکانم خۆمم بادەدا و بۆ خۆم جیهانێکم هەبوو. بەداخەوە دەبێ ئەوەتان لێ نەشارمەوە میوەکانم پیشانی منداڵەکان نەدا. لە ماڵەوە دەمخوارد و پێستەکەم پیشان دەدان. دەزانم ڕەفتارێکی باش نەبوو، بەڵام من منداڵ بووم و هەڵەکەم لێ وەشاوەتەوە کە هەموومان کەم تا زۆر هەڵەمان ئەزموون کردووە. دیارییەکانی باوکم جگە لە دڵخۆشکردنمان ڕۆڵێکی گرینگی دیکەشیان هەبوو. دەرکەوتەکانی شارنشینی مۆدێرنیشمان دەبینی. لەگەڵ تێپەڕبوونی زەمەن ئەم سەفەرانە شێوازی ژیانی لە شارە بچووکەکانی وەکوو نەغەدەی گۆڕی. کەسانێکی وەکوو باوکم ڕۆڵێکی بەرچاویان لە هێنانی مۆدێرنیتە بۆ شارە بچووکەکانی ئێراندا هەبوو. ڕادیۆ، واکمەن و ئامێرە ئەلێکترۆنییەکان و هتد لەلایەن ئەم کەسانەوە دەهاتنەوە ناو شارە بچووکەکانەوە. هاتنی ئەم کەرەستانە گۆڕانکارییەکی گرنگ بوو کە بێگومان کاریگەرییەکی درێژخایەنتری. لەسەر جل و بەرگ و خواردەمەنییەکان دانا و زۆر شتی لە ژیانی خەڵکدا گۆڕی. هەر لە جلوبەرگەکانەوە بگرە هەتا دەگاتە جۆری کات بەسەر بردن و خواردن و زۆر شتی تر کە ناتوانین هەروا بە ئاسانی قسەی لەسەر بکەین و ناشتوانین لە چەند وشەدا بڵێین چاک بوون یان خراپ. باخچەی ساوایان شا و شاژن لە کوردستان. تەمەنم کەمتر لە پێنج ساڵ بوو کە منیان بردە باخچەی ساوایان. ساڵی 1356 هەتاوی بوو یەکەم منداڵی ماڵەوە بووم کە نێردرامە باخچەی ساوایان. شارەکەمان تەنها یەک باخچەی ساوایانی هەبوو، تورک و کورد منداڵەکانیان دەناردە ئەو باخچەی ساوایانە کە لە نزیک مزگەوتی گەورەی ئەهلی سوننە بوو کە دەکەوێتە گەڕەکی فەرهەنگیانی ئێستا. تەمەنی ئەم دیاردە لە ئێران هێشتا لە دوو دەیە زیاتر تێنەپەڕیبوو، بۆ هەموان بێ بەرامبەر بوو، بەڵام زۆر قەرەباڵغ نەبوو. بارودۆخەکە وەکو ئێستا نەبوو کە چەند هەزار باخچەی ساوایان لە سەرتاسەری ئێران بە وەرگرتنی پارە کار دەکەن و خێزانەکان پێشوازییان لێ دەکەن. هەندێک جار لە خۆمم دەپرسی باشە بۆچی خوشکەکانمیان نەدەنارد بۆ باخچەی ساوایان؟ ڕەنگە لە سەردەمی خوشکە گەورەکەمدا باخچەی ساوایان نەبووە، بەڵام خۆ حەبیبەی ئامۆزاشم کە هاوتەمەنی من بوو ئەویش نەچۆتە باخچەی ساوایان. ئێستا کە بە وردییەوە کۆمەڵگای نەریتی ئەو ڕۆژگارە هەڵدەسەنگێنم، دەبینم ڕەنگە هۆکارەکەی لەبەر ئەوە بووبێ کە ئەوان کچ بوون و ناچار بوون لای دایکیان بمێننەوە، ئێمە کوڕ بووین و ڕەنگە ویستوویانە لە هاروهاجی ئێمە ڕزگاریان بێت. ئیتر نازانم چ ڕاددەیەک ئەم وەڵامە دەتوانێ ڕاست بێ، چونکە لە باخچەی ساوایان کچانیش هەبوون، بەڵام زۆربەمان کوڕ بووین. ڕەنگە هۆکارێکی دیکە ئەوە بێ کە لەو ڕۆژگارانەدا خانەوادە پلە بەرزەکان و لە چینێکی کۆمەڵایەتی دیاریکراوەوە کچەکانیان دەناردە باخچەی ساوایان. هەڵبەتە پوورە مریەم لە ناردنی من بۆ باخچەی ساوایان ڕۆڵێکی گرنگی هەبوو، ئەو ماڵەوەی ڕازی کرد کە بمنێرنە باخچەی ساوایان. وەک پێشتریش وتم ئەو لە چاو ژنانی دیکەی خێزانەکەمان شاری تر بوو، ڕوانگەی مۆدێرنی هەبوو. لە نێوان ساڵانی 51 بۆ 55 ی هەتاوی شا و شاژن سەردانی ناوچە کوردستانییەکانیان کردووە. وەک دەزانین شابانوو هاتە مەهاباد. لەم سەفەرەدا یەکەمین نەخۆشخانەی گولەکان و بەردی بناغەی چەندین پرۆژەی بچووک و مامناوەندی ناوچەیی لە ورمێ و مەهاباد دانا و هەروەها سەردانی نەغەدە و پیرانشار و شارەکانی دیکەشی کرد. هەر ئەم ساڵانە بوو کە نەغەدە بوو بە خاوەنی سینەما و هاتنی تەلەڤیزیۆن بۆ ئەو شارە یەکێک لە وەرچەرخانە گرنگەکانی ئەو سەردەمە بوو. ئاهەنگە ناوچەییەکان گەشەیان کرد و تەنانەت لە بیرمە کە بەهۆی فەزای فرە فەرهەنگی شارەکەوە ئاهەنگی نەورۆز زۆر شکۆمەندانە بەڕێوە دەچوو. ئێمەی منداڵان لە گۆڕەپانی شارەکەدا بە هێلکەی ڕەنگاوڕەنگ یاری و هێلکەشکێنیمان دەکرد و باخچەی ساوایان هەر بەم گۆڕانکارییانەوە هاتە نەغەدە و جیهانی دەروونی هەندێک لە منداڵانی گۆڕی کە خۆشم یەکیانم. لە یادەوەرییەکانی ئەم سەردەمەدا دایکم بوونێکی تۆختر و بەهێزتری هەیە و ڕەنگە بەهۆی ڕەفتارە ئارام و میهرەبانەکەیەوە زۆر شت لە یادەوەریمدا ماوەتەوە. من لەگەڵ عەلی چوومە باخچەی ساوایان. دایکی عەلی ئامۆزای دایکم و باوکیشی واتە مامە قادر ئامۆزای باوکم بوو. هەموو ڕۆژێک یەکێک لە دایکەکان دەمانیان بردە باخچەی ساوایان. لەسەر کۆڵانەکە چاویان بە یەکتر دەکەوت و دەیانگوت، ئامۆزا چۆنی؟ هەتا ئەوان سڵاویان لێک دەکرد و لە یەکتریان دەپرسی کە لە دوێنێوە هەتا ئەمڕۆ چی ڕوویداوە، من و عەلی دەستی یەکترمان دەگرت و وردە وردە دەچووینە باخچەی ساوایان. باخچەی ساوایان لە نزیک ماڵەکەمان بوو، لە گەڕەکی فەرهەنگیان و بەرامبەر ماڵی قوڵیخانی بۆزجلو کە یەکێک لە ئاغاکانی نەغەدە بوو. هاوڕێیان باخچەی ساوایان بە مانای مەهدی کودەکە کە ئێمە لێرە لە موکریان بە مەهدی کودەک بێژەی دەکەین. کە دەچووینە ناو حەوشەکە دوای ماوەیەکی کەم ڕیزمان دەبەست، لەسەر هێڵێکی کێشراو ڕادەوەستاین و سروودی شاهەنشاهیمان دەوتەوە، پاشان پێکەوە یاریمان دەکرد، کوڕ و کچ ڕێک و پێک و تەکووز دەستی یەکترمان دەگرت و شێعری یاریی عەموو زەنجیربافمان دەوتەوە. زۆربەی یارییەکان بەستە و گۆرانی فۆلکۆلۆر و ناوچەیی ئێران بوون کە لە شارێکەوە بۆ شارێکی دیکە جیاوازییان هەبوو. دوای سەردەمی باڵادەستی میدیای وەکو تەلەفزیۆن لێکچوونەکان زیاتر بوون، بەڵام گێڕانەوە ناوچەییەکان بەپێی جوگرافیا و هەرێم و شێوازی ژیان و بژێوی ژیان جیاوازییەکی گشتی و بچووکیان هەیە. ڕەنگە هەر لە توێکڵدا هاوشێوە بن و کاکڵ و ناوەڕۆکەکەیان تەواو جیاواز بووبێت. پەراوێز، وێنەیەک لە لاپەڕەی 188 دانراوە. بە نێوی باخچەی ساوایانی سەردەمی شا، سەرەتاکانی دەیەی پەنجای هەتاوی. دەق. ئێمەی منداڵانی کورد یەک وشەی فارسیمان نەدەزانی، بەڵام ناچار بووین بەم زمانە سروود بڵێینەوە. باخچەی ساوایان لە فێربوونی زمانی فارسی کاریگەر بوو. هەر بۆیەش کە چووینە قوتابخانە لە پێش ئەو منداڵانە بووین وا خولی باخچەی ساوایانیان نەبینیبوو. زۆر منداڵم بینی کە کاتێک چوونە پۆلی یەکەم هەتا چەند مانگێک لە هیچ تێنەدەگەیشتن. مامۆستا پێشتر بە زمانی فارسی وانەی دەوتەوە و پرسیاری دەکرد و ئەمەش ئەشکەنجەیەکی قورس بوو بۆیان. هەندێک جار دەگریان چونکە نەیاندەتوانی لە قسەکانی مامۆستا تێبگەن و بە زمانی فارسی وەڵام بدەنەوە. ئەمە تەواو سروشتی بوو. هەموومان لە کووچە و کۆڵان و لە ماڵەوە بە زمانی کوردی و تورکی قسەمان دەکرد و هەر وشەیەک کە لە شار و ماڵەوە بیستبوومان بەم دوو زمانە بوو. جۆری خوێندن لە باخچەکەمان لە سیستمی فەڕەنسی وەرگیرابوو. فەزاکە پڕ بوو لە وێنەی گەورەی شا و شاژن و شازادەی جێنشین و منداڵەکانی دیکەیان. هەروەها کۆمەڵێ وێنەی شا لە کاتی یاریکردن لەگەڵ منداڵەکانی هەڵواسرابوو، بۆ نموونە لە یەکێک لەوانەدا شا لەگەڵ شازادەی جێنشین یاری تۆپێنی دەکرد یان پاسکەی سواری دەکرد. ئەم وێنانە تەنها بۆ ڕازاندنەوە نەبوون و ئیلهام بەخشی جۆرێک لە شێوازی ژیان بوون. تەنانەت وێنەکانی ناو کتێبەکانیشمان هەر بەو شێوە بوون. بە سەیرکردنی ئەم وێنانە بۆمان دەردەکەوت کە دایک و باوکمان هەرگیز یاریان لەگەڵ نەکردووین. نەک هەر ئەوان ئێمە هەرگیز لەگەڵ خوشک و براکانیشمان یاریمان نەکردبوو. ئەوان یاری تۆپێنیان دەکرد و ئێمەش تۆپمان نەبوو. ساڵانێک تێپەڕی هەتا تۆپە پلاستیکییەکان ڕێیان هاوردە کۆڵانەکانی ئێمە. جلوبەرگەکانیشیان لەگەڵ جلوبەرگی ئێمە فەرقی دەکرد و هەموو ئەو شتانەی لە وێنەکاندا دەمانبینی بۆ ئێمە تازە بوو. جلوبەرگی یەکپۆشیمان هەبوو، بلوز و تەنورە بۆ کچان، قات و پانتۆڵ بۆ کوڕان. مامۆستاکانیش زۆر تەڕپۆش و گەنج بوون، جلەکانیان ئوتوکراو و پاپیۆن لە ملیاندا بوو، تەنوری کورتیان لە پێ دەکرد و لاچیان لە نینۆکە درێژەکانیان دەدا. لە باخچەی ساوایاندا بوو کە بۆ یەکەمجار تامی خواردنە بەستەبەندیکراوەکانمان کرد، شیری پاکەتی سێگۆشە، پەنیری پەنگوەن، نانی بیانی و هتد. ئەم جیاوازییانە لە ساتەوەختی چوونە ناو قوتابخانە هەتا ساتەوەختی هاتنە دەرەوەمان سەرنجی ڕادەکێشێ. پاشان لەگەڵماندا دەهاتە دنیای دەرەوە. هەر کەسێک ئەم پلانەی داڕشتبوو زۆر باش زانیویەتی کە بۆ گۆڕانکارییەکانی داهاتوو دەبێ مرۆڤەکان لە منداڵییەوە ئامادە بکرێن و شێوازی ژیانیشیان بگۆڕدرێت. جیهانی شیک و شیرینی باخچەی ساوایان زۆر زوو کۆتایی پێدەهات. دەهاتینە دەرەوە و دەکەوتینەوە ناو ژیانی نەریتی و هەمان جلوبەرگ و خواردن و کەلوپەلی ناوماڵ. وەک بڵێی مەودای نێوان ئەو ژیانە ئادیالەی کە باخچەی ساوایان بۆی دروست کردبووین و ژیانی ڕاستەقینە تەنها دەرگایەک بوو هیچی دیکە. ئەو بینا جوانە سەقف شیروانییە بەو مۆزایکە بریقەدارانەوە تەواو دەبوو، فڕێ دەدراینەوە ناو ئەو کوچە قوڕاوییەی کە خەڵکەکەی بە زمانی کوردی و تورکی ئاخافتنیان دەکرد، جلوبەرگی کوردی و پانتۆڵ و تەنووری گەورەی فشیان لەبەر دەکرد، لەناو کۆڵانەکاندا داشقەچیان بە گوێدرێژەکانیانەوە بە تورکی و کوردی هاواریان دەکرد، سەوزی! سەوزی تازە! دیسان یارەکانمان بوونەوە بە لیلی و حەوت بەردێن و قەرێ قەرێ بۆ ئەوەی کات بەسەر بەرین و بیر لە تۆپێن و وێنەکانی ناو کتێب و دیواری باخچەی ساوایان نەکەینەوە. حوکمڕانی بە قوتووی جادوویی. باخچەی ساوایان دەروازەیەک بوو بۆ ڕۆیشتنم بۆ ناو جیهانی مۆدێرن. هەر لەوێ بوو کە تەلەفزیۆنم بینی و عاشقی بووم. ئەوەندە هۆگری تەلەڤزیۆن بووم کە شەوانە لە خەونەکانمدا دەمبینی کە خۆشەویستە ئازیزەکەم قەدەم ڕەنجەی کردووە و هاتووەتە ماڵەکەمان. ئێمەی منداڵانی ئەو سەردەمە جیهانێکی سنووردار و سەرگەرمی کەممان هەبوو. ئاسایی بوو کە ئێمە عاشقی ئەم قوتووە سێحراوییە بین و بمانەوێ بۆ هەمیشە لامان بمێنێتەوە. لەو جیهانە سنووردارەی کە بە ئەزموونمان دەکرد، تەلەفزیۆن ڕێگەیەک بوو بۆ تێپەڕاندنی هەموو سنووردارییە ڕاستەقینەکانی دەوروبەرمان. ژیان بە شێوەیەک پیشانی دەداین کە لە ژینگەی دەوروبەرماندا شتی وا نەبوو، بە کورتی و پوختی دەتوانین بڵێین ئەو شاشە بچووکە. بۆ ئێمە جیهانێکی گەورە بوو. ژیانی بە شێوەیەک پیشان دەداین کە لە ژینگەی دەوروبەرماندا شتی وا نەبوو، بە کورتی و پوختی دەتوانین بڵێین ئەو شاشە بچووکە بۆ ئێمە جیهانێکی گەورە بوو. مامە حەمەدەمین ئامۆزای باوکم کە لە کاروانسەرا دەژیا، تەلەفزیۆنێکی گەورەی قاوەیی کڕیبوو، ڕەنگە ئەم ڕووداوە خەون و کەڵکەڵەکانی منی زیاتر کردبێ، بۆ ئەوەی بەردەوام داوای تەلەفزیۆنێک لە باوکم بکەم. بەڵێنی دابوو کە بۆم دەکڕێت، بەڵام هێشتا دەست و باڵی ئەوەندە کراوە نەبوو، دەبا هەموو ڕۆژێک وەڵامی ئەم پرسیارەم بداتەوە، کاکە تەلەفزیۆنت کڕی، ئەدی کەنجێ دەیکڕی؟ بە باوکمم دەوت کاکە. پەیتا پەیتا داوام دەکرد و هەتا دواجار ڕۆژی مەوعود هات و کۆمێدێکی گەورەی دار بە عەڕەبانەیەکەوە گەیشتە بەردەرگای ماڵەکەمان، گەیشتە بەردەرگای ماڵەکەمان کە بە ئینگلیزی و بە درشتی ئەم چەند پیتەی لەسەر هەڵکۆڵرابوو. RTE. لە خۆشیان پێم بە عەرز نەدەکەوت و بەردەوام سەرقاڵی ئەم تلیفزیۆنە دەبووم. ئەو کاتانەی کە باوکم لە ماڵەوە نەبوو و بەرنامەی منداڵان پەخش دەکرا، من حاکمی گەڕەک بووم. ئێواران دایکان لە کاتێکی دیاریکراودا منداڵەکانیان دەناردە ماڵی ئێمە بۆ ئەوەی سەیری تەلەفزیۆن بکەن. منیش پێشتر لە باخچەی ساوایاندا ئەم سیحرەم بینیبوو، دەمزانی منداڵانی دیکەش هۆگری دەبن. هەر بۆیە دەمتوانی حوکم بکەم و دەسەڵاتدار بم. من منداڵەکانم بە ڕیز دادەنا. کورتە باڵاکانم دەخستە پێشەوە و باڵا بەرزەکانم لە پشتیانەوە دادەنا. پاشان تەلەفزیۆنەکەم دادەگیرساند و وەکو فەرماندەیەکی سەربازی لە گۆشەیەکدا لە لێواری پەنجەرەکە یان لەسەر دەستەنوێنەکە دادەنیشتم بۆ ئەوەی هەمووان ببینم و ڕووماڵیان بکەم. تەنانەت وەکو مامۆستاکان شوڵێکم بەدەستەوە بوو، فەرمانم بە هەمووان دەدا کە دابنیشن. زوو زوو فەرمانم پێدەدان کە نەجوڵێنەوە، دەنگە دەنگ مەکەن و بە ئارەزووی خۆم دەنگەکەم زیاد یان کەم دەکردەوە. ئەگەر هاروهاجیان بکردایە تەلەفزیۆنەکەم دەکوژاندەوە. لە دەورم کۆدەبوونەوە و لێم دەپاڕانەوە و سوێندیان دەخوارد کە بێدەنگ دەبن بۆ ئەوەی تەلەفزیۆنەکەیان بۆ داگیرسێنمەوە. ئەوەش هیچ، پێم وابوو من خاوەنی هەموو کارتۆنەکانی جیهانم. لە تەنەسی تەکسیدۆوە هەتا دەگاتە پڵینگ پەمەیی و پینۆکیۆ، هەموویان هی منن. من مافی ئەوەم هەبوو فەرماندە بم. دوای بەرنامەی منداڵان بەرنامەی گەورەساڵان دەستی پێ دەکرد و ئەوە کۆتایی دەسەڵاتی من بوو. بەرنامەی موزیکی وەکو هایدە و مەهەستی و هتد، فیلمە سینەماییەکان و بەرنامەکانی تر بە کاری ئێمەی منداڵ نەدەهات و باوکم و هەندێک جار دراوسێ و هاوڕێکانی سەیری تەلەفزیۆنیان دەکرد و چێژیان لێ دەبینی. لەو ڕۆژگارانەدا شتێکی کۆمێدی ئەوە بوو کە نەنکم خۆشی لە تەلەفزیۆن نەدەهات. لە نەغەدە هاتنی تەلەفزیۆن بۆ ناو ماڵ وەکو یەکەم نمایشی فیلم لە سینەما بوو. هەندێ وێنە هەیە کە پیشانی دەدا سەرەتای نمایشکردنی فیلم لە سینەما، کاتێ خەڵک لەسەر پەردە بینیان کە شەمەندنەفەر خەریکە لێیان نزیک دەبێتەوە، هەستاون و ڕایان کردووە. دواتر هەمووان بەم ڕەفتارانە پێدەکەنین. ڕەنگە ئەو ڕۆژانە لە نەغەدە پێویستمان بە کامێرایەکی ڤیدیۆیی بووبێ بۆ ئەوەی کاردانەوەی خەڵک لە کاتی ڕووبەڕووبوونەوەیان لەگەڵ تەلەفزیۆن تۆمار بکەین. دەگوترێ لە ڕۆژانی یەکەمی تەلەفزیۆندا هەندێک لە ئافرەتان لە کاتی نانخواردندا پشتیان تێدەکرد بۆ ئەوەی کەسە نەناسیاوەکانی ناو ئەم قوتووە جادووییە نەیانبینن. لار دادەنیشتن و خواردنیان دەخوارد و ئێمەش دواتر بەم بەسەرهات و شەرمکردنەی ژنان پێدەکەنین. لە جیهانە سەدەکاندا کە بە بەهاگەلی وەکو شەرم و حەیا ڕازابووەوە، وایان دەزانی تەلەفزیۆن دەیانبینێ و چاودێری هەموو هەڵسوکەوتێکیان دەکات. کەواتە دەبێ وەکو لە بارودۆخەکانی تری ژیانیان لەبەردەم تەلەفزیۆن شەرم و حەیایان ببێت. ئەم ڕەفتار و خواردانیشتنە ڕەگ و ڕیشەی لە فەرهەنگی ڕەفتاری بەشێک لە ژنە کوردەکانی ناوچەکەدا داکوتاوە و منیش لە ڕەفتاری خاڵۆژنەکانم لەگەڵ باوکمدا ئەمەم دەبینی. تەنانەت پورە کولسوم کە لە دێدا دەژیا، لە کاتی خواردن و خواردنەوەدا لای باوکم یان مینە قازی خەزووریدا خوار دادەنیشت. ئەم هەستی حەیا و شەرمکردنە لەو ژنانەدا هێندە بە دەروونی و چەسپاو بوو کە بەشێک لە وجوودیان بوو، تەنانەت لای پیاوان کارە سادەکانی وەکوو خواردن یان خواردنەوەیان بە شەرمەوە ئەنجام دەدا. پوورەکانی دیکەم خەجیج، زێنەب و مریەم هیچ کامیان لەو ڕەفتارانەیان نەبوو. هەردووکیان لە لادێ بوون. بەڵام کولسوم زیاتر لە ژێر کاریگەری جوگرافیا و فەرهەنگی ناوچەی لاجاندا بوو و خدەی خەڵکی ئەوێی گرتبوو. جا چۆن دەکرا بۆ ئەم ژنانەی بسەلمێنن کە بنیادەمەکانی ناو ئەم قوتووە جادووییەوە کاتی خواردن و خواردنەوە لێتان ناڕوانن و بێشەرمییەکەیان نابینن کە بچنە لای ئەوانی تر شەیتانیتان بکەن. لەو دی پارچە تۆڕ و پەشمینەکان. ئەمڕۆ کە ئاوڕ لە ڕابردوو دەدەمەوە، دەبینم زۆر جار کەسێکی بەختەوەر بووم و خۆشەویستییە پاک و ڕاستەقینەکانم بە ئەزموون کردووە. ئەم هەستی بەختەوەرییە زۆر بە دەروونی و شەخسییە و بە بۆچوونی من هیچ پێوەندییەکی بە هەلومەرج و بارودۆخی ماددی مرۆڤەوە نییە. یەکەمین و درێژخایەنترین هەستی خۆشەویست بوونم لەلایەن ئامینی نەنکمەوە بە ئەزموون کرد. نەنکم هێندە بە دڵ خۆشی دەویستم کە ئەگەر لە ژیانمدا تووشی گیروگرفتێک ببم دەگەڕێمەوە بۆ ڕۆژانی منداڵیم و لە ژێر داوێنەکەیدا خۆم دەشارمەوە و لەو دیوی پارچە تۆڕ و حەریرەکانەوە بە نهێنییەوە سەیری دنیا دەکەم و ئارام دەبمەوە. ئەو شتەی کە هەمیشە لە منداڵیدا ئارامی دەکردمەوە. داوێنەکەی نەنکم بۆ هەتا هەتایە بۆ من ڕۆڵێکی ڕەمزی هەیە و هەرگیز لە بیرم ناچێتەوە. پێشتر پێم وتن ئەم ژنە سەرسوڕهێنەرە خەڵکی مەهاباد بوو، لەگەڵ هەموو ژنەکانی دەوروبەری خۆی فەرقی هەبوو. هێزێکی سەیری هەبوو، کاریگەری قسەکانی هەمووانی گوێڕایەڵی خۆی دەکرد. تەنانەت باوکمی کە کەسێکی کەللەڕەق بوو نەرم دەکردەوە. نەنێ ژنێکی باڵا بەرز و پتەو و خۆشپۆش بوو. هەوڵی نەدەدا جیاوازبوونەکەی نیشان بدا، بەڵام فەرقی لەگەڵ ئەوانی تر ئەوەندە ئاشکرا بوو کە هەستی پێ دەکرا. بەسەر جلە کوردییەکەیدا کەوایەکی لەبەر دەکرد کە هی ناوچەی موکریانە و پێی دەڵێن کۆڵوانە. نەنکم شێرە ژنێک بوو کە بە بڕوای من هەیمەنەیەکی دەگمەنی هەبوو. نەنکم چەند جارێک هاوسەرگیری کردبوو، هەر زوو هاوسەرەکەی لە دەست داوە و هەر خۆی شانی داوە بەر هەرەسی بەخێوکردنی منداڵەکانی. هەم ئەزموونی ژیان لە گوندی هەبوو، هەمیش دەیتوانی لەگەڵ ژیانی شاردا هەڵبکا و ڕووبەڕووی کێشەکانی ببێتەوە. توانایی و هەیمەنە و فەخامەتی نەنکم بە جۆرێک بوو کە دەچووە هەر کوێ بە باشترین و گونجاوترین شێوە لەگەڵی ڕادەهات و لە ڕێگەی ئەم خۆ گونجاندنەوە نەک تەنیا بۆ خۆی بەڵکو بۆ ئەوانی دیکە و خێزانەکەی ئاسایش و ئارامی دابین دەکرد. بزێو و هاروهاج بووم، جاری وابوو لەگەڵ باوکم تێک هەڵدەچووم. وەک شتێ ململانێیەکی نهێنی بۆ دەستەڵات لە نێوان من و باوکم لە ئارادا بوو. لەم شەڕ و تێکهەڵچوونەدا زۆر جار نەنکم لانی منی دەگرت و لەم ڕێگەوە دەمتوانی ئامانجەکانم بپێکم. نەنکم منی کرد بە کوڕێکی خورت و بەهێز کە ئەزقەزا لووسیش بووم و کەس بۆی نەبوو لە قسەمدا قسە بکات. بەسەرهاتی ئەم پشتگیرییانە و هەندێ جار نازکێشان و لووسکردنانە هەویرێکە ئاوێ زۆر دەبات. هاوین کە دادەهات نەوەکانی لە دەوری خۆی کۆ دەکردەوە و سفرە و خوانی بۆ ڕادەخستن و منی لە تەنیشت خۆی دادەنا و باشترین بەشی خواردنەکەی پێ دەدام. لەو ماوەی کە لە نەغەدە بووین، نەنکم هەر لە بەیانییەوە هەتا شەو من و حەبیبەی ئامۆزامی دەبردە گەڕان و بە کۆمەک و هاوکارییە داراییەکەی خۆی دەبووە هۆی ئەوەی بتوانم ئەو کتێب و گۆڤارانەی کە حەزم لێیە بیانکڕم. لە کاتی خەوتندا هەموو منداڵەکان لای ئەو پاڵ دەکەوتین و من دەبا پێم بکوتبایە چ حقایەتێک بگێڕێتەوە. چیڕۆکەکانیمان لەبەر کردبوو، بەڵام پێمان خۆش بوو جارێکی دیکە بۆمان بگێڕێتەوە. جاری وابوو ماندوو دەبوو دەیگوت چەنەم شل بوو. بەڵام من ناچارم دەکرد هەتا کۆتایی چیرۆکەکە بگێڕێتەوە. لەبەر ئەوەی نەیدەتوانی یان گەرەکی نەبوو نام پێ بڵێ درێژەی پێ دەدا و چیرۆکەکەی دەگێڕاوە. حەقایەتەکانی نەنکم. حەقایەتەکانی نەنکەکان جیهانێکی سەیر و سەمەرەیان هەیە. جگە لەو حەقایەت و گێڕانەوانەی کە پشتاوپشت گێڕدراونەتەوە و لە ڕۆحی نەنکەکاندا پارێزراون، لە ناخی حەقایەتەکانیانەوە دەتوانین خەم و ئازارەکانیان، دەرد و ڕەنجەکانیان ببیسین. چیرۆکی ئەو لاو و پیاوانەی کە ڕۆیشتوون و نەگەڕانەوە. گێڕانەوەی خۆشەویستییە بێ ئەنجامەکان و هتد. شەوانی منداڵیم بە حەقایەتەکانی ئەو بەسەر دەبرد. ئەو حەقایەتە زارەکییانەی کە پشتاو پشت بۆ نەوەکانی داهاتوو دەگوازرانەوە و دوای تێپەڕبوون بەسەر چەندین کەسدا گەیشتە لای شەوانی سەردەمی منداڵی من. ڕەنگە هەر نەوەیەک شتێکی بەم حەقایەتانە زیاد کردبێ و شتێکی لێ قرتاندبێت. یەکێک لە جوانیەکانی کۆمەڵگا نەریتییەکان گێڕەوەری بە تایبەت گێڕەوەری ژنانە. بە درێژایی مێژوو بە گشتی ژنان وەک گێڕەرەوەی گێڕانەوە زارەکییەکان و پارێزەری چیرۆک و ئوستورە و نیمچە مێژوو ئەفسانەکان دەناسران. هیچ ئیغراق نییە ئەگەر بێژم ئەوە قوتابخانە و مامۆستاکان نین کە منداڵان هەر لە تافی زۆر بچووکییەوە پەروەردە دەکەن، بەڵکو ئەوە دایک و داپیرە حەقایەت بێژەکانن کە مناڵان پەروەردە دەکەن. ئەوانەی حەقایەت بۆ منداڵان دەگێڕنەوە دەبنە هۆی ئەوەی جیهانی دەروونی و کەسایەتی و شوناسی و. تێڕوانینی منداڵان بەرامبەر بە داهاتوو فۆڕم بگرێت. لە کۆمەڵگا نەریتییەکاندا دایکان و داپیران ئەم ئەرکەیان ڕادەپەڕاند و ئەمڕۆش میدیا و سینەما ئەم ئەرکەیان لە ئەستۆ گرتووە. هەڵبەت هەردووکیان بە ئامانج و کارکردی تەواو جیاوازەوە. نەنکم هەم هەقایەتبێژێکی زۆر لێهاتوو بوو، هەمیش مامۆستایەکی بەتوانا. چیرۆکەکانی یەکەم قوتابخانەی من بوون و بێ ئەوەی بزانم فێر دەبووم. ئەو حەقایەتەکانی باوەشێکی هێور بوون بۆ من، بە جۆرێک کە لە سەردەمی منداڵیمدا، هەرکات لە هەر شوێنێکدا تووشی مەترسی یان تەنانەت دژایەتییەک دەبوومەوە، پەنام بۆ دەبرد. ئەم ئارامی و ئاسایشە کاتێک مانا دەگرێ کە نەنکم یان ئەو کەسەی پەنای بۆ دەبەی، داپیرە یان ئەو کەسەی پەنای بۆ دەبەی، دەسەڵاتی هەبێت. نەنکم ئەم دەسەڵات و خۆشەویستیەی هەبوو، هەر ئەمەش وای کرد کە ئەمنییەت و ئاسایشی داوێنەکەی دوو هێندە زۆرتر بێت. هەندێک جار پێم وایە بە هۆی پشتگیرییەکەی نەنکمەوە ئەوەندە خاترجەم دەبووم کە لە ناو دڵی حەقایەتەکاندا دەژیام و وەکوو یەکێک لەو ئەهریمەن یا منداڵە بزۆزانە دەچوومە پێش کە هیچ دەستەڵاتێک دەرەقەتیان نەدەهات. وەک شتێ نەنکم هێزێکی سروشتی هەبوو کە پاڵم پێوە دەدا. هەرچەندە ئەوانی تر ئەمەیان پێ خۆش نەبوو، بەڵام وا فێر ببووم یان ڕاهاتبووم کە لە بەرامبەر هەر سەختی و بەریەککەوتنم لەگەڵ کەسانی دیکەدا پەنای بۆ ببەم. نەنکم باش دەیزانی کە بۆ هەر ڕووداوێکی بچووک کە دەکەوێتەوە، چۆن بیخا بە دیوێکی دیکەدا و وای بگۆڕێ کە کەسانی دەوروبەر ڕووداوەکە جۆرێکی دیکە لێک بدەنەوە. یەکێک لە ئیشەکانی نەنکم کە هەموویان هەمیشە لە یادمانە، خەواندنی من بوو. من لە منداڵیدا نەدەخەوتم، بە جۆرێک کە ئەم لاساری کردنەم ببووە بەزمێک و تاکە کەسێک کە دەیتوانی بمخەوێنێ نەنکم بوو. بەسەرهاتەکە دەگەڕێتەوە بۆ سەردەمی شا و ئەو ڕۆژگارانەی کە ئێمە هێشتا لە نەغەدە دەژیاین. منی دەکردە قەڵاندۆشی خۆی و منی دەبردە کوچەکەمان. گوڕم دەگرت کە ئیللا و بیللا دەبێ سەیری کۆڵەکەی کارەبا بکەم هەتا چاوم دەچێتە خەو. با ئەوەش بڵێم خۆ هەر چاوکردن لە کۆڵەکەی کارەبا نەبوو، دەبا نەنکم چیرۆکی ئەمیر ئەرسەلانی مەولەوی و سوڵتان مەحموودی غەزنەوی و شا و سێ کوڕەکەم بۆم گێڕابایەتەوە. مەحاڵ بوو پێش ئەمە ماندوو بام و خەوم لێ بکەوتبایە. هەتا ئێستاش خێزانەکەم بۆ ئەم ڕووداوە پێم پێدەکەنن و دەڵێن تۆ ئەوەندە چاوت لە گڵۆپی سەر شەقامەکان کرد هەتا سۆمای چاوت کز بوو بووی بە عەینەکی. زەینی منداڵانەی من لە ناو دڵی حەقایەتەکانی نەنکمدا جیهانی جیاوازی دروست دەکرد و بە ئەزموونی دەکرد. وەک شتێ حەقایەتێکی دیکەم دەئافراندەوە. حەقایەتەکانی هەمەچەشن بوون و دەیگوت هەموویانی لە باوکیەوە بیستووە. ئەمڕۆ کە حەقایەت ناسان و شارەزایانی فۆلکلۆر حەقایەتەکانیان پۆلێنبەندی کردووە، بەڵام ئامین خۆی حەقایەتەکانی لە مێشکیدا پۆلێنبەندی کردبوو بەبێ ئەوەی هیچ زانیارییەکی لەسەر فۆلکلۆر هەبێت. ڕەنگە بە شێوەیەکی ئەزموونی ئەم زانستەی هەبووبێت. حەقایەتەکانی هەندێک جار ترسناک و وروژێنەر بوون، دنیای خەیاڵی دێو و جنۆکە و پەرییەکان، هەندێک جار حەقایەتەکان خەیاڵی بوون و حیکمەتێکیان تێدا بوو. بۆ نموونە حەقایەتێکی دەگێڕاوە کە تیایدا زنجیرێکی گەورە لە ئاسمانەوە بەردەبێتەوە و مارێکی گەورە بەدەم ناڵەوە لەگەڵ خۆیدا دەبا بۆ ئەوەی لە دۆزەخدا مرۆڤە خراپەکان ئازار بدات. وتیشی ئەوە باپیرت بە چاوی خۆی لە ناوچەی ناسراو بە شاروێرانی مهاباد بینیویەتی و دواتر باسی کردووە. ئەم شێوازە لە گێڕانەوەی حەقایەتەکان لە شوێنە جیاوازەکاندا باوە، بە جۆرێک کە حەقایەتبێژەکان چیرۆک و گێڕانەوەکانیان دەکەنە هی خۆیان و گرێی دەدەنەوە بە خەڵکی هەمان گوند یان شوێن. گوندنشینەکان دیسان بە تێکهەڵکێشکردنی حەقایەتەکانیان بە پەیوەندی و بۆنەکانی ژیانیانەوە بەرهەمیان دەهێننەوە و سەر لە نوێ دەیانگێڕنەوە و بەو پێیەی کە تێکەڵی بۆنە و ڕاستییەکانی ژیانی بیسەر دەبێ، تێگەیشتن لەو حەقایەتە ئاسانتر و چێژبەخشتر دەبێ و چەندە خەیاڵپەروەرییان دەبزواند سەد ئەوەندە بۆیانی دەرهەست دەکرد. هەندێک جاریش بۆ ئەوەی ئەفسانە و حەقایەتەکان بڕوا پێکراو تر بن گرێیان دەداوە بە پاشایەکی دیاریکراو بە تایبەت پاشاکانی غەزنەوی وەکو سوڵتان مەحمود. زۆرێک لە حەقایەتە باوەکانی ئەم دەڤەرە کە لە مێشکی داپیرەمدا مابوونەوە پەیوەندیان بە خانەدانی غەزنەویەوە هەبوو. لە مێژوودا هەندێک پاشا بەناوبانگتر بوون و چەندین حەقایەتیان لەسەر دەگێڕنەوە. لە ناو خانەدانە تورکەکانیشدا غەزنەویەکان و خودی سوڵتان مەحمود لە ناو خەڵکی ئاسایی و هەڵکەوتەدا ناوبانگیان هەیە و وەک نموونە و مەتەڵ باسی دەکەن و چەندین چیرۆکیش لە بارەیانەوە پشتاوپشت و لە نەوەیەکەوە بۆ نەوەیەکی تر گێڕدراوەتەوە. ویساڵی فەڕ لە قاو سەلاحەدین سوڵتان مەحمود و پەیاسی وەزیری. با بگەڕێینەوە بۆ چیرۆکەکانی نەنکم کە هەندێکیان چیرۆکی ڕۆمانسی و عاشقانە بوون کە بۆ ئێمە لەو تەمەنەدا وروژانی سێکسیشی لێ دەهات. نەنکم ئەم حەقایەتانەی لە باوکیەوە بیستبوو. ئەوەی کە لە وەها کۆمەڵگایەکی نەریتی و داخراودا باوکێک حەقایەتی ئاوا بۆ کچەکەی بگێڕێتەوە دیاردەیەکە دەبێ خوێندنەوەی لەسەر بکرێت. یەکێک لەم چیرۆکە ڕووتانە فەڕخ لقا و سەلاحەدینی ڕۆمی بوو. لەم چیرۆکەدا سەلاحەدین کە پێی دەڵێن ئەمیر ئەرسەلانی ڕۆمی دوای فەڕخ لقا دەکەوێ و هەر کات کە بیانهەوێ بە یەکتر بگەن یان لە جێژواندان ژنی دێوەزمە دێ و دەچێتە نێوانیانەوە. پێوەندییە ڕۆمانسییەکان لە زۆربەی چیرۆکە فۆلکلۆرییەکان لایەنێکی سێهەمیشیان تێدایە کە لە شیعری شاعیراندا بە ڕەقیب ناو دەبرێ. هەمیشە عاشق و مەعشووق بە دەست ئەم ڕەقیبەوە دەناڵێنن کە ئەم ڕەقیبانە بەهێزیشن و ئاستەنگی بەر عەشق و خۆشەویستین. ئەم بابەتە لەو ناوەڕۆکانەیە کە لە حەقایەتە عاشقانە و ڕۆمانسییە فۆلکلۆرەکاندا زۆر بەدی دەکرێت. چیرۆکی دیکە کە زۆر لە نەنکم بیستووە بەسەرهاتی مەحموود غەزنەوی و ئەیاز واتە هەیاز بوو. ئێمە دەزانین کە پەیوەندی نێوان ئەم دوانە لە ئەدەبیاتی فارسیدا بەناوبانگە. هەڵبەت زۆر کەس پێی وایە پەیوەندی نێوان ئەم دوانە زیاتر لە پەیوەندی سوڵتان و وەزیرە و لەسەر پەیوەندی سۆزداری نێوان ئەم دوانە چەندین چیرۆک گێڕدراونەتەوە. هەیاس لە زمانی کوردیدا کوردیزە دەبێ و دەبێتە هەیاسی خاس کە ئەم هەیاسە وەزیرێکی بیرتیژ و زیرەکی سوڵتان مەحموود بووە و سوڵتان هەندێک جار تەحەمولی ئەم هەموو زیرەکییەی نەکردووە. هەر لەبەر ئەم هۆکارە زۆر جار وا پێش هاتووە کە هەیاس بە تووڕەییەوە دەرباری سوڵتان مەحموودی بەجێ هێشتووە و سوڵتانیش دڵی داوەتەوە و هێناویەتیەوە. ئیتر دوای بیستنی ئەم چیرۆکە مێشکی منداڵانەی من ساڵانێکی زۆر بیری لە پێگەی وەزارەت دەکردەوە. بەڵام ئێستا هەموومان دەزانین کە ناوەرۆکی چیرۆکە واقعی و مێژووییەکان لەگەڵ گێڕانەوە زارەکی فۆلکلۆرەکان فەرقی زۆرە و مەحموودی هەیاسی مێژوویی بەهۆی هەقایەتە فۆلکلۆرەکانەوە گۆڕانیان بەسەر هاتووە. سەبارەت بە زنجیرە چیرۆکەکانی سوڵتان مەحموود و هەیاس زۆرم لە نەنکم بیستووە، بەڵام یەکێکیان لە مێشکمدا زۆر زەق بوو و لە یادەوەریمدا وەکوو خۆی ماوەتەوە. بەسەرهاتەکە بەم شێوە بوو کە ڕۆژێک سوڵتان لە هەیاس تووڕە بوو و شەڕی لەگەڵ کرد. هەیاس لە مەسەلەیەکدا پێشنیارێکی بە سوڵتان کرد و سوڵتانیش ملی پێ نەدا. هەرچی هەیاس پێداگری دەنواند سوڵتانیش قبوڵی نەدەکرد هەتا ئەوەی کە حەزرەتی سوڵتان توڕە دەبێت. هەیاس گوتبووی منیش لە دەرباری تۆ ئەچمە دەرە و چوون هەریز وەقسەم ناکەی و هەر سەرکوفتم لێ ئەیەی. سوڵتانیش وەڵامی دایەوە کە کوڕە بڕۆ وەتوون، بڕۆ نەگەڕێیتەو. هەیاس هەر بە پای پیادە لە غەزنین دەڕوا و دەگاتە دەرەوەی شار. لە گوندێکدا کێڵگەیەک دەدۆزێتەوە کە پیرەژنێک و پیرەمێردێک تێیایدا دەژیان. ئەیاز دەبینێ کە ئەوان تەنیان و کەسیان نییە. دەڵێ دەتوانم نانەزکێ کارتان بۆ بکەم. ئەو پیرەژن و پیرەمێردە کە خۆشیان دەزانن توانای کارکردنیان نەماوە، هەموو کارەکانیان دەسپێرن بە هەیاز. هەڵبەت هەیاز وەزیرە و هیچ نازانێ. پیرەمێردەکە وردە وردە فێری دەکا کە چۆن ئاژەڵەکان ببا بیانلەوەڕێنێ و شەوانە لە ناو گەوڕدا جێیان بکاتەوە. دواتر فێری دەسکەنە و دروێنە دەبێ و بە هەمان شێوەش هەموو ئەرکەکانی کێڵگە و کشتوکاڵ و ئاژەڵداری فێر دەبێت. لە لایەکی ترەوە سوڵتان مەحموود بە ڕاوێژکردن بە وەزیرەکانی دیکەی هەوڵی بەڕێوەبردنی وڵات دەدا، بەڵام دەبینێ کەس فام و بیرتیژی هەیاسی نییە. هەر زوو هەست بە نەبوونی هاز دەکا و دواجار کۆڵ دەدات. بە دارۆغە دەڵێ لە ناو شاردا بگەڕێ و هەیاس بدۆزەوە، بەڵام دڵنەوایی نەدەنەوە و داوای لێبوردنیشی لێ نەکەن. دارۆغە سەرتاسەری ئەو شارە دەخولێتەوە، بەڵام هەیاس لە هیچ کوێ نەبوو، هەر دەتکوت لە دایکیش نەبووە. وەزیرە بیرتیژەکە هەر یەکەم ڕۆژ بە پیرەمێردەکەی وتبوو کە ئەگەر ڕۆژێک پرسیاریان لێکرد کە ئایا کەسێک لەگەڵیان دەژێ یان نا، نکۆڵی لێ بکات. هەر بۆیە دارۆغە هاسی خاز نادۆزێتەوە. هەرچەند سەر و بەند دەکەن و دەگەڕێن و بە پیاوە چەکدارەکانیانەوە ژێر و ژوور دەپشکنن، هەیاسیان بۆ پەیدا نابێ. لە کۆشک کۆبوونەوەیەک ساز دەکەن و دەگەنە ئەو ئەنجامەی کە کەڵک لە بیرتیژی هەیاس وەربگرن و بەم شێوە بیدۆزنەوە. بە هەموو خەڵکی شارەکە دەڵێن هەر یەکێکیان بەرخێک بەخێو بکەن و کێشی ئەم بەرخەش نابێ. لە 10 کیلۆ زیاتر و کەمتر بێت. دەوترێ داروغە مانگانە بەرخەکانی دەکێشا و ئەگەر قورستر یان سوکتربان خاوەنەکەی سزا دەدا. کۆشک نشینان دڵنیا بوون لەوەی کە هەیاس ئەوەندە بیر تیژ و زیرەکە کە ڕێگایەک دەدۆزێتەوە بۆ ئەوەی کێشی بەرخەکە لە 10 کیلۆدا بمێنێتەوە. کاتێک هەیاس گوێی لەم بابەتە دەبێ، تێدەگا ئەمە فێڵێکە بۆ دۆزینەوەی و وەک هەمیشە چارەسەری بۆ دەدۆزێتەوە. لە کۆتایی مانگدا داروغە و پیاوەکانی دەچنە ماڵەکان و دەرەنجامەکەی ئەوەیە کە جگە لە بەرخی ماڵی پیرێژن و پیرێمێردەکە نەبێ، بەرخی 10 کیلۆیی لە هیچ شوێنێک نەمابوو. فێڵەکەی هەیاس ئەوە بوو کە بەرخەکەی باش قەڵەو دەکرد، بەڵام ڕۆژێک پێش هاتنی داروغە لە دوورەوە بەچکە گورجێکی پێشانی بەرخەکە دەدا. بەرخی بەستەزمان لەبەر ترس لە گورگەکە هەموو بەزەکەی دادەنا و دەگەیشتەوە بە کێشی ئاسایی خۆی. دارۆغە دەگەڕێتەوە لای سوڵتان و دەڵێ تەنها لە ماڵێکدا قورسایی بەرخەکە نەگۆڕاوە، بەڵام ئەم ماڵە دوور لە شارە، ماڵێکی وا سادە و هەژارانە شایانی هەیاس نییە و تەنها پیرێژنێک و پیرەپیاوێکی فەقیر لەو خانووەدا دەژین. دوای چەند مانگێک تەنها کێشی بەرخی ئەو ماڵە ناگۆڕێ، سوڵتان بە دارۆغە دەڵێ هەیاس لەوێیە، بڕۆ بیهێنەوە. داروغە و پیاوەکانی شەو بە پەلە دەچنە ماڵی پیرێژن و پیرەمێردەکە و ئەیاز لە ناو پێخەفەکەیدا دەبیننەوە. پێی دەڵێن سوڵتان مەحموود وتی دەبێ بگەڕێیتەوە. ئەیاز دەڵێ نایەمەو. سوڵتان مەحموو وەسووکی و چرووکی منی کردە دەرە و ئیسەیش ئەنێرێ وە شوێنما؟ ڕۆژی دواتر سوڵتان مەحموود چەند وەزیرێک دەنێرێتە لای هەیاس. ئەمجارەشیان هەیاس قەبووڵی نەکرد و نەگەڕاوە. ئەڵێ سوڵتان خۆی دەری کردم بۆیە دەبێ خۆشی بێ و بمباتەوە. سوڵتان چەند هەفتەیەک لەگەڵ خۆیدا جوابەجەنگێ دەکا، بەڵام غرورەکەی ناهێڵێ بچێتە حزوری هەیاس. بەڵام دواجار تاقەتی دووری هەیاسی نامێنێ و ڕۆژێک لەگەڵ کۆشک نشینەکان لە کاتێکدا کە خەڵک واق مابوون دەچێتە ماڵی پیرەمێردەکە. پاشان داوای لێبوردن لە هەیاس دەکات و دەیگەڕێنێتەوە. لەسەر بنەمای ئەم چیرۆکە پەندێکی بەناوبانگ لە زمانی کوردیدا هەیە کە دەڵێ، وەک بەرخەکەی هاسی خاست لێ کردووین. واتە تا دێین قەڵەو بین گورگمان پیشان دەدەی. نەنکم چیرۆکی سوڵتان مەحموود و دارتاشەکەشی بۆ دەگێڕامەوە. ئەم چیرۆکەی کاتێک دەگێڕاوە کە بیویستایە دڵنەواییم بداتەوە و بڵێ هیچ شتێک تا سەر نامێنێ و دنیا سەری بە دەڵق نەگیراوە. نەنکم بەم چیرۆکە دەیویست بە جۆرێک پێم بگەیەنێ هەمیشە هیوا لە ژیاندا هەیە، گەرەکیشی بوو کارێکی وا بکا کە نائومێدییەکی ڕەها هەرگیز تخوونم نەکەوێ و دڵ و دەروونم نەڕزێنێت، چونکە نەنکم بەڕاستی خۆشی دەویستم. چیرۆکەکە بەم شێوە بوو کە ڕۆژێک سوڵتان مەحموود بە ئەسپێکەوە بە ناو شاردا سووڕاوەتەوە و ڕێی دەکەوێتە بەر دووکانێکی دارتاشی. دارتاشەکە لانکەیەکی لە دارێکی جوان چێ کردووە. تەماشایەکی کابرای دارتاش دەکا و دەڵێ، ئەوە تۆ ئەم بێشکەت دروست کردیە؟ کە دارتاشەکە وەڵامی بەڵێی پێ دەداتەوە پێی دەڵێ، دەی خاسە خاس، هەتا شەوەکی تەختی پاشایەتیم بۆ خاس کە، کە نەخش و نیگارەکەی لە هی ئەم بێشکە قەشەنگتر وێ و مۆر و نەخشی غەزنەوییەکان و سەڵتەنەتیشی لە پشتیەو هەڵکەنریاوێ. پاشان جەغت لەوە دەکاتەوە کە تەختەکەی بۆ بەیانی کە میوانییەکی گەورەی داناوە و پاشاکانی دیکەشی تێدا ئامادەن، دەوێت. دەڵێ، شەوەکی زوو داروغە ئەنێرم، ئەگەر تەختەکە ساز نەکریاوێ ئیعدامت ئەکەم و تەرمەکەیشت هەتا مانگێک وە دەروازەی شارەو هەڵواسم. دارتاشی قوڕبەسەر ئەو شەوە هەتا بەیانی بە دڵەڕاوکێ و ترسەوە دەهات و دەچوو، هەرچی دەیهێنا و دەیبرد، نەیدەزانی کە چۆن بتوانێ بە شەوێ تەختێکی وا دروست بکات. وەک ڕۆژ لێی ڕوون بوو کە سبەی سوڵتان مەحموودی بێبەزەی لە سێدارەی دەدا و زۆر بە پەرۆش و نیگەران بوو. ژنی دارتاش پێی وت، کابراکە ئارام بە و وەرە بخەوە، خوا لە سوڵتان مەحموود گەورەترە. دارتاشەکە بە بێزاری و تووڕەییەوە زەردەخەنەیەکی تاڵی دەهات. لەگەڵ دەرکەوتنی کازیوەی بەیانی لە دەرگای ماڵی دارتاشیان دا. دارتاش دەڵێ، فەرموو. نەموت ژنەکە دارۆغە هاتووە بمبا هەڵمواسێ؟ دەرگاکە دەکاتەوە و بە ترس و لەرزەوە بە دارۆغە دەڵێ، نەمتوانی تەختەکە دروست بکەم. دارۆغە بە توڕەییەوە دەڵێ، گەوجە گەوج، سوڵتان مردگە، زووکە تابووتێکی بۆ خاسکە. ژنی دارتاشەکە بە گوێیدا دەچرپێنێ، نەموت مەلەرزە، خوا لە سوڵتان مەحموو گەورەترە؟ بەشێک لە پەیامی ئەم چیرۆکە ئەوەیە کە خودا لە هەموو شتێک و هەموو کەسێک باڵاترە. بوونی نەنکم ئەو ئارامییە دەروونی و ئومێد و ئاسایشەی لە ئێمەدا دەبزواند و ترس و نائومێدی و دڵتەنگی و تووڕەیی هەموو هەستە ناخۆشەکانمانی لێ دەڕەواندەوە. من زۆر جار ئەم چیرۆکانەم لە نەنکم دەبیست. دیارە دواتر خوێندمەوە و بینیم بە دوو شێوازی جیاواز بەڵام هاوشێوەی یەکتر گێڕدراونەتەوە. ئەم جۆرە چیرۆکەی داپیرە کاریگەری زۆری لەسەر من دادەنا و لای خۆم بیرم لەوە دەکردەوە کە باشە سوڵتانەکان چ جۆر بنیادەمگەلێک بوون و چۆن هەڵسوکەوتیان کردووە. هەروەها بابەتێکی تر کە زۆر سەرنجی ڕادەکێشام، بوونی کەسێکی دان بەخۆداگر لە قاڵبی پیرێکی فرەزان و ژیر بوو کە هەتا ئێستاش دوای ساڵەهای ساڵ بیری لێ دەکەمەوە و دەبینم چەندە لە ژێر کاریگەری ئەم حەقایەتە مێژووییانەدا بووم کە نەنکم پشتاوپشت لە باوانی خۆیەوە بیستبووی و بۆ منی گێڕاوەتەوە. پیری فرەزان ئێستا لە ئاوەزی مندا کەسێکە بیر لە بێ هیوایی و پچڕانی پەیوەندییەکان ناکاتەوە، ئیتر ئەم بابەتە لە ئەدەبیات و دنیای مندا جێی نابێتەوە، ئیتر بیر لە کۆتایی هاتن و پچڕان ناکەمەوە. ئایا لەبەر ترسە یان لەبەر جیهان بینی ئەو سەردەمانەیە؟ دەتوانم بڵێم ترس ئەو فاکتەرە بوو کە تیایدا بۆم دەرکەوت کە پەیوەندییە مرۆییەکان تا چەندە ناکارامەن، بەڵام ئەو جیهانبینی و زانست و زانیارییانەی کە لەم ساڵانەدا فێری بووم، واتە لۆبیکردن و تەکنیکەکانی دانوستان و تەکنیکە نوێیەکانی پەیوەندی مرۆیی، یارمەتی دام کە ئەم هەڵوێستە بیچم بگرێ و باوەڕم پێی هەبێت. ئەم بابەتە ئێستا بۆتە بەشێکی دانەبڕاو لە من و بەرەو ئاقارێکم دەبا کە لەگەڵ خۆمدا ئاشت ببمەوە و بزانم کە زاڵبوون بەسەر خۆ و ئامرازی بەرهەمهێنانی گوتار و هەبوونی هیوا و بیری باش لەو شتە گرنگانەن کە من لەم جیهانە چەتوون و پڕ ئاڵنگارییەدا بۆ ئەوەی بژیم پێویستم پێیانە. تۆپاندنی مشک و تەشتی ڕۆح. ئەو خانووانەی حەوشەیان هەیە لە خانووی ئاپارتمانی بیرەوەریان زیاترە. بۆ منداڵان هەبوونی حەوشە شێوازێکی ژیانە کە لە ماڵی ئاپارتمانیدا ئەم شێوازی ژیانە ئەزمون ناکرێت. ماڵە حەوشەدارەکەمان لە شەقامی مەلا ساڵە بوو، ئەم حەوشەیە یادگارییەکی زۆری بۆ دروست کردین کە هەتا هەنووکەش باسی دەکەین و پێدەکەنین. جاری واش هەیە دڵتەنگ دەبین و بیری لێ دەکەینەوە. ئەم حەوشەش بەشێک لە ژیانمان بوو. ئەوسا مشک و پشیلە زۆر بوون. مشک پەلاماری کۆگای خواردنەکانی دەدا و پشیلەش مشکی دەخوارد. مامە ئەحمەد لە نەغەدە پشیلەیەکی سووری قەڵەوی هەبوو کە ڕۆژێک لە حەوشەکەدا مشکێکی بەدبەختی گرت. پشیلە وەختێک مشک دەگرێ لە پێشدا یاری پێ دەکا، بەری دەداتەوە خوارێ ئینجا لە خۆڵدا دەیگێڕێت. هەتا مشکی داما وا دەزانێ کاتی دەرباز بوونە، پشیلە چنگی لێ گیر دەکا، زۆر دەخایەنێ هەتا دواجار مشکە ماندووەکە دەماشێنێت. پشیلە سووریش هەر بەو جۆرە مشکی ڕاو دەکرد و مام ئەحمەد چێژی لە زیرەکییەکەی دەبرد. ژنەکانی ماڵەوە بەزەیان بە مشکەکە دەهات، بەڵام دڵخۆش بوون کە ئەم پشیلە ئەشکەنجەدەرە مشکەکان دەخوا و کۆگای ئارد و نان و توێشوو دەپارێزرێت. بینینی ئەم دیمەنە ڕاستەقینانە لە حەوشەی ماڵەوە ژیانی ئاژەڵانی پیشانمان دەدا و من جەرگم جەرگی دەخوارد کە ئاخۆ کەی تۆمی پشیلە جێری مشک دەخوات. جیاوازی پەیوەندی نێوان مشک و پشیلە لە کارتۆنی تۆم و جێریدا هەمیشە بۆ من سەیر بوو، بۆم فام نەدەکرا کە بۆچی واقیعی ئاژەڵان لەگەڵ ئەوەی لە کارتۆنەکاندا دەیبینین فەرقی هەیە. دواتر بۆم دەرکەوت کە ئەم جۆرە کارتۆنانە جگە لەوەی ئامانجی سەرگەرمکردنی منداڵانیان هەیە، پەرەیان بە سادەترین جۆری توندوتیژی لەناو منداڵاندا دەدا، چونکە بۆ میدیا و خاوەن دەسەڵاتەکان سوودی هەبوو. لەو ڕۆژگارانەدا خۆشوردن و گەرماو کارێکی قورس بوو، ئەویش بەسەرهاتی خۆی هەبوو. کە هەوا ساردی دەکرد، دەچووینە حەمامە گشتییەکان و لە هاویندا سووچی حەوشە و تەشتی ڕۆحی سوور دەبووە حەمامەکەمان. پەراوێز، هەتا شەش دەیە لەمەوبەر گوندەکانی کوردستان و تەنانەت لە شارەکانیشدا حەمام نەبوو، لە بیناسازی خانووەکاندا شوێنیان بۆ حەمام ڕەچاو نەدەگرت. ڕەنگە یەکێک لە هۆکارەکانی نەبوونی حەمام لە ماڵەکاندا نەبوونی ئاو بووە. لە شارەکاندا حەمامێکی گشتی هەبوو، بەڵام لە وەرزی گەرمادا خەڵک لە ماڵی خۆیاندا تەشتی گڵێنە و مەسینەی گەورەیان بۆ حەمام بەکار دەهێنا. لە لاپەسیوی ماڵان یا لە گەوڕدا شوێنێکیان بوو پێیان دەوت شۆلکە، کە ئاو بە ژێرەکەیدا دەڕۆی و ژنان دەبا ئاویان بکوڵاندبا و کەسەکان حەمامیان بکردبایە. دەق. دایکم تەشتەکەی نیوە پڕ دەکرد و دەمانزانی کاتی حەمام کردنە. ئێمە بژاردەیەکی دیکەمان بۆ خۆشوردن نەبوو. تەنها جۆرە سابوونێکی بۆگەن هەبوو کە کابرا لە حەمام کردن پەشیمان دەبۆوە. دواتر شامپۆی پاوەی پێ زیاد کرا. هەندێک جار کاتێک جۆراوجۆری پاکەرەوەکانی ژیانی ئێستا لەگەڵ ئەو سابوونە بۆگەنە و شامپۆ هێلکەییەکان بەراورد دەکەم پێکەنینم دێت. ئیتر لەم تەشتە سوورە ڕۆحەدا دادەنیشتین و دەمانیان شۆرد. هەموو ئەمانە بەلایەک، کزانەوەی چاومان بەلایەک، سابوون و شامپۆکە ئەوەندە ڕێژەی ئەلکالییەکەی زۆر بوو کە چاومانی دەکزاندەوە. ڕۆژێک دوای حەمامکردن و بەتاڵبوونەوەی تەشتی ئاوەکە، وەکو تایەی ئۆتۆمۆبیل لە حەوشەدا یاریمان بەم تەشتە دەکرد. هەر بەملا و ئەولادا لێمان دەخوڕی و یاریمان دەکرد. تەشتێکی ڕۆح بوو، هەندێ جێگای لەبەر ئەوەی جۆش کرابوو، بڕگە بڕگەیی و لێوارەکەی تیژ بوو. پەراوێز، دۆستان تەشتی ڕۆح ئێمە پێمان دەکوت فافۆن. دەق. لە کاتێکدا کە لەگەڵ ڕەسووڵی برام هاروهاجیمان دەکرد و تەشتەکەمان وەکوو تایە لێ دەخوڕی، کەوتمە سەر تەشتە ئاسنەکە. لێوارە تیژەکانی بەر چەناگەم کەوت و ئیتر تۆ مەپرسە و منیش ناڵێم چی قەوما. خوێنم لەبەر دەڕۆیی بە هیچ دەوا و دەرمانێک نەدەوەستا. باوکم کە بە بینینی خوێن حاڵی خراپ دەبوو، لەگەڵ بیستنی هەرا و هوریا ڕای کرد بۆ حەوشەکە و هەر کە دەموچاوە خوێناوییەکەمی بینی، بووراوە. بووراوە یانی لە هۆش خۆی چوو. هەموو وازیان لە من هێنا و چوونە لای باوکم بۆ ئەوەی بیهێننەوە هۆش. لەو ساتەدا هەستم بە بێکەسی و تارێنراوییەکی سەیر کرد. ماوەیەکی پێچوو هەتا دایکم و نەنکم منیان وەبیر هاتەوە و گەیاندمیانە نەخۆشخانە. لەناو ئەو هەموو غەڵتانی خوێن و ئێش و چوارتەقەڵەی کە لە تەناگەمیان دا کە هەتا ئێستا شوێنەکەی دیارە، شتەکانی نەخۆشخانەم پێ جوان بوو، نەمدەویست بچمەوە ماڵەوە. وتم من نایەمەوە. ڕەنگە بینینی ئەو دوو پەرستارە گەنجەی کە بە کڵاوی تایبەتی پەرستاری و تەنوورەی سپییەوە پێم ڕادەگەیشتن و تەناگەمیان تەقەڵ دەدا، منیان لە خشتە بردبێت. یادی ئەو ڕۆژە هەمیشە لەگەڵمدایە. بە وتەی ئەو دەروونناسەی کە پێشتر لە لەندەن دەچوومە لای، نیشانەی ڕواڵەتی سەر جەستە و هەروەها بۆنەکەیان دوو توخمی زۆر بەهێز بوون کە بۆ هەمیشە کاریگەریان لەسەر دەروون و یادەوەرییەکانمان داناوە. بەزمی حەمامی ژنانە و وەسواسی پورە مریەم. خۆشوردن یەکێک لە بەرنامەکانی ڕۆژی هەینی بوو، بەزم و ڕەزمی تایبەتی خۆی هەبوو. ئەوەندە سادە نەبوو کە هەر کاتێک پێت خۆش بێت بچیتە حەمام و خۆت بشۆیت. باشتر وابوو کە ئێمە ڕۆژی هەینی بچینە حەمام. ئەم کارە بۆ ئێمەی موسوڵمان دوو هۆکاری هەبوو. یەکێکیان ئەوەیە کە لە ئیسلامدا غوسڵ، شۆردنی لەش، لە ڕۆژانی هەینیدا موستەحەبە، واتە سوننەتە. بە تایبەت بۆ ئەو پیاوانەی بۆ نوێژی هەینی دەچنە مزگەوت، دەبێ بە لەشێکی پاک و بۆنی خۆشەوە بچنە مزگەوت. دووەمیشیان ئەوەیە کە ڕۆژانی هەینی ڕۆژانی پشوون و بۆ پاککردنەوە و خۆشۆردن کاتێکی زیاتری هەیە و گونجاوە. یەکێک لە ئەزموونە سەیرەکانی ژیانم دەگەڕێتەوە بۆ بەزمی ڕۆشتن بۆ گەرماو. سەردەمێک بوو باوکم بۆ سەر کرێکاری کوورەخانە لە نەغەدە چوو بۆ ئەردەبیل. پێم وا ساڵی 1355 ی هەتاوی بوو. هەمیشە لە کۆتایی هەفتەدا لەگەڵ ئەو دەچوومە حەمام و ئەویش لە بەردەم دەرگای حەمامی گشتی دۆکڵیی بۆ دەکڕیم. زۆر کەیفم ساز دەبوو کاتێک کە سەرم دەگرت هەتا لەو مەنجەڵە گەورانە دۆکڵیم بۆ تێ بکەن. ئیشکردن لە کورەخانە زۆر قورس بوو. سەرباری ئەوەی لە نیوەی کارەکەدا پورزاکەم واتە کوڕی خوشکی دایکم و ئامۆزاکانم چوونە پاڵی، بەڵام نەیتوانی بەردەوام بێت. ئیشەکە لە کاژمێر چوار یان پێنجی بەیانیەوە دەستی پێدەکرد و هەتا ئێوارە بەردەوام دەبوو، سەخت و بڕسک بڕ بوو. هەر بۆیە باوکم بەردەوام نەبوو و زۆری نەخایاند کە ئێمە گەڕاینەوە بۆ نەغەدە، بەڵام هێندێک لە خزمەکانمان هەر لە کورەخانە مانەوە. کاتێک ئێمە لە نەغەدە بووین، خەڵک تێکڕای ئەندامانی خێزانەکەیان دەچوونە حەمام. ئێمەش تێکڕا لەگەڵ پوورەکانم و ئامۆژن و منداڵانی خزم دەچووینە حەمامە گشتییەکەی مورتەزا، بەرامبەر قوتابخانەی ئەنوشیرڤان کەمێک لە خوار مەیدانی وەحدەتەوە بوو. لەبەر ئەوەی ژمارەی منداڵەکان زۆر بوو، ژنەکان چەند دانە لە منداڵەکانیان لە ژێر داوێنی کراسەکەیاندا دەشاردەوە بۆ ئەوەی پارەی کەمتر بدەن. منیش هەندێک جار لە ژێر داوێنی یەکێک لە ژنەکاندا خۆم دەشاردەوە و دەبا دەستێکم لە دەوری ڕانی یەکیان و دەستەکەی ترم لە دەوری ڕانەکەی دیکە بکردایە و پێ بە پێ لەگەڵ ئەواندا بڕۆشتبایەم کە لە ژێر داوێنەکەدا نەبینرێم. کارێکی سەیر و گاڵتەجاڕانە. کە ببوو بە یەکێک لە سەرگەرمییەکانم، چونکە جگە لەوەی پێکەنینی بوو، وروژێنەریش بوو. پاشان دەچووینە ناو حەمامە گشتییەکە و ژنە کوردەکان دەبوو ڕووت ببنەوە، کە ئەمەش بەسەرهاتی خۆی هەبوو. هەر جلوبەرگیان دادەکەند و هیچ کۆتایی نەدەهات. شەدە، کۆڵوانە، کولێجە، کراس و هەندێک جاریش چەند دانە دەرپێ، بەڵام ئەوەی جێگای سەرنج بوو ئەوە بوو کە ژنانی تورک لە چەند دانە جلوبەرگ زیاتریان لەبەر نەبوو لە چاتروکانێکدا ڕووت دەبوونەوە. ماوەیەکی زۆری پێچوو تا لەگەڵ وێنەی ڕووتی ژنان ڕابێم، بە تایبەت پیرێژنەکان و هەڵبەت ئێمەی کوڕانیش زۆرمان شەرم دەکرد و زۆر ناخۆشە کاتێک بە دەستێک عەوڕەتمان دادەپۆشی و بە دەستەکەی دیکەمان سمتمان دەگرت کە نەبینرێ، بەڵام ئەمەش ئیتر نەدەکرا، دوای ماوەیەک ناچار بووین لە ژێرەوە سەیری کچان بکەین و ئەوانیش سەیری ئێمەی کوڕانیان دەکرد. هەندێک چەند دانە کراس و پانتۆڵێکی زیادەیان بەسەر یەکەوە دەپۆشی و لە حەمامەکەدا لەناکاو لەناو ئەو هەموو جلوبەرگەدا پیرێژنی ڕووت و قووت و وردیلە بە مەمکە چرچ و لۆچەکانیان دەهاتنە دەرەوە. پیرێژنەکان لە سوچێکدا دادەنیشتن و نەیاندەتوانی بجوڵێنەوە. ئەوانەی گەنج بوون بە قاپێک ئاویان بەسەردا دەڕشتن و پیرێژنەکانیش بەردەوام بۆڵەیان دەکرد کە ئاوەکە ساردە، ئاوەکە گەرمە. نازانم بۆ قەت لە پلەی گەرمی ئاوەکە ڕازی نەبوون. هەڵم و ژاوەژاوی حەمامەکە ترسناک بوو. دەنگدانەوەی دەنگەکان ئەوەندەی دیکە ترسناکی دەکرد و لەوەش سەیرتر لە حەمامی ژناندا دەنگە دەنگ زیاتر بوو، هەموو بە بێ ئەوەی گرنگی بە کەسانی دیکە بدەن بە دەنگی بەرز قسەیان دەکرد. کچە ڕووتەکان و ژنە گەورە ساڵەکان و هەموو ئەو ژنانەی لەگەڵ من و کوڕانی تر لە حەمامدا بوون فەرقیان هەبوو. بینینی ژنان و جیاوازی جەستەیان لەگەڵ جەستەی ئێمەی کوڕ پرسیاری زۆری بۆ من هێنایە ئاراوە، پرسیارگەلێک کە تەنها لە گفتوگۆی دەروونی خۆمدا دەمتوانی بیانپرسم. من و سابیر کوڕە گەورەکەی پوورە مریەم و ئەمیر کوڕە گەورەکەی پوورە زێنەب زۆر جار لە کوچە پێکەوە یاریمان دەکرد. پوورە مریەم جاری وابوو ئەرکی شۆردنی ئێمەی پێ دەسپێردرا، ئیتر زەندەقمان دەچوو، دەمانزانی پوورە مریەم باوکمان دەسووتێنێت. لە شۆردندا وازوازی بوو، هەرچی دەمانشۆرد دڵی پاک نەدەبۆوە. ئێمەش گەورە ببووین و پێمان خۆش نەبوو لای ئەو و لەبەرچاوی یەکتر ڕووت ببینەوە. لە بیرمە لەوێ بە دەستێک ئەندامی نێرینەمان و بە دەستەکەی تر سمتمان دادەپۆشی بۆ ئەوەی لەبەرچاوی پوورم یان دایکەکانمان کە بە ناچاری ئێمەیان دەشورد تەواو ڕووت نەبین. تەح چەند ناخۆش بوو. تێناگەم باشە بۆچی ئێمەی منداڵانیان ڕووت دەکردەوە و پێکەوە دەمانیان بردە حەمام. هەندێ جار پوورە مریەم لە حەمامەکەی ماڵەکەی خۆیدا دەیشوردین. شۆردن نەبوو بەخوا، جۆرێک ئەشکەنجەدان بوو. بە سپیا و کیسەیان بە جەستە و دەموچاوماندا دەکێشا. هەستم دەکرد لەگەڵ هەر کیسە کێشانێک لووێکی پێستم لێ دەبێتەوە. پاشان کە ئاوە گەرمەکەیان بەسەرماندا دەکرد، وەک ئەوە وابوو خوێ بەسەر برینماندا دەکرێت. بە بەردەپێ دەست و قاچمانیان دەشورد و بەخوا پێم وابوو بەو بەردە ڕەقترین شوێنی دنیاش بڕوشێنی نەرم دەبێ، نەخوازا پێستی مرۆڤ. ئەمیر ڕەش بوو، پوورە مریەم ئەوی زۆرتر دەشورد. ئەمیر هاواری دەکرد، بەخوڵا من هەر بۆ خۆم ڕەشم، خاوێن نابمەوە، سپی نابمەوە. ئێمەش پێدەکەنین. هەرچی پوورە مریەم بوو پێی وابوو کە بە شۆردنی زیاتر و کیشەکێشی پتر ئەمیر سپیتر دەبێتەوە. ئەمە قوڕ و چڵپاوی کۆڵانە دەموچاوی ئەمیری پیس و ڕەش کردووە. دیارە ئەمیر لە گوندا دەژیا و کەمێک لە پاک و خاوێنی شار دوور بوو. ڕەنگە پوورە مریەم نەیویستووە ئەمیر ئاسەواری قوڕ و چڵپاوی لادێی پێوە بێت. بەهۆی ئەو توندوتیژیانەی کە لە تافی منداڵیدا لە حەمام بەسەرمان هاتووە، ئێستا ئەگەر بە نابەدڵی دەچمە حەمام، پێموایە تا ڕادەیەک ئاساییە. ئەگەر ئێوەش پوورە مریەمێکی واسواسیتان ببوایە، یادەوەرییەکانی حەمام وای لێتان دەکرد کە پێتان خۆش نەبێ بچنە حەمام و ئەم ئەرکە سادە ڕاپەڕێنن. یارییەکانی منداڵی و تەقەکردن. هەموو ناوچە و جوگرافیایەک یاری تایبەتی خۆی هەیە، بەڵام یارییەکانی سەردەمی منداڵی ئێمە هەندێک جار سەیر و سەمەرە بوون. هەندێک جار دەبووین بە ئامرازی یاریکردن و سەرگەرمی گەورەکان و گاڵتەیان پێمان دەکرد. بۆ نمونە لە بیرمە کاتێک مامە قادر لە بەقاڵییەکەی لە کاروانسەرادا نەبوو، گەنجانی بنەماڵە دوور لە چاوی گەورەکان ئێمەی منداڵانیان دنە دەدا کە پیواز بخۆین. پیوازێکیان بە هەر یەکێکمان دەدا و گرەویان لەسەر ئەوە دەکرد کە کام منداڵ یەکەم جار پیوازەکە دەخوات. هەر منداڵێک بیتوانیبا زووتر پیوازەکە بخوا وەک پاداشت بیسکەوێتێک یان شتێکی هاوشێوەی پێدەدرا. تیژی پیوازەکە لە کاتی خواردن و. کزانەوەی گەروو چاومان کە ئەوە لە جێی خۆی ناخۆشی بۆنی پیوازی کە لە دەممان دەهات دەوروبەرییەکانمانی قڕ کردبوو. یارییەکی تر کە تا ئێستاش بەلای منەوە سەیرە، یادەوەری کەوردزین لە بەقاڵی گەڕەکەکەمانە. کابرایەکی تورک هەبوو بە ناوی کاک عەڕەب کە لەسەر شەقامی سوننەت یان هەمان شەقامی مەلا ساڵەی قەدیم خاوەنی دوکانێکی گەورەی بەقاڵی بوو کە سەوزی دەفرۆشت. من و حەبیبە هەندێک جار کە بە لای دوکانەکەیدا تێدەپەڕین جار جار دەسکێک کەورمان دەدزی و دواتر پێدەکەنین. یەکێک چاوەدێری دەکرد کە کاک عەڕەب نەمانبینێ و ئەوی دیکەیان تیژ دەسکی کەورەکەی دەدزی و ڕایدەکرد. هەندێک جار پێمانی دەزانی و شەپەڵاغەیەکی تێدەسرەواندین یان جنێوبارانی دەکردین. ئەم ئاغا عەڕەبە دەستی قورس بوو. ئێستاش تەعجوب ماوم بۆچی ئێمە سەوزەمان دەدزی و ئەویش کەوەر. باشە ئەمە کەی یاری و سەرگەرمی بوو لە کوێ فێر ببووین؟ نەورۆزیش وەکو مانگی محەڕەم ڕێوڕەسم و نەریتی تایبەت بە خۆی هەبوو. شەوی پێشتر هێلکەکان لە ناو توێکڵی پیوازدا دەکوڵێنن بۆ ئەوەی ڕەنگی سوور بگرێتە خۆی و بۆ شەڕی هێلکەشکێنی ئامادە بێت. یەکێک لە یارییە نەورۆزییەکانی تری منداڵان ئەوە بوو کە دەچوون لە دەرگای ماڵانیان دەدا و بە وتنی هەلاوە مەلاوە هێلکەیەکمان بۆ بخەنە بەر تاوە، کچتان ببێ بە بووک و کوڕتان ببێ بە زاوا، داوای نەورۆزانەیان دەکرد و نەورۆزانەش هێلکە، نوقڵ، گوێز، سنجوو، شیرنی بوو کە بەم نەریتەیان دەوت هەلاوە مەلاوە. ئەمە یەکێک لەو یاری و مەراسیمانە بوو کە تورک و کورد تێیدا بەشدار دەبوون. دیارە هەلاوە مەلاوە لە لادێکاندا بە جۆش و خرۆشتر و فۆلکلۆرتر بەڕێوە دەچوو. بەشە سەرنجڕاکێشەکەی ئەم یارییانە لە کوچە و حەوشەدا بە ئامادەبوونی منداڵەکانی دیکە ئەنجام دەدرا. یاری کوڕانەی وەکو تۆپێن کە گەورە ساڵەکان ڕۆڵیان تێدا نەبوو، هەروەها ئەو یارییانەی کە کوڕ و کچ تێیدا بەشداریان دەکرد وەکو قەرێ قەرێ، جۆجۆین، نۆڕسچێن کە لەگەڵیشیدا گۆرانیمان دەچڕی و شیعری کوردیمان دەوتەوە. کە گەورەتر بووم تێگەیشتم کە یاری کۆن و نەریتیش تەنها بۆ کوڕانە و زیاتر لە تێهەڵدان دەچێ نەک یاری. بۆ نموونە لە شەوانی درێژی زستاندا پێکەوە کۆدەبووینەوە و یاری شا و وەزیرمان دەکرد کە هاوشێوەی دادگاییکردنی مەیدانی جەنگ وابوو. بە فەرمانی پاشا، وەزیر بە گۆپاڵێک کە لە بەستنەوە و گرێدانی پشتوێن دروست کرابوو، کەسی تاوانباریان باش دەکوتا. کورتانی کەریش یارییەکی تر بوو کە تیایدا دوو کەس سواری کەسێکی تر دەبوون و دەستیان بە یەکەوە دەگرت و خۆیان پێ هەڵداوەسی و ئەوەشی کە دەکەوت تێیان هەڵدەدا. بە کورتی یارییەکانمان لەم جۆرە بوون و هەندێک جار توندئاژۆیانە و ئازاربەخش بوون. ئەوپەڕی ئیمکانیاتمان بۆ یاریکردن ئەو کاتە بوو وا دەچووینە گەڕەکی تورکەکان کە تاکە سینەمای نەغەدەش لەوێ بوو. لەم گەڕەکەدا پیرە پیاوێک هەبوو کە تفەنگی بادی هەبوو. چەند تمەنێکمان دەدا و تفەنگی بادییەکەی پێمان دەدا کە پێنج جار تەقە بکەین و نیشانەی باروتی پێ بپێکین. من زۆر جار دوو کەڕەت یاریم دەکرد. زۆر جار لە کەڕەتی یەکەمدا سەردەکەوتم و کەڕەتی دووەمیش خەڵاتەکەم بوو. هەر لە منداڵییەوە نیشانەکانم چاک دەپێکا. پیرەمێردەکەش هەمیشە دەیگوت، چورلەر گەشە ورولەر، واتە کورد چاک نیشانە دەپێکن. کاتێک لە ناوچەکەدا چەک زۆر و لەبەردەست بوو، تەقەکردنەکەم بەهێزتر کرد و لە سەردەمی سەربازیشدا فیشەکی قاچاغم لە چەک و هێزی کەتیبە و هێزەکانی بەرگری کڕی و تەقەکردن لە شاخ بوو بە یەکێک لە سەرگەرمییەکانم. کاتێک لە لەندەن خوێندکار بووم بیری تەقەکردنم کرد. یانەیەکی تەقەکردنم دۆزییەوە و فێری تەقەکردنی پرۆفیشناڵ بووم. بۆ ئەوەی لەو یانەدا ناوت تۆمار بکەن، پرسیارێکی زۆریان لەسەر پێشینەی تەقەکردنەکە لێم پرسی. پرسیار و وەڵامەکانیان پرۆسەیەکی درێژخایەن بوو لەبەر ئەوەی لە ڕابردووم بکۆڵنەوە. من ئەوە لە حەوت دەوڵەت بێ خەبەر، هەموو ئەزموونەکانی خۆم لە بواری تەقەکردن و کارکردن بە چەکی جیاواز بۆیان باس کرد. دوای ماوەیەک پۆلیس تەلەفونی بۆ کردم و لە گفتوگۆیەکدا پرسیاریان لێکردم کە ئەو دەمانچانەی تەقەم پێکردوون ئێستا لە کوێن و ئایا ئاشنای بۆمب و تەقەمەنی و هەم یان نا. دوای چاوەڕوانییەکی زۆر مۆڵەتی کاتیان بۆ دەرکردم و ساڵەهای ساڵ لەو یانەدا تەقەم دەکرد هەتا ئەوەی کە کارتی هەمیشەیی و مۆڵەتی بەشداریکردن لە پێشبڕکێی ناوچەیی و پارێزگاکانم پێدرا کە ئەمەش سەرگەرمییەکی خۆش و تا ڕادەیەک پیاوانە بوو. لە ماوەیەکی کەمدا پلەی دووەم و سێیەمم هێنا و بە کالیبەرێکی نزمەوە لە پێشبڕکێکانی نێوان خولی لە ئاڵمانیا و کۆماری چیکدا بەشداریم دەکرد و کاتێکیش کە گەڕامەوە بۆ ئێران. یانەیەکم لە گەڕەکی سادقیەی تاران هەڵبژارد و بۆ ماوەیەک لەوێ درێژەم بە پرۆڤەی تەقەکردن دا. ئێستا زۆربەی کاتەکان لەگەڵ کوڕەکەم بەو تفەنگە بادیەی کە لە کۆنەوە لە ئینگلتەرا هەمبوو مەشق دەکەم. تەقەکردن جۆرە وەرزشێکە بۆ تەرکیزکردن لەسەر خاڵێکی بچووک، پتەوکردنی باسک و ناوقەد بەرەو ژوور و قەتیسبوونی مێشک و دەروون بۆ تەقەکردن. ئێستا کە لە ڕووی فەلسەفییەوە زۆر زیاتر دژی دەمانچەم، کارجی ئەم پرسیارە لە مێشکمدا هەڵدەتۆقێ کە ئایا تەقەکردن دەتوانێ وەرزشێکی تەندروست بێت؟ ئەمە پرسیارێکە کە لایەنگر و نەیاری زۆرە و لەبەر ئەم هۆکارەش ئەم پرسیارە ناتوانێ یەک وەڵامی هەبێت. ڕەنگە پێتان سەیر بێ باسی جۆری ئەو یارییانە بکەم کە لە گوندەکەی باپیرمدا دەمانکرد. ئەوسا لە لادێکان پێڵاوی جیر هەبوو، ئەو پێڵاوەمان لە پێ دەکرد و پێکەوە یاریمان دەکرد. یارییەکان توند و تیژ و منداڵانی لادێش لە منداڵانی شار بەهێزتر بوون. بۆ نموونە گۆبازێنی کوردیمان دەکرد، پێیان دەکوت گۆیەن، فارسەکەشی دەبێتە چۆگان. من نەمدەتوانی بیکەم. هەلوچێن کە لە ناو فارسەکانیشدا هەیە، بەڵام نازانم چی پێ دەڵێن. بۆ هەلوچێن کردن و ناردنی بۆ کەسی بەرامبەر چۆگانێکی بچووکیان بەکار دەهێنا. هەلوشولێکی ڕاست و نەرمە کە درێژییەکەی 20 سانتیمەترە کە بە چۆگانێک لێی دەدەن و بۆ یەکتری دەنێرن. منداڵانی لادێ زۆر حەزیان لە یاری تۆپی پێ نەبوو، یاری تایبەت بە خۆیانیان هەبوو. یاری خۆجێی و وروژێنەریان هەبوو. لە سەرەتادا هێشتا بەوێڕا نەهاتبووم، هەر بۆیە نەمدەتوانی ئەو یارییانە بە باشی بکەم. منداڵانی لادێ لە شەڕکردنیشدا توندوتیژ بوون و هەندێک جار بە بەرد دەکەوتنە گیانی یەکتر. چەند جارێکیش باشیان تێم هەڵدا. پێم خۆش نەبوو لێیان کەمتر بم. ڕوودار بووم، ئەنجامەکەشیم دەبینی. داب و نەریت و ماتەمینی محەڕەم، قەمە لێدان و تەوقی سەرە خوێناوییەکان. بەر لە ئینقلاب و شەڕی شار، شاری نەغەدە شارێکی جوان بوو کە کورد و تورک پێکەوە دەژیان. هیچ کێشەیەکی تایبەتیان لەگەڵ یەکتردا نەبوو، پێکەوە دەژیان و بازرگانیان دەکرد. لە ڕۆژانی دیاریکراودا ئەم دوانەییە فەرهەنگی و ڕێز لە یەکگرتنە خۆی نیشان دەدا. بۆ نموونە لە مانگی موحەڕەم و ڕۆژانی نەورۆزدا. لە مانگی موحەڕەمدا تورکەکان بە گرووپی ماتەمینییەوە دەهاتنە گەڕەکەکەمان و داب و نەریتی جۆراوجۆریان ئەنجام دەدا. تەپڵە گەورە و زەبەلاحەکان دیارترین نیشانەی گرووپە ماتەمینییەکانی تورکەکان بوون. بە هەر لێدانێک کە لە تەپڵەکەیان دەدا پەڕەی گوێی بنیادەمی دەلەرزی. هاوکات لەگەڵ لێدانی تەپڵ هەندێ وشەیان بە زمانی تورکی و بە دەنگی بەرز دووبارە دەکردەوە کە زۆربەی ئەم وشانە گفتوگۆی نێوان ئەبولفەزل و ئیمامی حوسێن بوو. ئەم دەنگە ئەوەندە بەرز بوو کە منداڵە بچووکەکان دەترسان و هەندێک جار دەگریان. نەریتی شکاندنی سەر بە قەمە کە پێی دەوترا قەمەزەنی منداڵانی دەتۆقاند. سەرباری ئەوەی زۆر لەم مەراسیمە دەترسام، هەموو ساڵێک لە مانگی محەڕەمدا دەچوومە زەوییەکی چۆڵی نزیکی نەخۆشخانەی ئێستا لە گەڕەکی تورکەکان بۆ ئەوەی ماتەمینەکە ببینم. لە کۆرپەی نێو لانکەوە بگرە هەتا پیری گۆچان بەدەست لێرەدا کۆدەبوونەوە و دەمبینین کە بە چەقۆ یان شمشیر لە تەوقی سەری منداڵەکانیان و سەری کۆرپەکانیان دەدا و خوێن فیسقەی دەکرد. پاشان دەنگی گریان و قیژە و سەڵەوات ناردن تێکەڵکێشی یەک دەبوون و لە ناو دەنگە دەنگی یا حوسێن یا حوسێن و یان ئەبولفەزڵ تێکەڵ و ون دەبوون. ئەم ڕێوڕەسمە ساڵانێکە بە ئاشکرا قەدەغە کراوە، بەڵام هەتا ئێستاش بە نهێنی لە ناوچە تورکنشینەکانی ئێراندا بەڕێوە دەچێت. چیرۆکی قەمەزەنی ئەوەیە کە ئەوان لە چەند ڕۆژ پێشترەوە لە نێوان خۆیاندا کات و شوێن دیاری دەکەن و بەیانی زوو لە ماڵی یەکێک لە گەورەکانی گەڕەک کۆدەبنەوە. ئەوانەی دەیانهەوێ قەمە لێ بدەن قژیان دەتاشن، دەسماڵێکی سپی بەسەریانەوە دەبەستن و تەوقی سەریان بە ڕووتی دەهێڵنەوە. تەوقی سەری کۆرپەی چەند مانگە لەم مەراسیمەدا بە قەمە دەبڕن بۆ ئەوەی چاک ببنەوە. هەموو ئەوانەی لەم مەراسیمەدا ئامادە دەبن بە دەوری یەکەوە لە حەوشەکەدا تەمبوورە دەبەستن و دەستی یەکتر دەگرن. کەسێک لە گەورەکانی گەڕەک کە پێی دەڵێن قەمەزەن و یەکێک لە خزمەتکارە کۆنەکانی ئیمام حوسێنە، قەمە بەدەست دێتە ناوەڕاستی ئەڵقەکە و لە ناوەڕاستی بازنەدا دەسووڕێتەوە. هەموو پیاوەکان بە دەور حەڵقەکەوە دەستی یەکتر دەگرن و دەڵێن یا حوسێن. قەمەکە یەک بە یەک سەری هەموویان بریندار دەکا و خوێن دەڕژێت. ئەوانەی پیر و لیهاتوون داوای مۆڵەت لە قەمە بەدەست دەکەن بۆ ئەوەی ڕێگەیان پێ بدا کە ئەوان ئەم کارە بکەن. قەمەکە وەردەگرن و لە تەوقی سەریانی دەدەن. هەندێک جار وا ڕوو دەدا کە کەسێک جگە لە خۆی بە ناوی کەسوکار و هاوڕێکانیەوە کە پێویستی یان کێشەیەکیان هەیە چەند جارێک قەمە لە خۆی دەدات. لە هەندێک حاڵەتدا ئەم کەسە دەچێتە خەڵسەوە و لەژێر کاریگەری و وروژانی جەماوەردا هیچ کۆنترۆڵێکی بەسەر خۆیەوە نامێنێت. ئەوەندە لەسەری خۆی دەدا کە ئەوانی تر بە زۆر قەمەکەی لێ وەردەگرن. ژنان بۆیان نییە بەشداری ئەم مەراسیمە بکەن. بە گریان و بەدزییەوە لە گۆشەی پەنجەرەکەوە سەیری مەراسیمەکە دەکەن و نانی بەیانی ئامادە دەکەن بۆ ئەوەی قەمەزەنەکان بتوانن لە کۆتایی مەراسیمەکەدا بە کۆمەڵ نانی بەیانی بخۆن. لە ڕۆژانی محەڕەمدا جۆرێک لە شانۆ بە ناوی تازیە نمایش دەکرێت. لەم نمایشەدا خەڵک بە ئەسپەوە دێن و ئاگر لە خێوەت بەردەدەن. بۆ ئێمەی منداڵان ئەم بەشە زۆر خۆش و سەرنجڕاکێش بوو، بەڵام کوردی ناوچەکە حەزیان لەمە نەبوو. ئەوان پێیان وابوو کە لەم مەراسیمەدا سووکایەتی بە مەعاویە و یەزید دەکرێت. ئەوەی جێگای سەرنجە ئەوەیە کە مەعاویە ئامۆزا و زاوای پێغەمبەرە و یەکێک لە کەسە بەڕێز و گرینگەکانی ئەهلی سوننەیە. لەگەڵ ئەوەی گروپەکانی ماتەمین دەهاتن، ژنانی کورد لەسەر ڕێگا یان لە ناوەڕاستیاندا دادەنیشتن. پۆل پۆل ڕادەوەستان و دوعایان بۆ دەکردن. ئەو تورکانەی کە کوردیان دەزانی بەشێک لە دوعا و نزاکانیان بە کوردی دەکرد و ئەم جۆرە کارەیان هاوسۆزی و هاودڵی ئایینی دروست دەکرد. من ئەم بەرنامانەم بەدڵ بوو، دواتر کە لە نەغەدەوە چووینە پیرانشار و دیسانەوە گەڕاینەوە بۆ نەغەدە، بەردەوام لە ڕێوڕەسمی محەڕەمدا بەشداریم دەکرد. بەڵام گوڕوتینەکەی کەم ببۆوە و بەکارهێنانی قەمە قەدەغە کرابوو. لە هەردوو لاوە بەشداریکردن لە ماتەمینی محەڕەم وەکو ڕابردوو نەبوو، بەرەو کزبوونەوە دەچوو. گەنجانیش ئەگەر لە مەراسیمەکانی محەڕەم و عاشورادا بەشداری دەکەن لەبەر بیروباوەڕی ئایینی نییە. کچان و کوڕان لەم مەراسیمەدا چاوەچاو دەکەن کە محافزەکارە ئایینییەکان زۆر بەوە قەڵس دەبن کە نەریتی ماتەمینی محەڕەم و عاشورا فەرامۆش کراون. کابرای پانتۆڵ عەجەمی و تەنورە سوورەکەم. هاوینان حەوشەکەمان دەبۆ گۆڕەپانی یاریکردنم. تەمەنم لە ناو پێنج ساڵ و نیو بوو لە حەوشەدا یاریم دەکرد کە لە دەرگایاندا. دایکم و داپیرەم بەرەو پیری میوانەکە چوو. دیار بوو کە ئەوان باش یەکتریان دەناسی. پیاوێک بوو بە پێچەوانەی ئەوانی تر جلی کوردی لەبەر نەبوو. پانتۆڵی عەجەمی لەبەردا بوو. جانتایەکی چەرمی جوانی بەدەستەوە بوو، کڵاوێکیشی بەسەرەوە بوو. لە نەغەدە بە تورکەکانیان دەگوت عەجەم و من پێم وابوو ئەم پیاوە عەجەمە. دوای هاتنی پیاوەکە زۆری نەخایاند کە دایکم بانگی کردم و وتی. کامیل وەرە شیرنیت دەمێ. ئەم بانگهێشتەی دایکم کەمێک بەلامەوە سەیر بوو. چونکە دایکم ئەگەر گەرەکی بوایە شتێکم پێ بدا بە دزی و بە ئەسپایی بانگی دەکردم. بەڵام ئەم جارەیان بە دەنگی بەرز هەرای لێ کردم. بەڵام کەڵکەڵەی شیرنی دوودڵی کردم و چوومە ژوورەوە. هەر کە چاوم کەوتە چەقۆ و کەرەستەکانی تری ئەو پیاوەم بینی، دووقڕانیم کەوت. لە پەنجەرەکەوە بازم دا و چوومە ناو تەوالێتەکە کە لە گۆشەی حەوشەکەدا بوو. خۆمم شاردەوە. سەبارەت بە خەتەنەکردنی منداڵان زۆرم بیستبوو دەترسام. دەرگای تەوالێتەکانی ئەوسا قفڵیان نەبوو، لە پشتەوە بە چل مێردە یان بە پەچێکەوە دەیانبەستەوە. من داری چل مێردەکەم توند گرتبوو، ئەوانیش لە دەرەوە دەیانکێشا و منیش لە ناوەوە پاڵم پێوە دەنا. زۆری خایاند، بەڵام دواجار توانیان فێڵم لێ بکەن و لە تەوالێتەکەوە بمهێننە دەرەوە. بێ هیچ ڕوونکردنەوەیەک، نە قسەی خۆش و نە تەنانەت سڕکەریش پانتۆڵەکەمیان داکێشا. دەترسام و نەمدەزانی چیم بەسەر دێت. دڵقێکیان ڕاخستبوو منیان لەسەری خەواند. ملم نەدەدا و دەنگی خشەخشی دڵقەکە تێکەڵی قیژە قیژەکەم ببوو. داپیرە و دایکم و ئەو پیاوە نامۆیە کە سامێکی سەیری هەبوو، نازانم کورد بوو یان عەجەم، بەڵام زۆر باش بە کوردی قسەی دەکرد، لەگەڵ پوورەکانم لە ژوورەکەدا بوون و من نەمدەزانی بەتەمان چی بکەن کە کەسێک وتی. کامیل ئەوە هیچ نییە، خەریکن شیرت دەبڕن. ئەوەی وت و دڵم تۆقی و زیاتر لاساریم کرد. لە ئەدەبیاتی باوی ناوچەکەدا ئەوانەی خەتەنەیان دەکرد پێیان دەوترێ شیربڕ. کاتێک دەیانویست منداڵەکان بترسێنن، جگە لە دەرزی لێدان و سزادانی مامۆستا و شتی تر، بە شیربڕیش دەیانترساندن و بۆ نموونە دەیانوت شیربڕ دێ شیرت دەبڕێت. بە ترسەوە تێگەیشتم کە چەندە لە دێوەزمەی شیربڕیان دەیانترساندم، ئاخری هاتە سەر ڕێم. پێم وابوو سزام دەدەن و نەمدەزانی بۆچی و چ کارێکی خراپم کردووە وا ئەم بەڵایان بەسەر دێنن. وام دەزانی کە ئەندامی زاوزێم لە بنەوە دەبڕنەوە و بەڕاستی مردم و زیندوو بوومەوە. خێرا خەتەنە کرام. بەڵام ئێشەکەی گورچکبڕ بوو. ماوەیەکی زۆری پێچوو هەتا توانیم کاتی ئاودەست ئەندامی نێرینەم بەدەستەوە بگرم، چونکە ئێشی زۆر بوو. دەستم بە کەلەکەمەوە دەگرت، زکم دەدا پێشەوە و بە ڕاوەستانەوە میزم دەکرد. دواتر کە براکەم خەتەنە کرا، هەستم بە ئازارەکانی دەکرد و بەزەیم پێیدا دەهات. لە هەموو ئەو ساڵانەی کە لێکۆڵینەوەم لەسەر بابەتی خەتەنەکردنی ژنان دەکرد، لە کاتی دیمانەکاندا ئەو ئازارانە لەگەڵم بوون و ڕەنگە ئەم ئەزموونە یەکێک لەو هۆکارانە بووبێ کە توێژینەوەیەکی گرووپی و بەرفراوان لە ئێراندا لەسەر مەسەلەی خەتەنەی ژنان و دواتر پیاوان ئەنجام بدەم کە ماوەیەک لەمەوبەر توێژینەوەیەک لەسەر خەتەنەی پیاوان یان کوڕان کە یەکێک لە توێژینەوە زانستییەکانی ئەم بوارە لە ئێرانا ڕوونوێنی بۆ کرا. وەک شتێ قسە بۆ وتن زۆر بوو، هەتا هەنووکە فەزا و هەلی بۆ نەڕەخسابوو، هەڵبەت ئاگادارکردنەوە سەبارەت بە خەتەنە و زیانەکانی و هەروەها کەمکردنەوەی چێژی سێکسی بۆ پیاوانی خەتەنەکراو لە دەستکەوتەکانی ئەم توێژینەوە بوو. ئاگاداربوون لەبارەی زیانەکانی خەتەنە ئێستا زۆرێک لە پیاوانی تووڕە کردووە کە چ بەڵایەکیان بەسەر هاتووە و ئەوەی کە کار لە کار ترازاوە و هیچیان تازە پێ ناکرێ مەگەر ئەوەی کە کوڕەکانیان خەتەنە نەکەن و ئەوە ڕێک ئەو کارە بوو کە من کردم و کوڕەکەمم خەتەنە نەکرد. ئەو ڕۆژە تەنها من خەتەنە کرام و براکەم خەتەنە نەکرا. پێم وایە باو بوو کە منداڵان لە نێوان تەمەنی 5 بۆ 6 ساڵدا خەتەنە بکرێن. ڕێک لەو کاتەدا لە ڕووی جەستەیی و ڕۆحییەوە لە هەموو کاتێک زیاتر ئێشی هەیە. هیچ دەرمانێکی سڵکەریشیان بەکار نەهێنا و دوای تەواوبوونی کارەکە کەمێ خۆڵەمێشیان لە تەنووری ماڵەوە هێنا و پڕژاندیان بەسەر ئەندامی نێرینەمدا. پاشان من مامەوە و ئازار و تەنوورەیەکی سوور کە لایەنێکی ڕەمزی هەبوو. کوڕی خەتەنەکراو بە لەبەرکردنی ئەم تەنوورە سوورە هەمووان ئاگادار دەکاتەوە کە وریابن، پاڵم پێوە مەنێن و دەست لە برینی ئەندامی نێرینەم مەدەن و بەڵام تەنورە سوورەکە ئازارێکی گەورەتری هەبوو، ئەوەش گاڵتەکردن و سووکایەتی پێکردنی کۆمەڵگەی نەریتی بوو. ئەم جلوبەرگە کچانەیە لە کۆمەڵگایەکدا کە گریانیش بۆ کوڕ بە کارێکی کچانە دەزانرێ زۆر بە ئازار بوو. تەنورەی سوور جۆرێک نیشانەدارکردن بوو. خەتەنەکردن خۆی لە خۆیدا کارێکی شوورەیی و عەیبە، لەبەر ئەوەی لەبەرچاوی خەڵک ئەنجام دەدرێ و ئەم نیشانەدارکردنە ئەوەندەی دیکە عەیبی دەکات. دیارە هەستی سووکبوون و بێدەسەڵاتیش بە منداڵی کوڕ دەبەخشێت. تۆ ناتوانی پێشی ئەم کارە بگری، ئەم هەستە چڕتر دەکاتەوە و کەسەکە لەبەر ئەوەی لەبەرچاوی هەمووان خەتەنە دەکرێ، زیاتر هەست بە شوورەیی و شەرم دەکات. ئێستا هەمان ئەو کۆمەڵگایە کوڕەی خەتەنە کردووە، تەنوورەیەکی سووری پێ لەبەر کردووە، لەبەر ئەوەی بچێتە سەر کووچە و کۆڵان و سەر شەقام و چاوەڕێی ئەوەش دەکا کە کەسانی تر بێڕێزی پێ نەکەن. نەریت لە هەندێک لە ڕەفتارەکانیدا لێکدژییەکی سەیری پێوە دیارە. خۆی بەڵایەکت بەسەر دێنێ و هەر خۆشی گاڵتەت پێ دەکات. کچەکان زیاتر بێڕێزیان دەکرد. کاتێک کوڕێکیان بە تەنوورەیەکی سوورەوە دەبینی، تێکڕا دەیانوت، کیریان بڕیوە! کیریان بڕیوە! لەوەش سەیرتر ئەوەیە کە من هەتا ماوەیەک زۆر گاڵتەم بە کوڕە خەتەنەکراوەکانی تر دەکرد کە تەنوورەیان لەبەر دەکرد. سووڕی ئاشنای دووبارە بوونەوەی ڕەوتی تووندوتیژی، ئەم تووندوتیژییە دووپاتەیە تەنیا بۆ هەڵڕشتنی داخ و تۆڵەکردنەوەی ئەوەی بە بێ ویست و بڕیاری خۆمان وەک خاوەنی ئەو جەستە لە دژی جەستەمان کردوویانە. هیچ کوڕێک دەرفەتی ئەوەی بۆ هەڵناکەوێ کە تووڕەیی خۆی دەربخا، بەڵام کە کەسێکی دیکە دەبینێ گاڵتەی پێ دەکا و تۆڵەی خۆی لێ دەکاتەوە. هەموو کوڕەکان قوربانی ئەم خولە توندوتیژییەن و بەداخەوە گەورەکان هیچ زانیارییەکیان لەسەر ئەم مەسەلە نەبووە کە یارمەتی منداڵەکانیان بدەن. کنجکۆڵییە سێکسییەکان. یەکەم کنجکۆڵییە سێکسییەکانم دوای خەتەنەکردن ئەزموون کرد. کنجکاوی ساددە و سەیر. لە یاری منداڵانەماندا کە تەمەنم لە ناو شەش ساڵان بوو، سەیری ئەندامی نێرینەی یەکترمان دەکرد و دەستمان لە یەکتر دەدا. پرسیارێک هاتە ئاراوە کە بۆچی ئەندامی نێرینەمان لەگەڵ یەک فەرقی هەیە؟ ئایا ئەوان خەتەنە نەکراون؟ ڕۆژێک کە میوان بووین بێ ئەوەی بزانین بۆچی، پۆمپەی هەوایی پاسکیل کە لەو شوێنەدا بوو هەڵمانگرت و دامان لە ئەندامی زاوزێی کوڕ و کچانەی یەکتر و بامان دەکردە ناوگیانی یەکتر. پەراوێز، دۆستان ئێمە لە. ناوچەی مکریان بە پۆمپی بای پاسکیل دەڵێین ناسوسی تەکەری دووچەرخە. دەق. یارییەکی گەوجانە بوو، بەڵام بۆ ئێمە خۆش و وروژێنەر بوو، بای فێنک لە گەرمای هاویندا ختیلکەی دەداین. یەکێک لە کچە ئازەبەکانی خانەوادە ئێمەی بینی. زۆر تووڕە و هەموو گەورەکانی بانگ کرد. لە ناکاو هەموویان ڕژانە سەرمان. هەر یەک منداڵەکەی خۆی هەڵگرت و پانتۆڵەکەی هەڵکێشا. یەکی شەق و زللەیەکمان خوارد. ئەو ڕۆژە ئێمە لە ماڵی خزمێکمان میوان بووین کە ماڵەکەیان لە کووچەی مزگەوتی گەورەی ئەهلی سوننەی نەغەدە و دراوسێی ماڵی باوکی محەمەد ئەوراز بوو. کارەساتەکە لەوەدا بوو کە ئێمە لە ناوەڕاستی کووچە و لە بەردەم دەرگای ماڵەوە بەرامبەر مزگەوتی شار ئەم کارەمان کرد. ئێمە نەماندەزانی گەورەکان بۆ ئەوەندە لەم کارە قەڵش بوون و شاڵاویان بۆ هێناین. بەڵام بۆ ماوەیەکی زۆر ترسمان هەبوو تەنانەت لای یەکیش دانیشین. پاش ساڵانێکی زۆر دەیانگێڕایەوە و پێدەکەنین. ئەم ڕەفتارانە ئێمەی تووشی لێکدژی کرد. ڕەنگە ئەم کارە لە جیهانی منداڵیدا زیاتر لەوەی مانای سێکسی بۆ ئێمە هەبێ، سەرنجڕاکێش بوو، چونکە ختیلکەی دەداین، بەڵام کاردانەوەی گەورەکان هەم تووڕە و هەم شەرمەزار و هەمیش هەستیارتریان کردین کە زیاتر سەرنجمان لەسەر لایەنە سێکسییەکەی بێت. دوای ساڵێک کە وەک ئاوارە و بێ ماڵ و حاڵ چووینەوە گوندەکەی باپیرم، یاریی نوێمان بینی. منداڵانی گوند یاری پرۆفیشناڵ و ڕێکخراوتریان هەبوو. بۆ نموونە خانوویان بە بەردی گەورە و بچووک دروست دەکرد. هەریەک لەو ماڵانە هی کچێک و کوڕێک بوون کە لە یارییەکەدا پێکەوە هاوسەرگیریان کردبوو. من لەگەڵ کچی دراوسێی باپیرم ماڵێکمان هەبوو و ئامۆزاکەم لەگەڵ یەکێک لە کوڕەکان ماڵێکیان هەبوو. ئێمە دەچووینە ماڵی یەکتر و ژیانی خێزانیمان بە ئەزموون دەکرد. کچەکان لە ڕۆڵی ژنانی خێزان بە وردکەبەر چایان دروست دەکرد و دەیانهێنا و دوای میوانییەکە هەر ژن و مێردێک دەچوونەوە ماڵی خۆیان. لەگەڵ یەک دەنووستین و تەنانەت منداڵی ساواشمان دروست دەکرد. بە لەتەپەڕۆ منداڵی ساوامان دروست دەکرد و لە باوەشمان دەکرد و ماچمان دەکرد. لە زوێ شوێنی ئێراندا ئەم یارییە هەیە و لە کوردیدا پێی دەوترێ ماڵماڵێن و جۆرێ بە ئەزموونکردنی ژیانی گەورەساڵان لە دنیای منداڵییە. ئەم یارییە مێژوویەکی دوور و درێژی هەبوو، بە تایبەت لە گونددا، وەک ئەوەی لە بنەڕەتەوە تیۆریزە کراوە و تەنها یارییەکی منداڵانە نەبوو. بە ڕای من بە بەراورد لەگەڵ یارییەکانی شار، یارییە لادێیەکان زیاتر لەسەر ڕەوتی خۆناسینی جەستە و سێکس، دەست لێدان و وروژاندن بوون و لەگەڵ ژینگە و زەوی و ئاو و ئاگردا دەگونجا و ڕێکخراویش بوو. بە گشتی بابەتی سێکسی لە گونددا زەقتر بوو. ڕەنگە هۆکارەکەشی سروشتی تایبەتی لادێکان بێ. خانووەکان بە حەوشەی گەورە و ژووری بچووک و ژمارەیەکی زۆری منداڵ و نزیکبوون لە سروشت. هەموو توخمەکانی ژیانی لادێ لە کشتوکاڵ و دروێنەکردنەوە بگرە هەتا دەگاتە شێوازی جووتبوون و زایین و ترەچین و بێچووخستنەوەی ئاژەڵان تێکهەڵکێشی ژیانی مرۆڤەکان ببوو. لە بنەڕەتەوە شێوازی ژیانی شار کە هێمای ژیانی شارستانییە، زۆرێک لە نموونە بێباک و ئاشکراکانی شێوازی ژیانی نەریتی و گوندنشین لابراون و وەک بڤە و تابۆ لە قەڵەمی داون. لە فەرهەنگی ژیانی لادێدا زۆرێک لە داب و نەریتەکانی ژیانی ڕۆژانە عەیب و شوورەیی نییە، بەڵام هەمان ئەو داب و نەریتە لە ژیانی شاری ناشیرین و دوور لە ئەدەب و ڕێزگرتنە و قەدەغە و سنووردار دەکرێن. هەر لەبەر ئەم هۆکارە خۆسانسۆری لە شێوازی ژیانی مۆدێرنی شاری زۆر زیاتر لە ژیانی نەریتی لادێیە. هەر بۆیە خەڵکی گوندەکان لە ڕەفتاری ڕۆژانەیاندا شەفافتر لە خەڵکی شارن. ئەم قەدەغەکردنە دەرفەتی ئەزموون و شەفافیەتی زۆر کەم کردووە و لە ئەنجامدا کەڵکەڵەی زیاتری بۆ نیازمەندی و ئاتاجمەندی لە خەڵکدا وروژاند. ڕەنگە ئەمە هەر ئەو ئەنجامە بێ کە سازوکار و میکانیزم و پەیوەندییەکانی دەسەڵات دەیهەوێت. لە گوندەکەدا ڕووەکێک هەبوو بە ناوی نانە حاجیلە، نەیاندەهێشت منداڵان دەست لەم ڕووەکە بدەن. لەبەر ئەوەی پێیان وابوو کە ئەگەر دەستی لێ بدرێ گۆی مەمکی دایکت دێشێ و چیتر شیری لێ نایەت. لە گونددا قسەکردن لەسەر بابەتی سێکسی زۆر ئاسایی بوو، زۆر جار جنێوی زۆر تفت و تاڵیان بە یەکتر دەوت. بۆ بەکارهێنان و ناوهێنانی ئەندامی زاوزێی نێر و مێ سانسۆر لە ئارادا نەبوو، ئەم فەرهەنگە ڕووتە دەرفەتی بە ئەزموونکردنی زیاتری بە منداڵان دەبەخشی. کاتێک گەورەتر بووین لەگەڵ کچەکان لە ناو ڕووبار و کانیاوەکان و ئەو قوڵکە سروشتیانەی کە بەهۆی بارانەوە دروست بوون مەلەمان دەکرد. کچان و کوڕان ڕووت دەبووینەوە و خۆمان فڕێ دەدایە ناو گۆلاوەکە و هەستی کونجکۆڵیمان دەبزوا. کچەکان خۆیان لەم کونجکۆڵییانە بەدوور دەگرت، بەڵام ئێمە جارێکی تر لە شوێنێکدا کۆدەبووینەوە. ڕووتبوونەوە لە فەزای گوند بۆ من ئەزموونێکی جیاواز بوو کە ئەم ئەزموونە لە سیستەمی شاردا زۆر ڕووی نەدەدا. دەرپێکەی نەنکم با دەیشەکێنێ. زۆرێک لە منداڵان بزۆز و هاروهاجی دەکەن کە ئەمە خەڵک هەراسان دەکا یان ئەوەندە بەدفەڕن کە گەورەکان وەک هەمووان دەزانین لە فەرهەنگی ڕۆژهەڵاتیدا دەڵێن منداڵەکەمان ئابڕوومانی بردووە. منیش وەکو هەموو منداڵان لەم حاڵەتانەدا خۆم بە خەجاڵەتی گەورەکان دەزانم. من لە تافی منداڵیدا تایەی ئوتومبیل و تراکتۆرەکانم پەنچەر دەکرد. جاری وابوو هەر بە تەنیا ئەم کارەم دەکرد و هەندێک جاریش لەگەڵ سابیری پوورزام و ڕەسووڵی برام دەکەوتینە گیانی ئەو ئوتومبیلانەی کە لە قەراغ شەقامەکان ڕاگیرابوون. کارێکی ئاسان بوو، دزینی شقارتە لە متبەخی ماڵەوە کارەکەمانی جێبەجێ دەکرد. من زۆر لە کارەکەمدا ڕژد بووم. ئەو کاتانەی وڵات چۆڵ دەبوو دەچووینە دەرەوە. سەرەتا دڵنیا دەبووینەوە لەوەی کەس لە دەوروبەرمان نییە. پاشان شقارتەکەم دەخستە سەر زارکی تیوبەکە و باکەم بەتاڵ دەکردەوە. گوێم لێ نزیک دەکردەوە بۆ ئەوەی دەنگی دەرچوونی باکە ببیستم. فسەفسی دەرچوونی با و بۆنی بای تایەکە چێژێکی خۆشی پێدەدام. من ئەوەندە ئەم کارەم دەکرد هەتا تایەی ئوتومبیلەکە پەنچەر دەبوو، دواتر دەچوومە سەر تایەی دیکە. هەمووان دەیانزانی کە ئەمە کاری کامیلی کوڕی کاک کەریمە و هەمیشە چەند کەس گلەیان لێم دەکرد. کێشەکە لەوەدا بوو کە لەو کاتەدا زۆرێک لە ئوتومبیلەکان جەک و پارچەی یەدەگیان نەبوو. هەر بۆیە ناچار بوون بەرد و بلۆک بخەنە ژێر ئوتومبیلەکە و تایەی ئوتومبیلەکە دەربهێنن و بیبەن بۆ پەنچەرگیری، بای تێبکەن و بیگەڕێننەوە. هەموو جارێ دوای ئەوەی کە خەڵک لای باوکم شکایەتیان لێم دەکرد، من شەپەڵاغە یان تەشەرێک دەستمی ماچ دەکرد. بەڵام من وازم لەم کارە نەهێنا. تازە ڕێکۆردێکم بۆ خۆم تۆمار کردبوو، خاڵیکردنی بای تایەی گەورەی تەراکتۆری باپیرم کە لە گرداشەوانەوە هاتبووە نەغەدە. من و حەبیبە لە تەمەنی پێنج ساڵیدا لە داهێنانێکی سەیردا ویستمان لە ژێر سێبەری دەرپێکەی نەنکمدا بە شاردا بگەڕێین. دیارە لە بیرم نییە بۆچی و چ پلانێکمان بۆ ئەم کارە دانابوو، بەڵام دەرەنجامەکەی ئەوە بوو کە نەنکم هەتا ئەو ڕۆژەی سەری نایەوە، هەر کاتێک وەبیری دەهاتەوە لە شەرمان سوور هەڵدەگەڕا. یەکێک لە دەرپێکانی نەنکمان لەسەر چۆلی باسەکە هەڵگرت و هەریەکەمان دەلینجێکمان بەدەستەوە گرت. پانتۆڵە سوورەکەشمان بە دوای خۆماندا ڕادەکێشا و چووینە سەر شەقام، وەک ئەوەی پوودانەیەکی هاوبەشمان هەبێت. ژنانی کورد بە هۆی شەرم و حەیایەک کە هەیانە، هەرگیز لەبارەی دەرپێی ژنانە کە هەراوە قسە ناکەن. ئێستا بیهێنە بەرچاوت کە لە ساڵانی پەنجاکانی هەتاویدا ئەم دەرپێ پینەکراوەمان هەڵگرت و بە شەقامی سەرەکی شاردا دەڕۆیشتین. هەمووان پێمان پێدەکەنین، بەتایبەت ژنە تورکەکان. نازانم بۆچی لە شەقامی ماڵی خۆمانەوە چووینە سەر شەقامی ژەندرمە و پاشان بۆ شەقامی پەهلەوی، پاشان بەسەر پیادەڕەوەکەدا هەتا کۆتایی هەمان شەقام و نزیک ڕووباری گادەر بە بەرچاوی ئەو هەموو خەڵکە و سەرسوڕمانی ژن و پیاوەکاندا بەدوای خۆماندا ڕاماندەکێشا. لە کۆتاییدا یەکێک لە هاوڕێکانی باوکم من و حەبیبەی ناسیەوە و هێنامانیەوە ماڵەوە. ئەو ناسیاوەش لە کاتێکدا کە لە شەرمان سوور ببۆوە، دەرپێکەی نەنکمی لە ڕۆژنامەیەکدا پێچاوە و پێشکەشی کرد. ئەو ڕۆژە شەڕیان لەگەڵمان کرد، بەڵام دوای ساڵانێک کە ئەم یادەوەرییەیان بیر دەکەوتەوە، دەیانپرسی باشە ئەنگیزەتان بۆ ئەم کارە چی بوو؟ ئێمەش کە وەڵاممان نەبوو، هەر پێدەکەنین. ئێستا کە بیری لێ دەکەمەوە هەست دەکەم لەبەر ڕەنگی سوور و فشی و پینەکراوی دەرپێکە ئێمە کەڵکەڵەی ئەوەی دای لەسەرمان کە ئەم بزۆزییە بکەین. نەنکم هەتا ساڵەهای ساڵ لە ڕووی هەڵنەدەهات لای باوکم دانیشێ و هەرجارێک دەهاتە ماڵمان لە گۆشەیەکدا خۆی دەشاردەوە. ڕەفتاری نەنکم جگە لەو کارەی ڕەفتاری نەنکم جگە لەو کارە منداڵانەی کە کردمان زۆر بەزم و پێکەنینی بۆ ئێمە ساز دەکرد. دۆست و هاوڕێی خەیاڵی و ڕاستەقینە، خەیاڵ پەروەرییە ڕاستەقینەکان. بەشێکی زۆری تەمەنی منداڵیم لە نەغەدە و یاریکردن لە کاروانسەرادا بەسەر برد. من و عەلی و مەنسوور و موحسین و منداڵانی دیکەی خزم کە یەک ساڵ یان دوو ساڵ لە یەکتر گەورەتر و بچووکتر بووین، سەر بە یەک نەوە بووین و پەیوەندییەکی نزیکمان لەگەڵ یەکتردا هەبوو. ڕۆژە خۆشەکانمان هەروا بەردەوام بوو. هەتا ئەوەی کە کاروانسەرا وەک میراتێکی خێزانی دابەش کرا. هەتا ئەو وەختە کوێخا خەلیل لە ژیاندا مابوو. کاروانسەرا هەموو یەکدەست هی هەمووان بوو. بەڵام دواتر مامە قادر بەهۆی ئەو هەستیارەی کە هەیبوو دیوارێکی لە دەوری بەشەکەی خۆی دروست کرد. مامە قادر تاکە ئەندامی خێزانەکە بوو کە بەلای بازرگانی چێودارییەوە نەچوو. یەکێک لە دوکانەکانی کاروانسەرای پێ بوو، هەتا ئەو ڕۆژەی زیندوو بوو دوکانداری کرد. تەنانەت کاتێک لە نەغەدە ئاوارە کراین لە پیرانشاریش درێژەی بە کارەکەی دا و هەتا کۆتایی تەمەنی خاوەنی یەکێک لە بەناوبانگترین فرۆشگاکانی کەلوپەلی ناوماڵی ئەو شارە بوو. لە کوچەی خۆماندا ڕەفیقم زۆر بوون، بەڵام زیاتر لەگەڵ دوو کوڕەکەی دادە ئەتڵەس و محەممەدی ناڵبەند یاریم دەکرد کە باوکیان کورد و دایکیان تورک بوو. هەروەها کوڕ و کچەکانی بنەماڵەیەکی کوردی باشوور کە خەڵکی دەڤەری بارزان بوون و باوکیان لە دوای پەیمانی شوومی جەزایر و ڕێککەوتنی شا و سەددام حسێن لەگەڵ مەلا مستەفا بارزانی هاتبوونە ئێران و لە نەغەدە نیشتەجێ ببوون. باوکی ئەو بنەماڵە یەکێک لە فەرماندەکانی هێزی پێشمەرگەی پارتی دێموکراتی کوردستانی عێراق واتە باشوور بوو، بەڵام بەهۆی ئەوەی بارودۆخی ژیانی گۆڕابوو، بەو سام و هەیمەنە و سمێڵەفشەیەوە لەسەر عەڕەبانەیەک فاسولیای دەفرۆشت یان لە کاتی بەهاراندا وێڕای خێزانەکەی دەچووە شاخەکانی ناوچەکە و گژ و گیای بەهاری وەکوو ئەسپینگ و کەنگری کۆدەکردەوە. من لە چیڕۆک و ڕۆمانەکانەوە هاوڕێی خەیاڵی منداڵیم پەیدا دەکرد. لە هەموو شوێنێک لەگەڵم بوون. لە شەقام و ماڵەوە قسەم لەگەڵ دەکردن و هەندێک جاریش ئەوەندە نوقمی خەیاڵم دەبووم کە کەسانی دەوروبەرم پێیان دەزانیم و پێم پێدەکەنین. لەگەڵ کەسێک قسەم دەکرد کە چاوی ئەوان نەیدەبینی. خۆمم دەخستە شوێنی کەسایەتییەکانی ناو چیرۆکەکان و چیرۆکێکی دیکەم دروست دەکرد. ئەم هاوڕێ خەیاڵییانە کە لە خەیاڵپەروەری منداڵانەوە سەرچاوە دەگرن و دروست دەکرێن، بەشێک لە منداڵی هەر مرۆڤێک و بەشێک لە واقعی سەردەمی منداڵی پێک دەهێنن. چەندە بۆ منداڵان واقعییە، هەر ئەوەندەش بۆ ئەوانی تر وەهمی و ناڕاستەقینەیە. لەگەڵ ئەم هاوڕێ خەیاڵانە بیرم لە داهاتوو دەکردەوە. لە خەیاڵمدا دەچوومە سەرزەمینە دوورەکان، دەچوومە شیراز کە هەرگیز نەمبینیبوو، تەنیا ناویم بیستبوو. هەموو شەوێک پێش ئەوەی بخەوم ئەم گەشتکردنانەم دەهێنا بەر چاوی خۆم. دەمبینی لە شیرازم و لە هۆتێلێکدا دەژیم. عاشقیش دەبووم. لە ڕۆمانە هێندییەکاندا کە دەمخوێندەوە، کوڕێک هەمیشە عاشقی کچێکی خێزانە وەجاخزادەکان دەبوو. چیرۆکەکانی جەک لەندەنیشم بە دڵ بوو، هەمیشە لە خەیاڵمدا لە لەندەن بووم. با ئەوەشتان لێ نەشارمەوە حەز و خولیای من بۆ شاری لەندەن زیاتر لە ژێر کاریگەری ئەو شیعرەی بوو کە نەنکم بۆی دەگێڕامەوە و لە مێشکمدا مابۆوە. وێنای ئەوەی کە من لە باشترین پێگەم و لە لەندەن باڵاترین کارم پێدراوە، دواتر خۆی لە خۆیدا هانی دەدام کە لەم شارەدا بژیم. ڕەنگە ئەم خەونە لەلایەن نەنکمەوە دروست کرابێ و ئەوەندە وتی لەندەن لەندەن کە سەرم لەم شارە دەرهێنا. بۆیە دەتوانین بڵێین خەیاڵەکانی سەردەمی منداڵی دەتوانن بەشێک لە ژیانی داهاتوو بن. ئیتر با نەچینە سەر ئەوەی کە هەرگیز تێنەگەیشتم کە بۆچی و چۆن نەنکە نەخوێندەوارەکەم ئەوەندە لەبارەی لەندەنەوە دەیزانی و هۆگری لەندەن بوو. پێی دەوتم کە تۆ گەورە بوویت لە خاریجانت ببینم، لە لەندەنێت ببینم، بە مەهەندیسیت ببینم، میر ئەرسەلانە ڕۆمییەکەم یاخوڵا مەرگت نەبینم، بە سواری ماشین بتبینم ڕۆڵە لە لەندەنێ بتبینم. دەرەنجامی ئەم هەموو پێداهەڵگوتنانەی نەنکم و ڕۆمانەکانی جەک لەندەن لەو هۆتێلەی شیراز و چیرۆکە پۆلیسییەکانەوە، منێک کە یەکێک لە کەسایەتییەکانی ناو ڕۆمانەکانی جەک لەندەن بووم، دەمیبرد بۆ پیاسەکردن لە شەوانی تەماوی لە لای ڕووباری تایمز. هەر ئەم نەنکەم کە ئاواتی ئەوە بوو لە لەندەن بمبینێ، کاتێک ئێرانم بەجێهێشت هەر دەگریا. کچەکانی کۆ کردبۆوە پێی گوتبوون، ئەدی وەرن بزانن قوڕی کوێ دەسەران کەم. کچێ کامل ڕۆیشت. پوورەکانم بۆیان دەگێڕامەوە کە لەسەر سفرە و خوانەکان وتوویەتی، حەق بە قوزەڵقورتوو بێ. ئەوە کامیلی دە ماڵێدا نییە، ئەدی ئەنگۆ چۆن دەتوانن نانی بخۆن؟ پورە زێنەب کە ژنێکی قسەخۆش و سوعبەتچییە وەڵامی داوەتەوە، ئەدی بۆ خۆت خوڵقت کردووینە، ئەلحان دەڵێی پووچ نان دەخۆن؟ وەڵا باشە. جا کە ئێستە کامیلی ڕۆیشتووە، ئەمە نابێ نانی بخۆین؟ جا خۆت هەر دەتگوت لەندەن لەندەن، دەی ئەوە سەری پێوە نا و ڕۆیشتە لەندەنان و. نەنکم دەیگوت، جا چوزانم، دەک زارم بشکێ، جا من پێمدا هەڵدەگوت، من چوزانم دەستە لەندەنێ. هەتا هەڕەتی هەرزەکاری، زۆربەی کتێبەکانی جەک لەندەنم خوێندبۆوە. لە یەکێک لەو ڕۆمانە پۆلیسانەی کە دەمخوێندەوە، کەسایەتی سەرەکی ئەفسەرێکی پۆلیس بوو کە هاوسۆزییەکی سەیرم لەگەڵیدا هەبوو. من ئاشقی مەترسی و ڕووداوەکانی ناو کتێبەکە و ئەو دزییانە ببووم کە لە نیوەی شەودا ڕوودەدەن و ئەفسەر هەوڵی دۆزینەوەیان دەدات. دواتریش کتێبی پۆلیسی و سیخوڕیشم دەخوێندەوە، بۆ نموونە ئەو کتێبانەی میکی سپلەین نووسەری بوو، یان کتێبەکانی پەرویز قازی سەعید کە بەم دواییە کۆچی دوایی کردووە و پاڵەوانەکانی لاسۆن و سامسۆن و ڕیچارد بوون. من لەبری ئەم سێ کەسە، هاوڕێکانی سەردەمی قوتابخانەی سەرەتایی و ناوەندی، واتە بەڕیز ئیبراهیم قوربانی و خۆم و عەلی خزریم دەبینی. چەند جوانە کە لە دنیای منداڵیدا لەگەڵ چیڕۆکەکاندا بژیت، هیچ سنوورێکی بۆ نییە و هیچ سنوورێکیش ناناسێت. بەبێ ئەوەی تووشی شکست ببی، ئەوەی دەتهەوێ و داوای دەکەی بەدەستی دەهێنیت. تۆ بەبێ سنوورداری لەو کات و شوێنەی کە ئارەزووی دەکەی دەژی و چێژ دەبینیت. پاڵەوانی کتێبەکانی دیکەم مایک هامەری ئەمریکی بوو کە پەیوەندی سۆزداری لەگەڵ سکرتێرەکەی خۆی واتە ڤێلدا هەبوو. کاتێک گەورەتر بووم کەسایەتییەکانم گۆڕان و زۆرتر بوونە کەسایەتی سیاسی و مەدەنی. وردە وردە لەگەڵ مەهاتما گاندی و نیلسۆن ماندیلا و مارکس و مارتین لۆتێر کینگ و ناپلیۆن هاوچەشن بینیم دەکرد و لە کوردستانی خۆشماندا هۆگری کەسانێکی وەکو دکتۆر قاسملوو، نورەدین کیانوری، یاسەر عەرەفات، عەبدوڵا ئۆجەلان، جەلال تاڵەبانی و مەلا مستەفا بارزانی بووم. دوای تێپەڕاندنی هەڕەتی مێرمنداڵی، جیهانەکەم ڕەنگێکی جیاوازی بەخۆوە گرت و کەڵکەڵەکانم گۆڕان. حەوشەی کاروانسەرا مەیدانی ڕووبەڕووبوونەوەی نەریت و مۆدێرنیتە. حەوشەی گەورەی کاروانسەرا گۆڕەپانێک بوو بۆ بینینی دژایەتی نێوان نەریت و مۆدێرنیتە. من بۆ بینینی ڕەفیقە خزمەکانم و یاریکردن دەچوومە ئەوێ و لەگەڵ عەلی و موحسین کە کوڕەکانی ئامۆزاکەی باوکم واتە مامە قادر بوون، دەچووینە قوتابخانەی ئەنوشیروان کە لە تەنیشت کاروانسەراکەوە بوو. جلوبەرگی قوتابخانە بۆ کچان تەنوورە و گۆرەوی بوو، کوڕانیش چاکەت و پانتۆڵیان لەبەردا بوو. لە بیرمە ڕۆژێک حەلیمە کچی مامە قادر کە بە هۆی پەتای ئیفلیجی منداڵانەوە قاچێکی دەشەلی، یەکپۆشی قوتابخانەی لەبەردا بوو. بە جۆش و خرۆشەوە بەسەر حەوزەکەدا چەماوە و پێڵاوە ڕەشە بریقەدارەکانی پاک دەکردەوە. مامی واتە مامە حەمەدەمین حەلیمەی بە چەماوییەوە بە تەنوورە و گۆرەوییەوە بینی. شەقێکی لێدا و بەسەریدا گوڕاندی. کچە تیو، ئەوە لەبەر ئەوەی ئەو کوڕانە چاوت لێکەن کەوشەکانت خاوێن دەکەیەوە؟ ژنانی خزم و کەس بە گاڵتەجاڕی و بە ڕژدییەوە بە مامە حەمەدەمینیان دەوت ژەندرمەی کاروانسەرا. لە هەموو تایفەیەکدا ژنان و پیاوانێکی نەریتخواز بوون کە سەرسەختانە بەرەنگاری گۆڕانکارییەکان دەبوونەوە و بێگومان لە بەرامبەردا کەسانێکیش هەبوون کە خۆیان لەگەڵ گۆڕانکارییەکانی ڕۆژدا دەگونجاند و زیاتر لێی تێدەگەیشتن. وەک بڵێی فۆرمی بچووککراوی کۆمەڵگا لە دۆخی تێپەڕین لە نەریتەوە بۆ مۆدێرنیتە کە بارودۆخێکی ناڕوون و ئاڵۆزی هەیە لەناو پێکهاتەی بنەماڵە و هۆگری ئەندامەکانی بۆ یەکێک لەو دوانە خۆی نیشان دەدات. لێرەدا پرەنسیپی دامەزراوەیی بوونی بنەماڵە لە ڕوانگەی کۆمەڵناسی فەرەنسی واتە دورکهایم و ئەو گریمانەی کە خێزان وێنەیەکی هەمەلایەنەی کۆمەڵگایە دەسەلمێنرێت. باوکم لە ڕیزی دووەم بوو، پیاوێکی مامناوەند کە زۆر دەمارگرژ نەبوو. مام کە لەم دواییانەدا کەمێک ڕادیکاڵ و دیندارتر بووە، ئەهلی مزگەوتە و سەفەرێکی بۆ مەککە کردووە. لە تەمەنی گەنجیدا نوێژی نەکردووە و ڕۆژووی نەگرتووە و لە ڕەفتارەکانیدا زۆر لێبوردە بووە. بەپێی تایبەتمەندییە نەریتییەکانی شار، جۆری جلوبەرگی ئافرەتانیان بە هەمان شێوەی کوردەواری لەو سەردەمەدا قبوڵ کردووە و زۆربەی خێزانەکان هەمان شێوەی نەریتیان بە دڵ بوو لە دوای هەشتاکانی هەتاوییەوە و دوای ئەو گۆڕانکارییانەی کە لە کۆمەڵگادا ڕوویاندا چیتر خانەوادەکان و نەوەی گەنج حیجاب زۆر بەلایانەوە گرینگ نەبوو. حیجابی زۆرینەی ژنانی کورد زیاتر عورفییە تا ئیسلامی. دەسماڵی شانەوشان پارچە قوماشێکی تەنگ و سێگۆشە بوو کە بەسەر شانیان دادەدا و گۆشەیەکیان دەخستە سەر سەریان و لەگەڵ ئەو حیجابە فەرمییەی کە ئەمڕۆ لە ئێراندا دەیناسین فەرقی هەبووە. لە ناو عەشیرەت و تایفە کوردییەکاندا قژی ژن لە پێشەوە تا ڕادەیەک بە دیارەوە بووە. ئەو ژنانەشی قژیان درێژ بوو قژیان دەکردە پەلکە لە هەردوو لا دەیاندا بەسەر دەسماڵ و بەسەر شان و سینگیان بڵاو دەکردەوە و ئێستا کچان و ژنانی جحێڵ لە ئاهەنگی هاوسەرگیریدا. زیاتر بێ حیجابن. حیجاب لە خێزانی ئێمەشدا بەم شێوە قبوڵ کرا و باو بوو. هەندێ جار دەمبینی ژنان بە تایبەت ژنە زێحێڵەکان ئەو دەسماڵە تەنکەی کە بە سەریانەوە بووە کاتێک لە سەریان دەکەوت دەیانهێنا پێشەوە و بەشێک لە قژیان دادەپۆشی. جلوبەرگی کوردی فاکتەری بنیادنانی شوناسی کوردە و بە گشتی جەخت لەسەر پاراستن و بەکارهێنانی دەکرێتەوە. سەرەڕای هەموو ئەو هەوڵانەی کە بۆ مۆدێرنکردنی جلوبەرگ لە ئێراندا دراوە، لەبەرکردنی جلوبەرگی کوردی ئەمڕۆش جێی باییخە و لە ڕێوڕەسم و بارودۆخە فەرمییەکاندا جلوبەرگی کوردی هەمیشە یەکێک لە بژاردەکان بووە. نەک هەر لە کوردستان بەڵکو لە ناوچەکانی تری جیهانیشدا یەکێک لەو ئامرازانەی کە کورد بە هۆیەوە شوناسی خۆی نیشان دەدا لەبەرکردنی جلوبەرگی کوردییە. لە ئێستادا حیجاب زیاتر بە یەک شێوە دەبینرێ. بەشێک لە کچانی گەنج و نەوەی نوێ لای پیاوان و تەنانەت پیرەژنەکان لێچکە لەسەر دەکەن. ئەمە ڕێزگرتنێکی سیمبۆلی و فەرمییە کە ڕەگ و ڕیشەی دەگەڕێتەوە بۆ نەریت. هەرچەندە ئەم نەریت و ڕێزگرتن لە گەورەکان و گرنگیدان بە حیجاب وەکو جاران نەماوە و کاڵ بۆتەوە. دیارە بە لەبەرچاو گرتنی گۆڕانکارییەکانی ئەم دواییەی ئێران، ناتوانین هەروا بە ئاسانی پێشبینی داهاتووی حیجابی ئیجباری بکەین. بەڵام هیچ شکی تێدا نییە کە زۆرێک لە ڕێسا و شێوازەکانی حیجاب و بەو پێیەش جۆری جلوبەرگ لە داهاتوودا دەگۆڕێن. داب و نەریت، جلوبەرگ و هەڵپەڕین. لە سەرەتای ئینقلاب و لەو ماوەی کە کوردستان لە ژێر ڕکێفی حیزبە کوردییەکان بوو، کچە کوردە زحێڵەکان حیجابیان لابرد. جلوبەرگی خوشکەکانم لەو سەردەمەدا جیاوازییەکی ئەوتۆی لەگەڵ سەردەمی شادا نەبوو. کچان هێندێک جار لە قوتابخانە و کۆبوونەوەکاندا کەوا و پاتۆڵیان لەبەر دەکرد. لەو سەردەمەدا زۆرێک لە کچە کوردە زحێڵەکان ئاغابانوو یان کوفیان لەسەر دەکرد و هێمای نەتەوەخوازی بوو کە هاوشێوەی خەباتکاران و پارتیزانەکانی دەکردن. ئێستا کە باسی جۆرەکانی جل و بەرگی ژنانی کورد هاتە گۆڕێ، خراپ نییە کەمێک لەسەری بنووسم. جل و بەرگ و ناوەکانیان زۆر هەمەچەشنن و ڕەنگە هەندێکیان ئیتر بەکار نەهێنرێن. ژنانی کورد سەروێنی جوانیان هەیە. گوڵوەنی یەکێک لەوانە کە زیاتر لە ناو کوردانی باشوور و سۆرانیدا باوە. گوڵوەنی ناوی جۆرە کۆتاڵێکە کە نەخش و نیگاری تایبەتی هەیە و لە ناوچەی لوڕستان بە شێوەیەکی بەرفراوان بەکار دەبرێت. تاسکڵاو یەکێکی دیکە لە پێکهاتە سەرەکییەکانی جلوبەرگی ئافرەتانی کوردە. ئەم سەرپۆشە دوو بەشی کڵاو و سەروێنی هەیە. سەری ئەم کڵاوانە یان سەروێنانە بە زەنگیانە و سکە کە تاقتمەنی پێ دەڵێن و مووری جوانکاری دەدروون و لە ڕێوڕەسم و ئاهەنگەکاندا لەسەری دەکەن. لێچکە کە سەرپۆشێکی تەنک و سێگۆشەیە کە بە سنجاقەوە بە تاسکڵاو دەبەسترێتەوە و دوو گۆشەکەی دیکەی دەخرێتە سەر شان و پشت. ڕەشتی جۆرە لەچکێکی ڕێڕێی سووری گەش و تۆخە و درێژییەکەی دوو مەترە و ژنانی کورد وەک کۆڵوانە دەیکەنە سەر جلە کوردییەکانیان و بۆ ئەوەی جوانتر بێ بە شێوەی لار یان لارپێچ لە پشتی دەکەن. هەوری یان کەلاتی بریتییە لە لەچکێکی هاورێشمی چوارگۆشە کە ڕەنگی سپی و سووری هەیە کە ئەویش بە هەمان شێوە بووکەکان لارپێچ دەیبەستن. شەدە جۆرە سەروێنێکی دیکەیە کە هەندێ لە ژنانی کورد لەسەری دەکەن. شەدە ئاورێشمی ئەستووری قاوەیی یان زریشکییە و بە ڕەهەندی دوو مەتر لە دوو مەتر دروست دەکرێت. لە هەمان کۆمەڵگای نەریتیدا کە ئەم سەروێنانە لە ناو ژناندا باو بوون، ژنە پێشمەرگەکان زۆریان حیجابیان نەبوو، مامۆستا پێشمەرگەکان هەموویان بێ حیجاب بوون. نەبوونی حیجاب لەو ناوچانەی لە ژێر دەسەڵاتی حیزبە کوردییەکاندا بوون هەتا ساڵی 1361 ی هەتاوی بەردەوام بوو. کە گەڕاینەوە بۆ شارەکان و چووینە ناو سیستەمی قوتابخانە حکومییەکان، کچان دەبوو مانتۆ و مەقنەعە بکەن و پۆشینی جلوبەرگی ئینقلابی بۆ قوتابیان و مامۆستایان و کارمەندە ژنەکان بوو بە ناچاری. ئامانجی کۆماری ئیسلامی بۆ حیجابی زۆرەملی تەنیا لایەنی ئیسلامییەکەی نەبوو، بەڵکو هەوڵێک بۆ یەکدەستکردن و بەرەنگاربوونەوەی فرەیی بوو بە ناچارکردنی یەکپۆشی پشتڕاستکردنەوەی ئەم قسەیە. لە ماوەی ئەو ساڵ یان دوو ساڵەی کە حیزبی دێموکراتی کوردستانی ئێران و کۆمەڵە بە تایبەت لە ناوچە گوندنشینەکاندا دەسەڵاتداریان دەکرد، توانیان گەلی کورد لە هەندێک لە کۆت و بەندە نەریتیە کۆمەڵایەتی و فەرهەنگییەکان دەرباز بکەن. تەنانەت لە بواری چاکسازییەکانی زەویدا ڕێوشوێنی دێمۆکراتیکانەیان گرتەبەر، وەکوو دابەشکردنی زەویی ئەو خاوەنانەی کە سەر بە ڕێژیمی پێشوو بوون. کە ئەم کارەیان لە لایەن کۆماری ئیسلامییەوە پەسەند کرا. هەموو ئەم گۆڕانکاری و وەرچەرخانانە لە دەرەوەی ماڵ بوون. لە ناو بنەماڵەکاندا هێشتا فاکتەری نەریت بەهێز بوو، ئەوە دوو فاکتەری ڕەگەز و تەمەن بوون کە باڵادەست بوون کە یەکەمیان لە ڕێگەی دەسەڵاتەوە جێبەجێ دەکرا، واتە پیاوە دەسەڵاتدارە نەریتخوازەکان و دووەمیان لە ڕێگەی دەمارگرژییەوە، واتە ژنە بەساڵاچووە کۆنەپەرستەکان دەسەپێنرا. وریا بن من باسی هەرێمێک دەکەم کە بە هۆکاری جۆراوجۆر لە لایەک بە توندی بە سیاسی کرابوو، لە لایەکی تریشەوە بە شێوەیەکی نەریتی لە ژێر کاریگەری ئامۆژە ئاینیەکانی ئەهلی سوننە بوو. لە ڕاستیدا هاونشینی سیاسەت و ئاین پێکهاتەیەکی ناسێکۆلاری پێ بەخشیوە، بەڵام سەرەڕای ئەمەش بەرەنگاری فێرکارییە ئایدۆلۆژییەکانی حکوومەت دەبۆوە. زۆربەی گەلی کورد نەیاندەویست وەکو حکوومەت بن، چونکە وەکو حکوومەت بوون هەڕەشەی لە شوناسی کوردبوونیان دەکرد. بۆیە هەندێک لە خێزانەکان شوناسی خۆیان لەبەردەم مەترسیدا دەبینی، کەواتە هەوڵیاندا بە پاراستنی فۆرمی نەریتی خۆیان، بەرەنگاری ئەم مەترسییە ببنەوە و زۆری نەخایاند کە بۆیان دەرکەوت کە بە پێچەوانی دروشمەکانی حکوومەتی ناوەندی، یەکسانی شیعە و سوننە لە ڕەفتاری پراکتیکی حکوومەتدا مانایەکی ئەوتۆی نییە و دروشمەکان تەنها ڕەهەندی نمایشیان هەیە. بە شیعەکردنی کوردستان لە پلانەکانی حکوومەتدا بوو، هەر زوو هێماکانی لە شار و پڕوپاگەندە و ئامۆژاکاندا خۆی دەرخست. کورد بەرامبەر بەم مەسەلە خۆڕاگری نواند و سەرسەختانە بەرەنگاری بۆوە هەتا ئەوەی کە ئەم پلانە شکستی هێنا. خۆڕاگری دژ بە هەژموونی ئایدۆلۆژیای حکوومەت لە کوردستان هەر لە یەکەم ڕۆژ و مانگەکانی ئینقلابەوە دەستی پێکرد و زۆری نەخایاند کەسایەتییە سیاسی و ئایینەکانی کوردستان بۆیان دەرکەوت کە بەڵێنییەکانی حکوومەتی ئینقلابی تەنیا دروشمە و هیچی تر. ئەوە بوو کە لە یەکی نیسانی ساڵی 1978 بەرابەر بە 12 ی مانگی نەورۆزی 1358 ی هەتاویدا بایکۆتی ڕفراندۆمیان کرد و چینی توێژە شارنشین و خوێندەوار و وشیارەکان پێشوازیان لەم بایکۆتە کرد. بە گشتی کوردستان لەو ڕفراندۆمەدا هەڵوێستێکی تا ڕاددەیەک یەکپارچەی بەرامبەر حکوومەتی ئینقلابی گرتە بەر و بێ گومان ڕق و کینەی دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی بەرامبەر بە حیزبە کوردییەکان لەو کاتەوە فۆرمێکی ڕادیکاڵتری بە خۆوە گرت. ئایدۆلۆژیای حکوومەتی نوێ کە هەوڵی ئاسمیلەکردن و سڕینەوە و دوورخستنەوەی ئەویتری دەدا، لە ناوچەکانی کوردستاندا ڕووبەڕووی بەرخۆدانی جیددی دەبۆوە و ئەمەش یەکێک لەو بابەتانە بوو کە کۆماری ئیسلامی نەیتوانی لە کوردستان کاریگەری لەسەر دابنێت. کێشەی حکوومەت لەگەڵ کورد تەنها بابەتی سیاسی نەبوو. حکوومەت دەیویست دەستوردان لە پرسە فەرهەنگییەکانی کۆمەڵگەی کوردستاندا بکا و شتگەلێکی وەکوو ئاهەنگی هاوسەرگیری و مۆسیقا و هەڵپەڕین نەهێڵێ، یان لەگەڵ پێوەر و ستانداردە ئایدۆلۆژییەکانی خۆی بیانگونجێنێت. پرسی هەڵپەڕینی کورد نەک هەر دژایەتی کۆماری ئیسلامی ئێرانی لێکەوتووەتەوە، بەڵکوو بەشێک لە پیاوانی ئایینی ئەهلی سوننەش دژی وەستاونەتەوە. ئەوەی جێگای سەرنجە ئەوەیە کە نە کۆماری ئیسلامی ئێران و نە مەلاکانی کوردستان نەیانتوانیوە ئەم شێوازەی ژیانی کورد کەم بکەنەوە نەخوازە بیسڕنەوە. مۆسیقا و هەڵپەڕکێی کوردی لەگەڵ جلوبەرگ و زمان یەکێک لە بژێرە سەرەکی و لەناو نەچوونەکانی شوناسی کوردن و تەنانەت لە سەردەمی ڕێنێسانسی ئایینی لە ئێراندا کورد لە ڕێوڕەسمی هاوسەرگیریدا پێکەوە هەڵدەپەڕین. ئەم بابەتە بۆ کەسێکی غەیری کورد کاتێک دەرکی پێ دەکرێ کە بەشداری ئاهەنگی هاوسەرگیری دەکا و ئەم فەزایە لە نزیکەوە دەبینێت. خاڵێکی گرینگ کە نابێ لە بیری بکەین ئەوەیە کە ئەم هەڵپەڕینە کە ڕەشبەڵەک یان گەنموجۆی پێ دەڵێن جیا لە تایبەتمەندییە سەرەکییەکەی کە شادییە، کارکردی کۆمەڵایەتی و ڕێوڕەسمی گرینگی هەیە. سەمای بە کۆمەڵ ئامرازێکی گرنگ و ئاڵۆزی پەیوەندی نازارەکییە کە لە ئاستە جیاوازەکاندا کار بۆ تەندروستی دەروونی کۆمەڵگا دەکا و هاودەنگی کۆمەڵایەتی بەهێزتر و زیاتر دەکات. جوڵەی هاوئاهەنگی ئەندامانی ناو هەڵپەڕینەکە بە شێوەی ڕەمزی یەکگرتووی کۆمەڵایەتی پیشان دەدا و مەشقێکی هاوبەش بۆ هەموو ئەندامانی کۆمەڵگایە بۆ ئەوەی بزانن کە ئەگەر یەکگرتوو بن و بە شێوەی تەگوز چالاکی گروپی ئەنجام بدەن دەتوانن دیمەنی قەشەنگ دروست بکەن. هەڵپەڕینی کوردی سەمایەکی بە کۆمەڵە و لەم جۆرە سەمادا تاکەکان فێر دەبن کە متمانە بە یەکتر بکەن و هەروەها دەزانن کە لە کردەوەیەکی بە کۆمەڵدا هێشتا ڕۆڵی هەر تاکێک لە دروستکردنی هاوئاهەنگیدا گرنگە. کە دەتوانین ئەم ڕاستییە بە کۆمەڵگاش بگشتێنین. سەمای بە کۆمەڵ مرۆڤەکان لە ڕووی سۆزدارییەوە بەیەکەوە دەبەستێتەوە و شێوازێک بۆ دەربڕینی هەست و سۆزە. کورد هەم لە کاتی خۆشی و هەم لە کاتی ماتەمینیدا هەڵدەپەڕێت. هەڵپەڕکێی کوردی کە کردارێکی بە کۆمەڵ و دەستەجەمعییە، دەرفەت بە سەماکاران دەدا کە لە ژینگەیەکی بە کۆمەڵدا هەست و وروژان و خەم و خەفەتەکانیان دەرببڕن. تەنانەت ئەمڕۆ کە سەلمێنراوە کە سەماکردن بە دەردانی ئەندۆرفین فشاری دەروونی کەم دەکاتەوە. جگە لەم خۆشییانە لایەنی خانەوادەیی و میوانداریشی هەیە. جاران یاسایەکی نەنووسراو لە هەڵپەڕیندا هەبوو کە لە بیچمی ئەو ڕەمزە کۆمەڵایەتییانەدا خۆی پیشان دەدا کە لە نێوان ئەوانەی هەڵدەپەڕن و ئەوانەی سەیریان دەکرد ئاڵوگۆڕ دەبوو، بۆ نموونە ئەگەر خوشکەکە لە دەستی براکەم هەڵپەڕێ، من لە دەستی براکەت هەڵدەپەڕم. ئەگەر کچێکی نامۆ لە دەستت هەڵپەڕێ، ئەوە مانای وایە کە حەزی لێتە و میوانی سەڵت نابێ بۆ ماوەیەکی زۆر بە تەنیا بێ و بە گشتی ئەمە ئەرکی خوشک و ژنانی خانەوادەی زاوا بوو کە لەگەڵ میوانانی پیاوە نامۆ یان تەنیاکە چەند دەور هەڵپەڕن. ئەم ڕێسا و سیمبولانە کە لە هەڵپەڕینی کوردیدا هەیە، بەشێکی گرنگی فەرهەنگی ئەم نەتەوەیە کە پیشان دەدا ڕەوشتی کۆمەڵایەتی گەلی کورد لەسەر بنەمای دۆستایەتی و پەیوەندییە و هەروەها پیشاندەری ڕوانگە و هەوڵێکە کە لەسەر بنەمای تێکەڵبوونی تاک لەناو گروپ و قبوڵکردنی گروپە. حکوومەت فرە هەوڵی ڕاگرتنی ئەم نەریت و بیروباوەڕانەی دا، بەڵام نەیتوانی. زۆر جار حکوومەتە توندڕەوە ئایینییەکان ئەوەیان لەبیر دەچێتەوە کە ئەم داب و نەریتانە، کە ڕەگ و ڕیشەیان لەو ناوچانەدایە کە فەرهەنگی تایبەتی خۆیانیان هەیە، بەشێکی گرنگی شوناسی خەڵکن کە بە زەبر و زەخت لەناو ناچن و هەرچی هەوڵ بۆ لابردنی ئەو داب و نەریتانە دەدرێ، کۆمەڵگا ڕژدانەتر خۆڕاگری دەنوێنێت. شایی یان هەمان ئاهەنگی هاوسەرگیری، سنوورێکی تایبەتی و نەریتی هەبوو، لەبەر ئەوەی ئەوسا شایی لە ماڵەوە دەکرا، نەچووە ژێر کاریگەری فەرهەنگی حکوومەتی ئیسلامی ئێرانەوە. لە ئاهەنگە هاوسەرگیرییەکاندا حیجاب ئەوەندە پەیڕەو نەدەکرا و باوکە نەریتخوازەکانیش ئەوەندە بەلایانەوە گرنگ نەبوو کە کچەکانیان لە دەستی کوڕە نەناسیاوەکاندا هەڵدەپەڕن. زەماوەندی نەوەی کۆن حەوت ڕۆژ و حەوت شەوی خایاندووە و خەڵک بە بیانووی جیاواز هەڵپەڕیون، چونکە هەڵپەڕین بەشێک لە ژیان و لە ڕاستیدا زمانێکە کە ڕەمزی تایبەتی خۆی هەیە. لە دەڤەری موکریاندا داب و نەریتی وەکوو دەسماڵ بادان، پێچ بادان و شەدە بادان هەبوو. پیاوان کڵاو و مێزەریان دەبەست کە هەندێ شوێن پێچی پێ دەڵێن، کە ڕیشوەکانی بەردەدرانەوە. ئەم مێزەر و پێچ و کڵاوانە زیاتر پیاوان لە دوای تەمەنی گەنجێتییەوە لەسەریان دەکرد و چنینەکەشی وەخت گر بوو، لەوانەیە چەند ڕۆژێکی بکێشایە. دەسماڵ پێچ یان شەدە ئێستا پیرە پیاوان لە هەندێک لە گوند و شارەکانی کوردستان بە تایبەت سەقز و هەورامان لەسەری دەکەن. لە زمانی کوردیدا بە مێزەری ژن دەڵێن گێلگێلە یان دەسماڵ. بەڵام بە گشتی تاسکڵاو هی ژنی کوردە کە بە تافتمەنی زێو و مووری جوانکاری و دەڕژێ ڕازێنراوە و ژنان لە ژێر ئەم تاسکڵاوە دەسماڵێکی تەنکیان لەسەر دەکرد. نەریتی دەسماڵ یان پێز یان شەدە بادان زیاتر پەیوەندی بە سەردەمی دەسەڵاتی ئاغاکانەوە هەیە کە بەو بیانووە ژن و کچانی گوندەکەیان بانگێشت کردووە، بەڵام لە واقیعدا بۆ ڕەشبەڵەک لەگەڵ ئەو کەسە بوو کە کوتاڵی بۆ مێزەر کڕیبوو. ئەڵبەت گەنم و جۆ یان ڕەشبەڵەک لە ناو کورداندا پێشینەیەکی کۆنتری هەیە و نەریتی دەسماڵ بادان نەماوە. لە گوندەکاندا ئەگەر کەسێک بیویستایە کڵاو و مێزەر دروست بکا، هەموو کچەکان لە ماڵەکەیدا کۆ دەبوونەوە. لەم مەراسیمەدا بە شێوەیەکی گشتی کوڕەکان هیچیان نەدەکرد و چاوەڕێی ئەوە بوون کە کچەکان کارەکانیان تەواو بکەن، کە ڕیشوەی دەسماڵەکانیان چاک دەکرد، کچەکان کارەکانیان تەواو بکەن. کە ڕیشوەی دەسماڵەکانیان چاک دەکرد، دەست بەجێ هەتا نیوەشەو دەست لە ناو دەست هەڵدەپەڕین. هەندێک جار مەلای گوند ناڕەزایەتیان دەردەبڕی، بەڵام تەنانەت لەوانە بوو لە کادێن و بە دوور لە چاوی نەناسیاوەکان هەڵپەڕن. لە کۆتا ڕۆژەکانی دروێنەکردن یان هەر کاتێکی ڕۆژ کە پێیان خۆش بوایە هەڵدەپەڕین. چیرۆکی هەڵپەڕکێی کوردی زۆرە و لە ناوچە جیاجیاکانی کوردستاندا بۆ شایی و شیوەن هەڵپەڕکێی تایبەت هەیە. ئەوەی جێگای سەرنجە ئەوەیە کە لەناو کورداندا هەستی شادی تێکهەڵکێشی هەڵپەڕین بووە و لە ڕاستیدا کارکردی هەڵپەڕین و ڕۆڵی بەرجەستەی هەڵپەڕین لە هەستەکاندا لە ڕوانگەی دەروونناسی کۆمەڵایەتی ئەو خەڵکە و هەروەها لە ڕوانگەی کۆمەڵناسی هەستەوە جێی تێڕامانە. لە هەندێ ناوچەی وەکوو سندووز یان نەغەدە، زۆرێک لە تورکە قەرەپەپاغەکانیش هەتا سەرەتای ئینقلابی ئیسلامی جلوبەرگی کوردییان لەبەر دەکرد و مێزەر و کڵاویان لەسەر دەکرد. دەگوترێ لە دوای شەڕی نەغەدە لە ساڵی 1358 ی هەتاوی، جلوبەرگی کوردی بە فەرمانی زارەکی مەلا حەسەنی بۆ تورک قەدەغە کرا. بەڵام هێندێکیان هەتا ئێستاش پێچ و کڵاو لەسەر دەکەن و ناو بە ناو بە پاسکەی سواری دەبینرێن. بەهۆی تەختی شارەکە هەر لە کۆنەوە پاسکیل هێمای شارەکانی نەغەدە و میاندواو بووە. لە سیستمی نەریتیدا پێکهاتەیەک دروست دەبێ کە لە لایەن خەڵکەوە قبوڵ دەکرێ و لەسەر ئاستی گشتیدا زۆرێک لە هەستیارییەکان و پرسی ناموس و شەڕەف کەم دەکاتەوە. بۆ ماوەیەک کارتە سوورەکان دێنە خوارەوە و گڵۆپەکان سەوز دەبن و هەمووان مۆڵەتیان پێ دەدرێ کە بۆ ماوەی بڵێین چەند ڕۆژێک دەست لە ناو دەست و شان بە شان دەتوانن هەڵپەڕن. پاشان سیستمی باوی خێزانی و عەشیرەیی دەگەڕێتەوە سەر جێی خۆی و هەموو دەست بە کار و فەرمانەکانیان دەکەنەوە. ئەو نەزمەی کە بە درێژایی چەندین سەدە لە ناو پێکهاتەی کۆمەڵگا تایفییەکاندا فۆرمی گرتووە و بووە بە لایەنی نەگۆڕی کۆمەڵایەتی و کارکردی هەیە، هەروا بە ئاسانی بە گۆڕانکاری و بیدعە کاڵ نابێتەوە و فەرامۆش ناکرێت. ئەم مەسەلە تەنیا لە کوردستان یان ناوچەکانی دیکەی ئێران سنووردار نابێتەوە، بەڵکو پرسێکی جیهانییە و لەو ناوچانەی کە خاوەن فەرهەنگی ڕیشەدارن، گۆڕانکاری درەنگ یان بە ئەسپایی ڕوودەدات. ئەم مەسەلە پیشان دەدا کە پێکهاتە نەریتییە چەسپاوەکان لە هەمبەر پێکهاتە مۆدێرنەکان خۆڕاگری دەنوێنن و ناهێڵن مۆدێرنیتە ببێتە جێگرەوەی نەریت. شێوازی هاوسەرگیری و ئەو داب و نەریتانەی کە لەناو خەڵکدا وەک نەریت بە دەروونی بوون، کاتێکی زۆری گەرەکە بۆ ئەوەی گۆڕانکارییەک ڕووبدات. ئەگەر زەبر فاکتەری گۆڕان بێ و لە ماوەیەکی کورتدا فەرهەنگی ناوچەیی بگۆڕێ، ئەوە بێگومان کاتێک ئەم فاکتەرەی زەبرە نەمێنێ، خەڵک دیسان دەگەڕێنەوە سەر نەریتەکانی پێشوو. بەڵام هەندێک جار ئەم گۆڕانکارییانە زۆر ڕیشەیی و بنچینەیی کار دەکەن. بەڕای من گۆڕانکارییە فەرهەنگییەکان دەبێ لە تافی منداڵییەوە دەست پێ بکەن و بە گۆڕانکاری لە شێوازی ژیاندا بە شێوەیەکی کردەیی و عەینی و بەرهەست زەمینەسازی بۆ بکرێت. وازبێنی پوورە زێنەب و بەسەرهاتی ئافتاوەکە ئەم ئەشی و ناشیانە پیشان دەدا و گوزارش لە عورفیبوونەکەیان دەکات. کاک بایز لە ژێر چاوەدێری گەورەکانی بنەماڵە دەرفەتی ئەوەی بۆ ڕەخسا کە لە دوورەوە ژنی داهاتووی ببینێت. ئەگەر بایز خزم یان دراوسێ بوایە، دەیتوانی لە سوچێکدا چاوی بە پوورم بکەوتایە یان لە شاییەکدا پێکەوە هەڵپەڕیبایان. کاتێک چاوەدێری کردن زۆر دەبێ، ناکۆکییەکان دروست دەبن. لە سیستمی کۆمەڵایەتی ئەوسا زۆربەی خەڵکی لادێکان خزم بوون. ئەگەر خزمیش نەبووبن، نائاشنا و نەناسیاو نەبوون و هەر ڕووداوێک لە ناو سیستمی نەریتیدا ڕووی بدابا، ئەوە لەسەر بنەمای متمانە بووە. ڕەنگە ئەگەر فارسێک یان تورکێک هاتبایە ناو ئەو شاوی هەڵپەڕینە، مەسەلەکە جیاواز دەبوو. چونکە نامۆیەک هاتۆتە ناو گروپێکی تایبەتەوە و کەسی خۆیی و ناخۆیی یان نامۆ دروست دەبوو. لە ناو سیستمی تایفیدا هەر لەبەر ئەوەندەی کە خزمایەتییەکی دوورت لەگەڵ کەسەکاندا هەبێ، هەستی متمانە دروست دەبێت. لە ڕاستیدا سەرمایەی کۆمەڵایەتی لە پەیوەندی خزمایەتیدا دروست دەبێ، بە تایبەت ئەگەر خزمی باوکی بن، ئەوە گرینگی و ڕۆڵێکی تایبەتتان دەبێت. گرینگترین ئاڵوگۆڕێک کە خەڵکی ئێرانیش بەدڵیان بوو، گۆڕینی شێوازی ژیان لە نەریتەوە بۆ مۆدێرنیتە و لە گوندەوە بۆ شار بوو. بەهاکان لەم شێوازە ژیانەدا جیاوازن. چەمکێکی وەکو دراوسێ دەبێتە چەمکی شارۆمەند و ئێوە وەک هاووڵاتییەک لە جیاتی پشتبەستن بە دابونەریت و هەندێک جاریش شەریعەت، لە ژیانی شارنشینیدا یاسا دەبێتە پێوەری حوکمدان و لێرەدایە کە مەدەنییەت جێگەی عورف دەگرێتەوە. سەرەڕای ئەو گۆڕانکارییانەی کە لە شارە گەورەکاندا ڕوویانداوە، ئەم دۆخە تا ڕاددەیەک لە پێکهاتە بچووک و پەراوێزییەکاندا بەردەوامە. شارێکی وەکوو مەهاباد ئیتر وەکوو جاران نییە و زۆربەی خەڵک یەکتر ناناسن. نەزمی بنەماڵە و تایفە گۆڕاوە یان تەنانەت بڵێین لەناوچووە. هاتوچۆ خێزانییەکان کەم بۆتەوە و شایی و شیوەن و یان مەراسیمی ئاینی کەم کراوەتەوە. ڕۆڵی ئاین لە چاو ڕابردوو کاڵتر بووە و خێزانەکان سەربەخۆیانەتر ڕەفتار دەکەن و زیاتر ئەندامانی پلە یەکی بنەماڵە بەردەوام لەگەڵ یەکتر لە پەیوەندیدان. بەڵام لە سیستمی لادێدا لە چاو شار هێشتا هەندێک لە نەریتەکان پارێزراوە و. گەورەکان بە خەم و خەفەتەوە بیر لە ڕابردوویان دەکەنەوە و بیری ئەو ڕۆژانە دەکەن. هەتا ئێستاش نەریت لە دژی مۆدێرنیتە لە بەربەرەکانێدایە و لە هەندێک شوێندا سەرکەوتووە. هەندێک جار لە ناو هەندێک لە کۆمەڵگاکاندا دەبینین کە نەریتەکان هێشتا لە پێشەوەن و پرسە تایفی و خزمایەتییەکان هێشتا بەلای خەڵکەوە گرنگن. کاروانسەرای کوێخا لە دڵی شاردا. پێشتر وتم کوێخا خەلیل خێزانەکەی کۆکردەوە و لە کاروانسەرادا نیشتەجێی کردن. ئەم کارەی کوێخا خەلیل ڕەفتارێک بوو لەسەر بنەمای شێوازی ژیانی نەریتی و خێڵەکی. ڕەنگە ئەگەر سەد ساڵ لەمەوبەر ئەمە ڕووی بدایە زیاتر بەردەوام دەبوو. بەڵام کوێخا لە کاتی تێپەڕین لە شێوازی ژیانی تایفییەوە بۆ شێوازی ژیانی شارستانی ئەمەی کرد و هەر لەبەر ئەم هۆکارەش نەیتوانی بەرگەی وەرچەرخانە کۆمەڵایەتییەکانی دیکە بگرێ و پرسە سیاسی و کۆمەڵایەتی و ئابوورییەکان کاریگەریان لەسەر کارەکەی هەبوو. کاروانسەرام زۆر باش لەبیرە، لە نزیک قەڵای نەغەدە بوو، قەڵایەک کە تورکەکان پێیان دەگوت قەڵاباشی یان تەپەباشی و کورد پێی دەوت سەرقەڵا. قەڵا گردێکی مێژووی 5000 ساڵ لەمەوبەرە، لە ناوەڕاستی نەغەدە کە هەموو شارەکەی لە ئامێز گرتووە و لە دەیەی حەفتای هەتاوی لە لای باشووریەوە مۆزەخانەیەک بینا کرا. ئەو کاروانسەرایەی کە کوێخا خەلیل کڕیبووی گەورە بوو و نزیکەی 12 دوکانی لەسەر شەقامەکەدا هەبوو کە بە کرێی دابوو. کوێخا خەلیل لەو سەردەمەدا پیاوێکی دەوڵەمەند بووە کە خاوەن کاروانسەرایەکی گەورەی شاری نەغەدە بووە و دواتر لە ناو منداڵەکانیدا دابەشی کردووە. نەریتەکە وا باو بوو کە کاروانەکان بە باری وشتر و ئاژەڵ و لەم دواییانەشدا بە بارهەڵگرەوە دەهاتن و کاتێک دەگەیشتنە شار لە کاروانسەرادا دەوەستان و ئاژەڵەکانیان دەبردە گەوڕ و مسافیرەکان دەچوونە ئەو دیوی حەوشەکە و لە ژوورە بچووکەکاندا دەخەوتن. پەراوێز، گەوڕ واتە تەویلە. دەق. بۆ من کە بە ڕۆژدا لە کاروانسەرادا یاریم دەکرد، شتێکی ئاسایی بوو کە خەڵکی چین و توێژە جیاوازەکان ببینم. کەسانێک کە لە شار و ناوچەی جیاوازەوە هاتبوون و لە دوکانەکانی دەوروبەر کەلوپەلەکانیان دادەنا و دەیانفرۆشت. ئەوسا زۆربەی مامەڵەکان سەربەسەر بوون. نەختینەیی ئەوەندە بە دەست خەڵکەوە نەبوو. جلوبەرگ و خواردن و کەلوپەل لە شار و وڵاتانی دیکەوە دەهات و ئەم هاتوچۆ و پەیوەندییانە کاریگەری لەسەر ئاڵوگۆڕە فەرهەنگی و فرە فەرهەنگییەکانی شاری نەغەدە هەبوو. نەغەدە کە لە دێرزەمانەوە شوێنی نیشتەجێبوونی گەلە جیاوازەکانی وەکو کورد و جوولەکە و ئاشووری و دواتر تورک بووە، ئەمڕۆ بووەتە شارێکی بچووکی دوو فەرهەنگی کوردی و تورکی. بەداخەوە لە چەند دەیەی ڕابردوودا سیاسەتی ناکۆکی خستنەوە لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە و دەمارگرژییە ئیتنیکییەکان کارێکی وای کردووە کە دانیشتووانی کورد و تورک ناکۆک و ناتەبا بن و ئەم ناتەباییە هەتا ئەو ڕادە پەلی هاویشتووە کە ئەم شارە بۆ دوو بەشی جیای کورد و تورک دابەش کراوە. ژیانی ناو کاروانسەرا ئازادتر لە گوند بوو. هەندێک لە ئەندامانی موحافیزەکار و نەریتخوازی بنەماڵە بەهۆی ئەم ئازادییەوە دژی گەنجان دەوەستانەوە. هەندێک لە ئامۆزاکانی باوکم ژن و کچە جحێڵەکانیان سنووردار دەکردەوە و نەیاندەهێشت هەروا بە ئاسانی لە کاروانسەرا بڕۆنە دەرەوە. کچە جحێڵەکانی تایفە کە دنیاکەیان لە کاروانسەرادا قەتیس ببوو، بۆ بینینی جیهانی دەرەوە کەلێنیان لە دیوارەکەدا دروست کرد. ئەم کون و قوژبنە بچووکانە زۆر زوو لە قاو دەدران و بە قوڕ داپۆشرابوون. کچەکان بە دوای دەرفەتدا دەگەڕان کە لە کاروانسەرا دەرباز بن و کاتێک پیاوەکانی ئەو بنەماڵە دەچوونە بازاڕەکانی دەوروبەر یان تاران و باکووری ئێران بۆ چێوداری، ئەو دەرفەتەیان بۆ هەڵدەکەوت. کاروانسەراکەی کوێخا خەلیل بەرامبەر ئەو گۆڕەپانە بوو کە ئێستا پێی دەوترێ وەحدەت. لای ئێواران لاوان بۆ گەڕان و سەیران دەهاتنە ناو گۆڕەپانەکە. خێزانێکی پڕ حەشیمەت بووین و کچمان زۆر بوو. هەر ئەم زۆری کچە بەس بوو کە گەنجەکانی شار بۆ بینینی کچەکان لە دەوری کاروانسەراکەماندا کۆ ببنەوە و هەندێ لە پیاوە موحافیزەکارەکانی خزم و کەس ڕەگی پیاوەتیان هەڵستێ و گۆڵمەز بنێنەوە. کاروانسەرا هێشتا هەر لەوێیە. هەرچەندە ئێستا نیمچە وێرانە و بووەتە کۆگای پلاستیک و وردەنان، بەڵام چەند دوکانێکی هێشتا ماون و زۆریان دوای شەڕی نەغەدە هەرزانفرۆش کران. من وام بیستووە کە پاشناوی ئەحمەدی لەو کاروانسەرایەدا بۆ بنەماڵەی ئێمە دیاری کراوە، کە دەبێ نزیکەی ساڵی 40 بەولاوە بێ، واتە لەگەڵ دەستپێکردنی ئیسڵاحاتی ئەرزی شا، چاکسازی لە زەویە کشتوکاڵییەکاندا کە بەرپرسانی تۆماری زانیارییەکانی باری کەسێتی و کوێخای لادێکان بە ڕێککەوتن لەگەڵ گەورەی خانەوادە بۆ هەر تایفەیەک بە پێی ئەوەی بە چی ناسراون لە ناسنامەدا پاشناو یان وەک لە ئێران پێی دەڵێن شۆرەتیان بۆ تۆمار کرا. لە ناوچە کوردستانییەکاندا کەسانێک هەبوون کە بۆ وەرگرتنی ناسنامە و دیاریکردنی پاشناو ئەوەندە دەستوەرداریان دەکرد کە پێیان دەوترا کوێخا سجیل. وەک پێشتر پێم وتن هەبوون لە ترسی چوونە سەربازی هەرگیز نازنامەیان وەرنەدەگرت و هەروەها پێش ئەوەی ناسنامە و تۆمارکردنی باری کەسێتی بێتە گۆڕێ و خانەوادەکان پاشناویان هەبێ خەڵک بە پیشە و تواناکانیان و یان بە ناوی باوکیانەوە دەناسرانەوە. بۆ نموونە کوڕە گەورەکەی کوێخا خەلیل ناوی عەبدوڵڵا بووە و بە ناوی حەوڵای مام خەلیل دەناسرا. باوکم هەتا ئەو کاتەی هاوسەرگیری کرد لە کاروانسەرادا ماوە. دایکیشم ماوەیەک لەوێ ژیاوە، بەڵام دواتر باوکم کە کوڕە گەورەی ماڵەوە بووە، دایکم و دایکی خۆی و خوشکەکانی هەڵگرت و چوونە جێگایەک کە لە کاروانسەراوە نزیک بوو، بۆ ئەوەی ژیانی سەربەخۆی خۆیان دەست پێ بکەن. کاروانسەرای کوێخا تایبەتمەندی سەرەکی هەندێک لە کاروانسەرا مێژووییەکانی هەبوو. بەهۆی ئەو هاتوچۆ زۆرانەی کە کەسانی جیاواز دەهاتن و دەچوون، بەڕاستی دەکرا پێی بڵێن کاروانسەرا. ئێستاش لە ناو خەڵکدا زۆر باوە کە کاتێک ماڵێک یان شوێنێک قەرەباڵغ دەبێ، دەڵێن بۆ ئێرە کاروانسەرایە؟ چێوداری و سەفەرە پەیتا پەیتاکانی باوکم. باوکم ماوەیەک کرێنشین بوو، پاش لەدایکبوونی من بە هاوبەشی لەگەڵ مامم لە شەقامی سوننەت کە پێشتر پێیان دەوت شەقامی مەلا ساڵە ماڵێکیان کڕی. بەشێکی گرنگی دانوستانەکانی جەنگ و نائارامییەکانی نەغەدە کە دواتر تێر و پڕ قسەی لەسەر دەکەین هەر لەم شەقامە و لە ماڵەکەی مەلا ساڵە کران. گۆڕینی ناوی شەقامەکان دوای گۆڕینی حکوومەتەکان یەکێک لەو بابەتانەیە کە لێکۆڵەرێک زۆر بە ئاسانی دەتوانێ ئاسەواری هۆگریە ئایینی، ئایدیۆلۆژی، سیاسی، نیشتمانپەروەری و تێدا بدۆزێتەوە. لە ئێرانیشدا زۆربەی شارەکان دوای گۆڕینی حکوومەت ئەم گۆڕانکارییەیان بە ئەزموون کرد. گۆڕانکاری سەرەکی زیاتر لە ناوی ئەو شوێنانە بوو کە بە شا کۆتاییان پێدەهات کە ئەم ناوانە کران بە ئیمام. هەرچەندە باوکم و مامم لە بنەماڵە و کوڕەکانی کوێخا خەلیل جیابوون، بەڵام کارکردن و بازرگانیان پێکەوە بوو. ئەوسا باوکم لەگەڵ ئامۆزاکانی و ژمارەیەک لە خزم و ناسیاوەکانی دیکەی دەستیان دایە کاری چێوداری و بە بۆنەی ئەوەوە ئەحمەدی براشی هاتە ناو ئەم کارەوە. کاری چێوداری ئەوە بوو کە دەچوونە گوند و لادێ جیاوازەکان و ڕەوەی گەورەی وەکو مانگا و گوێلک و مەڕیان دەکڕی و لە بازاڕی جومعە بازاڕ و شەممە بازاڕ دەیانفرۆشت. تەنانەت هەندێک جار ئەو ئاژەڵانەیان دەبردە باشووری کوردستان و لەوێ دەیانفرۆشت. باوکم لەگەڵ هاوکار و شەریکەکانی بەردەوام ئەم کارەیان دەکرد و پارەیەکی زۆریان لێ دەست دەکەوت، بە جۆرێک کە وردە وردە بازاڕەکانی ناوچەکەیان بە کرێ گرتبوو. لێرە بەدواوە ئیتر تەنها چێودار نەبوون، ببوونە خاوەن بازاڕ و بۆ هەر مامەڵەیەک کە لەو بازاڕانەدا دەکرا کۆمیسیۆنیان وەردەگرت. وردە وردە ئەندامێکی بیرتیژی ئەو بنەماڵە بازاڕێکی زۆر گەورەی گۆشتی مەڕ و بزنی لە باکووری ئێران دەستنیشان کرد و زۆری نەخایاند کە بازاڕی ئاژەڵ و گۆشتی شارەکانی ئامل و بابل و بەشێکی ڕامسەریان گرتە دەست و لە کوردستانەوە گۆشتیان بۆ ئەو ناوچانە دابین دەکرد. باوکم و دەوروبەرییەکانی لە گوندەکانی نەغەدە و دەوروبەری ماڵاتیان دەکڕی و دەیانبردە بازاڕەکانی باکووری ئێران واتە شماڵ. ئەم کارە داهاتێکی بۆ بنەماڵە کەڵەکە کرد بە ئەندازەیەک هەتا مانگی ڕێبەندانی 1357 ی هەتاوی درێژەیان بەم کارەیان دا و کاتێکیش ئینقلاب ڕوویدا مامە ئەحمەد بەهۆی گرژی و داخرانی ڕێگاوبانەکانەوە. لە شاری بابل مایەوە و ماوەیەکی زۆری خایاند هەتا لە کوێرە ڕێکانەوە خۆی گەیاندە نەغەدە. دوای ئەوە لە لایەک بە هۆی ململانێکانەوە و لە لایەکی ترەوە بە هۆی بارودۆخی کورد و ناکۆکی ئایینی کە لایەنێکی سیاسیشی هەبوو، ئەو پەیوەندی و بازرگانییانە پچڕان. مەبەستم ئەوەیە کە حکوومەت هەستی ئایینی بۆ دروستکردنی دووبەرەکی و سڕینەوە و دوورخستنەوە بەکار هێنا بۆ ئەوەی خواست بۆ دەسەڵات و سەربەخۆییخوازی نەتەوەی کورد کە هەمیشە هەڕەشە بۆ سەر هەیکەلی حکوومەتەکان بووە، سەرکوت بکات. باوکم و کەسوکارەکەی پارەیەکی زۆریان لەدەستدا و لە بڕگەیەکدا بەهۆی داخستنی ڕێگاکانەوە نەیانتوانی هەموو حیساب و کتابەکانیان یەکلایی بکەنەوە. گەشەی ئابووری و سەقامگیری کۆمەڵایەتی پەیوەندییەکی زۆر نزیکیان پێکەوە هەیە. لە هەموو ئەو قۆناغانەی کە ئێران سەقامگیری سیاسی و کۆمەڵایەتی هەبووە، شارەکانیش گەشەی ئابووریان کردووە. بنەماڵەی باوکیم توانیان سوود لە سەقامگیری و گەشەی ئابووری ساڵانی پەنجای هەتاوی وەربگرن و سامانێک بەدەست بهێنن، بەڵام بەو پێیەی کە ئینقلاب ناسەقامگیری و گۆڕانکاری بنەڕەتی لە هەموو بوارەکان و لەرزۆکی ژێرخانی سیاسی و کۆمەڵایەتی لەگەڵ خۆیدا دێنێ، یەکەمین کاریگەرییەکانی لەسەر پێکهاتەی ئابووری کۆمەڵگا شاری و گوندنشینەکان بوو. لەو ماوەی کە باوکم و پیاوانی خێزانەکەمان سەردانی باکووری ئێرانیان دەکرد، ئێمەی منداڵان کەیفمان ساز بوو. ئەوان میوەی وەکو پرتەقاڵ و تەنژین و مۆز و سیری شیماڵی و هەموو جۆرە ترشیات و میوەیەک کە لە ناوچەکەماندا کەمتر هەبوو یان هەر نەبوون، لەگەڵ خۆیان دەیانهێناوە و لەم هاتوچۆی پیاوانی تایفەدا فەرهەنگێکی نوێ هاتە ناو ژیانمانەوە. پەراوێز. لاپەڕەی 256 وێنەیەکی تێدایە کە لە ساڵی 1362 ئەو وێنەیە گیراوە. لە ڕاستەوە، مامە حەوڵا، مامە قادر، مامە حەمەدەمین، باوکم، مامە ئەحمەد. دەق. باوکم و مامم هەندێک جار قات و پانتۆڵیان لەبەر دەکرد و مێزەریان لەسەر دەکرد. ئەم مێزەر لەسەرکردن و قات و پانتۆڵە تێکەڵکردنێکی زۆر جوان بوو، ئاوێتەیەکی سەرنجڕاکێشی لە نەریت و مۆدێرنیتەی پیشان دەدا کە زۆر سەرنجڕاکێش بوو. ئەوەندە جوان بوو کە لە شارە فارسەکاندا بەردەوام داوایان لە باوکم دەکرد کە بۆ ویترینی ستۆدیۆ فتۆگرافییەکان وێنەی لێ بگرن. ڕەنگە لە هەندێک ناوچەی ڕۆژهەڵاتی کوردستان ئەم وێنانەتان بینیبێ یان لە نزیکەوە ئەم جۆرە پێکهاتە جلوبەرگییەتان بینیبێت. پیاوانی بنەماڵەکەمان خۆیان فێری فارسیش کردبوو، ئەمە بەلای ئێمەی منداڵانەوە ئاڵوگۆڕێکی فەرهەنگی سەیر بوو. لەو سەردەمەدا زۆر بە باشی دەمانتوانی لە ناو بنەماڵەکانی خۆماندا ڕەنگێکی شیمالی و فارسی لە جۆری پۆشینی جلوبەرگ و خۆراک و پۆشاک بەدی بکەین. فرەچەشنی جۆگرافیایی، فەرهەنگی و جۆری ژیان لە ئێران وای کردووە کە ئەو خەڵکەی کە لە شارە گەورەکاندا دەژین و زیاتر لە بواری بازرگانیدان، نەتەوەی جیاواز بە جل و بەرگ و بنزاراوە و تەنانەت ڕەفتاری جیاوازەوە ببینن. ئەمە لە پەیوەندی سازکردن لەگەڵ شارەکان و بەریەککەوتنی لەگەڵ نەتەوە و ئیتنیکەکانی کێشەی بۆ کورد دروست کرد. وردە وردە تایبەتمەندییە فەرهەنگییەکان خۆیان هاتنە ناو شارە نوێکان، بەڵام هەر زوو خۆشیان کەوتنە ژێر کاریگەری مۆدێرنیتە و نوێگەریەتی شارە گەورەکانەوە. قەدەغەکردنێکی دیکە بۆ کچان لە ناو تایفەیەکی سیاسیدا. کۆچکردنی کوێخا خەلیل لە شیناوێی پیرانشارەوە بۆ نەغەدە گۆڕانکارییەکی بنەڕەتی لە ناو خانەدانی باوکیمدا دروست کرد کە دەتوانین ئەم گۆڕانکارییە لە دووسێ نەوەی داهاتوودا ببینن. کوێخا خەلیل جارێک بەهۆی کۆچکردنی زۆرە ملێ لە ناوچەی موکریانەوە بۆ دەوروبەری نەغەدە و پاشان بۆ ناوچەی لاجان لە ڕووی پێگەی کۆمەڵایەتییەوە ئاستی نزمتر بووە. دیارە لاجان لە چاو موکریان و مەحاڵ لە ئاستێکی نزمتردا بوو. کوێخا لە شوێنێکەوە گەڕایەوە بۆ شارنشینییەکەی. هەرچەندە هەرگیز نەگەڕاوەتەوە بۆ مهاباد، بەڵام لە نەغەدە نیشتەجێ بووە و ئەم جێگۆڕکێیە ژیانی منداڵ و خزم و کەسوکارەکەی بە باوکیشمەوە گۆڕیوە. هەرچەندە خۆیان نەیانتوانی خوێندەوار بن و بچنە قوتابخانە، بەڵام توانیان ڕێگەیەک بۆ منداڵانی خێزانەکە بدۆزنەوە بۆ ئەوەی بچنە ناو جیهانی نوێوە. نەغەدە شارێکی فرە فەرهەنگ بوو کە منداڵانی کوێخا خەلیل و باوکمی بە جیهانی دەرەوە ناساند. بەڵام پیشەی سێوداری کارێکی وای کرد کە پیاوانی بنەماڵە چاویان بەڕووی جیهانی دەرەوە و. شارەکانی دیکە بکرێتەوە و ڕەچەی تاران و شارەکانی باکووری ئێرانی بۆ شکاندن. سەرەڕای ئەوە کە منداڵ بووم و پیاوەکانیش لە گێڕانەوەی یادەوەرییەکانیاندا هیچیان لە قەڵەم نەدەخست و سانسۆریان نەدەکرد لەمەڕ چوون بۆ کابەرا لە شەقامی لالەزار و سەرخۆشبوونی دوای ئەوە و تەنانەت ئەو شەڕ و دەستڕێژییانەی کە دەکرایە سەریان زۆر بەسەرهاتم دەبیست. ئەوان دەیانگێڕاوە کە چوونەتە کۆنسێرتەکانی هایدا، مەهەستی و حومێڕا و ئەوەی جێگای سەرنج بوو ئەوە بوو کە هەمیشە دەچوونە کۆنسێرتی ژنان. تەنانەت بۆ یەک جاریش لێیانم نەبیست کە بڵێن چوونەتە کۆنسێرتی گۆرانیبێژێکی بەناوبانگی پیاوی ئەو سەردەمە وەکوو ئیرەج یان سەتار. بۆ منێک کە لە سەردەمی ئینقلاب گەورە دەبووم و گوێگرتن لە کاسێتەکانی گۆرانیبێژانی سەردەمی شا قەدەغە بوو، بەڵام بە دوور لە گوێی کۆنەپەرستانی حکوومەت گوێمان لێ دەگرتن. گوێگرتن لە یادەوەری گەورەترەکان شیرین و سەرنجڕاکێش بوو، هەڵبەت هێندێک لەو یادەوەرییانە سەبارەت بە ژنان و ڕابووردنەکانیان لەگەڵ ئەوان بوو کە بۆ من لە تەمەنی هەرزەکاریدا ورووژێنەر و سەرنجڕاکێش بوون. هاتنی دەرکەوتنەکانی شارنشینی و هەموو ئەو شتانەی کە لە گوند و شارە بچووکەکاندا نەبوو، بووە هۆی ئەوەی کە لەو ناوچانەدا هاوسەنگی نەریتەکان بشێوێت. ڕەنگە یەکێک لەو هۆکارانەی کە پیاوان و ژنانی نەریتخواز لە شار و لادێ بچووکەکان خۆڕاگریان دەنواند هەر لەبەر ئەم گۆڕانکارییانە بێ، چونکە هەستی نائەمنی بۆ نەریتخوازەکان دروست دەکا و سەرمایە کۆمەڵایەتییەکانی وەکوو متمانە و ئاسایشیان تووشی ئالەنگاری دەکات. شارنشینی بۆ خانەدانی خەلیل کارێکی دروست بوو، چونکە منداڵانی بنەماڵەی باوکی کە کوڕە گەورەکانی بنەماڵە بوون، چوونە قوتابخانە و هەتا ئاستی دیپڵۆم درێژەیان بە خوێندن دا. سێ کەسی یەکەم ئامۆزاکانی باوکم بوون، کاک مراد کوڕی مامە حەوڵا و کاک برایم کوڕی گەورەی مامە قادر و کاک مستەفا کوڕی مامە حەمەدەمین. پاشان کاک فەتاح کوڕی گەورەی هاجەر واتە ئامۆزای باوکم چووە قوتابخانە. وردە وردە بابەتی خوێندن هاتە ناو بنەماڵە. کاک مراد کە ئێستا لە ئەمریکا دەژی، دواتر بوو بە یەکێک لە فەرماندەکانی حیزبی دێموکڕات و بەرپرسی هێزی سمکۆ پەلی سەربازیی ناوچەی شنۆ. بوونی ئەو و باوکم و ئامۆزاکانم و ئەندامانی دیکەی بنەماڵەکەمان لە ناو حیزبی دێموکڕات کاریگەرییەکی زۆری لەسەر من و هاوتەمەنەکانم دانا و بەشێکی گرنگی ڕوانگەی پێشوەختەی سیاسیی من بە هۆی ئەوان و ئەو هەلومەرجە بوو کە باڵی بەسەر ڕۆژهەڵاتی کوردستاندا کێشابوو. هەروەها کاک ئیبڕاهیم یەکێک لە یەکەمین خوێندەوارەکانی بنەماڵەیە. کاک برایم ئێستا خانەنشین بووە و پێشتر میرزای خانەوادە بوو. چووە قوتابخانە، فێری خوێندەواری بوو و بڕوانامەی دیپڵۆمی وەرگرت، کە لە سەردەمی شادا بڕوانامەیەکی بەرز بوو. لە بیرمان نەچێ کە لە ناو هەموو دەرکەوتەکانی مۆدێرنیتە و دەرکەوتنی لە ناو شارە بچووک و لادێکاندا، خوێندەوار بوون و چوونە قوتابخانە لە هەموو شتێک گرینگتر بووە و هۆشیاری لێ دەکەوتەوە. نەوەی نوێ بە زانستە بەدەستهاتووەکەیان بەرەو ڕووی نەریتە زاڵەکانی ناو کۆمەڵگاکەیان دەبنەوە. چونکە ئاگایی و وشیاری زەمینە بۆ گۆڕانکاری و وەرچەرخان خۆش دەکات. کچانی کوردیش دوای کوڕان چوونە قوتابخانە، بەڵام مامە حەوڵا کە ڕیش سپی تایفە بوو، نەیدەهێشت پوورەکانم و کچە هاوتەمەنەکانی دیکەیان بچنە قوتابخانە. هەرچەند دواتر کچە کەمتەمەنەکانی دیکە چوونە قوتابخانە، بەڵام پوورەکانم لەوەی کە نەیانتوانی بچنە قوتابخانە و خوێندەوار بن، دڵمەند بوون و ڕەنگە لەبەر یەخسیربوونەکەیان بووە کە نەیانهێشتووە بچنە قوتابخانە. نۆرەی نەوەی ئێمە هات، کە دوای کاک مراد و کاک فەتاح چووینە بەر خوێندن. مامە حەوڵا لە تەمەنێکی زۆر کەمدا کچانی دەدا بە شوو. دیارە ئەم بابەتە لەو سەردەمەدا تا ڕاددەیەک کارێکی باو بوو کە زۆربەی کچان ناچار بوون شوو بکەن. ئەو هاوسەرگیرییە گرێبەستییانەی کە زیاتر لە نێوان دوو تایفە و بنەماڵەدا ئەنجام دەدرا و زۆر جار زیانێکی زۆری بە ژیانیان دەگەیاند. هەر لەبەر ئەم هۆکارە ئەو ژن و کچانەی کە هاوتەمەنی پوورەکانمن یادگاری خۆشیان لەو سەردەمە نییە و مامە حەوڵا سەرەڕای ئەوەی لە ناو خەڵکدا خۆشەویست بوو هۆکاری ڕەنج و ئازاری هەندێ لە کچان و ژنان بوو و نەیهێشت بە دڵی خۆیان شوو بکەن و بەدزیەوە بەدگۆییان دەکرد. پوورە مریەم هەمیشە دەیگێڕاوە کە مامە حەوڵا پەیامێکی ناردووە کە. ئەدی بیستووتە دەڵێن مریەم دەنێرنە کابیر؟ بۆی فێری نامەنووسین بۆ کوڕان بێت. لەو سەردەمەدا خەڵک وێنایەکی باشیان لەبارەی قوتابخانە و خوێندەواربوونی کچان نەبوو و پێیان وابوو کە ئەم کارە هاوتای بێ ئەخلاقی و چوونە ناو جیهانێکە کە لەگەڵ هەژموونی پیاواندا ناکۆکە. سیستمی پیاوسالاری زۆر باش دەیزانی کە ئەگەر کچان بچنە قوتابخانە و ئاستی هۆشیاریان زیاتر بێ، ئەوا کەمتر مل بۆ ئەو پێکهاتە نەریتی و ئاینییانە دادەنەوێنن کە لە فەرهەنگی کۆن و کۆنەپەرستانەی وەکو نەریتی ژن بە ژنە سەرچاوە دەگرێ کە هۆکاری هاوسەرگیری زۆرەملێ و منداڵ هاوسەرییە. باوکم کە سەر بە نەوەی گەنج بوو، پێی خۆش بوو خوشکەکانی بچنە قوتابخانە، بەڵام دەسەڵاتی ئەوەی نەبوو کە بەرامبەر گەورەکان بوەستێتەوە. جلوبەرگ و یەکپۆشی زۆرەملێ کە تەنوورە و کراسی قۆڵ کورت و قژی پەخش و پەرێشانی کچانی لە خۆ دەگرت، کاردانەوەی کۆمەڵگای دەوروژاند. ئەم حاڵەتانە پێکهاتەی نەریتی و دواکەوتوویی کۆمەڵگای بەرامبەر بە خوێندنی کچان هەستیار کردبوو. لابردنی حیجاب و لەبەرکردنی جلوبەرگی قوتابخانە لە سەردەمی شاهەنشایی باوک و کوڕدا، واتە ڕەزا شا و حەمە ڕەزای کوڕی، کە تەنها بیریان لە پڕۆژەی مۆدێرنیتە و جیهانگیری دەکردەوە، بەرامبەر بە پێکهاتەی فەرهەنگی ناوچەیی و نەریتی زۆرێک لە ناوچەکانی ئێران لەوانەش کوردستان بێباک بوون و هەر ئەم بێباکییەش زیانێکی زۆری بە کچانی ئەو ناوچانە گەیاند و کردیانی بە قوربانیانی ئەم ڕووداوە، ئەو قوربانیانەی کە لە دەرفەتی خوێندن و بەدەستهێنانی زانست بێبەش بوون. خێرایی زیاتری گۆڕانکارییە فەرهەنگی کۆمەڵایەتییەکان لە سەردەمی مەشرووتەوە کە قوتابخانە بۆ کچان کراوە، دەری دەخات کە ژنان پشکێکی گرینگ و بەرچاویان لەو وەرچەرخانەدا هەبووە و لە هەندێ قۆناغی مێژوودا کە دەرفەتی خوێندن و بەدەستهێنانی زانستیان پێدراوە، زۆر چالاک و ڕۆڵگێڕ بوون. بەڵام بەشە دڵتەزێنەکەی ئەوەیە کە دەسەڵاتی بێبەشکردنی ژنان لە خوێندن لەلایەن ئەو پیاوە دەمارگرژانەوە بوو کە هاتوچۆی کەڵەشارەکانیان دەکرد و دەچوونە کابەڕاکان. لە نەوەی دوای ئەوانیشدا تەنها چەند خێزانێک هەبوون کە کوڕ و کچەکانیان لە خوێندن بەردەوام بوون و ئەو بیرۆکەی کە نابێ کچان بخوێنن هێشتا زاڵ بوو. لەناو ئەو خێزانانەدا یەکێکیان بنەماڵەی مامە قادر بوو کە ژنەکەشی ئامۆزای دایکم بوو، یەکێکیان خێزانی ئێمە بوو کە درێژەمان بە خوێندن دا. ئەڵبەت من و براکەم لە قۆناغی ناوەندیدا وازمان لە خوێندن هێنا و من ڕووم کردە خوێندنی سەربەخۆ و دواتر لە دەرەوەی ئێران دەستم بە خوێندن کردەوە. لادێکان و ماڵاوایی کردن لە چرالەنتەر. گوندەکانی ئێران زۆر درەنگ نیشانەکانی شارستانیەتیان بینی و بە ئەزموونیان کرد. کارەبا و ئاو و هێڵی گواستنەوەی گاز و تەلەفۆن و ئێستا ئینتەرنێت. هەموو ئەمانە لە پێشدا هاتنە شارەکان و هەندێ جار دەیان ساڵی خایاندووە هەتا هاتوونەتە دێهات. لە ئێراندا هێشتا گوند هەیە کە هیچ سوودێکیان لەم هەموو ئیمکاناتەوە نەبینیوە. هەر لەبەر ئەوە بوو کە ژیان لە لادێ هەتا نزیکەی 40 ساڵ لەمەوبەر لەگەڵ ژیانی شار تەواو جیاواز بوو. ئەو گوندانە هەرچی لە ناوەندەوە دوورتربان، بەشیان لە شارستانیەت و مۆدێرنیتە هەم کەمتر بوو، هەمیش مۆدێرنیتە درەنگتر دەگەیشتە ئەو گوندانە. ئەگەر تەنها مەودای نێوان هەڵگیرسانی یەکەم گڵۆپێک لە ئێران و هەڵگیرسانی یەکەم گڵۆپ لە گرداشەوان بەراورد بکەین، دەرک بە قووڵایی ئەم مەودایە دەکەین. یەکەم گڵۆپ لە ئێران لە ساڵی 1264 ی هەتاویدا گیرسا، لە حاڵێکدا لە ساڵی 1366 ی هەتاوی ئەم گڵۆپە گەیشتە گوندی باپیرم، واتە مەوداکەی 102 ساڵە. لە بیرمە یەکەم وەرچەرخانی گەورە لە گرداشەوان هاتنی کارەبا بوو، ژیانی خەڵکی بۆ هەمیشە گۆڕی و بە ڕووداوێکی گەورە دانرا. ڕووناکی هەر گڵۆپێک ئێمەی لە هەستی نۆستالژیکی دووکەڵی چرا لەنتەری داگیرسراو لە چێشتخانە و چرای نەوتی دوورتر دەکردەوە. کارەبا ژیانی ڕووناک کردەوە و خەڵک توانیان لەو تاریکی شەوەدا هەموو سووچ و گۆشە شاراوە و ئاشکراکانی ماڵ و گوند ببینن، شتێک کە پێشتر لە ناو دڵی تاریکی شەودا نامومکین بوو. ئەوسا من بچووک بووم و بەلامەوە سەیر بوو کە بە شەودا دەتوانم هەموو کون و قوژبنی تەویلە و کادێنە گەورەکان ببینم و سووچ بە سووچی ماڵی مینە قازیدا بخولێمەوە. لە ماڵی باپیرم گڵۆپ و تەلەفزیۆن پێکەوە داگیرسان. هەڵبەت مینە قازی پێشتر تەلەفزیۆنێکی 14 ئینچی هەبوو کە بە باتری تراکتۆر دادەگیرسا. دوای هاتنی کارەبا لە ساڵانی حەفتاکانی هەتاوی، بەشێکی زۆری ژیانی خەڵکی گوندەکان هاوشێوەی ژیانی شارەکانی لێهات. دواتر تەلەفۆنیش هات و ژیان ئاسانتر بۆوە، بەڵام ئیتر هیچ شتێک وەکو جاران تام و بۆنی گوند و ماڵی باپیری نەدا. بۆ منێک کە بە گیان و دڵ بۆنم بە دووکەڵی چرا لەنتەری هەڵگیرساوی متبەخ کردبوو، هاتنی کارەبا بە تەواوی دۆخەکەی گۆڕی. ژنانی لادێ چیتر بە گۆشت و مریشکی خۆماڵی چێشتیان لێ نەدەنا و بە بۆچوونی من خواردنەکە تامی جارانی نەبوو. تەنوور بۆ هەمیشە کوژا و ئیتر بۆنی خۆشی نان نەدەهات. تامی نانی مەکینەیی شار جێگەی تامی خۆشی نانی تەندووری کوردی لەسەر سفرەی خەڵکی گوند گرتبۆوە. ئێستا کە بیری لێ دەکەمەوە، دەبینم ئەم خۆشییانەی ژیانی لادێ و بیرەوەرییەکانی ئێستامان بۆ ژن و پیاوی ئەوسای گوند زەحمەتێکی زۆری دروست کردبوو. ژیانێکی پڕ چەرمەسەریان هەبوو، ئێستا بەم ئیمکاناتەی کە هەیانە ژیانیان گۆڕا و ئاسانتر بووە. ئێستاش سەرەڕای ئەوەی دڵم بۆ لەدەستچوونی ئەو ڕەنگ و بۆن و ژیانی گوند پڕ دەبێ، بەڵام مافی ئەوە بە خۆم نادەم کە سەرکۆنەی لادێ و خەڵکی لادێ بکەم کە بۆچی وازیان لە ژیانی ڕابردوویان هێنا. ئەوانیش دوای ژیانێکی پڕ زەحمەت و بڕسکبڕ مافی خۆیانە کە چێژ لە خۆشگوزەرانی وەربگرن و بە ئاسوودەیی بژین. ڕەحیم کوڕی خاڵە عەلی کە چەند ساڵێک لە مزگەوتی گرداشەوان فیقهی سوننەتی خوێندووە و زۆر سەردانی مزگەوتی کردووە دەیگوت، کاک کامیل ژمارەی نوێژخوێنان گەویشتۆتە چوار پێنج کەس. کاتێک ئێمە منداڵ بووین مزگەوت تەنها بۆ نوێژکردن نەبوو، بەڵکو کۆبوونەوە و گفتوگۆی سەبارەت بە کاروباری گوند و هاوسۆزی خەڵکیش لە مزگەوت بەڕێوەدەچوو. ئێستا کەشەکە گۆڕاوە و نابێ کاریگەری میدیا لە دروستکردنی ئەم کەشە نوێیە بە هەند وەرنەگرین. خێزانەکان لە سنووری کاناڵە تەلەفزیۆنی و سەتەلایتییەکانەوە کە بە شێوەیەکی سەرەکی سیاسی بوون، تێپەڕیون و بوونەتە بینەری دراما تورکی و فیلمە ڕۆمانسییە ڕۆژئاواییەکان. زۆربەی خەڵک لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا چالاکن و بەشێک لە کاتەکانی ڕۆژانەیان لەناو تەلێگرام و ئینستاگرامدا بەسەر دەبەن. ئەم گۆڕانکارییە ڕووخسار و فەرهەنگی گوندیان گۆڕی. هەمووانی کردە شارنشین و زۆرینەی دێهاتییەکان لە شاردا ماڵی دووەمیان هەیە. بەڕای من لە شێوازی ژیانی گوندنشیندا هەستی ژیان و پەیوەستبوون بە واقیعەکانی ژیان زیاتر بوو. شار وەک کۆمەڵگایەکی بێناونیشان، جگە لەوەی پەیوەندی ژیانی مرۆڤەکانی بە یەکتر و پەیوەندییە قووڵەکانیان پچڕاندووە، وجودی ئەوانی لە هەستی هاونشینی لەگەڵ سروشتدا تەکاندووە و لە ڕێگەی فەزای ناواقیعانەوە کە لە ژێر کاریگەری میدیا و تۆڕە کۆمەڵایەتییەکانە، نوقمی جیهانی ئەوپەڕ واقیعەکان بوون و بەم شێوە پەیوەندییان بە واقیعەوە پچڕاوە. بەڵام بە ڕای من جیاوازی شار و گوند جیا لەو بۆنە فەرهەنگی و ڕێوڕەسمیانەی کە ئەمڕۆکە زۆر باویان نەماوە، تەنیا لە جۆر و شێوازی بەرهەمهێنانی گوندنشینیدایە. فەرهەنگی شار و لادێ لە یەکتر نزیک بۆتەوە و وەک جاران مەودای نێوان شار و گوند زۆر نییە. هەندێک گۆڕانکاری لە ئێران و ڕۆژهەڵاتی کوردستان وەکوو ڕێگای قیرتاوکراو، بۆریی ئاو و هاتنی کارەبا بۆ گوندەکان، بیناکردنی قوتابخانەی سەرەتایی و فراوانکردنی خوێندنی ناوەندی، هەروەها پەرەدان بە ناوەندەکانی زانکۆ لە شارەکان کە هەندێک لە خوێندەوارە دێهاتییەکانیش توانیان بچنە زانکۆ، کە ئەمە ڕەوتێکە لە ساڵانی دەیەی چلی هەتاوییەوە لە ئێراندا دەستی پێ کرد و بە تێپەڕبوونی کات پەرەی سەندووە و تا دێ ژیانی گوندنشینی لە ژیانی شارنشینی نزیک دەبێتەوە. ئەوەی ڕاستی بێ ئینقلابی ساڵی 1357 ی هەتاوی ئەم وەرچەرخانانەی خێراتر کردەوە و سەرباری ئەوەی ئاراستەی خەڵک و داخوازییانی بە ئاقارێکی دیکەدا برد، بەڵام بە ڕەهەندی جیاوازەوە مۆدێرنیتە و نوێگەرێتی هێنایە ناو ژیانی خەڵکی شار و لادێ. دیارە پێشکەوتنە تەکنەلۆژییە جیهانی و ناوچەییەکان بە هەموو ڕووەکانیەوە لە ئابوورییەوە بگرە هەتا دەگاتە بواری فەرهەنگی ژیانی خەڵکی گۆڕیوە و بەهۆی ئەو چەمکانەی کە ئێستا بە جیهانگیری دەیناسین سنووری نێوان شار و لادێ کاڵ بووەتەوە.